لە کاتێکدا باڕۆن بە شەوقەوە ماشێنەکەی لێ دەخوڕی، من لێم پرسی، باڕۆن، تێم ناگەیەنیت؟ تەنیا تۆ باڕۆنیت یان خەڵکی تریش هەن وەکو تۆ باڕۆن بن؟ بەلاچاو سەیری کردم و گوتی، باڕۆنەکان ترۆپکن، لووتکەن، ڕووناکیان هەیە و دەشسووتێنن. گەر دەتەوێت دەتبەم بۆ ناویان. ڕووخۆش و گەشن. دەم بە پێکەنین و مەشرەبخۆرن. شتێک نین جیاواز بن لە مرۆڤەکانی تر. پێدەکەنن و جنێو دەدەن و سەرخۆش دەبن و پاشقول لە یەکدیش دەگرن. هێندە هەیە سامان و دەسەڵاتیان زۆرترە. لاوازەکان بە سروشتی خۆیان ڕقیان لەو کەسانەیە کە خاوەن سامان و دەسەڵاتن. وەک جنسێک لێیان دەڕوانن لە باخی ئینساندا نەڕوابن. لاوازەکان ڕقیان لە هێز و ویقاری هێزە. من خۆم کوڕی میرەکان بووم، حەزم دەکرد ببم بە ئەفسەری تۆپخانە و شەڕ بکەم، ناو ئاگر ببینم، پەلامار بدەم. هێزی خۆت تاقیکەرەوە ئەی ئادەمی، ئەوە دروشمی من بوو. ماجیدی گوڵسۆراف. بەردەوام وا بانگیان دەکردم. گەر لەناو گەورەکاندا جێگایەکت نەبووەوە، گەر لەناو گەورەکاندا جێگات نەبۆوە، مەبەرە پشیلەیەکی سپیلە. لێگەڕێ گەورەکان لەزەت لە گەورەی خۆیان ببینن. لێگەڕێ مەپرسە گەورەکان چۆن گەورە بوون. ئەوە پرسیاری لاوازەکانە. من هیچم نەگوت. سەرسام بووم کە باڕۆن ئەو جۆرە بڕوا سەیرانەی هەیە. نەمدەویست وەک پیاوێک دەربکەوم کە بڕوای سیاسی ئەوتۆم هەیە سەر و دڵی باڕۆنەکان دەگرێت. لەسەرەخۆ گوتم، جەنابی باڕۆن، تۆ بە شێوەیەکی هێند جوان باس لە باڕۆنەکان دەکەیت، پڕ بە دڵ حەز دەکەم بیانناسم. بەڵام نازانم کەسێکی وەک من تا چەند بە کەڵکی ئەوە دێت لەسەر مێزی ئەو پیاوە بەرزانە دانیشێت. باڕۆن وەک حەز لەو جۆرە گەمانە بکات گوتی، تۆ لە باڕۆنێکی ڕاستەقینە دەچیت؟ سوێند دەخۆم سیمای باڕۆنێکی سەدەی نۆزدەت هەیە. سوودێکی گەورەت لە تەماشاکردنی فلیمەکان بینیوە. هیچ یەک لە باڕۆنەکان وەک تۆ ویقاریان نییە. دڵنیام، دڵنیام بەم ڕوخسارەوە دەتوانم وەک باڕۆن بەوانی ترت بناسێنم. ها، دەڵێیت چی؟ ناوت دەنێم باڕۆنی حیکایەت. بۆ ساتێک من تروسکەیەکی شادی بە ڕۆحما تێپەڕی، بەڵام زۆری نەبرد دەستی کرد بە پێکەنین و گوتی. فێڵی وا بەسەر میرە تازەکانی ئەم شارەدا تێناپەڕێت. کەڵەکی وا بەسەر میر و وەچاخزادەی هیچ شار و مەملەکەتێکی تریشدا ناگوزەرێ. تۆ باڕۆن نیت. باڕۆنەکان لەو ڕووەوە غەریزەیەکی ڕەوشەنیان هەیە. دەزانن کێ بەڕاستی میرە و بۆتە میر، کێش نەبووە. مەسەلەکە تەنیا ناوێک نییە مرۆڤ وەریگرێت، بەڵکو ئەخلاق و ڕەفتارێکیشە لە ڕۆحدا دروست دەبێت. دواتر گوتی، نا، وا ناکەم، وەک میوانێک بەوانت دەناسێنم، وەک حیکایەتخوانێک کە بە چیرۆکەکانت دەتوانیت سەرساممان بکەیت. بەڵام دەبێت زۆر بیری لێ بکەیتەوە، ئەوەی بچیتە نێو میران بە ئاسانی ناتوانێت بێتە دەرێ. ئەو کات تێنەدەگەیشتم مەبەستی چییە. بێ ئەوەی بیر بکەمەوە گوتم، شەرەفێکی گەورەیە بێمە ئەو دنیایەوە، شانازییە بۆ کەسێکی بچووک و ناچیزی وەک من پێ بخەمە دنیای ئێوەوە. بارۆنی بوکۆشوشە بە دەم لێخوڕینی ماشێنەکەوە گوتی، شەرەفە یاخود نەفرەتە دوایی دەردەکەوێت. دوایی. ئێستا هیچ مەڵێ. بەلاغەتی مردوو حەرفی بێ گیان چوزانن تەعبیر لە شتێک بکەن کە نەبینراوە. کۆترێک کە بەسەر درەختێکەوە دەنیشێتەوە چوزانێت گوللە چاوەڕوانی دەکات یان ڕۆشنایی. هەندێ جار ئاو زۆری دەوێت تا ماسیە مردووەکان خۆی مردووەکانی خۆی دەناسێتەوە. شەو زۆری دەوێت تا ئەستێرە خەوتووەکانی خۆی دەدۆزێتەوە. نیازی تاریک لە دڵتا هەڵمەگرە. من بە هەموو میرەکانی هاوڕێم دەڵێم خواجا و شاسوارە خۆشەویستەکانی برام. دەرگاتان بۆ هەر کەس کردەوە پێی بڵێن نیازی تاریک لە دڵیدا هەڵنەگرێت. هەیە وەک گەدا دێت بۆ دونیای میرەکان و وەک باڕۆن دەڕواتە دەرەوە. هەیە وەک باڕۆن دەڕوات و وەک گەدا دەگەڕێتەوە. دەسەڵات و سامان وەک جوانی وەهایە، هەم بەختەوەرت دەکەن و هەم شێتت دەکەن. زۆرن لەوانەی وەک فێڵبازێک دەخزێنە ناو باڕۆنەکان و وەک سەگێکی تۆپیو کۆتاییان دێت. ئەمە جەنگە جەنگ. هەر کەسێک لە جەنگدا دەستی بلەرزێت دۆڕاوە. کە دێیت بۆ ناو باڕۆنەکان کەس ناتوانێت بتپارێزێت. تەنیا خۆت دەتوانیت ڕەحم بە خۆت بکەیت. لە ناو باڕۆنەکاندا مرۆڤ دەبێت خۆی ڕەحم بە خۆی بکات. من هیچ شتێک لەو قسانەی باڕۆن تێ نەدەگەیشتم. بێ ئەوەی بزانم دەڵێم چی گوتم، باڕۆنی بووکەشووشە، بمبە بۆ ئەوێ، بمبە بۆ ناو باڕۆنەکان. هەست دەکەم من بە هەڵە لەم دنیادا لەدایک بووم. بە حەسرەتەوە سەیری کردم و گوتی، تۆ دەبایە لەناو میرەکاندا لەدایک ببیت، بەڵام لەوێ لەدایک نەبوویت. هەر کەسێکیش لەوێ لەدایک نەبێت، واتە میر نییە. ئەوەت بیر نەچێتەوە کە تۆ میر نیت. وەسوەسەی وا نەچێتە سەرتەوە. کەمێک بێدەنگ بوو گوتی، دەبێت ئیشێکت بۆ بدۆزمەوە بگونجێت و لایەق بێت. دەبێت سەبرت هەبێت. سەبر. من بە ئەسپایی گوتم، سەبرم دەبێت. جەنابی بارۆن، سەبرم دەبێت. غەزەلنووس و ئەفسانە و هەزارباخ. کۆتایی ساڵانی 80. لە کۆتایی ساڵانی هەشتاکاندا باوکی غەزەلنووس ناسر سەعید بە یەکێک لە دەردە نەزانراوەکانی پیرێتی مرد و ئەو ماڵە گەورەی بۆ ئەو بەجێهێشت. لەو چەند ساڵەدا غەزەلنووس سندووقە بێشومارەکانی غەزەلی لەو ژێرزەمینە گەورە و کاشیکراوەی ماڵەوەدا هەڵگرتبوو. سندووقی چی؟ هەر یەکەیان دەروازەیەک دەروازەی زەریایەک بوون لە غەزەل. لەو هەموو ساڵەدا هەموو ڕۆژێک غەزەلی لەبەر کردبوو. سەدان هەزار بەیت غەزەلی لەبەر بوو. بەڵام نەگەیشت بۆ کۆتایی. ڕۆژ دوای ڕۆژ لەگەڵ هەر دیوانێک و هەر غەزەلێکدا کە دەیخوێندەوە، دەگەیشتەوە بڕوایی مەلای سوختە ئەو کتێبانەی بە تەنیا نەنووسیوە. بەڵکو ڕۆحی هەموو مەخلوقاتی دڵ بە عەشق لە زەوی و ئاسماندا، لە دەریا و وشکانیدا کۆمەکیان کردووە. ڕۆژ دوای ڕۆژیش کە گاریگەری ئەفسووناوی غەزەلەکانی دەبینی، هەستی دەکرد ئەو کتێبانە سمبولێکی گەردوونین بۆ خەڵکانێک کە هەمیشە پاک و عاشقانە دەمێنێتەوە. ئەو دوای گەڕانەوەی لەگەڵ ئەو کۆرپەیەدا، منداڵە چکۆلانەکەی ناو نا خەیاڵوان. چەند هەفتەی یەکەمی بەخێوکردنی خەیاڵوان سادە و ئاسان هاتە پێش چاوی. بەڵام قسەکانی ئەو کچە زەرد و نەخۆشەی سەبارەت بە ئەفسانە ناوێک لە یاد نەکرد کە دەشێت یارمەتی بدات. دوای مانگێک، غەزەلنووس ئێوارەیەک منداڵە چکۆلانەکەی لای ژنی هاوڕێیەکی دانا و خۆی چوو بۆ ئوتێلی بەفر و سەراب. ئوتێلێکی دووقاتی چکۆلانە بوو کە لە کۆتایی ساڵانی چلدا بۆ پێشوازی ئەو جووتیارانە دروست کرابوو کە لە رادیۆ بۆ فەحسی تووتن و بینینی نهێنی و سیحری شار دەهاتن. لە سەرەتای حەفتاکاندا جارێکی تر بۆ پێشوازی سەیرانکار عەرەبەکان نوێ کرابۆوە. لە هەشتاکانیشدا بۆ پشووی ئەو سەربازانەی لە بەرەکانی جەنگەوە دەگەڕانەوە گەورەتر و خۆشتر کرابوو. ئەو ئێوارەیە کە غەزەلنووس چووە ئوتێلەکە، خانمی ئەفسانە لەگەڵ باجییەکەیدا لەوانەی ژوورەکان پاک دەکەنەوە، هەندێک بەرگەپشتی شۆراوی ڕێک دەخست. ئەفسانە لە کۆتای ساڵی 88 دا تەمەنی 22 ساڵ بوو. نزیکی پێنج ساڵ بوو شووی بە خاوەن ئوتێلەکە کردبوو. گەر بهاتبایە و یەکێک شانسی هەبایە و ئەفسانەی لەو دوو ڕۆژە جیاوازەدا بدیبایە، جارێک ئەو ئێوارەی کە غەزەلنووس چوو بۆ لای و جارێکیش ئەو ئێوارەی زۆتی شازەمانی بینی، هەستی دەکرد ئەو خانمە لەو 16 ساڵەدا جگە لەوەی جوانتر و سیحراویتر بووە، نە پیر بووە و نە گۆڕاوە. غەزەلنووس لە یەکەم ئێوارەوە ناوی نا خانمی چرپە ئەفسووناوییەکان. ئەو پێشتر غەزەلنووسی بینیبوو. بێ ئەوەی شەرم بکات دەستی گرت و بردی بۆ ساڵۆنی نانخواردنی میوانەکان. بە چرپەوە پێی گوت، دەزانین، هەموو دەزانین کە نەجمی مردووە. پێم مەڵێ، هیچم بۆ مەگێڕەوە. منداڵەکەش لای تۆیە. دەزانم. دڵم لای ئەو منداڵە چکۆلانەیە. غەزەلنووس دڵم لایەتی. پێم بڵێ ناوت ناوە چی؟ ناوی خەیاڵوانە. ناوی منداڵەکە لای ئەفسانە ناوازە و بێ وێنە بوو. ئەفسانە باسی ئەو چیرۆکەی بۆ کرد کە نەشمیلی گەیاندە سەر پێخەفی مەرگ. خۆی بە یەکێک لە هەرە کەسە نزیک و دۆستە قایمکارەکانی ئەو خاتوونە نیشان دا. وەک شتێکی سەیر بدرکێنێت بە غەزەلنووسی گوت. ساڵانێک لەوەوبەر نەشمیل منی بردە ناو جەمعیەتی ژنە پەژموردەکانەوە. ئەوە یەکەم جار بوو غەزەلنووس ناوی ئەو جەمعیەتە ببیستێت. هەر ئەفسانە پێی گوت ئەوان هەفتەی جارێک کۆ دەبنەوە و باسی ئازارەکانی خۆیان دەکەن. قسە لە شاسواری خەیاڵ و خەونەکانیان دەکەن. باس لەو شوێنە سیحراوی و زەمانە قەشەنگ و هەرێمە ڕۆمانسییانە دەکەن کە دەیانەوێت بۆی بچن و تیای بژین. هەر ئەو ڕۆژە خانمی ئەفسانە غەزەلنووسی بۆ خوێندنەوەی هەندێک غەزەل بۆ ناو خانمی پەژموردە داوەت کرد. ئەوە سەرەتای تێکەڵاوبوونی ڕاستەقینەی غەزەلنووس بوو بەو ژنە غەمگینانەی کە پڕ بوون لە خەیاڵ و حەسرەت و ئومێد. غەزەلنووس لەو چەند ساڵەدا چەندەها جار غەزەلی بۆ خوێندنەوە. لە ڕێگای ئەو ئافرەتانەوە ئەو منداڵە خەیاڵانەشی ناسی کە لە پەیوەندییە خەیاڵی و ناشەرعییەکانی ژنانی ئەم شارە دروست بووبوون. خەیاڵوانی چکۆلە و گڕۆز دواهەمین منداڵی ئەو وەچەیە سیحراوییە نەبوو کە یەکی دیارێک غەزەل لەسەر سنگیان بوو، بەڵکو گەلەک منداڵی خەیاڵی دیکەی بەدوادا هات. جەمعیەتی ژنانی سەرگەردان گەورەترین جەمعیەتێک بوو غەزەلنووس دیبێتی. لەو چەند ساڵەدا بە چەندەها گرووپی خەیاڵکاری بچووک گەیشتبوو. بە چەندەها باغدا سەفەری کردبوو. بەسەر شاخی بەرزدا سەرکەوتبوو کە ترۆپکەکانیان لە خەیاڵی لە خەیاڵدا دوایی دەهات. لە هەموو جێگایەکی نیشتیمان مرۆڤی پڕ پڕ خولیا و خەیاڵی بینیبوو. جەمعیەتی بچووکی گەنجان و شاعیران و خەیاڵپەرستانی بینیبوو. بەڵام هیچیان وەک ئەم جەمعیەتە گەورە و بێسنوور دیار نەبوون. هەندێک لە ژنانی ئەو جەمعیەتە دایکی منداڵگەلێکی خەیاڵی بوون کە لە عەشقی ناکام دروست بووبوون. هەندێکیان لە بارێکدا بوون دەیانتوانی منداڵە خەیاڵیەکانی خۆیان بەخێو بکەن، بەڵام هەندێکی دیکەیان دەبایە کۆرپەکانی خۆیان بگەیەننە دەست ژنانی تر تا منداڵەکانیان بپارێزن و لە مردن ڕزگاریان بکەن. لە ماوەکی کەمدا غەزەلنووس لە ڕێگای جیاواز و بە شێوەی جیاواز، لە باخی جیاواز و لە کوچەی جیاوازەوە بووە خاوەنی کۆمەڵێک لەو منداڵە خەیاڵیانە کە جگە لە ماڵی غەزەلنووس شوێنێکی دیکەیان لەم دنیادا نەبوو. ئەو شەوەی مەهنازی ناسی، باوکی سێ منداڵی خەیاڵی هەبوو کە کچانی نەناسراو لە عەشقی نەناسراو دروستیان کردبوون. هەموو ئەو منداڵە حەرامزادانە بەرهەمی تەسلیم بوون و توانەوەی دایکە غەمگینەکانیان بوو لە ساتە خەیاڵی و بێسنوورەکانی عەشقدا. بۆ خەزەلنووس سەیر بوو ببینێت ئەو ژنانەی لە ئامێزی مێردەکانیاندا منداڵیان نابێت، لە ڕێگای حەزە نائاسایی و ناشەرعییەکانیانەوە دەتوانن منداڵی بەو چەشنە سیحراوی و جوان دروست بکەن. ڕۆژێک لەگەڵ خانمی چرپە ئەفسووناویەکاندا گەڕا، وەک ئەوەی بە دوای بەهار بانووی دایکیدا بگەڕێ. وەک ئەوەی لە بینینی ئەو ژنانەدا بۆ ڕابردووی خۆی عەوداڵ بێت. حەزی دەکرد تێبگات بۆ جگە لە خۆشەویستی هێزێکی دیکە هێزێکی دیکە نییە فەڕ و بەرەکەتی منداڵبوون لە هەندێک لە خانمانی ئەم دنیادا بخوڵقێنێت. ئەفسانە هەندێک لەو خێزانانەی نیشانی غەزەلنووس دا کە ئەو کۆرپە حەرام و خەیاڵیانەی عیشقیان لەخۆ گرتووە. ئەفسانە بە چرپەکانی خۆی گوتی، ڕق وا دەکات پیاوان یەکتری بکوژن. بڕۆن بۆ جەنگ، بەڵام ژنانیش نەزۆک و خەمگین دەکات. پێنج ساڵ بوو شووی بەو خاوەن ئوتێلە کردبوو. لە شەوی یەکەمەوە پلانی دانابوو بیکوژێت و نەیدەتوانی. غەزەلنووس لە ڕێگای ئەوەوە ئەو ژنە غەمگینانەی بینی کە لە کەناری شێتی نزیک بوون و لەسەر سنووری دێوانەگی دەژیان. ئەو ژنانەی لە کۆبوونەوەی جەمعیەتی ژنە خەیاڵیەکاندا جگە لە فەنتازیایەکی عیشق جۆرە فەنتازیایەکی تریان نەبوو. هەندێکیان بە ئەندازەیەک ڕقیان لە مێردەکانیان بوو، تووشی وڕێنەی تاریک و مۆتەکەی دڵخنکێن بووبوون. خەزەنووس تاکە پیاوێک بوو بۆی هەبێت دانیشێت و گوێ لەو قسە نهێنیانەی نێوان ژنانی ئەم شارە بگرێت. هەمیشە لە ژووری تاریک و کونجی فەرامۆشکراودا یەکیان دەبینی. لە جێگای ئەوتۆدا هیچ پیاوێکی ئەم دنیایە گوێی لە ڕازەکانیان نەبێت. زۆربەیان بە ئەندازەیەک ڕەنگ زەرد و نەخۆش دیار بوون، بۆنی مردنیان لێ دەهات. ژنانی هەمە چیزە بوون. لە ژنی پیاوانی زۆر هەژارەوە کە نانی ڕۆژیان نییە تا ژیانی دەسەڵاتدار و پارەدارەکان. لە ژنانی نەخوێندەوارەوە تا خانمی شاعیر و شانۆکار. پێکڕا بوونەوەری غەمگین بوون کە بۆ چەند ساتێک ئارەزووی ڕاستەقینەی خۆیان باس دەکرد. لە ناو ئەو ژنانەدا غەزەلنووس تێگەیشت ئەو لە هەرێمێکی دنیادا دەژی. شتە سادەکان لە هەمان کاتدا شتە هەرە خەیاڵیەکانن. شتە ئاساییەکانیش شتە هەرە ئەفسانەیی و دوورەدەستەکانن. لەو کۆبوونەوە داخراوانەدا هەموو بە بازنەیەکی گەورە لە دەوری مۆمێک دادەنیشتن. هەندێکیان ڕووی خۆیان ئاشکرا دەکرد و هەندێکیان بە نیقاب و پەچەوە قسەیان لە تاریکترین خواست و خەیاڵترین ئارەزووی خۆیان دەکرد. هەندێکیان بە جلی جوان و هەندێکیان وەک تەدارەکی تایبەت بۆ سرووتێکی نهێنی خۆیان دەگۆڕی. هەندێکیان نەیاندەزانی قسە بکەن، لەبری قسە سەمایان دەکرد یان دەگریان. خەیاڵ دواهەمین ماڵی ئەوان بوو. گەر ئەو خەیاڵانە نەبایە، دەبوونە دڵێکی ترسناک و دەستێکی کوشندە. لە دوا بەشی پڕۆگرامەکاندا، دوای ئەوەی ژنان تەواوی ئازارەکانی خۆیان باس دەکرد و هەموو ئەو ڕستانەیان دەدرکاند کە لە زمانی ڕۆژانەدا حەرام و لە قسەی ئاساییدا قەدەغەن، ئەو وەک وزەبەخشێکی گەورە دەهات و قەسیدە سیحراوەکانی خۆی دەخوێندەوە. غەزەلەکان هێندەی تر خولیا و ماخۆلان و شێتی تیا دروست دەکردن. وەک ئەوەی بیانباتەوە سەر ئەو گانگە ڕاستەقینەیەی لێوەی هاتوون. بیانباتەوە سەر ئەو دنیایەی تەنیا دنیایەکە ئەوان بۆی دەگەڕێن. بە جۆرەک بە غەزەلەکان مەست دەبوون، غەزەلنووسیان وەک نوێنەری ڕۆحی ئەو پیاوە خەیاڵی و سوارچاکە ئەفسانەییانە دەهاتە بەرچاو کە لە منداڵییەوە بۆی دەگەڕێن و نایگرن. گیانی ئەو خانمە ڕەنگ زەردانە گەرچی هەژارتر و نهێنیتر و داخراوتر لە دنیایەکی تر دەینواند، بەڵام بۆ غەزەلنووس دوورتر و نائاسایی ترین باغی سەر ئەم ئەستێرەیە بوو. ئەوێ جێگایەک بوو لە هەر شوێنێکی تری دنیا زیاتر دەیتوانی دڵی کچە پڕ ئازارەکانی تیا ببینێت. تێبگات چۆن تەسلیمی ساتە سیحراویەکانی ئەڤین دەبن و جەستەیان بۆ شنەی بای خەیاڵ دەکەنەوە. خانمی ئەفسانە باسی ئەو دیوە تاریکەی ڕۆحی ژنانی بۆ کرد کە لەم تاریکیەدا نەبێت، لەناو ئەم جەمعیەتە نهێنیەدا نەبێت، ناتوانێت بێتە دەرەو ڕووناکی ببینێت. نیوەیەک پڕە لە خۆشەویستی و ڕقی حساب نەکراو، لە ئازار و خۆشی، کە ملکەچی هەمان ئەو یاسا و ڕێسایانە نین کە دیوە ئاشکرا و بێزارەکەی مرۆڤ دەبەنە ڕێوە. بەر بەو چرپە ئەفسووناوییە کە لە چرپەی ژنی خاوەن ئوتێلێک نەدەچوو، بەڵکوو لە هەناسە و گەرووی ژنێک دەچوو ژیانی لە خوێندەواری ژیانی لە خوێندنەوەی شیعردا بردبێتە سەر. باسی ئەو باخە نهێنیانەی کرد کە هەر ژنێک لە دڵی خۆیدا هەڵیدەگرێت. باسی ئەو جەهەنەمە تاریک و ئازارە قووڵانەی لە دەهلیزە داخراو و بێ ڕێگا و بێ کلیلەکانی ناوەوەی ناو ئافرەتدا هەیە. هێدی هێدی غەزەلنووس تێگەیشت تێدەگەیشت کە جگە لە عەشقی زۆر و خەمی زۆر هیچ ڕێگایەکی دی مرۆڤ ناگەنێتە ئەو سەری خەیاڵ. هەر لەو ساڵانەدا ژنێک بە ناوی گوڵستان خان غەزەلنووسی برد بۆ هەزارباخ. لەوێ بۆ یەکەم جار لە ژیانیدا لەو پەڕی دڵ و عاشق بوو. لە هەزارباخ سەبری ناسی. ئەو خانمە خەیاڵیەی لە مێژ بوو لەو باخە بێ سنوورە نەهاتبووە دەرێ. گۆرانیبێژەکان نەوە لە دوای نەوە گۆرانیان بە جوانی ئەودا گوتبوو. جوانییەکی جاویدان و نەمر کە هەموو شەوێک بۆنی گوڵەکانی ئەو باخە سیحراویانە دووبارە دەیانگەشاندەوە. کیژێک، کیژێک لە ترسی عاشقە بێشومارەکان چووبووە ناو ئەو باخەوە و ئیدی لەو سەرزەمینە سیحراویە نەترازابوو. شەوێک غەزەلنووس بە ئومێدی هێنانەوەی بۆ دونیا، بە خولیای جیاکردنەوەی لەو لالەزارە بێ سنوورە، چووە ناو باخەکان. سەرەتا غەزەلەکانی خۆی بە زمانی یەکێک بۆ خوێندەوە، شەیدای بکات و بیخاتە نێو بێهۆشی و خولیایەکەوە، کێشی بکاتەوە سەر زەمین. بەڵکو بە خەزەل کەمە کەمە خەوێکی سیحراوی لێ بخات و بە دەم خەوەوە لە دەرگا ئەفسوناویەکانی هەزارباخ بیهێنێتە دەرێ. بەڵام شەو دوای شەو و خەزەل دوای خەزەل. سیحر لە ساحیر وەرگەڕا و وای لێهات غەزەلنووس نەتوانێت ئەو جوانیە فەرامۆش بکات. لە ماوەیەکی کورتدا خەزەلنووس خۆی بە عاشقی بینیەوە. ئەگەرچی ئەوە گەورەترین غەزەل خوێن بوو، هەموو پێیان وابوو ئەوەی دەیخوێنێتەوە لە خوێنی دڵی عاشقانی دنیا هاتۆتە دەرێ، لەگەڵ ئەوەشدا تا ئەو ساتەی لە گوڵستانەکانی هەزارباخدا سەبری بینی بەڕاستی عاشق نەبووبوو. پێدەچوو قەدەر هەڵیگرتبێت. دواجار لە دەرەوەی ئەم دنیا ڕاستەقینەی ئێمە، لە گوڵزارێکی خەیاڵیدا کچێکی خۆش بوێت کە لە مێژ بوو گوڵەکان کردبوویان بە مەخلوقێکی خەیاڵی. کچێک هەرگیز ناتوانێت ماڵی لەگەڵدا دروست بکات. ناتوانێت لەگەڵیدا بچێتە ژێر ساباتێکەوە. ناتوانێت لە ژێر خۆری شارەکانی من و تۆدا، لە کوچەی گەڕەکە خەمگینەکانماندا پیاسەیەکی لەگەڵدا بکات. کیژێک بە جۆرێک تێکەڵ بە لالەزار بووە، بە ئەندازەیەک نوقمی تریفە و گوڵ بووە، ژیانی لە دەرەوەی باخە خەیاڵیەکان نەکردەیە. خەزەلنووس لە یەکەم شەوە تێدەگات ئەم کچە تەنیا لە نێو ئەم باخەدا دەژی. لە دەرەوەی ئەم گوڵە خەیاڵیانە دەبێتە تۆز و سەراب. ئەو نموونەی ئەو کچە خەیاڵیەیە کە تا ئەبەد پێی ناگەیت و نایگریت. شەو لە دوای شەو دەگەڕێتەوە و خەزەل بۆ ئەم خانمە ئاهوو ئاساییە دەخوێنێتەوە کە هەندێ جار دەستەمۆ و نیان و غەزەل مەیلە، هەندێ جاریش سرک و هەڵهات و بێ سوکنایە. سەبری هەندێ جار غەزەلەکان ڕای دەگرن و دەیوەستێ دەوەستێت، هەندێ جاریش هەڵاتی و نەگیرە و هەڵدێت. خەزەلنووس بە دوای ئەو خانمەدا زۆر کوچە و زۆر کونجی هەزارباخ دەگەڕێت. یەکەم جار هەست دەکات مانای چی مرۆڤ لە ناوە بۆ ئافرەتێک بسووتێت. شەوان درەنگ منداڵە چکۆلانەکانی خۆی دادەپۆشێ و دەچێت بۆ هەزارباخ، بەیانیانیش بەر لەوەی خۆر هەڵبێت و کەڵەبابی بەیانیان بخوێنن دەگەڕێتەوە. هەزارباخ هەرێمێکە دەرگاکانی تەنیا لە شەودا دەکرێنەوە. بە ڕۆژ چەند کووچەیەکی هەژارە کە پڕە لە گەنجانی شەڕواڵ لە پێ و کچانی شەرمن و ترسنۆک. دەگوترێت لە کۆن زەماندا سێ باخی چکۆلانە لەوێدا هەبووە. دواتر لەگەڵ کشانی شار و گەورەبوونی ماڵنشینەکان بوون بە ژێر شەقام و چیمەنتۆ و ئەسفەلتی ڕەشەوە. ئێستا ئەو سێ باخە شەوان کە ئێمەی ئادەمیزادانی بێ خەیاڵ دەخەوین، بە دیوێکی تری دنیادا دەکرێتەوە و دەبنە لارەزارێکی بێ کوتا. کلیلی دەرگا خەیاڵیەکانیشیان تەنیا لای ئەو پیرێژنە ڕەشپۆش و خەمگینانەیە کە گوڵەکان ئاو دەدەن و چەپکیان دەکەن و گوڵاویان لێ دەگرن. سەبری تاکە کچێکە کە بە ڕۆژ باخەکان نایکەنە دەرەوە. تاکە کچێکە کاتێک خۆر هەڵدێت و هەزارباخ ئاوا دەبێت، ئەویش لەگەڵ گوڵەکاندا دەڕوات و ئاوا دەبێت. کە شەو دێت و باخ هەڵدێتەوە، ئەویش دێت و هەڵدێتەوە. سەبری جۆرە جوانییەکە لە سەروو پێوەرەکانی ئێمە و جەبرە سەختەکانی ژاکان و پیربوونەوە. غەزەلنووس بە هەموو هێزی غەزەلی خۆی ناتوانێت دەستەمۆی بکات. ئازارێکی سەخت و سوێیەکی ترسناکی عیشقە دەچێتە دڵەوە. ئەو پیاوەی لەسەر زەوی کچان و خانمان لە پێش دەم غەزەلەکانیدا دەشکێن و بەلادا دەگەون، لە عەردی خەیاڵدا عاشقی جوانێکی جاویدان و سرک دەبێت کە غەزەل بە ئاسانی نایگرێت. لەوێدا هەموو ژانی ئەڤین و دۆزەخی موحیببەت دەچێژێت. ئەو غەزەلانەی غەزەلنووس لە هەزارباخ دەیانخوێنێتەوە، ئەو غەزەلانە نین لە کتێبەکانی سوختەدا لەبەری کردوون. یەکەم جار غەزەلنووس بۆ عەشقی خۆی غەزەل سەرایی دەکات و قەسیدەی خۆی دەخوێنێت. سەرەتا باوەڕ ناکات. وا دەزانێت ئەو قەسیدانەی وەک عاشقێکی شێت لە کوچەی گوڵە جاویدانەکاندا دەیخوێنێت بەشێکن لە غەزەلەکانی سوختە. کە ڕۆژ دەبێتەوە بە پەلە دەگەڕێتەوە ناو کتێبەکانی غەزەل و بەراوردی سروودەکانی شەوی خۆی و دەقەکانی سوختە دەکات، دەبینێت ئەوەی لە باغاتی گوڵدا خوێندوویەتی لە غەزەلەکاندا نییە، دروستکراوی دڵی خۆی و خەیاڵی عاشقانەیەتی. لەو شەوانەدا لە ژێر تریفەکانی هەزارباخدا تێدەگات لەناو هەموو مرۆڤێکدا غەزەلنووسێکی شاراوە هەیە. کە ڕۆژێک لە ڕۆژان سوودی خۆی دەچڕێت و ناچێتەوە سەر خەسەلی کەس. گەڕان بۆ باڕۆنەکان. حەسەن تۆفان، تەمموز و ئابی 2004. ڕۆژێک هەموو شتێکم لای شبر درکاند و پێم گوت، من بەشێکم لە کۆمەڵێک خەڵک کە ناومان ڕۆح لەبەرە خەیاڵیەکانە. خەڵکانێکین هەر کەسەمان پارچە زەویەک و جێگایەکی تایبەتیمان لە دونیایەکی تر هەیە کە خەیاڵی خۆمان لە خەیاڵی خۆماندایە. باسی هەزارباخ و گوڵە ئەفسوناویەکانم بۆ شبر کرد. باسی غەزەلنووس و شیعرە سیحراویەکانی کە هەر کەس بیان بیستێت ڕوو لە جێگایەکی نەزانراو و هەست بە مەستیەکی نەبیستراو دەکات. قسەم هێنایە سەر باسی ڕووبارە خەیاڵیەکەی ماجیدی گوڵسۆلاف کە لەگەڵ خۆیدا کۆمەڵێک منداڵی کوێر بەرەو سەرزەمینی خەیاڵ دەبات. شبر سەرەتا ڕای وابوو گاڵتە دەکەم و تەنیا بۆ گەمەکردنی دەمەتەقێ دنیایەکی ترم بۆ خۆم دروست کردووە کە تەنیا لە خەیاڵدا هەیە. من بێ ئەوەی ڕوخساری خۆم تێک بدەم بە دەنگە منگن و قووڵەکەی حەسەنی پیزۆوە پێم گوت، ئیشمان ئەوەیە مێژووی مردن لە دە ساڵی ڕابردوودا بنووسینەوە. باسی ئەو هەزاران ژنەم کرد کە سووتان، ئەو هەزاران گەنجەی لە ڕێگاکان ون بوون و خنکان، کوژراوەکانی شەڕ، دواتریش ئەو کوشتن و خۆکوشتنە زۆر و لەناکاوەی لەم شارەدا ڕوودەدەن. شبر سەیری لێ هات. منێکی سەردێزی شەڕواڵ لەپێ لە دنیای وا جوانەوە ئاڵا بم. بەڵام من بە تکاوە داوای یارمەتیم کرد و پێم گوت دەبێت زانیاری زۆرترمان دەربارەی باڕۆنەکان و سەرانی حوکمڕان هەبێت و ڕۆڵیان لە کۆی دیمەنەکەدا بزانین. شبر سەرەتا پێی وابوو قسەکانم بوارێکی خەیاڵین بۆ پەڕینەوە لە پووچی و سادەیی ژیانی ڕۆژانەی خۆم. بەڵام بە وردی بۆم ڕوون کردەوە کە ئێستا لەسەر تەلیسمی لاشەیەکی نەزانراو ئیش دەکەین. لاشەی کوڕێک ناوی موڕاد جەمیلە. باسی ئەوەشم کرد کە یەکێک لەو سەرەداوە بچووکانەی لەبەر دەستماندایە دەمانباتەوە بۆ ناو باڕۆنەکان. کە قسەم هێنایە سەر باڕۆنەکان، شبر هەڵوێستەیەکی کرد و بە نیگەرانییەوە گوتی، ماوەیەکە هەستم کردووە تۆ خۆت دەخەیتە تەهلوکەیەکی گەورەوە. خۆت دەخەیتە شەڕێکەوە لە توانای تۆدا نییە. دڵنیام کردەوە و گوتم، شبر، ئێمە ناچینە شەڕەوە. ئێمە کتێبێک دەنووسینەوە کە تا دنیا دنیایە تەواو نابێت. ڕۆژێک لە ڕۆژان چاپ ناکرێت. هەموو ژیانمان خەریک بین ناتوانین بەشێکی بچووکی حیکایەتەکانی مردن بنووسینەوە. کێ دەتوانێت چیرۆکی ئەو هەموو ئافرەتە بنووسێتەوە کە سووتان و دەسووتێن؟ مرۆڤ دەتوانێت هەندێک حیکایەت بنووسێتەوە، هەندێک حاڵەت. ئەوەی ئێمە دوای کەوتووین خەیاڵە. ئەو کتێبەش کە دەنووسین کتێبێکی خەیاڵییە. دواتر ئەو کتێبە تەنیا بۆ ئێمەیە، بۆ ڕۆح لەبەرە خەیاڵییەکانی خۆمانە، بۆ منداڵەکانمانە، بۆ ئەو کچانەیە کە ئەگەر سەت ساڵی تر بە ئازادی لەدایک بوون، بزانن ئەو ئازادیەی ئەوان لە سەدەی 21 دا هەزاران ئافرەت بە ئاگر کڕیویانە. مەترسە. مەترسە شبر. ئەوە پڕۆژەیەکی تازە نییە. سەرەتا غەزەلنووس دەستی پێکردووە، دواتر تریفەیا بەحری. بۆ ئەوە نا بۆ ئەوە نییە ناوبانگی پێ دەربکەین، یان باسی پیاوکوژەکان بکەین و ناویان بهێنینە ناوانەوە. ئەو کتێبە بۆ خۆمانە. بۆ ئەو وەچە خەیاڵپەروەرانەی دوای ئێمە کە خەیاڵ زۆر جار ڕاستیان لێ ون دەکات، ڕاستییان لێ ون دەکات. بۆ ئەوەی خەیاڵ کارێک نەکات ڕاستیمان بیر بچێتەوە. ڕاستی و خەیاڵ هەردووکیان یەک بازنەن. لە هەر جێگایەکەوە دەستت دەست پێ بکەیت دەگەیتە ئەوی تریان. ڕاستی لەو پەڕی خەیاڵەوە دەست پێ دەکات. وەک چۆن خەیاڵیش لەو پەڕی ڕاستییەوە دەست پێ دەکات. بە هەر ڕێگایەکدا تا ئەوسەر بڕۆیت دەگەیتە پێچەوانەکەی. ئێمەش دەمانەوێت بازنەکە تەواو بکەین. گەر ئەو کتێبە نەنووسین یانی لە ناوەڕاستی خەیاڵدا دەوەستین. مانای بازنەکەمان تەواو نەکردووە. ئەوە یەکەم جار بوو شبر من ببینێت وا قسە دەکەم. دەیزانی بڕێک لەو وشە و ڕستانە لە کەسانێکی لە خۆم زیرەکترەوە فێر بووم. شبر گەرچی هەستی بە مەترسییەکان دەکرد، بەڵام شتەکان سەیر و سەرنجڕاکێش هاتنە بەرچاوی. لە ساتێکدا وا هاتە بەر دیدەم وەک بپرسێت، ئەی بۆ ئەو ڕۆح لەبەرە خەیاڵیانە، ئەی بۆ ئەو ڕۆح لەبەرە خەیاڵییەکان نییە؟ من بۆ ئەوەی جۆرە خەمێکی وات تیا دروست نەکەم، گوتم، شبر، تۆ تەنیا کەسێکی لەم دنیادا دەتوانم ئەم ڕاستییەت پێ بڵێم و ئەم نهێنییەت لا بدرکێنم. تۆ ئێستا بوویت بە تەنیا مرۆڤێک کە ڕۆحلەبەرێکی خەیاڵی نیت و چیرۆکی ئێمە دەزانیت. بۆیە پێت دەڵێم تا بزانیت تۆ چ هاوڕێیەکی گەورەی منیت، تا ئاگاداریت من چەند پێویستم بە تۆیە. قسەکانم شبری دڵشاد کرد. لەسەر کورسی کەمئەندامییەکەی تۆزێک وەچەرخا و بە دەنگێکی هێمن گوتی، حەسەنی پیزۆ، بۆ تۆ وا دەزانی من لە ژیانی خۆم دەترسم؟ بۆ تۆ وا دەزانی من لە ژیانی خۆم دەترسم؟ برام، لەو ڕۆژەوەی کەوتمە سەر ئەم عەرەبانەیە خۆم بە زیندوو حساب ناکەم. تا بەم جۆرە پەکم نەکەوت، نەمدەزانی ئێمە چەندە بچووکین، چەند چە شتێکی بێنرخین. ماوەیەک بەکارمان دەهێنن و دوایی فڕێمان دەدەن. پیزۆ، من لە تۆ دەترسم. شتێکت پێ دەڵێم باش بیری لێ بکەرەوە. خۆت دەزانی من لە دوای ڕاپەڕینەوە ماوەیەکی درێژ ئیشم لەگەڵدا کردوون. خەڵکم بۆ کوشتوون، شەڕم بۆ کردوون. ئەوان دوو شتیان زۆر خۆش دەوێت، هێزی خۆیان و پاکییان. ئێستا وەک جاران سەیری هێز ناکەن. سەردەمێکە کە ئێمە پێشمەرگە بووین، لە شانە حیزبییەکاندا ئیشمان دەکرد، هێز شتێکی تر بوو. ئەوە بوو دەست لە داگیرکەران بوەشێنین، خەڵک بهێنینە ڕیزەکانی شۆڕشەوە، بستێکی کوردستان لە چڵکی فاشیستەکان پاک بکەینەوە. ئا، هێز ئەو کات شتێکی لەو جۆرە بوو. پیزۆ هێز ئێستا ئەوەیە هەموو شتێکی ئەم دنیا هی ئەوان بێت. لە خانووە جوانەکانەوە بۆ بازاڕە گەورەکان، لەو شارە بچووکانەوە کە ئێستا دروستی دەکەن بۆ سەیرانگا خۆشەکان، بۆ بینا بەرزەکان، بۆ بورجەکان، بۆ ئوتومبێلەکان، بۆ ژنە جوانەکانی ئەم شارە، بۆ شاعیرەکان، بۆ ئەوانەی مۆسیقا لێدەدەن، بۆ ئەوانەی دەنووسن، هەموو شتێک. حەسەنی پیزۆ، هەموو شتێک. من پێت دەڵێم ئەوان هەموو کەسێکیشیان دەوێت. ئامادەن هەموو کەسێک بکڕن. هەموو کەسێک. حەسەنی پیزۆ، من دوای ڕاپەڕین ئیشم زۆر بۆ کردن. هەموو کەسێکیان دەوێت. لەوانەوە کە پێش نوێژی دەکەن تا ئەوانەی لەشیان دەفرۆشن. نرخی گۆترەش لەسەر ئادەمیزادەکان دادەنێن. ئەم وڵاتە دەبێتە هی دەبێت هی ئەوان بێت لە ڕۆژنامەکانەوە بیگرە بۆ بۆ یاریگا و حەوزەکانی مەلە، لە چاپخانەکانەوە تا چێشتخانەکان، لە ساڵۆنەکانی قژبڕینەوە تا زانکۆکان، لە هەندێک لەو لۆتیە تڕکەنانەوە کە ئاهەنگیان پێ ساز دەکەن تا مامۆستاکانی زانکۆ. لەو لیبۆکانەوە کە دروستیان کردوون خەڵک بهێننە پێکەنین تا فرمێسکی ژن و کچی شەهیدەکان. دەبێت هەمووی هی ئەوان بێت. هەموو شتێکیان دەوێت حەسەنی پیزۆ، هەموو شتێک. ئەو سۆزانیان ئەو سۆزانیانەیان دەوێت کە لە وڵاتانی ترەوە دەیانهێنن. کچە پاکیزە و داوێن پاکەکانی ئێرەشیان دەوێت. جبەی مەلاکان و ستیانی سەماکەرەکان. پیاوکوژێکی وەک تونچی دەکڕن و ناسکترین مۆسیقاژەنیش. تەنیا لەو ڕێگایەوە دەژین و دەتوانن مانایان هەبێت. ئەو جۆرە ژیان و ڕێکخستنە، ئەو جۆرە ژیان و ڕێکخستنێکە من و تۆ تێی ناگەین. نازانین چۆن ئیش دەکات. بەڵام حەسەنی پیزۆ بەو جۆرەیە. حەسەن، بەڵام پاکی و خۆشیان ئێجگار خۆش دەوێت. شێتی ئەوەن هەمیشە ئەو پیاوە پاک و خەباتگێڕ و خۆشەویستە بن کە مێژوو کردارەکانیان تۆمار دەکات. من دەیانناسم. تۆ لە دوای ڕاپەڕین خۆت دوورخستەوە و ڕۆیشتی، بەڵام من دەیانناسم. لە هیچ کەسێک نابوورن لەکەداریان بکات. پێیان وایە بەهەشتێکی گەورەیان بۆ خۆیان و ئێمەش دروست کردووە. قەبووڵی ناکەن کەس یاری بەو وێنەیە بکات. نەمدەزانی ئەو وێنەی شبر نیگاری دەکات تا چ ئەندازەیەک ڕاستە. من بە جۆرێک لەو شارەدا غەریب بووبووم نەمدەزانی چی ڕوو دەدات. گەرچی شەش ساڵ زیاتر بوو دەگەڕام، بەڵام لە هیچ تێنەدەگەیشتم. زۆر مەبەستم نەبوو لە ژیانی نهێنی ئەو شارەدا قووڵ ببمەوە. خەڵکانێک هەن دەیانەوێت بە دەهلیزە نهێنی و شاردراوەکەی شاردا بڕۆن. خەڵکانێکیش هەن دەیانەوێت بە کوچە و بلوارە خەیاڵیەکاندا گوزەر بکەن. شبر لە جۆری یەکەم و من لە جۆری دووەم بووم. ئەو زۆر باوەڕی بەو دونیا نەدەکرد کە من تیایدا دەژیام و منیش زۆر باوەڕم بەو دونیا نەدەکرد کە ئەو تیایدا دەژیا. بەڵام ئێستا، ئێستا هەردووکمان ناچار بووین شەقامەکانمان لە یەکتر نزیک بکەینەوە. ڕێگاکانمان وا ئاڕاستە بکەین لە جێگایەکدا یەکتر ببڕن. ئەو ڕۆژەی من و شبر قسەمان کرد، نزیکی شەش ساڵ بوو یانەی پیاوکوژە ئیوەیشەکانم نەبینیبوو. هەندێ جار لە کوچە و بازاڕەکاندا یەکێک لە هاوڕێ دێرینەکانی سەردەمی زووم دەبینیەوە و سڵاوێکمان لە یەکدی دەکرد و دەڕۆیشتین. ئەو ڕۆژە کە بۆ شبرم درکاند پێویستم بە زانیاری لەسەر باڕۆنەکان هەیە، لەگەڵ هەموو گومانێکدا گوتی، دەبێت بڕۆین بۆ یانەی پیاوکوژە بێ ئیشەکان. ئەوێ تاکە جێگایەکە هەندێک زانیاریمان دەست بکەوێت. بەڵام نابێت وا دەربکەوێت کە بۆ کۆکردنەوەی زانیاری دەچینە ئەوێ. تێگەیت؟ نابێت. ئەبێت سەبرت هەبێت. یانەی پیاوکوژە بێ ئیشەکان بەراورد بە شەش ساڵ لەوبەر گۆڕانی گەورەی بەسەردا هاتبوو. جێگایەکە بە شێوەیەکی سەیر ڕازێنرابۆوە. پارەیەکی زۆر لە دیکۆر و ئەساسدا سەرف کرابوو. کاتێک من و شبر ڕۆیشتین هێشتا شەو دانەهاتبوو. جگە لە یەک دوو کەس کە لە سوچێکدا دەیانخواردەوە کەسێکمان نەبینی. کچێکی گەنج پێشوازی لێکردین و گوتی شوناسنامەی تایبەتیمان نەبێت ناتوانین دابنیشین. تا نەمانگوت ئێمە هاوڕێی نزیکی تونچی و حاجی کۆتەرین وازی لێ نەهێناین. مۆسیقایەکی هێمنیان خستبووە سەر و جێگاکەیان ناو نابوو سوارانی سۆزان. پێدەچوو شبریش ماوەیەکی درێژ بێت نەهاتبێت. بەڵام بە ئەسپایی گوتی حەسەنی بیزۆ لە ماوەی ئەم چەند ساڵەدا دنیا زۆر گۆڕاوە. ئێستا هەموویان گوێ لە مۆسیقا دەگرن. هەندێکیان گۆرانبێژی خۆیان هەیە، پارەی خەیاڵی دەدەن بە هەندێک دەنگ خۆش کە لە دەرەوەی مەملەکەتەوە دەیانهێنن. با پێت بڵێم هەندێکیان بگرە تیپی مۆسیقای تایبەتیان هەیە. من گوتم بە جەهەنەم هەرچیەک دەکەن، بە جەهەنەم، بەس خەڵک نەکوژن. ئەوە ئەو ڕستە سەیرە بوو کە من بەردەوام دووبارەم دەکردەوە. ئەو شەوە دوای دانیشتنی ئێمە هێدی هێدی یانەکە پڕ بوو لە ناسیاوی دێرین و هاوڕێی کۆن. ئەوان پێشوازییەکی گەورەیان لێ کردین. هەموویان بە ڕادەیەک بەو سەردانەی ئێمە سەرسام بوون، باوەڕیان بە چاوی خۆیان نەدەکرد. هەموو گۆڕابوون و بە جۆرێکی ترسناک قەڵەو بووبوون. زۆربەیان قاتی ڕەش و کراسی سپییان لەبەردا بوو. هەموو مێزەکان پڕ بوون. من کەسانێکی زۆرم بینی کە پێشتر نەمبینیبوو، نەمدەناسین. لێگەڕام شبر بە سەر و زمانە شیرین و لەفزە شیرینەکانی خۆی زانیاریم بۆ کۆ بکاتەوە. ئەو بە خۆی و عارەبانەکەیەوە، بەو سەر و ڕیشە زەرد و زێڕینەیەوە، بە خۆی و شووشەیەک بیرەوە سەر مێزەکان دەگەڕا. لەگەڵ هەموویاندا قسەی دەکرد، قاقای لێ دەدا. هەندێ جار لە دوورەوە بانگی دەکردم و بە دەنگێکی بەرز بەسەر هەموو مێزەکاندا هاواری دەکرد و دەیگوت، حەسەن تۆڤان، ئاگات لێیە؟ بە شەرەفم ئەم شوێنە بەهەشتی سەر ڕووی زەمینە. ناوی سوارانی زۆرانە. سوارانی زۆران، گوێت لەم شیعرەی خلە مێرووە؟ ئێرە شوێنی سوارانی زۆرانە، کوا ژنی کوللە گەنمی ئاران؟ شەوی ڕشتنی بادەیە، مەیکە بە گرمە و باو بۆران. من دەمێ ساڵ بوو خلە مێرووم دەناسی. پیرێک بوو لەگەڵ شۆڕشدا گەورە ببوو. خەباتی دوور و درێژ هیچ شتێکی ئەوتۆی بۆ نەکردبوو. بەهرەیەکی گەورەی تیادا بوو بۆ گوتنی شیعری بێ مانا. دواجار ئەو شیعرە پڕوپووچانە کردبوویان بە کارەکتەرێکی ناودار و. لە مەجلیسی بەرپرس و سیاسەتمەداراندا شوێنێکی گەورەی بۆ خۆی کردبۆوە. هەندێ جار بە پارەی زۆری ئەو شیعرە بێ بەهایانەی دەنووسی. هەندێ جار بە پارەی زۆر ئەو شیعرە بێ بەهایانەی دەنووسی. وەک شبر دەیگوت لە ماوەی دە ساڵدا بە ئەندازەی هەموو شاعیرانی کورد لە بابە تاهیری هەمەدانییەوە تا ئەوڕۆ دەوڵەمەند بووبوو. خلەمێروو شەوان لەو یانەیەدا سەرخۆش دەبوو، ئیدی ستایش و هیجای دەخۆنیەوە. من بە ڕشانەوەم بە من ڕشانەوەم بە شیعرەکانی دەهات. ئەو شەوە چەندەها مەخلوقاتی وەک خلەمێرووم بینیوە کە دەمێ ساڵ بوو نەمبینیبوون. شبر زۆر ئاسان دەیتوانی بگەڕێتە ناویان. وەک ئەوەی کلیلێکی سیحراوی پێ بێت. لەگەڵ ئیفلیجی و پەککەوتەبوونەکەشیدا هێشتا ئەفسوونێکی گەورەی لەسەر هەمووان هەبوو. چونچی وەک چاوەڕوانی ئێمە بکات شتێک بڵێین، جگە لە حورمەت و ڕێز و خۆشەویستی شتێکی تری نەنواند. بەڵام دەمزانی لە ناخۆ دەبرسێت و گومان دەکات. شبر شەوی یەکەممانی ناو دەنا شەوی بەزم. ئەو شەوە من تا کۆتایی لەسەر کورسیەکەی خۆم نەجوڵام. قاپێک فستق و قاپێک لەبلەبیم خوارد و هیچی تر. بەڵام شبر بێباک دەیخواردەوە. شەو درەنگ کە گەڕاینەوە بۆ ماڵێ، من هیچم چنگ نەکەوتبوو. بەڵام شبر گوتی، لەوێ بوون. باڕۆنەکانیش لەوێ بوون. باڕۆنی هەنگوین و باڕۆنی ڕەش. هەردووکیان لەوێ بوون. کە باڕۆنەکان لەوێ بوون مانای شتێک ئەنجام دەدەن، هەرگیز بە تەنیا و بەبێ ئیش نایەن بۆ ئەو جێگایە. زۆربەی ئیشەکان و ڕێکەوتنەکانیان لەو یانە مەلعونەدا ئەنجام دەدەن. بە لەعنەت بێت بۆ چ جێگایەکە. بە لەعنەت بێت. من بە سەرسامیەوە پرسیم، شبر پێم بڵێ، بۆ ئەو کارانە بە پیاونی خۆیان ناکەن؟ گەر دەیانەوێت شتێک بکەن، لە کێ دەترسن؟ خۆیان پیاویان هەیە، دەست و دارەیان هەیە. وا نییە؟ ئەی ئەوە کەی قسەیە تۆ دەیکەیت؟ وا نییە؟ شبر گوتی، حەسەنی بیزۆ، لە کەیەوە وا گەمژە بوویت؟ کەس ئێستا ئیش بە پیاوی خۆی ناکات، تێئەگەیت؟ هێندە نەفام و کەمدەرک نین، وەها دەستی خۆیان دەرخەن. دەستێکی نهێنی شتە گەورەکانی ئەم وڵاتە ئەنجام دەدات. تۆ گەمژەیت یان بێ ئاگا؟ شتێکی موقەدەس لەم وڵاتەدا هەیە ناوی نهێنییە. زۆر جار وا نیشان دەدەن کە هەموو شتێکیان دیار و ئاشکرایە. هەندێ جار کەمێک لە قوونی خۆیان دەردەخەن و دەڵێن سەیرکەن ئێمە هیچ شاراوەمان نییە. کوڕی بیزۆ تۆزێک لە دەربێکانیان دەهێننە خوارەوە و دەڵێن سەیری دیموکراسیەت بکەن. ئەوە دیموکراسیەتە، نایبینن؟ بەڵام لەم وڵاتەدا یەک شتی پیرۆز و موبارەک هەیە ئەویش نهێنیە. نهێنی دینی ئەم وڵاتەیە. نهێنی دینی ئەم وڵاتەیە. سیانزە ساڵە لەم وڵاتەدا یەک دین لەسەرو هەموو شتەکانەوەیە. ئەویش نهێنی پەرستنە. تۆڕێکی گەورە هەیە وەک گێژی ئاو وایە، نایەڵێت هیچ تاوانێکی گەورە ئاشکرا بێت. بڕۆ بۆ بەندیخانەکان، بڕۆ بۆ ئەوێ، ئەوسا دەزانیت باسی چی دەکەم. جگە لە تاوانباری بچووک، جگە لەوانەی لە خوارەوە گوناه دەکەن، کەسی تری لێ نییە. شبر بە ئەندازەیەک تووڕە بوو، ترسام لێم زویر بێت. بەڵام لە قسەکانی ئەوە تێگەیشتم کە نهێنی ڕۆح لەبەرە خەیاڵییەکان بەراورد بە نهێنی باڕۆنەکان زۆر ناچیز و بچووکە. شبر بە جۆرێک ڕقی لێیان بوو، گەر ئەو تووڕییە ترسناکەی خۆی بەو جۆرە خاڵی نەکردایەتەوە دەمرد. ڕۆژێکیان پێم گوت، شبر بۆ وا لە حیزب تووڕەیت؟ ڕاستت دەوێت گەر بتەوێت ئەوان ڕێزت لێ دەنێن، پارەی باشت بۆ دەبڕنەوە، ماڵت بۆ دروست دەکەن. هەمووی سووچی خۆتە. پێکەنی و گوتی، کێ دەڵێت کێ دەڵێت لەوان تووڕەم؟ کێ دەڵێت؟ حەسەنی بیزۆ، من لەوە بچووکترم بتوانم لەوان تووڕە بم. من لەوە تووڕەم کە پانزە ساڵ خەڵکم دەکوشت و وام دەزانی خزمەتی مەسەلەیەک دەکەم. تێگەیت؟ لەوە تووڕەم پانزە ساڵ ئیشم دەکرد و دواتر تێگەیشتم هیچ مەسەلەیەک لە گۆڕێ نییە. من ڕۆژێک لە ڕۆژان ڕێزم بۆ خۆم نەما. حەسەنی بیزۆ، کە مرۆڤ ڕێزی بۆ خۆی نەما ئیدی مردووە. تۆ مەخلوقێکی سەیری. پیزۆ سوێند دەخۆم کەسی وەک تۆ لەم دنیایەدا نەبێت. لەوانەیە لە هیچ ئەستێرەیەکی تریشدا نەبێت. نازانم بەڕاستی تۆ چیت؟ وا دەزانی من نازانم؟ مافم هەیە؟ تێگەیت؟ وا دەزانی نازانم حەقی ڕاستەقینەی خۆمە ماڵێکم هەبێت تیا بژیم، مووچەیەکم هەبێت برسی نەبم؟ نازانم؟ من بە چی دەزانیت؟ بە حەیوان یان چی؟ بەڵام ئەوان ئەوە نازانن. تێگەیت؟ ئەوان کە مووچەکەی خۆش دەد مووچەکەی خۆشت دەدەنێ ناڵێن ئەوە لە بری ڕەنجی خۆتە، بەری ماندووبوونی خۆتە. ئەوان پێیان وایە دەتکڕن. حەسەنی بیجۆ. وا بیر دەکەنەوە. وەک لە بێدەنگی من بسڵەمێتەوە گوتی. کە مووچەت دەدەنێ ناڵێن ئەوە پاداشتی خەباتی خۆتە بۆ خەڵک و نەتەوە. وا ناڵێن. دەڵێن ئەوە نرخی دەستەکانتە، ئەوە نرخی قاچتە، نرخی ئەو دەمەیە کە دەبێت ئیدی دایخەیت و قسە نەکەیت. هەستم کرد هیچ هێزێک نییە شبر وا لێ بکات جارێکی دی حیزب قبوڵ بکاتەوە، هیچ هێزێک. چەند شەوێکی دی لەسەر یەک گەڕاینەوە بۆ ئەو یانەیە، شبر هەموو شەوێک هەمان گەمەی دەکرد. دەچوو سەر هەموو میزەکان و دەچووە سەر هەموو مێزەکان و قسەی لەگەڵ هەموواندا دەکرد، بیرەی دەخواردەوە و مەست دەبوو. شەوێکیان کە گەڕاینەوە بە سەرسامییەوە گوتی، حەسەنی بیزۆ، جەعفەری مەغۆلی لێرەیە، تێگەیت جەعفەری مەغۆلی لێرەیە. من ئەمشەو زانیم کە جەعفەری مەغۆلی ماوەیەکی درێژە لێرەیە. ئەوە سەیرترین هەواڵێک بوو لەو وەرزەدا بیبیستم. هاوارم کرد، شبر، دەمەوێت بیبینم، پێویستە بیبینم. بێ پێکەنینەوە گوتی، چۆن دەتوانیت بیبینیت؟ ئەو لە ناو باڕۆنەکاندا دەژی. تێگەیت؟ تێگەیت لە کوێ؟ لە نوێمیران. کەسانی وەک من و تۆ ناتوانین بچینە ئەو گەڕەکە. ئەوە شوێنێکی تایبەتییە کە داماوی وەک من و تۆ نایگاتێ. شبر ڕاستی دەکرد. کەس بە ئاسانی نەدەگەیشتە نوێمیران. بەڵام دۆزینەوەی جەعفەری مەغۆلی بوو بە خولیای گەورەم. لەو شەوە دڵنیا بووم کە درەنگ یا زوو مەغۆلی دەبینمەوە، بەڵام چۆن و لە کوێ نەمدەزانی. ئای چ باخێکی قەشەنگت هەیە مەهناز خان. غەزەلنووس زستانی ساڵی 1993. لە دوای مردنی مەهنازەوە بۆنی لاشەی سووتاو بەرۆکی غەزەلنووسی بەرنەدا. شەوان بەردەوام لەسەر ئەو بۆکوڕوزە سارد و ترسناکەی جەستەی ئادەمیان بە ئاگا دەهێنایەوە. بۆنێک شەو دوای شەو دووبارە دەبۆوە، لە هەر جێگایەک بایە ئەو بۆنە دەهاتە ژوورێ و سرەوتی لێ دەبڕی. چەندە دەرگاکانی کڵۆم دەکرد و پەنجەرەکانی دادەخست و پەردەکانی دادەدایەوە، کەچی ئەو بۆنە هەر هەر هەراسانی دەکرد. لە هێزێکی گەورە و نهێنی دەچوو بانگی بکات و بیەوێت شتێکی پێ بڵێت. دەیزانی ئەو بۆنە هیچ نییە جگە لە ڕۆحی سووتاوی مەهناز کە بە ژیانی ئەودا دەسووڕێتەوە. ڕۆژانی دیدار کە بیمارستانەکانی شار دەرگایان بۆ میوانان دەخستە سەر پشت، ئەو بۆ ئەوەی لە نهێنی ئەو بۆنە تێبگات، دەڕۆیشتە بیمارستانە گەورەکان. خۆی دەکرد بە بەشی سووتاوەکاندا. لە قاوشەی کۆن و پیسبووەکاندا دەسووڕایەوە. هەر ڕۆژێکیش ئەو گشتە ئەو گەشتە ڕۆحتەزێن و دڵسووتێنەی بکردبایە، دەیان کچی نەخۆشی دەبینی لەسەر قەڕەباڵەکان ئازارێکی ئەفسانەی و لە وزە بەدەریان دەچەشت. ئەو دەمەی مەهناز مارۆ مرد، غەزەلنووس جگە لەو ماڵە گەورەی باوکی کە خۆی و منداڵە خەیاڵیەکانی تیادا دەژیان، دوو خانووی گەورەی دیکەشی هەبوو کە ئیرسی باپیرانی بوون. دوای تێپەڕینی شەش مانگ بەسەر مردنی مەهنازدا، چیرۆکی ئەو باخە ئەفسووناویە سەیرەی کە ماڵی بە سەیفەدین مارۆ و شەمسی ژنی چۆڵ کرد. یەکێک بوو لەو چیرۆکە سەیر و بەربڵاوانەی لە هەموو جێگایەکی شاردا باس دەکرا. چیرۆکەکە دەماودەم گەیشتەوە غەزەلنووس. ماڵەکە وەک شوێنێکی سوکنە بە خێو و تارمایی ناوبانگی ڕۆیشت. پێشتر هیچ خانوویەک لە گەڕەکە دەوڵەمەندەکانی شاردا بەو جۆرە باس نەکرابوو. چونکە ئەو گەڕەکانە خەڵکێکی خوێندەوار و پارەداری تیادا دەژیا کە پێیان وابوو تۆزی خوڕافەتیان لە خۆیان تەکاندووە. بەڵام وەرگەڕان و تێکچوونی ئەو ماڵە بۆ باخێکی ڕام نەکراو چیرۆکێکی درۆ نەبوو. هەموو کەس بە چاوی خۆی دەیبینی. سەیفەدین مارۆ کە دوای مردنی کچەکەی ماندوو کەفتە کار دەینواند، سەیری لێ هات کە ئێوارێکی درەنگ وەختی زستانی ساڵ، ساڵی 93، دەبایە کتوپڕ لە ساڵۆنی ماڵە تازەکەیدا پێشوازی لە غەزەلنووس بکات کە بە ڕیش و چاویلکە و ویقارە بۆهیمییەکەیەوە بێ هیچ ڕێککەوتنێکی پێشوەخت بۆ دیدارێکی گرنگ هاتبوو. مارۆ لە ناخی دڵدا ئەم مامۆستا خەمگینەی خەیاڵی بە گوناهبار دەزانی. ئێستا هەموو دنیا دەیزانی کە مەهناز بەر لە مردنی عاشقی ئەم پیاوە دەروێش ئاسا سالووکە بووە. لە قووڵایی دڵیدا حەزی دەکرد سەر بەو باڵە مەدەنیەی حیزب نەبایە کە باس لە ئاشتی و مافە بنەڕەتیەکانی خەڵکی سڤیل دەکەن. ئاواتی دەخواست لەو باڵە سەربازیە بایە کە تەنیا باوەڕیان بە تۆڵەیە. لە دڵەوە حەزی دەکرد نەجۆ ئەشکانی ڕۆژێک تۆڵە لەم پیاوە بکاتەوە کە دەرگای دۆزەخی لە خۆی و ماڵ و منداڵی خستە سەر پشت. سەیفەدین مارۆ کە لای هەموو کەس خۆی وەک کۆتری ئاشتی نیشان دەدا، نەیدەویست لە چاوی هەوادارانی دیموکراسیەت و لایەنگرانی حیزبەوە وەک پیاوێکی توندڕەو دەربکەوێت. بە ناچاری دانی بە خۆیدا گرت و ئازارەکانی خۆی لە دڵیدا پەنهان کرد و بە ویقاری پیاوێک کە خۆی وا دەردەخات هەرگیز عەقڵی خۆی لەدەست نادات و نایەڵێت عاتیفە بیشکێنێت، پێشوازی لە غەزەلنووس کرد. دەبێت بڵێم خانمی شەمس دوای خۆسووتاندنی مەهناز مارۆ بە پێچەوانەی سەیفەدینەوە، هەموو دەرد و نەگبەتی خێزانەکەی دەگێڕایەوە بۆ نەجۆ ئەشکانی و بێ ڕەحمی لە ئەندازە بەدەری سەیفەدین مارۆ. بۆ یەکەم جار لە ژیانیدا بیری لەوە کردەوە سەیفەدین جێبهێڵێت و چەند ساڵێک بخزێتە کونجێکەوە و بۆ کچەکەی بگری. وەلێ فشاری کەسوکار، دەنگە دەنگی ژنانی ناسیاو، نەهی شێخ و مەلا پەشیمانیان کردەوە. دوای مردنی مەهناز، سەرۆکی حیزب کۆشکێکی پێشکەش سەیفە کرد. لە ساڵانی نەوەدەکاندا بێ وێنە بوو. مارۆ بە خۆی و ورگیەوە بووبوو بە یەکێک لەو ئیداری و سیاسەتمەدارانەی لە ناو حیزبدا شوێنێکی بەرچاوی هەبوو. کەمە کەمە خەریک بوو دەبووە بەرپرسی تەواوی بودجەکان. خۆی فایلی حساباتی گومرگی لەگەڵ سەرۆکدا تاووتوێ دەکرد. خۆی سەرپەرشتی ئەو ئەو عەقاراتانەی دەکرد کە کەم کەم گەورە دەبوون و لە ڕێژە نەدەهاتن. سەیفەدین لەو ماوەیەدا تەنیا موڵکی کڕیبوو بۆ خۆی و بۆ حیزب، بەڵام موڵکی نەفرۆشتبوو. سەرسام بوو کە تێگەیشت غەزەلنووس هاتووە خانووە دێرینەکەی لێ بکڕێت. شەش مانگ بوو بۆ کڕیارێک دەگەڕا و دەستی نەدەکەوت، بەڵام ئێستا ئەم دوژمنە ناشرینە، ئەم سالووکە بە کراسە زەیتوونی و چاویلکە بچووکەکانیەوە هاتووە ئەم خانووە بکڕێت. نەیدەزانی بڵێت چی. گەر بەم کڕیارە ڕازی نەبایە، دەیزانی ئاسان کەسی تری چنگ ناکەوێت. لە دنیادا کڕیارێک نییە خانووێکی وەهای بوێت ژوورەکانی پڕن لە گژ و گیا، لە درەخت و باڵندە، پەنجەرەکانی دانەخرێن، بۆنی دارستانێکی شێت لە دەر و دیواری بێت، پڕ بێت لە جۆرە شەوقێکی تێکەڵاو لە ڕەنگی خۆر و تریفە. بەڵام بە سەرێکی دیش هێندەی ڕق لەو غەزەلنووسە، هێندەی ڕق لە غەزەلنووسە، فرۆشتنی هەر شتێک بەو غەمگین و دڵگرانی دەکات. لە ناخی دڵیدا وا تێگەیشت غەزەلنووس نایەوێت ئەو خانووەی لێ بکڕێت، بەڵکو هاتووە مەهنازی بە مردوویی لێ بکڕێتەوە. بێ ئەوەی هیچ گفتێکی تەواو بدات، بە شێوەیەکی دۆستانە ماڵئاوای لە غەزەلنووس کرد، بە جۆرێکی دیبلۆماسی بۆی پێکەنی و گوتی لەگەڵ شەمسی خێزانماندا، خێزانمدا، بە وردی تاوتوێی دەکەین. ئەوکات وشەی تاوتوێ تازە پەڕی بۆ سەر زمانی سیاسییەکان. سەیفەدین مارۆ بە ڕاست و بە هەڵە بەکاری دەهێنا. سەیفە لەو پیاوانە بوو. لە ڕاگەیاندنی حیزب بەولاوە گوێی لە هیچی تر نەدەگرت. بڕیاری دابوو تەنیا باوەڕ بەو شتانە بکات کە حیزب دەیڵێت، لەبەرئەوە هیچ وشەیەکی نوێ، هەرچی وشەیەکی نوێ بهاتایەتە ڕاگەیاندنی حیزبەوە، یەکەمین کەس ئەو بەکاری دەهێنا. کە غەزەلنووس ڕۆی، شەمس لە دڵی خۆیدا بڕیاری دا، ئەگەر ئەمجارە کوشتوویانە دەبێت کارێک بکات ئەو خانووە بۆ غەزەلنووس بێت. ئەگەر کچەکە بە زیندوێتی بە عەشقی خۆی نەگەیشت، دەبێت بە مردوویی پێی بگات. دڵنیا بوو غەزەلنووس بەم کڕینە ئەو هەڵە کوشندەیە دەسڕێتەوە کە لە دواهەمین ڕۆژەکانی ژیانی مەهنازدا کردی. کاتێک فەرامۆشی کرد و بێباکانە تەسلیمی چارەنووسێکی ڕەشی کرد. کچە هەرزەکارێکی عاشق کە خۆشەویستییەکی بێ ئومێد شێتی کردبوو. مرد و هیچ کەسێکیش لەم دنیایەدا تێنەگەیشت. هیچ کەسێک. کە خەزەلنووس ڕۆی، شەمس وەک خۆی بۆ جەنگ تەیار کردبێت، چووە بەردەمی سەیفە و وەک فەرمانێکی بڕاو و ترسناک دەربکات گوتی، ئەو خانووە دەفرۆشیت بەو کوڕە. هیچ نەبێت پیاوێکی هێندە بەهۆش و ئینسافە نایەوێت یادگاری کچەکەت بکەوێتە دەستی کەسێک نرخی نەزانێت. سەیفە بێ ئەوەی هیچ بڵێت لەسەرخۆ خۆی گۆڕی و ویستی بچێتە دەرەوە. کاتێک بۆ بەستنی بۆینباخەکەی چووە بەردەم ئاوێنەی ژووری نوستنەکە، لە دڵەوە دەگریا. بێ ویستی خۆی دەگریا. هەرگیز برینی مردنی مەهناز لە دڵیدا ساڕێژ نەدەبوو. هەموو دنیا دوای مەهناز هیچ نەبوو جگە لە درۆیەکی گەورە کە خۆی پێی هەڵدەخەڵاتاند. هەندێ جار کە لەگەڵ سەرۆکدا دادەنیشت، خاتیرەیەک یان وێنەیەکی مەهناز بە بەردەمیدا ڕادەبورد، هەموو خۆشی دنیای دەکوژاندەوە. ئێستا هەندێک ڕۆژ بە دزی شەمسەوە دەچووەوە بۆ ئەو ماڵە کۆنە، لەوێدا لەبەر دەرگای ژوورەکەی ئەودا دەوەستا و مەهنازی دەهێنایەوە پێش چاوی خۆی. لەناو درەخت و گیا و باڵندەکاندا دەوەستا و دەگریا. بۆ ئەوەی لەو خولیا جەهەنەمییە ڕزگاری بێت، هەرچییەکی کردووە دەبایە ئەو خانووە بفرۆشێت. دڵنیا بوو کوشتنی خەزەنووس ئاسوودەی ناکات. گەر بیزانیبایە لەناوبردنی ئەم پیاوە ئاسوودەی دەکات، دەیکوشت. بەڵام دڵنیا بوو ئاسوودە نابێت. لەگەڵ ئەوەشدا هەر دەیویست بیکوژێت. ئەو وەک خواستێکی نهێنی هەر لە ڕۆحیدا بوو. ئێوارەیەکی ساردی زستان بوو، بە تەنیا پیاسەیەکی بە ئۆتۆمبێلەکەی کرد. دوو مانگ بوو بێ پاسەوان نەدەچووە دەرێ، بەڵام ئێستا حەزی دەکرد بە تەنیا کەمێک بڕوات. ماوەیەک بوو بەهۆی قەڵەوی و بەهۆی قەڵەوی بەردەوامەوە تووشی دڵئێشەی کتوپڕ دەبوو. لەناو ماشێنەکەیدا عارەقەی دەردەدا و خاو دەبۆوە و لە ماندووێتی و خەمدا وەک پیاوێکی نیوە هۆش ئوتومبێلەکەی وەک عەرەبانێکی کۆن کە کۆمەڵێک ئەسپی نەخۆش ڕایکێشن دەئاژوو. ئەو ڕۆژە وەک تەسلیمی قەدەرێک بێت، وەک لە هەموو شتێک ڕابکات، وەک دڵنیا بێت ناتوانێت لە سەراب و پووچی دەربازی بێت، بە خۆی و ئەو ورگە ناشرینەوە کە قەدەر بۆی بڕیبۆوە، بڕیاری دا ئەو خانووە بداتە غەزەلنووس و ئیدی وا بژی وەک ئەوەی لە ژیاندا کچێکی نەبووبێت ناوی مەهناز بووبێت. سیاسەت فێری ئەوەی کردبوو چۆن بۆ پێشەوە ڕابکات. ئێستا دەیویست قاچە کورت و گۆشتن و سستەکانی هەڵگرێت و بە گریانەوە ڕابکات. تا دەتوانێت ڕابکات. بۆ جێگایەک بتوانێت ببێتە کەسێک. بە ڕابردوویەکی ترەوە. دوو ڕۆژ دوای ئەوە کلیلەکانی دایە دەستی غەزەلنووس و بڕیاری دا هەتا هەتایە ژیانی خۆی بۆ حیزب تەرخان بکات. غەزەلنووسیش هەردوو موڵکەکەی خۆی فرۆشت و کلیلەکانی ئەو ماڵەی لە سەیفەدین مارۆ وەرگرت و لە شەوێکی زستانی ساڵی 93 دا بۆ یەکەم جار چوو ئەو ماڵە. خەزەنووس دەیان جێگای عاسی و دەیان کووچەی خەیاڵی و دەربەندی پڕ تەسلیمی تەلیسمی بینیبوو. هەستی بە ترس نەکردبوو. بەڵام ئێستا لە حەوشی ئەو ماڵەدا سامێکی بێ وێنە دایگرت. بایەکی خێرا لە دەرەوە یاری بە دنیا دەکرد. وەک دەستێک بەرەو ژوورەوە ڕایبکێشێت، تەوژمێکی گەورە بەرەو ناوە بردی. ساڵۆنەکە بووبوو بە نیشتەجێی گیا و درەخت. چەندین باڵندەی ئارام و خەوتووی لەناو درەختەکاندا بینی. هەمان ئەو باڵندە خەیاڵە سەیرانە بوون کە لە وانەکانی خەیاڵدا ئەو و مەهناز بەیەکەوە دروستیان کردبوو. هەمان ئەو گوڵە دڕندە و گەورانە بوون. کە دواجار بۆنە خەیاڵیەکەیان مەهنازی بۆ شوێنی نادیار ڕاکێشابوو. سەرتاپای ماڵەکە وەک جەنگەڵێک وەهابوو لە دوورەوە هاتبێت و بە پەلامارێکی کتوپڕ ئەو ماڵەی داگیر کردبێت و نەیەوێت چۆڵی بکات. پلیکەکانی قاتی سەرەوە ڕووەکێکی شێت و پەلکێش گرتبوونی. تیشکێکی مات لە سەرچاوەیەکی نادیارەوە هەموو شتێکی ڕۆشن دەکردەوە. بە هێمنی بەناو گیاکاندا تا ژوورە کۆنەکەی مەهناز سەرکەوت. چەندین مانگ لەوەوبەر ڕۆژێکی ئاسایی بوو وەک هەموو ڕۆژێکی تری دنیا. ژووری ناسکی کچێک هێند نەبوو لە دنیای منداڵی ترازابوو پێی خستبووە جیهانی گەورەکانەوە. کەچی گەورە بێڕەحمەکان، ئەوانەی تێناگەن گەنجێتی و منداڵێتی چییە، بەو جۆرە ترسناکە پێشوازیان لێکردبوو. مامۆستاکان لەوێدا مەهنازیان چەوساندبۆوە. بچووکیان کردبۆوە، توانا و هۆشیان ئیفلیج کردبوو. غەزەلنووس کە دەرگای ئەو ژوورەی کردەوە، لە بری ژوور باخێکی بێ سنووری بینی. باخێکی ڕۆشن و دابڕاو لە دنیا، پڕ گوڵی پەمەیی گەورە گەورە. جێگایەکی بێوێنە لە جوانیدا وەک ئەوەی تەلیسم و ئەفسانە بێت تا ناکۆتا درێژ دەبووەوە. ئەوە باخی خەیاڵە ئەفسووناویەکانی مەهناز بوو کە دوای مردنی خۆی لەوێدا بەجێ مابوو. کە غەزەلنووس بەو باخەدا گەڕا لە خۆی پرسی، دەبێت سەعید بایۆ و مامۆستاکانی دی زانیبێتیان باخێکی وا سیحراوی و خەیاڵی لە دڵی مەهنازدایە؟ دەبێت چەند مرۆڤی وەک مەهناز هەبێت کە لە دەرەوە بێ بەهرە دیارن و لە ڕوحیاندا باخی وەها سیحراویان هەڵگرتووە. غەزەلنووس بە درێژایی شەو لەو باخە خەیاڵی و خەمگینەدا سووڕایەوە. باخێک بوو پڕ لە گوڵی درەوشاوە، پڕ لە باڵندە کە هەتا هەتایە دەفڕن و دەیانخوێند. غەزەلنووس هەستی کرد ئەم باخە سیحراویە بەرتەقای موڵکی هەموو زەمینە. لەویادا دەیتوانی نزیک لە ڕۆحی مەهنازەوە بژی، دەیتوانی تا هەتا هەتایە سەیری جوانی ئەو کچە بکات، جوانییەک کە دوای خۆی لە وێنەی باخێکدا جێی هێشتبوو. دڵنیا بوو مەهناز ئەو باخەی بۆ ئەو بەجێ هێشتووە. لە ڕۆژی سووتانی ئەوەوە ئاسوودەگی نەبینیبوو. بە ئەرکێکی ڕۆحی گەورە، بە ئەرکێکی ڕۆحی گەورەی دەزانی لەم باخەوە نزیک بێت. ئەمە باخی ئەو بوو. باخی غەزەلنووس بوو، گەورەترین دیاری بوو لە هەموو ژیانیدا مەخلوقێک پێشکەشی کردبێت. دیارییەک وەک موڵکێکی ئەفسوونایی دەمێنێتەوە. بیرۆکەی کتێبی مردن لە سەری غەزەلنووسدا یەکەم جار لە ناو ئەو گوڵە پەمەیی گەورانەدا، لە نێوان ئەو گەڵا سەوز و پان و بۆندارانەدا لەدایک بوو. لەو باخەدا هەستی کرد دەبێت چیرۆکی مەهناز و ئەم باخە بنووسێتەوە. دوای ئەو بۆنە ترسناکانەی دوای ئەو بۆنە ترسناکانەی سووتان، ئێستا ئەم باخە گەورەیە بانگی دەکات و خۆی بۆ دەکاتەوە. دڵنیا بوو ئەم لالەزارە پەمەییە بەشێکە لە ڕۆحی ئەو، بەشێکە لە جیهانی ئەو کچە ناسک و پاکە و دوای مردن بۆ ئەوی بەجێهێشتووە. ئێستا دڵنیا بوو هەموو مرۆڤێک باخێکی وەهای لەناودایە. بەڵام کەم مرۆڤ هەن بتوانن باخچەکەی ناو خۆیان بۆ ئەوانی دی جێبهێڵن. مەهناز ئەم سەر و سەری حەقیقەت و خەیاڵی نیشاندا. داوای لێ دەکرد وەک چۆن بۆنی مردنی بۆ هەڵگرتووە، ئەو باخەشی بۆ هەڵگرێت. ئێستا دڵنیا بوو مەهناز بەم باخە گەورەیە پێی دەڵێت، غەزەلنووس تەماشاکە، تۆ باسی خۆشەویستی خەیاڵ دەکەیت، من خۆشەویستی ڕاستەقینەت نیشان دەدەم. ئێستا دڵنیا بوو بەبێ خۆشەویستی ئەستەمە مرۆڤ بتوانێت لە خەیاڵەوە بێتەوە بۆ ڕاستی و لە ڕاستیەوە بچێتەوە بۆ خەیاڵ. ئەو سەردەمانێکی درێژ تەنیا گەڕیدەی خاکە بێ پەی و عەردە بێکارەکانی خەیاڵ بوو. ئێستا لە نێو گوڵە ئەفسووناوییەکانی باخی مەهنازدا دەوەستا و لە ژێر کاریگەری ئەو سیحرە سەیرەدا کە خەیاڵ لە ڕۆحیدا جێ دەهێشت، بڕیاری دەدا شتێک بۆ ئەم دنیایە بکات. دەبایە ئەو ڕێگایە تەواو بکات کە لە خەیاڵەوە دەستی پێ کردبوو. دەبایە حەقیقەتی ئەم باخە بنووسێتەوە. بەڵام دەبایە لە کوێوە دەست پێ بکات؟ نەیدەزانی. تا ئەو شەوەی لەگەڵ تریفەیا بەحریدا و لە باخەکە لەو باخەدا یەکتریان نەبینی و پێکەوە بڕیاریان دا کتێبێک دەربارەی مردن بنووسن. درێژترین کتێبی دنیا. نەیدەزانی دەبێت چی بکات. شەوێک لەگەڵ ئەفسانەدا. ماجەلانی ڕاستەقینە، ئابی 2004. چاوەڕوانی ئەوە بووم مورتەزای شەیتان دەربکەوێت، بەڵام دەرنەکەوت. پێنج ڕۆژی سارد و بێدەنگ تێپەڕین، وەک ئەوەی بیەوێت یاری بە دڵم بکات. ئای، ئەی دڵی سەبوور، ئارام بگرە. دڵنیا بووم ئەوان دەزانن من کێم. جگە لەو زانیاریانەی خاوەن ئوتێلەکە دابووی بە ئاسایش، هیچ جدیان لەسەر من نەدەزانی. چاکترە هیچ شتێک لەسەر من نەزانن. لەبەرئەوەی لەم مەملەکەتەدا گەر مرۆڤ وەک خاوەن نهێنیەکی گەورە دەرنەکەوێت، کەس حورمەتی ناگرێت. گەر نهێنیەکم نەبێت، هەمووان بە پیاوێکی بچووک و بێ حورمەت لە قەڵەمم دەدەن، بە چاوی سووک سەیرم دەکەن. بەڵام من، بەڵام من جگە لە دەنگی ئەو ئافرەتە سیحربازە کە بەردەوام چرپەکانی لە گوێمدا دەزرینگانەوە، نهێنی گەورەم نەبوو. ئەی ئومێدی بە باچوون. دەشێت باران شکوریش نهێنی بێت؟ دەشێت، بەڵام نازانم. هیچ شتێک تێناگەم و هیچ شتێک نازانم. لەو پێنج ڕۆژەدا دوو جار ئەفسانەم لە پێشنگدەری ئوتێلەکەدا بینی. هیچ جارێک قسەی لەگەڵدا نەدەکردم. هەموو شەوێک دەرگای ژوورەکەم بە کراوەیی جێدەهێشت و چاوەڕوانم دەکرد، بەڵام هیچ شتێک ڕووی نەدا. لەم سەرزەمینەدا هیچ شتێک لەوە ترسناکتر نییە ژن و پیاوێک بەرامبەر یەکتری بوەستن و هیچ شتێک لە نێوانیاندا ڕوو نەدات. ئەوە ئیدی قیامەت و کۆتایی دنیایە. دەبێت شتێک ڕووبدات. شتێک. هەرچییەکە گرنگ نییە، بەڵام دەبێت شتێک ڕووبدات. من بە دڵی سەبووری خۆم گوت چاوەڕوان بکات. تێمگەیاند کە شتێک ڕوودەدات. شتێک ڕوودەدات. شەوی شەشەم لە نزیکی سەعات سێی بەیانیدا لە سەرەخۆ دەرگاکەی کردەوە و هاتە ژوورێ. بۆنێکی ئەفسووناوی هەبوو. لە هیچ شوێنێکی دونیادا ئافرەتێکم نەبینیبوو بۆنی وەها سەیر و هەژێنی هەبێت. چراکەی دانەگیرساند. لەسەر لێواری قەرەوێڵەکەم دانیشت. نیمچە ڕووت لەناو جێگاکەمدا چاوەڕوانم دەکرد. هەستم بە دەستە ناسک و ئەفسووناوییەکانی کرد لەسەر شانم. دەستی ژنێک پەنجە لە هەر شتێک بدات دەیکاتە پارچەیەک خیاڵ. کە دەستی لێدام وەک لە ئەستێرە دروست بووبم درەوشامەوە. وەک ئەوە بوو هەست بە تەوژمێکی ئەفسووناوی بکەم بە ناو ڕۆحمدا. وەک یەکەم جار بێت ژنێک لەسەر ئەم ئەستێرەیە دەستم لێ بدات. جۆرە ساردییەک و خاوبوونەوەیەکی تەلیسماوی لەشی داگرتم. بە ئارامییەکی بێوێنەوە دەستیم گرت. هەردووکمان بێدەنگ بووین. هەموو ئەوانەی شارەزای ئافرەتن دەزانن ئەو بێدەنگییە چییە. دەزانن ئەوە قورسترین و سەختترین ساتی دنیای ژن و پیاوە. لەو بێدەنگیەدا ئەوەی قسە دەکات نێر و مێ خۆیان نین، بەڵکو شتێکی ترە. هەندێ جار دەڵێم ئەوە نهێنی وجودە لەو بێدەنگیەدا وەستاوە. هەندێ جاریش دەڵێم نا، نا، ئەوە دووری و ترس و شەرمە زمانمان گرێ دەدات. هەردوو ڕۆح لەبەرێک ئەو ساتە ببڕن دەتوانن پێکەوە دوور، زۆر دوور بڕۆن. من ئامادەی ئەوە بووم بۆ دوور بڕۆم. زۆر دوور. دوورتر لەو جێگایەی عاشقەکان باسی دەکەن. من بە دوای هەناسەی ئەو ژنەدا تا قووڵایی جەهەنەمیش دەڕۆیشتم. من لە مێژ بوو ئەم وڵاتەم ون کردبوو. نەمدەزانی چی ڕاستە و چی هەڵەیە. بێ ئەوەی کاتی ئەوەم هەبێت بیر لە هیچ شتێک بکەمەوە، هەستم کرد بە ئەندازەیەک لێم نزیکە گوێم لە دەنگی هەناسەیەتی. نازانم. نازانم چ یەکێک لە ئێمە هەوایەکی زیاتر هەیە هاتە پێشێ. بە جۆرێ ڕێگا بۆ یەکەمین ماچ خۆش بکات. هیچ شتێک لەسەر ئەم ئەستێرەیە لە یەکەمین ماچ ئەفسووناوی تر نییە. لەگەڵ یەکەمین ماچدا شەریعەت و دەستوورە ترسناکەکانی دنیا بێدەنگ دەبن. هەموو شتێک دەوەستێت و ئیدی ناوەوەی مرۆڤ، قووڵایی دڵی، ئارەزووە ڕاستەقینەکانی قسە دەکەن. یەکەمین ماچی من و یەکەمین ماچی نێوان من و ئەفسانە لەو ماچانە بوو کە ژیان دەگۆڕن. وا دەکەن دنیا پێش ئەو ماچە و دوای ئەو ماچە هەمان شت نەبێت. من گوتم ئەی دڵی بێدەنگ. من گوتم ئەی دڵ بێدەنگ بە و ئەی لەش هاوار بکە. باسی ناسکی لێوی ناکەم. باسی ئەو تەزووە ساردانە ناکەم کە ڕۆحی ئەوی بە منەوە گرێدا. باسی ئەو دەستە باریک و قامکە گوڵ ئاسایانەی ناکەم کە هێنای بە قژمدا. باس لەوە دەکەم کە یەکەم ماچ، یەکەمین تاقیکردنەوەیە دوو لەش پیایدا دەڕۆن. لەو ماچەدا ئاشکرا دەبێت چەند دەتوانن تێکەڵاوی یەک بن، چەند دەتوانن لە یەکەوە نزیک بن. لەو ساتەدا کە هێشتا فاسیلەیەکی زۆر کورت لە نێوان لێوانماندا بوو، فاسیلەیەک نە بە کات و نە بە پێوانە حساب ناکرێت. فاسیلەیەکە تێیدا لێوەکان بەریەک دەکەون و ناکەون. من ناوی دەنێم مەودای ڕۆح. جێگاکەی هێشتا گۆشتی ئادەمییەکان تەواو لە یەکی نەداوە، بەڵام ڕۆحەکان بە خێرایی یان بە خێرایی یان بە ڕووی بەرەو ڕووی یەک دەڕۆن یان لە یەکدی جیا دەبنەوە. ئا لەو فاسیلەیەدا هەستم بە ڕاشکان و جەزبێکی هەستم بە ڕاکێشان و جەزبێکی فشارهێن و بێ پەروا کرد. دڵنیابووم لەو سەری زەویەوە بۆ ئەم ماچە هاتوومەتەوە. وەسفکردنی خودی ئەو ماچە ڕەنگە سەختترین شتی ژیانی من بێت. ئای، دەزانم ئێوە وا تێدەگەن من لە وەسفی ئەو ماچەی نێو تاریکیدا زیادەڕەویی دەکەم. وا تێدەگەن ماچێکی ئاسایی ناو تاریکیتان وەک موعجیزەیەک بۆ وەسف دەکەم. بەڵام ئێوە هەڵەن. هەڵەن! مرۆڤ لە مێژووی خۆیدا هەرگیز نەیتوانیوە بە قووڵی باسی یەکەمین ماچی خۆی بکات. نە نووسەرە گەورەکانی ئەم سەرزەمینە، نە ئەفسانەکانی مرۆڤ، نە فلیمە سیحراوییەکان، هیچیان ئەفسوونی ئەو ساتەیان بە قووڵی نەگواستۆتەوە. شەو بوو. من و ئەو ماچمان دەکرد. من و ئەو خیانەتمان دەکرد. ئەو هەستەی کە خیانەت دەکەی سیحراویترین هەستی ناو مرۆڤە. ئەو دەیزانی خیانەت لە چی دەکات، بەڵام من نەمدەزانی. ئەو خیانەتی لە مێردایەتی و پاکی دەکرد، بەڵام من خیانەتم لە هەموو ئەو ڕابردووە سەیرەی خۆم دەکرد کە خاڵی بوو لە هەر پردێک لە نێوان ڕۆح و لەشمدا. بە درێژایی ژیانم لەگەڵ هەر ئافرەتێکا خەوتبێتم، لەشم لە جێگایەک و ڕۆحم لە جێگایەکی تر بووە. هەمیشە گوتوومە ئەی ڕۆح، بڕۆ و لێم دوور کەوەرەوە، بڕۆ و جارێ ڕوخساری خۆت دەرمەخە. تا ئەو شەوە بە ڕۆح لەگەڵ هیچ ژنێکی دنیادا نەخەوتبووم. لە ژیانمدا ڕۆحی خۆم نەبردبووە ناو بێخەفەوە. بەڵام ئێستا نا. یەکەمین ماچی من لەگەڵ ئەفسانەدا لەو ماچانە بوو کە مرۆڤ لەگەڵیدا خۆی دەدۆزێتەوە. گەر 24 ساڵ لەمەوبەر ئەم ژنەم بدیبایە، ئەم وڵاتەم چۆڵ نەدەکرد. 24 ساڵ بوو بە سوار ماتۆڕەکانەوە لەسەر شەقامە دوور و درێژەکانی دنیا بۆ نیشتیمانێک و بۆ ئافرەتێک دەگەڕام. ئەو شەوە کە ژنی خائینی ئەو خاوەن ئوتێلەم ماچ کرد، هەستم کرد ئافرەتێکم دۆزیوەتەوە کە لە ئەزەلەوە بۆی دەگەڕێم. هەستم کرد ئەم بوونەوەرە چکۆلانە و ناسکە خودا بۆ منی دروست کردووە و ئەم خاوەن ئوتێلە ناشرینە دزیوێتی. هاودەمی منە و ئەو فڕاندوێتی. ئێوە نازانن من باسی چیتان بۆ دەکەم. ئەو خانمێک بوو سیحری هەموو ژنی دنیا لە مەلمەسی ناسکی دەستی دابوو. دەستدانێکی بچووک لە مەمکەکانی وەک دەستدانێک وابوو لە سیحری هەموو گەردوون. چرپەکانی لە گەرووی لە گەروویەکی کەمێک نووساوەدا هاتنە دەرەوە. نووسانێک سەیرترین مۆسیقای تیادا بوو. جاویدانە ئەو مرۆڤەی ماچ ماچ وەها بیبات فڕێی دەداتە دەرەوەی زەمان. من نازانم چۆن مرۆڤ لە ماچەوە بەرەو شێوەکانی تری عیشق دەگوازرێتەوە. لەگەڵ هەر ئافرەتێکدا خەوتبێتم ئاگادار بووم. هەستم کردووە هۆشیار و بەخەبەرم. گەر لە پێخەفدا بە ئاگا و هۆشمەند بوویت، ئەوا سیحری یەکەمین ماچ وەها بێهۆشی نەکردوویت زەمین و ئەفلاکت پێ فەرامۆش بکات. من ئەو شەوە تاکە شەوی ژیانم بوو لە پێخەفدا خۆم لەبیر بکەم. هێندە دەزانم لەسەرەخۆ بە ئیشێکی ورد و دوور و درێژ ڕووت بووینەوە. شتێک لە نێوان لەشی من و لەشی ئەودا بوو لە عیشق قووڵتر بوو. وەک گێژەنگێکی ڕەنگین بەڵام پڕکێش و تا بن بەر. من و ئەو سیحری ئارەزوویەکی گەورە کێشی دەکردین. ئەوەی بیبەینە دوو لەش، ئەوەی ببینە دوو لەش تا ئەندازەی خەیاڵ یەکتری بدەینە دەست یەک. من بە بێهۆشی دەمتوانی لەشی ئەو لە تاریکیدا ببینم. ئەو ئارەزووی لەشی من و ئەوی دەدا لە یەک عیشق بەهێزتر بوو. ئەو ئارەزووەی لەشی من و ئەوی لە دەدا لە یەک لە عیشق بەهێزتر بوو. من زۆدی شازەمان هەرگیز باوەڕم بە عیشقی یەکلایەنەی جەستە یاخود ڕۆح نەبووە. عیشق شتێکە نە تەنیا بە جەستە و نە تەنیا بە ڕۆح ناکرێت. بەڵکو تاکە شتێکە هەردوو هێزە ترسناکەکەی ناو مرۆڤ تیایدا دەبێت بە جۆرێکی بێوێنە تێکەڵ بن. لە خۆشەویستیدا گەر لەش نەیەتە ناو گەمەی ڕۆحەوە، ڕۆحەکان ون دەبن و ناگەن بە یەک. گەر ڕۆحیش نەخزێتە ناو گەمەی لەشەوە، ئەوکات لەشەکان بێزار دەبن و دوور دەکەونەوە. عەشق تاقی نابێتەوە تا لەش بە یەک نەگات. ڕۆح بە تەنیا هێزی ئەوەی نییە خۆشەویستی بپارێزێت. هەڵەیە مرۆڤ وا تێبگات مرۆڤ تەنیا لە پەیوەندی ڕۆحەوە دەست پێ دەکات و دواتر دەگاتە جەستە. نا، زۆر جار بە پێچەوانەوە دەبێت سەرەتا لەش قسە بکات تا ڕۆحەکان بتوانن پرد هەڵبەستن و لە یەکدی نزیک ببنەوە. بە ڕای من گەورەترین دوژمنانی ڕۆح ئەوانەن کە ڕقیان لە جەستەیە. من ئەو شەوە لەگەڵ ئەفسانەدا ڕووت بوومەوە کە دەستم بەر ئەو پێستە ئەسمەرەی کەوت کە لێوم گەیشتە عاسیترین جێگاکانی لەشی کە تامی هەموو جوانی ئەفسانەییەکانی ڕژایە سەر پەنجەم کە بە ئارامی وەک کردنەوەی گوڵێک لە چڵێکی خەوتوو هەڵم گرێت وام دەزانی مانگ هەڵدەگرم دەست لە تیشک دەدەم پەنجەم بەر گەورەی گەورەیی خالیق دەکەوێت. ڕووت بوو. پڕ بوو لە ئارەزوویەکی ڕام نەکراوی ژنانە، ئارەزوویەک سنووری عەقڵ دەبەزێنێت و وەک خەیاڵێکی بێ سنوور لە چاوی دەتکێت. هیچ شتێک لەم دنیایەدا لەو خەیاڵە قووڵتر و جوانتر و سافتر نییە کە لە کاتی پێکەوە خەوتندا لە چاوی ژنێک دەتکێت. هیچ شتێک لەو ئارەزووە سیحراویتر نییە کە لەناکاو لە پەنجەکانتدا وەک تەزوویەکی ئەهریمەن کرد لە خەو هەڵتدەستێنێت. هیچ شتێک لەو شتانە عاسیتر نین کە لە نێوان لێوێکی تینوو و لەشێکی ئامادە و کراوەدا دروست دەبێت. شتێکە ناخرێتە ناو پیت و لە هیچ دەنگێکی دنیادا جێگای نابێتەوە. چەند هەوڵ بدەم تامی ئەو خانمە پڕ چرپەیەتان بۆ باس بکەم، سیحر و ئارەزووی ئەو ژنە خائینەی خاوەن ئوتێلەکە بگێڕمەوە، فێڵتان لێ دەکەم. من و ئەو بە جۆرێک پێکەوە خەوتین هیچ زمانێکی سەر ئەم ئەستێرەیە ناتوانێت وەسفی بکات. یەکەم جار بوو هەست بکەم دەستدان لە ڕووتی ئافرەت مرۆڤ بۆ پایەکی باڵاتر سەر دەخات. لە ئاستێکی ڕووحەوە بەرەو ئاستێکی باڵاتر بەرزی دەکاتەوە. لەشی لە حەریرێک دەچوو بە سیحری باخێکی دوور ڕەنگ کرابێت. بۆنێکی هەبوو مرۆڤ دەبێت هەموو گوڵی دنیا بۆن بکات تا تێبگات ئاخۆ دەتوانێت ئەو بۆنە بدۆزێتەوە. دەنگێکی نەرم و نووساوی هەبوو کە مرۆڤ دەبێت گوێی لە مۆسیقای هەموو دنیا بگرێت تا بزانێت ئاوازی وەها ئەفسووناوی لە هیچ ئامێرێکەوە دێتە دەرێ. هەستم کرد ئەوە یەکەمین جارە لەگەڵ ژنێکی سەر ئەم ئەستێرەیەدا دەخەوم. پێشتر هەرچییەکم کردبوو جۆرە خەیاڵکردەوەیەکی میکانیکی و جۆرە عاشقبازییەک بوون بە ڕۆحێکی مردوو. بەڵام لەگەڵ ژنی خائینی خاوەن ئوتێلەکەدا ئەو سەری خەیاڵم بینی. چوومە جێگایەک هیچ ئادەمیزادێک نەیبینیبوو. ئاخ! ئەی دڵ بێدەنگ بە، ئەی زار! سرەوتی خۆت مەدۆڕێنە و ئارام بە. کە تەواو بووم، تەزووە سیحراوییەکانی لەشی ئەو ژنە ماوەیەکی درێژ لە لەشمدا بوو. دوای تەواوبوون، بریسکەی سەیری ئەو تکە عارەقانەی سەر جەستەی وەک یاقووت سەرتاپای لەشی ڕووناک کردبوونەوە. هەموو شتێکی بڕۆنزی دەینواند. بە هێمنی وەک کەروێشکێکی ماندوو لە تەنیشتمەوە خەوت. لە مەخلووقێک دەچوو دوای جەنگێکی موبارەک خەوتبێت. وەک بێهۆشێک لەناو گژ و گیای باخچەیەکی تاریکیدا کەوتبێت. بە نەرمی دەستی خست بۆ سەر دڵی خۆی. دەترسام ڕۆژ هەڵبێت و مێردەکەی بەم جۆرە لە بێخەفی مندا بیدۆزێتەوە. بەڵام دڵم نەهات خەبەری بکەمەوە. ئامادە بووم بمرم و خەبەری نەکەمەوە. بێ ئیرادەی خۆم هەندێک لە دڵۆپە ناسکەکانی عارەقم لە دەوری ناوکی بەلێو سڕی. دەمویست ئارەقەی جەستەی تام بکەم، ڕەنجی ئارەزووەکانی تام بکەم، چێژ لەو ماندووبوونە پاکەی ببینم. تا دنیا ڕووناک بۆوە تەنیا تەماشای جەستەیم دەکرد. لەسەر پێخەفەکەم دادەنیشتم و لە لەشیم دەڕوانی، سانتیم بە سانتیم. لەو سیحر و درەوشانەوە قووڵەی جوانی ئەو ورد دەبوومەوە. تا ئەو کات چەند جەستەی ڕووتم بینیبوو، هیچیان لە ڕێکی و هاڕمۆنیەتی و گونجاندندا نەدەگەیشتنە ئەم لەشە چکۆلانە و لاواز و پڕ ئارەزووی ئەفسانە. دەمویست تا دەمرم هیچ نەکەم و تەنیا سەیری ئەو ڕووتیە سیحریاویەی ئەو بکەم. ئەو هەستەی من لە ناو جەستەیدا بووم، لە ناو قووڵایی ژنێتی شەرمیدا بووم، لە ناو تەڕێتی وجود و شیلەی ژیانیدا بووم، جۆرێک لە شانازی تیا دروست دەکردم. کە دەستێکی ناسکم بەسەر کەمەریدا دەهێنا، کە بە سەری پەنجە بە هێمنی ڕانە چکۆلانەکانیم دەلاواند، کە بە دەستێکی گەورە ئەژنۆکانیم دەکردەوە. حەزم دەکرد ڕۆژێک بێت بتوانم ئەو شەوە سەرتاپای بنووسمەوە. بتوانم حیکایەتی ئەو شەوە لەگەڵ ژنی خائینی خاوەن ئوتێلەکەدا بۆ هەموو دنیا بگێڕمەوە. بەڵام دەمزانی ئەستەمە مرۆڤ بگاتە ئاستێکی ئەوتۆ لە زمان و خۆشەرحکردندا ئەو ساتە بە هەموو تەزوو و هەڵچوون و فڕینەکانیەوە بنووسێتەوە. هیچ پەڕەیەکی دنیا نییە بتوانێت بەرگەی وەسفێکی وەها بگرێت و نەسووتێت. دوای سەعاتێک خەو، لەناکاو خەبەری بۆوە. بێ ئەوەی هیچ بڵێت. بێ ئەوەی هەست بە پەشۆکان و ترس بکات، زۆر لەسەر خۆ خۆی گۆڕی و بە ئارامی و جلەکانی ژێرەوەی لەبەر کرد. دەرپێ و ستیانێکی پەمەیی شێوە حەریری لەبەردا بوو. زولفی بە جۆرێکی سەیر پەشۆکابوو، نیوە ڕووت لەبەر دەممدا وەستا. وەک ئەفسوونی خۆی لە چاونمدا بخوێنێتەوە، بە ئەسپایی ماچی کردم و بەو دەنگە نووساوەی گوتی، دەبوایە وا بوایە. تێنەگەیشتم مەبەستی چییە. هیچی دیکەشی نەگوت. تەواو خۆی گۆڕی. چەند جارێک دەستی بە قژی داهێنا و بە ئەسپایی دەرگای ژوورەکەی کردەوە و چووە دەرێ. من وەک بێهۆشەکان، وەک ئەوانەی. دەبوورێنەوە خەوتم. کە بە ئاگا هاتمەوە خۆر ئاوا بووبوو. ڕۆژێک بەسەر من و ئەفسانەدا تێپەڕی، کەچی لەشم هێشتا گەرمی لەشی ئەوی تیا بوو. خۆم شت و چوومە ساڵۆنەکە. لەوێ بوو. دەستێک جلی نوێی ئێجگار قەشەنگ و گرانی لەبەردا بوو. قژی وەک تاجێکی گەورە بەرز کردبۆوە. وەک هەمیشە بینینی و بینینی مەستی کردمەوە. یەکەم جارم بوو هەست بکەم لە شێتیەوە نزیکم. زۆر زۆر لە شێتیەوە نزیکم. زۆر. تریفەیا بەحری و غەزەلنووس. ساڵانی 1995 و 1996. ڕۆژێک لە ڕۆژان تریفەیا بەحری و غەزەلنووس لە بیبانستانی شاردا ڕێکەوتی یەکیان کرد. ئەو یەکدی بینینە سەرەتای نزیکبوونەوەی ڕاستەقینەی تریفەیا بەحری و غەزەلنووس بوو. تریفە تا ئەو کات هیچ شتێکی لەسەر چارەنووسی مەهناز مارۆ نەبیستبوو. هەواڵی مردنی ئەو کچە بەستەزمانە لە دڵەوە غەمگینی کرد. غەزەلنووس بە دەنگێکی ماندوو وەک یەکێک ئازارێکی نهێنی لە ناوە بیخوات، یەکە یەکە دەردەکانی خۆی بۆ تریفە گێڕایەوە. باسی ئەو دووکەڵ و بۆکڕووسە سەیرانەی بۆ کرد کە ژیانی بەرنادەن. باسی گەشتی هەفتانەی خۆی بە بیمارستاندا و ئەو ژنە سووتاوانەی سەریان لێ دەدات. بە کەساسیەوە کە ئێجگار جوانتر و ناسکتری دەکردەوە گوتی، لەم مەملەکەتەدا سیاسەت، عیشق، بیرکردنەوە، ئومێد، شەرەف، هەموو پێکڕا لە بیمارستاندا تەواو دەبن. دوا وێستگەی گەشتی مرۆڤ ناو پێخفەکانی ئەم بیمارستانەیە. تریفە بەحری کە ئەو ڕۆژە سەردانی کیژێکی مافۆرچنی نەخۆشی دەکرد، بە بینین و دەنگ و قسەی ئەم کوڕە وەها مەست بوو وەک نەشتەرێکی پڕمەی برینداری بکات. وەها بوو. کەس نازانێت چۆن گەیشتنەوە چۆن گەیشتنە ئەوەی پێکەوە سەردانی ژنانی سووتاو و خەڵکانی بیمار بکەن. تا ئەو کاتە تریفەیا بەحری زۆر جار ئەو هێزە سەیرەی لە خۆیدا بینیبوو ئارامی و هێوری هێوری ببەخشێتە ئازارە کوشندە و قووڵەکان. بۆ ناکرێت ئێستا کەمێک ئاسوودەیی بدات بەم هەموو دەردانە، بەم هەموو دەردەدارانە؟ خواستی ئەوەی لەم کوڕەش نزیک بێتەوە لە ناوە ڕایدەکێشا. بێ ئەوەی شەرم ئیفلیجی بکات، غەزەنووسی بۆ سەیرکردنی مافوورە خەیاڵەکانی خۆی داوەت کرد و گوتی بەختەوەر دەبێت گەر بێت و هونەرەکانی خەیاڵی ئەو ببینێت. کاتێک غەزەنووس بۆ یەکەم جار چوو بۆ کارخانەی نیا، بینینی ئەو وێنە و نەخشە سیحراویانەی تریفە سەرسامیان کرد. وای هەست کرد لە زۆر شوێن و لە زۆر فەرش و لە زۆر جێگادا یا بەحری هەمان نیگار و مەخلوقات و شوێنانەی ڕەسم کردۆتەوە کە ئەو بە خەیاڵ بینیونی و بە ناویدا تێپەڕیوە. بەلایەوە ئاسایی بوو کە زانی فەرشەکانی یا بەحری گرانبەهاترین فەرشی شارن. هەتا لەو فەرشە فارسیە ڕەسەنانەی کاشانیش گرانترن کە باشترین وەستاکانی دنیا بە ئاوریشم دەیچنن. بینینی ئەو فەرشانە هۆیەکی گەورە بۆ خەزەلنووس هەوڵ بدات زیاتر لە هێنی ئەو کچە تێبگات. چەند سەفەری کردبوو، چەند بە دنیادا گەڕابوو، ڕۆژێک لە ڕۆژان هیچ شوێنێک ڕێکەوتی قاڵی و مافووری وەهای نەکردبوو. کە پێکەوە دانیشتن، تێگەیشت مافوورەکانی خانمی یا بەحری خەڵکانێک دەیکڕن پارەداری گەورە و بەرپرسی سیاسین. حەیفی لەوە هات کە مافوورە خەیاڵەکانی تریفە وەها خەڵکێک لەسەری دادەنیشن بێ خەیاڵترین بوونەوەری دنیان. تریفە تا ئەو کات هیچی لە دنیای ڕۆحلەبەرە خەیاڵییەکان نەدەزانی. نەیدەزانی خەزەنووس هاوڕێی ئەو مرۆڤە دووکەرتانەیە کە نیوەیان لە حەقیقەتدایە و نیوەیان لە خەیاڵدایە. کاتێک بەهێمنی باسی دروستکردنی مافوورەکانی بۆ خەزەنووس کرد، باسی ئەو سرووت و فەزای کرد کە تێیدا فەرشەکان دروستی دەکەن. خەزەنووس بە سەرسامی سەیری کرد و گوتی، خانم تۆ لە کارخانەیەکی خەیاڵیدا ئیش دەکەیت. ئەو ڕستەیە بۆ یا بەحری وەکوو ڕاچەنینێکی ترسناک وابوو. تا ئەو کات کارخانەکەی وەکوو شوێنێکی ئاسایی و بەشێک لە دنیا بینیبوو، بەڵام وەک ئەوەی لەناکاو چاوی لەسەر ڕاستییەکی ترسناک بکرێتەوە، شێوەی شتەکان لە پێش چاوی گۆڕا. لە وێنەی سمکۆ ئاغای پاساوانۆ کە هیچ نەبوو جگە لە ئاغایەکی خەیاڵی، تا وێنەی ئیشکەرە غەمگینەکان کە بەردەوام نوقمی خەیاڵی بێهوودە و ناکام بووبوون. وەک کۆمەڵێک کەسی خەیاڵی هاتنە پێش چاوی. تریفە بەحری سەیری چاوە غەمگینەکانی غەزەلنووسی کرد، سەیری ئەو قژە دەروێش ئاسایی کرد، سەیری ئەو ڕیشە ڕەشەی کرد. دواجار وەک کچێک بۆ یەکەم جار هەست بە تروسکەی عەشق بکات گوتی، غەزەلنووس، تۆ چی دەکەیت؟ حەقیقەتم بیر دەبەیتەوە؟ ئەو ڕستەیە پرتی ڕاستەقینەی تێکەڵاوبوونی ئەو دوو مرۆڤە بوو کە لەو ساتەوە تا مردن دەکەونە سەر خولەی خەونێکی نەکردە و ئەستەم. خەونێک دەشێت یەکێک بێت لە سەختترین خەونەکانی مرۆڤ لە مێژووی دوور و نزیکی خۆیدا. خەونی هەموو ژن و پیاوە گەورەکانی دنیا، خەونی هەموو شاعیر و پێغەمبەرەکان، خەونی ئەوەی بوونەوەرێکی خەیاڵی بیت و حەقیقەتیشت بیر نەچێتەوە. لەو ڕۆژە بەدواوە هەر یەک لە تریفەیا بەحری و غەزەلنووس چەندین جار یەکیان بینیوە. غەزەلنووس هەندێ جاری دیکە سەردانی کارخانەکەی کرد. پێکەوە سەردانی سەدان ژن و کچی دەردەداریان کرد. سەردانی دەیان خەڵکی بیمار و بێچارە کە لە چاوەڕوانی مردندا لەسەر قەرەواڵەکانیان دەتلانەوە. تریفە دەست و پەنجەیەکی هێند سیحراوی هەبوو کاتێک دەستی لە دەستی نەخۆشەکان دەدا بۆ ماوەیەکیش بایە ئازارەکانیان هێور دەبۆوە. ئەوە سەرەتای ئەو پەیوەندیە ئاڵۆز و تەلیسماویە بوو کە بناغەی ئەم چیرۆکەی داڕشت کە ئێمە لە سەرەتاوە باسی دەکەین. هەست دەکەم لەو ڕۆژانەوە غەزەنووس عاشقی عاشقی خانمی یا بەحری بوو. لەو کاتەوە کە سەیری ئەو میهر و سۆزەی لە چاویدا کردووە کە سەرنجی ئەو ئارامی و ئاسوودەگییەی داوە کە بیماران بە دەست و پەنجەی ئەو هەستی پێ دەکەن. چاری نەبوو، هیچ چارێکی نەبوو جگە لەوەی خۆشی بوێت. بەڵام چۆن چیرۆکەکەمان گەیشتە ئەوەی تریفەیا بەحری و غەزەلنووس ماوەیەکی درێژ پێکەوە لە ژێر سەقفێکدا بژین؟ ئەوەتان بەم جۆرەی خوارەوە بۆ دەگێڕمەوە. لە ساڵی حەوتەمدا جەوهەریا بەحری شوێن و حەشارگەی تریفەی دۆزیەوە. لەو حەوت ساڵەدا دنیا زۆر گۆڕابوو. فەوزی یاسەمین ساڵانە جارێک یان دوان سەردانی تریفەی کردبوو. ئەوانە خۆشترین ساتەکانی ئەو دەمەی تریفە بوون کە جارێکی دی لە باوەشی پڕ میهری فەوزی یاسەمیندا منداڵی خۆی وەک بەهەشتێکی ون دەدۆزیەوە. لەو حەوت ساڵەدا جەوهەریا بەحریش بووبوو بە کەسێکی تر. چیتر ئەو شێتە جنجیر پسێنەی جاران نەبوو کە بە وێنەی گایەکی هار پەلاماری بدات. تێکەڵاوبوونی بە کاسپە تازەکان و خاوەن قازانجە نوێیەکان، حەزی گەورەی بۆ سەرکەوتن و بەرزبوونەوە، جۆرێک لە ئارامی و هێمنییان بەسەردا سەپاندبوو. دەیزانی ویقار و سەبر و زمانلووسی بەرهەمیان لە تووڕەیی و هێرش و شەڕانگێزی زیاترە. ڕۆژێک کە هات بۆ کارخانەکە، مەبەستی نەبوو شتێکی خراپ بکات. چیتر ئەو کوڕە نەبوو لە ناوەڕاستی بازاڕدا چەقۆ لە خوشکەکەی هەڵکێشێت. بەڵکو ڕێوییەکی سوور بوو کە یاری ئاڵۆزتر و بازرگانی گەورەتری دەکرد. کاتێک لە ڕێگەی هاوڕێکانیەوە چیرۆکی فەرشەکانی تریفەی 20، حەزی دەکرد خۆی نیشان بدات و ترس و سامی خۆی تاقی بکاتەوە. لەو ساڵەوەی لەگەڵ سیاسەتمەدارەکاندا تێکەڵ بووبوو، یەکەمین وانەیەک فێریان کرد ئەوە بوو ترساندن لە کوشتن باشترە. سام دروستکردن لە خوێنڕشتن خێراتر بەردەگرێت. جەوهەر لەو شەش ساڵەدا سامانێکی گەورەی دروست کردبوو، بەڵام لەگەڵ ئەوەشدا هەمیشە چاوی لەسەر ئەو چەند دۆنمە زەویە بوو کە باوکی بۆ تریفە جێهێشتبوو. ئەو بەشێک بوو لە تۆڕێکی گەورە کە چەک و تفاق و کەرەستەی سەربازییان بە نهێنی لە باشووری عێراقەوە بەرەو ئێران دەردەکرد. لە ئێرانەوە باری گەورە گەورەی هەمەڕەنگیان بەرەو باشوور دەگواستەوە. کەسانی گەورەیان لە پشت بوو. بە ماشێنی زۆر نوێ هاتوچۆیان دەکرد. ئەو ئێوارەیە کە لە کارخانەکەدا دەرکەوت، نیازی نەبوو هیچی دەستکەوێت. تەنیا قولابێکی هەڵدادا. تەنیا قولابێکی هەڵدەدا. هەڵسوکەوتی زۆری لەگەڵ سیاسیەکاندا فێری قولاب هەڵدانی کردبوو. تریفە سەرەتا کە جەوهەری بینی خورپەیەکی کوشندەی تێگەڕا و ویستی هەڵبێت. بەڵام دەنگێک لە دەروونیدا پێی گوت، تریفە یا بەحری لە چی دەترسیت؟ چیت هەیە بیدۆڕێنیت؟ ئەو ساڵە دوور و درێژانەی خەیاڵ لە ناو دڵێکی تریان بۆ دروست کردبوو. دوا ئەوە لەو کارخانەیە زیاتر دەیتوانی بەرەو کوێ هەڵبێت. هیچ جێگایەکی نەبوو. هەموو دەیانزانی تریفە بەحری موڵکێکی زۆری هەیە، بەڵام شوێنی خراپی زەویەکان و دۆخی خراپی خۆی دەرفەتێکی پێ نەدەبەخشی سوود لەو موڵکانە ببینێت. ئێستا هێندەی نیگاری ناو مافوورەکان ماڵ و موڵکی ڕاستەقینەی ئەو بوون، هیچ پارچە زەویەکی دنیا موڵکی ئەو نەبوو. تریفە لەو ڕۆحلەبەرە کەم دەگمەنانە بوو کە هیچ سامان و تەڵایەک بە ئەندازەی چنینی مافوورێک دەرفەتی ئازادبوون و فڕین و مەستبوونی پێشکەش نەدەکرد. لای ئەو هەموو سامانە گەورەکانی دنیا کلیلی خەزێنەیەکی خەیاڵیان نەدەهێنا کە چاوی مرۆڤ بە سەر زەوی و زەمانێکی تردا دەکاتەوە. ئەو ڕۆژە کە تریفەیا بەحری جەوهەری بینییەوە هەستی بە هێزێکی گەورە کرد لە خۆیدا. هەموو کات ئەو کچێکی بەهێز بووە، بەڵام هەمیشەش ترسێکی نادیاری لە مردن، لە دڕندەیی، لە خەنجەری ناکاوی نێو تاریکی هەبوو. ئەو شەوە لە بەردەم دەستشۆری کارخانەکەدا سەیری دەموچاوی خۆی کرد. کچێکی ماندوو بوو. بەڵام چیتر ئەو مرۆڤە نەبوو کە بە ژارە و پەشۆکانی لەناو لەناکاو ئیفلیجیان دەکرد. ئەو خانمە ڕەش هەوا و فێرگرتووی جاران نەبوو کە سەرئێشەیەکی کوشندە دەیگرت و نەیدەزانی لەم دنیایەدا دەبێت چی بکات. کارەساتی گەورەی مرۆڤ ئەوەیە کە نەزانێت چی بکات. هەمیشە چاوەڕوانی ئەوە بێت ژیان شتێکی پێشکەش بکات و ئەم بەدوای هەڵ ئەم بەدوای هێڵەکان و داوەکان و شوێنپێکاندا ڕابکات. ئیدی دەیزانی بۆچی دەژی. ئەوە لە هەر شتێکی تر گرنگتر بوو. ئەو بۆ ئەم کچە بەدبەختانەی کارخانەکە دەژیا. ئەو بۆ ئەم کرێکارە ئافرەتە بەدبەختانە دەژیا کە داڵدە و پەنایەکیان لەسەر ئەم ئەستێرەیە نەبوو. بۆ ئەو خەیاڵە سیحراویانەی خۆی دەژیا کە دەیتوانی بەختەوەرییەکی قووڵ و هەمیشەیی لە ناخی ئەم ژنە بەستەزمان و غەمگینانەدا بڕوێنێت. گەر جەوهەر یا بەحری زەوییەکانی دەوێت، دەتوانێت هەموویان بەرێت. هەر هەموویان و تەنیا پارەی ماڵێکی بۆ بەجێ بهێڵێت، یەک خانوو، هیچی تر. بۆ جاری دووەم کە جەوهەر یا بەحری بە ناوی کڕینی فەرشەوە گەڕایەوە بۆ کارخانەکە، بێ ئەوەی سڵی لێ بکات و یان بترسێت، مۆڵەتی لێ خواست و لە ژوورە چکۆلانەکەی خۆی، لە ژوورە چکۆلەکەی خانمی نیادا دوو بە دوو دانیشتن. شەش ساڵ زیاتر بوو ڕووبەڕوو سەیری چاوی یەکتریان نەکردبوو. هەردووکیان دوو دوژمنی گەورەی یەک بوون. دوو جەمسەری جیاواز کە هێزێک لەسەر ئەم ئەستێرەیە نەبوو بتوانێت کۆیان بکاتەوە. وەک دوو دوژمن کە دوای جەنگێکی درێژ لەسەر مێزێک دوا حەق و حسابی جەنگ دەبڕێننەوە. بەرامبەر یەکتری دانیشتن و دوا حسابی خۆیان کرد. هەموو شتێک خێرا و ئاسان ڕۆیشت. تریفەیا بەحری بەرامبەر نرخی خانوویەکی گەورە دەستبەرداری هەموو موڵکە گەورەکانی خۆی بوو. کە لە ڕاستیدا گەر دەست دەست کراوە بایە دەیتوانی بە قازانجی زۆر گەورەتر بیانفرۆشێت. بەڵام لەو ساتەدا پێویستی بە بڕە پارەیەکی گەورە بوو، پارەیەکی زۆر بە یەکجار بێتە دەستی. هەڵبەت دەستبەرداربوونێکی ئاسان نەبوو. وەک ئەوە بوو تریفە خیانەت لەو خەونە دێرینەی سەمیرە ئەبەحری دایکی بکات کە بۆ پاراستنی بەشە مافی مێکانی عەشرەتی ئەبەحری تریفەی هێنا بۆ دنیاوە. وەک ئەوە بوو شکستی ژنان لەو تایەفە مەلعونەدا ڕابگەیەنێت. بەڵام نا. لەگەڵ هەموو ترسی زۆر و سامی کەڵەکەبووی ناو دەمار و دڵدا، دڵنیا بوو ئەو بە شێوەیەکی دی دەتوانێت هێزی لەبن نەهاتووی ژنانی یابەحری و ژنانی ئەم شارە بسەلمێنێتەوە. دڵنیا بوو. ئەو ڕۆژە جەوهەر زاهیر مەست بە سەرکەوتنێکی گەورە لە کارخانەکە چووە دەرێ و دەستی لە ژیانی تریفە کێشایەوە. ئیدی لەو ڕۆژەوە یەکیان نەبینیوە. هەتا لە پرسەی خانمی فەوزیە زەمین دایکیشی دەدا لە پایتەخت. کەس نەیتوانی ئاشتیان بکاتەوە و پێکەوە بیانخاتەوە سەر یەک سفرە. بەڵام ونبوونی سێبەری جەوهەر ئاخە یا بەحری لە ژیانی کچە چکۆلە و ناسک و ئەسمەرەکەی ناو چیرۆکەکەماندا مانای ئەوە نییە کە پیاوانی هاوشێوەی ئەو، ئەوانەی دەیانەوێت سەراپای دنیا موڵکی ئەوان بێت، واز لە خانمەکان دەهێنن و دەست لە ڕاوکردنی بەردەدەن. واز لە خانمەکەمان دەهێنن و دەست لە ڕاوکردنی بەردەدەن. ساڵانێک دواتر کە تریفەیا بەحری و کیژانی هاوڕێی لەبەردەم شەهرەیاری شووشەدا و چەکدارەکانی وسوو ئاغادا وەستان، تریفە ڕوونتر تێگەیشت زەوی پڕە لە جۆر لەو جۆرە پیاوانەی سێبەری یەکن و پێکڕا تەواوکەری ئەو سەفەری ڕاونان و ڕاوکردنەن کە جەوهەری برای لە منداڵیەوە لەگەڵیدا دەستی پێکردبوو. ڕەنگە ئێستا هەموو بپرسن چی وای لە تریفەیا بەحری کرد تەواوی ماڵ و سامانی خۆی وەها ئاسان بە هەدەر بدات؟ بۆ ویستی ژیانی خۆی بەرامبەر شتێکی وەها کەم لە چنگ سێبەری ترسناکی جەوهەر دەربهێنێت؟ تریفە ئەو چەند ساڵەی لە کارخانەکەدا ئیشی دەکرد، جگە لە ئازاری ژنان و بێکەسی، بێ شوێنیان چیرۆکی تری نەدەبیست. گەورەترین هێزی پیاو ئەوە بوو کە هەموو شوێنەکانی ئەم شارەیان داگیر کردبوو. کوچەکان و ماڵەکان و شەقامەکان و سەر تاپا موڵکی ئەوان بوو. لەو کاتەوە دەویست ماڵێک دروست بکات و بیخاتە بن دەستی ئەو ژنانەوە کە شوێنیان نییە، کە بێ چارە و بێ ئومێدن. هێندەی حەقی خۆی لە جەوهەریا بەحری وەرگرت، بە کۆمگەی سەید قادری نیا خانووێکی گەورەی کڕی. تریفە ئیشێکی زۆر ئیشێکی زۆری لەو خانووەدا کرد. بۆ ئەوەی ببێتە پەناگای ئەو کچە بێکەسانەی جێگەیان نییە خۆیانی تیا بشارنەوە. لە ڕێگای خانمی نیاوە پەیوەندی بە ڕێکخراوە کارەکانی ژنان کرد و ماڵە تایبەتیەکەی خۆی خستە خزمەت ئەو لێقەوماوانەوە کە لە مێرد و کەس و کار هەڵدێن. ئەزموونی دوور و درێژی لەگەڵ ئازاری کچانی مافوورچندا هێنابوویانە سەر ئەو بڕوا قووڵەی دەبێت ژیانی خۆی بۆ جۆرە کارێکی وەها تەرخان بکات. نابێت ئەوەشمان بیر بچێت کە مافوورەکانی تریفە ناوبانگیان وەها بە دنیادا ڕۆیشت، کاری کارخانەی نیا بە هۆی خەیاڵی زێڕینی ئەوەوە لەگەڵ تێکچوونی زەمان و ناخۆشی دەوران و هەژاری خەڵکیشدا هەر لە برەودا بوو. خەیاڵەکانی تریفەیا بەحری بە قاچاخ دەگەیشتنە دیوەخانی سوڵتان و سەرۆک و ئەمیرەکان. هەر ئەو ناوبانگەش دواجار بووە مایەی نەهامەتی و خۆکاولی تەواوی کارخانەکە. ئەو فرۆش و زۆرەی مافوورەکان بە دەستیان هێنا و ئەو سامانە گەورەیەی لە دوای ساڵانی نەوەدودووەوە پەیدای کرد، لە بری ئەوەی ببێتە مایەی خۆشبەختی، بەدبەختییەکی گەورەی لەگەڵ خۆیدا هێنا. لە یەکێک لە ڕۆژانی بەهاری 96 دا ئێوارەیەکی درەنگوەخت، سەید قادری نیا لە پەنجەرەی بیرۆ تازەکەی خۆیەوە لە کارخانەکە تەماشای دەرەوەی دەکرد. سێ پیاوی پارەدار و بەرپرس و دەستڕۆیشتووی ئەو شارەی بینی لە ماشێنێکی تازە دابەزین و بەرەو ڕووی کارخانەکە هاتن. لەو ساتەدا کە لە پەنجەرەکەوە سەیری ئەو سێ پیاوەی دەکرد کە لە ژێر نەرمە بارانێکی بەهارەدا بەرەو لای ئەو هەنگاویان دەنا، بیری کردەوە کە نەدەبایە ئەم چەند ساڵە ڕێگا بە تریفەیا بەحری بدات هێند خەیاڵی ئەفسووناوی بهێنێتە ئەم کارخانە چکۆلە و ناچیزەوە. بەڵام چیتر کار لە کار ترازابوو. بە هەنگاوی ئەو پیاوانەدا بە نەرمە ڕەوتیاندا، بەو ویقارە دەستکردەی لە هەنگاوەکانیاندا بوو، تێگەیشت بۆچی هاتوون. سێ پیاوی گەورە بوون هاتبوون ئیشێکی گەورە جێبەجێ بکەن. کاتێک هاتنە ژوورێ فەرمانیان دا کەس نەیەتە ژوورێ و دەرگاکان بۆ کارێکی نهێنی دابخەن. وەک سێ کەس کە مەشقێکی زۆریان لەسەر حورمەت و ڕێنوە ڕێزنواندن وەرگرتووە ڕەفتاریان دەکرد. شتێک لە ئاکاری جەنتڵمانی نوێ و لە هەوای ئاغا کۆنەکان لە دانیشتن و وشەکاریدا وشەکاریان دابوو. سێ سمێڵی قەترانیان هەبوو. پێشی سەریان کەمێک ڕووتابۆوە. زەردەخەنە و جووڵەی دەست و شێوەی سەیرکردنیان زۆر لە یەکتری دەچوو. گەر شێوەی لووت و درێژی چەناگەیان نەبایە، مرۆڤ دەیگوت هەرسێکیان بە یەک سک بوون یان دەستوخەتی نیگارکێشێکی نەشارەزا لەسەر یەک وێنە کۆپی کردوونەتەوە. بە ڕێزێکی زۆرەوە قسەیان لەگەڵ سەید قادری نیادا کرد. بە یەک شێوە زمان وەک ئەوەی پێکڕا یەک جۆر کاسێتیان قووت دابێت، سەید قادریان وەک پیاوێکی نیشتیمانپەروەر ستایش کرد. قادری نیا دەیزانی مردن لەم وڵاتەدا بەم جۆرە ئاوازانە دەست پێ دەکات. ئەو شارەزایەکی زۆری لە بازاڕدا هەبوو، زۆربەی کاسپە خۆکردەکانی شار دۆستی بوون. لە مێژ بوو دەیزانی هەموو قولابێکی ئەم پیاوانە پارچەیەک شیرینی پێوەیە. سەرەتا شیرینیەکە دەردەهێنن و دواتر قولابەکە ئاشکرا دەبێت. بە ترس و خەمێکی زۆرەوە گوێی لێگرتن. لە پێش ڕاپەڕیندا لەوە دەترسا پیاوانی ئاسایشی بەعس تۆمەتی درۆی بۆ دروست بکەن و تیا بچێت. بەڵام لە دوای ڕاپەڕین و هەڵبژاردنەکانەوە بەردەوام بیری لەو ئێوارەیە کردبۆوە. بەردەوام بیری لەم ئێوارەیە کردبۆوە. دەیزانی درەنگ یا زوو ڕۆژێک لە ئوتومبێلەکانیان دادەبەزن و بەو هەنگاوە سەیر و نەگۆڕانەوە، بەو سەر و سمێڵە بە ویقارەوە دێنە ژوورە و پێیان دەڵێن دەرگا و پەنجەرەکان داخەن و گوێ بگرن. پێی دەڵێن دەرگا و پەنجەرەکان داخات و گوێ بگرێت. لە بەهاری ساڵی 92ەوە بەردەوام ئەو خەوەی دەبینی، بەڵام هیچ جارێک ترسەکانی خۆی لای گەلاوێژیش ئاشکرا نەکردبوو. ئێستا خۆی بەرامبەر ئەو پیاوانە دەبینیەوە کە پێشتر چەندین جار هاتبوونە خەونی. بە زمانێکی پڕ مانا و پێچ و پەنا تێیان گەیاند کە حیزب ئاگاداری هەموو شتێکی ئەو ناو کارخانەکەیە. بەڵام کارخانەکە شتێکی تیادا نەبوو سەید لێی بترسێت. دڵنیا بوو یاری دەکەن. ئەو جۆرە یاریکردنە هونەرێکی سەختە کە ماوەیەکی درێژی دەوێت تا مرۆڤ فێری دەبێت. لە وڵاتانی دی خەڵکانێک وەک زانست دەیخوێنن، بەڵام لێرە خۆیان بە هۆی ئەزموونی دوور و درێژەوە فێری دەبن. یەکێک لە سێ پیاوەکە گوتی، حیزب بە هەموو شتێک دەزانێت، لە چۆنێتی کڕینی خوری و بەن و ڕەنگەوە تا شێوەی دروستکردنی مافوورەکان، تا یەکە یەکە کرێکارەکان، تا دەگاتە چۆنێتی بەکارهێنانی ئێوە بۆ بازاڕ و ئەو ڕێگایانەی مافووری پیادا دەنێرن بۆ دەرەوە. هەموو شتێکمان لە ئاستی زۆر بەرزدا خستۆتە بەر باس و لێکۆڵینەوە. سەید قادری نیازی زانی قسەکردن و نەکردن وەک یەکە. ئیدی بەرامبەریان دانیشت و چاوەڕوانی دواهەمین ڕستەی ئەوانی کرد. پاش چەندەها چیرۆک و هێنان و بردنی سەیر، دوای تێکەڵاوکردنی چەندان قسەی خۆش و هەڕەشەی ژێرەوانکێ، دوای باسکردنی هەوڵی حیزب بۆ چاککردنی ژێرخانی ئابووری و گەورەکردنی سنووری پیشەسازییە خۆماڵییەکان، هاتنە سەر ئەو داوای حیزب دەیەوێت کارخانەکە بە هەموو شتەکانیەوە بکڕێتەوە، بە کرێکار و ماشێن و بینا و بیرۆکەکانیەوە. لە مێژ بوو هاوڕێکانی سەید قادری نیە ئاگاداریان کردبۆوە کە تا زووە کارخانەکەی بە نرخێکی باش بە یەکێک بفرۆشێت. چونکە درەنگ یا زوو بە جۆرێکی قانونی زەوتی دەکەن و هیچیشی بۆ ناکرێت. بەڵام هەر کاتێک بچووبایەتە ناو ساڵۆنی مافوورەکانەوە، تریفەیا بەحری لە ساتی خەیاڵکردندا بیبینیایە، ئەو کچە غەمگین و بێکەسانەی تەماشا بکردایە کە ژیان و ئاسوودەییان گرێدراوی ئەم ئیشە بوو، بیرۆکەی فرۆشتنی کارخانەکەی لە مێشکی خۆی دەردەکرد. بینینی ئەو فەرشە خەیاڵکردانە، ئەو دەست و پەنجە مەستانە، ئەو کڕیارە دڵگەرمانەی مافوورەکانی یا بەحری سەری لێ شێواندن و نرخی خەیاڵییان دەگوت، هەموو بەهانەی گەورەبوون و هەموو بەهانەی گەورەبوون سەید قادری نیا نەچێتە ژێر باری ئەو قسانەوە. نەیدەزانی دوای ئەو کارخانەی چی بکات و چۆن بژی. بە ڕێزێکی زۆر و حورمەتێکی بێوێنەوە بە سێ میوانەکەی گوت، ئەم کارخانەیە هەموو ژیانی منە، ناتوانم دەستبەرداری ببم و بیفرۆشم. سێ پیاوەکە ئەزموونێکی زۆریان لە کڕین و فرۆشتندا هەبوو. ماوەیەک بوو بۆ یەکێک لە بەرپرسە باڵاکانی حیزب ئیشیان دەکرد. هەرگیز قسەیەکی ناشرین و توندیان بەکار نەهێنابوو. هەڕەشەکانیان هەمیشە لە ژێر توێکڵی شیرین و لە چێوەی قسەی ناسکدا دەپێچایەوە. ئیشی ئەوان دوور نەبوو لە پاکی و ڕەوشتی بەرز. کە کار دەگەیشتە قسەی توند، ئەوان دەچوونە دواوە و خەڵکانێکی تر لەسەر شانۆ دەردەکەوتن. ئەوان پسپۆڕی قسەی خۆش بوون. نەدەبایە هەرگیز لە ویقاری خۆیان دەربچن. هەوڵیان دەدا بەرامبەرەکەیان بە بەرامبەرەکەیان بڵێن مەسەلەکە لەگەڵ ئێمەدا ببڕێتەوە باشترە، نەوەک لەگەڵ کەسانێکدا کە هەمان ئاکار و ڕێزیان نییە. خۆیان وا نیشان دا کە قسەکانی سەید قادری نیا گەلەک ئاسایی و سروشتییە و تێگەیشتنی تەواویان بۆ هەموو هەست و نەستە ناسکەکانی سەید هەیە. بەڵام پێیان گوت دەبێت وردتر بیر بکاتەوە و لە مەسەلەکە پتر ڕابمێنێت. چونکە ئەوان هیچ نین جگە لەوەی فەرمانێک لە دەسەڵاتێکی بەهێزتر و گەورەترەوە دەگوازنەوە کە شێوەی دیکەی بۆ ڕازیکردن لەلایە. کە ئەوان بە هێمنی و ڕێزەوە بیرۆکەیان بەجێهێشت، سەید قادر دڵنیا بوو بۆ هەتا هەتایە کارخانەکەی لەدەست چووە. بەڵام نەیدەویست هەروا ئاسان و کەمتەرخەم هەموو شتێک بدات بەدەستەوە. دوای چەندین ڕۆژ دیسان ئەو پیاوانە گەڕانەوە، بە هەمان زمانی جاری پێشوو قسەیان کرد. بە حورمەت و پڕ ڕێز بوون. بەڵام کە هەستان گوتیان، کاکە سەید، باش بیری لێ بکەرەوە. لە چەند ڕۆژی داهاتوودا شتەکە لە دەست ئێمە دەردەچێت. دوایی خەڵکێکی خراپتر دەکەونە ئیشەکەوە و هەموو لایەکمان لەکەدار دەبین. ئەمشەو سێودووی دڵی خۆت بکە و بە ئومێدی خودا دەگەیتە بڕیارێکی ڕاست و دروست کە کەسمان شەرمەزار نەکات. لەگەڵ هەموو ئەو قسانەدا سەید قادری نیا سوور بوو لەسەر بڕیاری خۆی. دە شەو دواتر هەندێک چەکداری نەناسراو سەید قادریان لە بەردەم ماڵی خۆیاندا فڕاند و لەناو هەندێک دار و درەختی باشووری شاردا دوای ئەزێتدانێکی زۆر نیوە مردوو بەجێیان هێشت. بەڵام سەید قادر بڕیاری دابوو تا ئەو جێگایەی دەتوانێت و هێزی بەسەر گەمەکەدا دەشکێت شەڕ بکات. دەیزانی کەس نییە لەم جۆرە شەڕەدا سەرکەوتوو بێت. بەڵام گرنگی شەڕ ئەوە نییە دەیبەیتەوە یاخود دەیدۆڕێنیت، گرنگ ئەوەیە بزانیت گەر نەیکەیت دوژمنەکەت دوای تۆ تا کوێ دەڕوات. جەنگاوەری ڕاستەقینە بەرگری لە خۆی ناکات، بەڵکو بەرگری لە دوای خۆیەوە دەکات. تا ئەو کات شەڕەکانی سەید قادر لە سنووری زار و تاوڵە و هات و هاواری مەرز و قاپوت و گوڵبەهاردا گیریان کردبوو. ئێستا کاتی ئەوە هاتبوو شەڕ بۆ شتێکی گەورەتر بکات. بۆ ئەم کارخانە چکۆلانەیە. بۆ ئەم کیژانە کە دەبێت بیانفرۆشێت. بیرێکی جەهەنەمی هات بە خەیاڵیدا. بێ ئەوەی بترسێت، دەبایە ئەمجارە بە دەستی خۆی زارەکان هەڵبدات. شەوێک بە سەر و گوێلاکێکی بەستراوەوە، شەوێک بە سەر و گوێلاکی بەستراوەوە لە کاتێکدا هەموو ئێسکەکانی ژانیان دەکرد، هاوڕێ پیرەکانی خۆی کۆکردەوە. هەموو ئەو ڕیش سپی و پەککەوتانەی لە چاکەت و پانتۆڵی خوار و کورتدا بەردەوام تاوڵەیان دەکرد و بەدەم چا خواردنەوە شەوانی بێکۆتایی زستان و هاوینیان بە یاری دەگوزەراند. پتر لە 20 پیرەمێرد بوون کە هەندێکیان خانەنشین و پەککەوتەی ماڵ و ئەوانی دیکەشیان کاسبی پیر. تاوڵەچی چاوکز، کۆنە هاوڕێی دێرینی سەید بوون. هەموویان لەوانە بوون لەو چەند ساڵەدا چەند جارێک هاتبوونە ئەو شوێنە و لە سەیرانەکانی پشت کارخانەکە و لە پێشبڕکێ درێژ و بێکۆتایەکانی تەوڵەدا بەشدارییان کردبوو. سەید قادر دڵنیا بوو ئەم پیرەمێردانە ناتوانن شتێکی گەورە بکەن، بەڵام دەتوانن لەو شەڕەدا کۆمەکی بکەن. ئەو شەوە پێکڕا 20 پیرەمێرد بە یارمەتی یەکتر بەیاننامەیەکیان نووسی. ڕۆژی دوایی سەدان دانەیان کۆپی کرد و بە کوچە و کۆڵانەکانی شاردا بڵاویان کردەوە. بەیاننامەیەک چیرۆکی کارخانەی نیای دەگێڕایەوە لە سەرەتاوە تا دەگاتە هەوڵی زەوتکردنی. پیرەمێردەکان ئێجگار چابووکانە ئەو کارەیان کرد. بە خۆیان و پشتە کۆم و ددانە ڕزیو و تاقمە شلەکانیانەوە، بە خێرایەکی ئەوتۆ کە لە تەمەنی ئەوان چاوەڕوان ناکرێت، وەک ئەوەی با هەڵیانگرێت و تینێکی ئەفسانەیی چووبێتە قاچیان، دەیان دانەیان لەو بەیاننامەیە بە دیوارەکاندا هەڵواسی و خستیانە ماڵانەوە. لەگەڵ بەیانی ڕۆژی دواتردا شار لەسەر چیرۆکی کارخانەی نیا بە ئاگا هاتەوە. سەید قادر دڵنیا بوو کە گەورە پیاوان لێی نابوورن. ئاشکرا بوو لەگەڵ بڵاوبوونەوەی هەواڵەکەدا دەگەنە سەری. پێشوەخت تریفەیا بەحری بانگ کرد و هەموو چیرۆکەکەی بۆ گێڕایەوە. هەتا ناوی هەموو پیرەمێردە سەرسپییەکانیشی لا درکاند و وەک هاوڕێی گەورە و دڵسۆزی ڕاستەقینە وەسفی کردن. چەند سەعاتێک دواتر هێزێکی نەناسراو سەید قادری نیای بەرەو جێگایەکی نەزانراو برد. لە چەند ڕۆژێکی کەمدا خانمی گەلاوێژی نیا کە هیوای گەورەی بەوە بوو دەستبەرداربوونی ئەو لە کارخانەکە مێردەکەی ئازاد بکات، بە ناچاری و لەگەڵ لافاوی فرمێسکدا عەقدی فرۆشتنی کارخانەی بۆ ئەو سێ سمێڵ ڕەشەم وەرگرت و بە پارەیەکی ناجیز دەستبەرداری هەموو شتێک بوو. بەڵام قادری نیا نەگەڕایەوە. لەو نێوەندەدا تریفەیا بەحری و کچانی کارخانەکە هەستیان کرد هێزێکی دێوئاسا فڕاندوونی و بەرەو قووڵایی تاریکییەکی گەورە دەڕۆن. هەوڵی بێوچانی پیرەمێردەکان بۆ ڕزگارکردنی سەید قادر بێ ئەنجام بوو. گرووپی پیاوە سەرسپییەکان چەندەها بەیاننامەی دیکەیان نووسی و بڵاویان کردەوە. بەڵام بەرپرسەکان وەک هەمیشە حاشایان لەوە کرد ئاگایان لە مەسەلەکە بێت. ئەو سەردەمە سەرەتای داڕشتنی دەسەڵاتێکی نوێ بوو لە بازاڕدا. سەید قادر یەکێک بوو لە قوربانیانی ئەو شەپۆلە گەورەی هەموو شتێکی لە پێش خۆیدا ڕادەدا. سێ سمێڵ ڕەشەکە بەردەوام بە خانمی نیان دەگوت نەدەبایە هەڵەی وا بکات. ئەو کەسانەی ئێمەیان نارد حەزیان لە ئیشی وا نییە. هاوڵاتی باش کەسێکی عاقڵە، عاقڵیش واتە هاوڵاتی باش. حیزبی باش پێویستی بە هاوڵاتی عاقڵە، هاوڵاتی باشیش پێویستی بە حیزبی عاقڵە. حیزبی عاقڵ دەبێت بەشدار بێت لە عاقڵکردنی هاوڵاتیاندا. کۆمەڵگای عاقڵیش بە بێ حیزبی عاقڵ ناژی. کەواتە سزای هاوڵاتیانی بێ عەقڵ بەشێکە لە کرداری دروستبوونی کۆمەڵگای عاقڵ. ئیشی حزبی عاقڵیش پاراستنی کۆمەڵگای عاقڵە. کە هاوڵاتی بێ عەقڵ نەتوانێت تیا ئاسوودە بێت. بۆ ئەوەی زۆرینەی عاقڵ ئاسوودە بن، دەبێت کەمینەیەکی بێ عەقڵ ئاسوودە نەبن. خانمی نیا، شتەکان هەموو سادە و ساکارن. وا نییە؟ خانمی نیا بێ ئەوەی هیچ تێبگات دەیگوت، وایە. وایە، ئێوە ڕاست دەکەن. بەڵام گەر بەری بدەن، دەبێت بە هاوڵاتییەکی عاقڵ. پیاوە سمێڵ ڕەشەکان دەیانگوت، مرۆڤ دەبێت بەر لە گرتن ئاقڵ بێت. خانمی نیا، وایە یاخود وا نییە؟ دواجار خانمی نیا هەستی کرد لە بازنەیەکی خەیاڵی و پووچدا دەسوڕێتەوە. پیرەکان وەک هەنگ کاریان دەکرد. کەس لەو باوەڕەدا نەبوو ئەم کەنەفت و چرچەڵۆک و پەککەوتانە بە ملە کووڕ و چاویلکە گەورە و چاوە کزەکانیانەوە لە پشت ئەو هەموو بەیاننامەیەوە بن. گوڕوتینێکی گەورەیان تیا گەڕابوو. هێزێکی سەیر پاڵی پێوە دەنان ئیش بکەن. بەڵام ڕەنجی ئەوانیش وەک ڕەنجی زۆر خەڵکی دیکە دەیانویست شتێک لەم شارەدا بجوڵێنن بێ سوود بوو. ئەو ڕۆژەی بەرپرسە تازەکان کارخانەی مافوورەکەیان وەرگرت، ناردیان بە دوای تریفەدا و گوتیان، خانمی یا بەحری، تۆ نازانیت ئێمە چەند خۆشحاڵین کە تۆ دەبینین. ئێمە هەرچییەکمان کردووە بۆ ئەوەی بووە نرخی زێڕ لەسەر خەیاڵی تۆ دابنێین. هەر پارەیەکمان خەرج کردووە بۆ ئەوە ئەو خەیاڵە جوان و بەرفراوانەی تۆ ببێتە موڵک و ماڵی ئێمە. گوێ مەدەرە پارە. خەیاڵی تۆ بە پارە ناکێشرێت و بە دراو حساب ناکرێت. مافووری سیحراویمان بۆ بچنە. ئێمەش دەیبەین و دەیگەیەنینە دەریای دەرباری پاشا و ئەمیرە گەورەکان. بۆ هەموو مافوورێکی جوان تۆ خەڵاتێکی گەورەت هەیە. ژیانێکت بۆ دروست دەکەین ژنی شاهەنشاکانی ئێران و خاتوونی سوڵتانە تورکەکان بەو جۆرە نەژیابن. دەتوانیت کەنیزەکت هەبێت و بەردەستتان لێرە و لە ماڵیش لە پێش دەمتدا کار بکەن. هێند هەیە خەیاڵی خۆت بخەرە کار و فەرشی نوێ و ناوازەمان بۆ بچنە. بەڵام تریفەیا بەحری لە ڕۆژی یەکەمەوە هەستی کرد ناتوانێت کار بکات. لە سەعاتی یەکەمەوە بە خاوەنە نوێیەکانی کارخانەی گوت نایەوێت کار بکات. ئەوە یەکەم جار بوو هەست بکات کەسانێک هەن دەیانەوێت خەیاڵی لێ بکڕن. ئەو لەو کارخانەیەدا خۆی دۆزیبۆوە، لەناو ئەو مافوورەدا شوێنە دوورەکانی دنیا و نیگارە ئەستەمەکانی جیهانی بینیبوو. کەچی ئێستا هەستی دەکرد خەیاڵی ئیش ناکات. دوای فرۆشتنی کارخانەکە هەموو شتێک گۆڕابوو. هەڵبەت ژیانێکی بێسنوور بوو بۆ ئەو. حەسرەتێکی گەورە بوو ئەو کچە بەستەزمان و بێکەس و بێپەنایانە جێبهێڵێت کە جگە لە ئیشکردن تا مردن چاری دییان نەبوو. بەڵام هەستی دەکرد گەر خەیاڵی خۆی بەم پیاوە کوشندانە بفرۆشێت، دەمرێت، تووشی نەخۆشییەکی ترسناک دەبێت. سەری پڕ دەبێت لەو دڕندە و مۆتەکە سامناکانەی شەو و ڕۆژگار لێ ناگەڕێن بخەوێت و هەناسە بدات. کە لە دەرگای سەرەکی کارخانەکە چووە دەرێ، دڵنیا بوو ناتوانێت ئاسوودە بژی. بە هەموو هێزی خۆی دەیویست ژیانێکی نوێ دروست بکات. لەگەڵ کیژێکی بێکەسی کارخانەکەدا چووە خانووە تازەکەی خۆی و چەند هەفتەیەک پشووی دا. نەیدەزانی چۆن درێژە بە ژیانی بدات و دەبێت چی بکات. هەر لەو ماوە کورتەدا سەر و فەساڵی عەتار دەرکەوتەوە. ئەمجارە خۆی وەک ڕەوانەکراوی خاوەنە تازەکانی کارخانەکە پێشکەش کرد. سوێندی خواردبوو هەموو ڕێگایەک دەگرێتە بەر تا خانمی یابەحری ساز بکات و بیگێڕێتەوە بۆ ئیشکردن. ڕۆژانی دواتر تریفە خۆی لە ژێر فشارێکی ترسناکدا بینیەوە. عەتار وەک تاعوونێکی ڕەش بە دوایەوە بوو. هەر لەو دەمەدا چەندەها کڕیاری تر و کارخانەی تر و پیاوی نەناسراوی دی دەرکەوتن کە هەموو دەیانویست خەونەکانی تریفە بەحری پاوان بکەن و لە کاسبێ سەیر و کاڵا ناوازەکانی خۆیاندا سوودی لێ ببینن. بۆ ئەوەی لە هەموویان ڕابکات، بۆ ئەوەی نەکەوێتە ئەو چاڵە تاریک و تونێلە بێ بنەوە کە لە هەموو لایەکەوە زاری بۆ واڵا زارای بۆ واڵا کردبوو، دەبایە بڕوات و ون بێت. هەر لەو دەمەشدا تریفیا بەحری سەرەتای ئەو دەردە ترسناکەی تیا دەرکەوت کە دواتر ژیانی لە بنەوە هەڵتەکاند. لەو سەردەمەدا ترس لەوەی بخورێت بووبوو بە مۆتەکەی گەورەی ژیانی. لە ساڵی 96 دا کاتێک شەڕی ناوخۆ گەیشتە چڵەپۆپەی خۆی، لە سەردەمێکدا هەزاران مرۆڤ ڕایان کرد و نیشتیمانیان بەجێهێشت، تریفەیا بەحری و غەزەلنووس پێکەوە دەستیان بە ئەزموونێکی سەیر و ناوازە و دوور و درێژ کرد. کە شتێک بوو لە نێوان عیشق و خۆکوژیدا، ئەزموونێک لە لاپەڕەکانی دیدا بە وردی هەندێک بەشی بچووکی دەگێڕمەوە. ئەو ڕۆژەی بووم بە حیکایەتخوانی منداڵی باڕۆنەکان، ماجیدی گوڵسۆلاڤ، حوزەیرانی 2004. چیرۆکی ڕاستەقینەی من لەو ڕۆژەوە دەستی پێکرد کە لەگەڵ باڕۆنی بووکەشووشەدا چووم بۆ گەڕەکی باڕۆنەکان. نیوەڕۆیەکیان بە ئوتومبێلە گەورەکەی هات بە دوامدا و گوتی ئیشێکم لە نوێمیران بۆ دۆزیویتەوە. نوێمیران ناوی ناسراوی گەڕەکی باڕۆنەکان بوو. لەسەر نەخشەکانی شارەوانی و لە ڕاگەیاندنی ڕەسمیدا. من خۆشحاڵانە قژم وەک کوڕە پادشایەکی غەمگین داهێنا، جوانترین جلی خۆم پۆشی و وەک بچم بۆ پێشوازی شاژنێکی گەنج لەگەڵ باڕۆندا سوار بووم. باڕۆن بە جلوبەرگ و خۆگۆڕینی من سەرسام بوو. لانی کەم وەک هیچ پیاوێکی دیکەی ئەو شارە خۆم نەدەگۆڕی. قاتەکانم بە جۆرێک لەگەڵ باریک و ڕێکی جەستەمدا دەگونجان، دەکرا ڕێکپۆشترین کوڕی دنیا ئیرەییم پێ بەرن. لێتانی ناشارمەوە کە بێباکی من بەرامبەر بە کچان بەشێکی دەگەڕایەوە بۆ سەرسامیم بە جوانی خۆم. ڕاستە ئەوانەی هاوڕێی نزیکی من بوون بەردەوام گومانیان تیا دروست دەکردم. بەڵام هەر کات خۆم لە خۆم لە ئاوێنەدا دەبینی، هەستم بە سیحری نیگا و جوانی ڕوانینەکانم دەکرد. دڵنیا بووم دەتوانم دواجار لە ناو باڕۆنەکاندا سوود لەم ڕێکپۆشی و قەشەنگییە ببینم تا بگەمە شتێک ئەوانی دی ئاسان نایگەنێ. نوێمیران کە من ناوم نابوو باڕۆنستان، گەڕەکێکی ئێجگار گەورە و نوێ بوو لە ناوەڕاستی شاردا. لە نێوان ئەو گەڕەکە و بەشەکانی دیکەی شاردا زەوییەکی بازنەیی گەورەیان جێهێشتبوو خاڵی لە هەر جۆرە ڕووەک و گیاندارێک. بازنەیەکی گەورە کە هیچ شتێکی تیا سەوز نەدەبوو. ئەو دەشتە تەخت و بێ گیانە وەک دیوارێکی ئەستوور گەڕەکی باڕۆنەکانی لە سەر جەمی دنیا جیا دەکردەوە. جگە لەو بازنە سارا سارا ڕەنگە تەلبەندێکی ئەستووریش دنیای باڕۆنەکانی لە دنیا دابڕیبوو. بەڵام لە ڕاستیدا نەگەیشتنی خەڵک بە نوێمیران بەهۆی ئەو تەلبەندەوە نەبوو، بەڵکو بەهۆی ترسێکەوە بوو لە سەرەتاوە دەستێکیش دەستێکی نەناس دەربارەی ئەو جێگایە دروستی کردبوو. من بەر لەوەی ناوی باڕۆنەکانیش ببیستم شتێکم لەسەر گەڕەکی نوێمیران بیستبوو. خەڵکانێک کە دەچوون ئەوێ بە جۆرێک شیفتەی ژیان و شێوەی کۆشکەکان و ئەندازەی ماڵەکان و ئەتەکێتەکانی خواردن و خەوتن و عیشقبازی دەبوون تا هەتا هەتایە لەوێ دەمانەوە و دەبوونە بەردەست و ئیشکەر و خزمەتکاری باڕۆنەکان. یاخود نیوەشێت بە خەیاڵ و خولیای گەشتنەوە بە پلەوپایەی جێنشینانی نوێمیران دەگەڕانەوە. گەڕەکێکی ئێجگار گەورە بوو. مرۆڤ دەبایە بڕواتە ناوەوە تا هەستی پێ بکات. ئەو ماوەی من لەوێ ژیانم سەدان ماڵی گەورەم ژمارد کە بە جۆرێکی ئەندازەیی هێند ئاڵۆز ڕێک خرابوون، ژماردنیان ئاسان نەبوو. لەوەش سەختتر ئەو باخچە دووبارە دووبارە و وەک یەکانە بوو کە بۆ ونکردن و سەرلێتێکدانی ناڵبەند و نەشارەزایان دروستیان کردبوو. ئەوەی وای دەکرد چوونە ناو ئەو گەڕەکەوە سەخت بێت، ئەو حەسرەتە بوو کە لە دڵی خەڵکانی بێ تاواندا کە لە دڵی خەڵکانی بێ توانادا دروستی دەکرد. سەردەمێک هاتوچۆی نێوان نوێمیران و گەڕەکەکانی تری شار ئاسایی بوو. بەڵام ئەوەی ترسی خستە دڵی باڕۆنەکانەوە ئەوە بوو هەموو ئەو کەسانەی کە دەهاتنە ئەم گەڕەکە خەونیان بەوە دەبینی لەوێدا جێگایان ببێتەوە. سیحری شەقام و کوچەکانی، جوانی خانمەکانی، شێوەی باخچەکانی، هێزێکی ڕاکێشانی ئەوتۆیان هەبوو مرۆڤی شێت دەکرد. ئەو خواستە گەورەیە سەردەمێک وەک هیستریایەکی بەربڵاوی لێ دێت و باڕۆنەکان ناچار دەکات نوێمیران بە تەلبەندێک لە دنیا جیا بکەنەوە. هەر باڕۆنەکان خۆیان ئەو بازنە وشک و بێ گیانەیان کێشا، وەک شورایەکی ئەستوور جیهانی ئەوانی لە ئێمە دابڕی. دوای ساڵی 2000، ئەو ساڵەی من غەزەلنووسم تیاناسی، بارونستان بوو بە خاکێکی جیاواز و سەربەخۆ کە جگە لە سیاسییە گەورەکان و ئەندازیارە پارەدارەکان و بازرگانە ناودارەکان نیشتەجێی کەسی تر نەبوو. نرخی زەوی لەو ناوچەیەدا بە جۆرێک زیادی کرد، خەڵکانی ئاسایی لەو هەرێمە تەکیەوە و ڕوویان لە شوێنی دیکە کرد. کە وەزیر و پەرلەمانتار و ڕاوێژکارەکانی حکومەت لەو ناوەندەدا نیشتەجێ بوون. ئەوە بەهانەیەکی بەهێز بوو گەڕەکەکە نرخێکی سیاسی وەربگرێت و پاراستن و جیاکردنەوەی ببێتە بەشێک لە ستراتیجی کاری ئاسایش و شارەوانی. ئەو چیرۆکانەی دواتر دروستیان کرد سەبارەت بە گەڕبوون و نەخۆشکەوتن و مردنی ئەوانەی دەیانەوێت دزە بکەنە ئەو گەڕەکە، دەستکردی ئەندازیارە نهێنیەکانی نوێمیران خۆی بوو. ئەو ڕۆژە کە من لەگەڵ بارۆنی بووکەشووشەدا کەوتمە ڕێ، ترسێکی نهێنی و ئارەزوویەکی ترسناک لە دڵمدا بوو. زانیاریەکانم لەسەر نوێمیران کەم و تەماوی بوو. باڕۆنی بووکەشووشە بە دەنگێکی گوڕ و قووڵ پێی گوتم، ماجید سۆلاف، ئیشەکەی تۆ شتێکی قورس نییە. دەبێت حیکایەت بۆ کچ و کوڕێکی منداڵ بگێڕیتەوە. یەکێکیان کچی باڕۆنی سێبەر و ئەوی دیان کوڕی باڕۆنی مەیکەدەیە. من دەمێ وەختە ئاگادارم منداڵەکان هەردووکیان خەمۆکی و بێکەسن. ئەم نێومیرانە مەلعونە بۆ منداڵان جێگایەکی خۆش نییە. بۆ پیاوان خۆشە، بۆ ژنان بەهەشتە، بەڵام بۆ منداڵان نا. جێگایەکی خۆش نییە. ئێستاش نازانم چ شتێک منداڵان دڵخۆش دەکات. گەرچی 20 ساڵە بوو کە شوشە فرۆشم و گەورەترین بازرگانی یاری منداڵانم لەم هەرێمەدا، بەڵام ئێستاش بە ڕوونی لە دڵی منداڵان تێناگەم. ڕاستت دەوێت بەر لەوەی بێمە نوێمیران باشتر لە منداڵان تێدەگەیشتم. ئەوەی دێتە ئەم گەڕەکە منداڵی خۆی بیر دەچێتەوە. من زۆر ورد سەرنجم داوە. دانیشتوانی ئەم گەڕەکە کەسیان منداڵی خۆیان لە یاد نییە. تۆ ماجیدی گوڵ سۆلاف پێم بڵێ منداڵی خۆتت لە بیرە؟ لەسەرەخۆ بە هێمنی وەڵامم دایە گوتم جەنابی باڕۆن هەست دەکەم من گەورە نەبووم. لە دایک بوونمەوە تا ئێستا وەک خۆمم. دیارە جەنابی باڕۆن مەبەستم قەد و قامەت و باڵا نییە. بەڵکو شێوەی سەیرکردن و تێگەیشتنمە لە دنیا. هەرکات مرۆڤ تەنیا بوو لە نێوان سەردەمی منداڵی و گەورەیدا جیاوازیەکی ئەوتۆی بۆ ناکرێت. چونکە منداڵان بە گشتی تەنهان. بەڵێ جەنابی باڕۆن، مرۆڤ بە تەنیایی لەدایک دەبێت. جەنابی باڕۆن، گەر ڕاستت دەوێت تەنیایی جەوهەری ئینسانە. دەرد و مەینەتیە گەورەکانی مرۆڤ ئەو کات دەست پێ دەکات کە مرۆڤ گەورە دەبێت و دەیەوێت ئەو تەنیایە بشکێنێت. بەڵام بەڕێزم لەبەرئەوەی من تا ئەمڕۆ تەنیام هەست دەکەم هێشتا منداڵم و جیهانی دێرینەی خۆم جێ نەهێشتووە. سەیرکە جەنابی باڕۆن. ئێمەی بەنی ئادەم هەر لە منداڵی دەترازێین دەکەوینە سەر خولیای دڵداری و عەشق و ئەو جۆرە خواستە پڕوپوچانەی تر. بەڵێ جەنابی بارۆن. من منداڵان باش دەناسم. وەک چۆن فیتەرێک دەزانێت ماشێنێک بە چ ئیش دەکات و چۆن دەکەوێتە کار، منیش بەو شێوە لە دنیای منداڵان شارەزام. منداڵان بە تەنیایی خۆیان کارام کامەرانن. ترس لە تەنیایی سیفەتی پیر و گەورەکانە. بەڵێ. بەڵێ جەنابی باڕۆن. مرۆڤ تا منداڵە لە تەنیایی ناترسێت. بەڵکو تەنیایی خۆشترین ماڵ و نیشتەجێیەتی. ئەوە دەردی خۆشەویستییە وا دەکات مرۆڤ لە تەنیایی خۆیدا ئارام نەگرێت. جەنابی باڕۆن عیشق دەردێکی پیسە. کە مرۆڤ عاشق بوو واتە دەیەوێت تەنیا نەبێت. جەنابی باڕۆن قسەیەک لە من وەربگرە. لە منداڵی تەنیا مەترسە، ئەوان ژیانی ڕاستەقینەی خۆیان دەژین. لە پیاوانی تەنیاش مەترسە، ئەوان هێشتا منداڵن و گەورە نەبوون. لەو کەسانە بترسە کە لە تەنیایی دەترسن. باڕۆن ئەو ڕۆژە چاکەتێکی سپی و کراسێکی ڕەشی لەبەر کردبوو، جووتێک پێڵاوی قاوەیی نوێی لە پێدا بوو. پێدەچوو تا نیوەڕۆ لە گەرماوێکی تایبەتیدا لەشی خۆی نەرم کردبێت. بۆ عەترێکی لێ دەهات نە هیند نە هێند بەهێز بوو تەواو هەستی پێ بکەیت، نە هێند بێبۆش بوو هەستی پێ نەکەیت. ماشێنە پاپۆر ئاساکەی بە جۆرێک خۆش و پشووهێن بوو، دەمویست تا ڕۆژی قیامەت نەگەینە جێ و دانەبەزم. کاتێک سەبارەت بە منداڵان قسەم کرد، وەک پێشتر بۆچوونی وەهای نەبیستبێت، کەمێک بیری کردەوە و گوتی، منداڵان دەیانەوێت یاری بکەن، وا نییە؟ دەیانەوێت یاری بکەن یان نایانەوێت؟ ئەو جۆرە بەلاغە سادە و ساکارە، ئەو جۆرە بەلاخەتە سادە و ساکارە بە زاری باڕۆن نامۆ بوو. من گوتم، منداڵان کاتێک یاریش دەکەن تەنیان. ئەوە ئێمەین منداڵان ناچار دەکەین بە کۆمەڵ یاری بکەن. ئەوان کاتێک بە تەنیاش یاری دەکەن لەززەت دەبینن. جەنابی باڕۆن، خۆشترین یاری ئەو یاریانەیە کە مرۆڤ بە تەنیا دەیکات. بێ ئەوەی زۆر لەسەری بڕوات، وەک ئەو پێداگر وەک ئەو پێداگرتنەی من لەسەر تەنیایی ماندووی بکات گوتی، ئیشی تۆ ئەوەیە چیرۆک بۆ دوو منداڵ بگێڕیتەوە. دەبێت چیرۆکەکانت وەها جوان بن دنیایان لە بیر باتەوە و بکەونە جیهانێکەوە حەزی لێ بکەن. ئەوە سەنعەتی تۆیە کارێک بکەیت دواتر هەموو شەوێک داوای چیرۆکە ئەفسوناویەکانت بکەن. تۆ لەمڕۆوە حیکایەتخوانی منداڵانی نوێمیرانیت. ماجید سۆلاف، من لە لای باڕۆنەکان دۆستم. من لە لای باڕۆنەکانی دۆستم ستایشێکی بێوێنەی تۆم کردووە. باڕۆنەکان بۆ شتی پێویست نەبێت ناهێڵن غەریبەیەک بچێتە ماڵیان. ئەو دوو منداڵە نامۆن و خەمۆکن، پێویستیان بە هاوڕێ هەیە، لەبەرئەوە زۆر لەسەر تەنهایی مەڕۆ. نوێمیران جێگایەک بوو وەها ئاسنین و کۆنکرێت ئاسا بوو، دەبایە من وەک ماجەلانی خەیاڵی خۆمی لێ نەدەم و خواستی پشکنینم نەبێت. بەڵام خولیای کۆمەک کردنم بە موراد جەمیل لە خوێنمدا بوو. بۆ ئەوەی هەست بکەم لە گۆشت و خوێنم، دەبایە وەها پێشبڕکێیەک بنوێنم، پڕکێشییەک بنوێنم و بە گشت سەرزەمینێکی وەها ڕاستەقینەدا بچم. ئەوەتەی سەرنشینی ئەم کەلاوە گەورەیەم کە بە زۆر ناوی شاریان لێ ناوە، من هەموو ژیانم لەسەر شەقامە پیسەکانی ئێرەدا بردووەتە سەر. کەچی ئەوەتا هیچ ئادەمیزادێک نامناسێت. لە دوای هاتنە دەرەوەم لە قوتابخانە بووم بە گەڕۆکێکی بێ ئیش. ئێستا دەمەوێت شتێک بکەم ڕۆحی تیا بێت. دەمەوێت ژیانم وا لێ بکەم لە ژیان بچێت. نازانم لەگەڵ هەموو ئەو نەفرەتەشدا، لەگەڵ ئەو هەموو ئاسن و قەرمید و بەردەدا کە ئەو گەڕەکەیان دروست کردبوو، وام هەست کرد ئەم نوێمیرانە گەورەیە بەرهەمی خەیاڵە. بەڵام خەیاڵی هەندێک مەخلوقی نیوە شێت و نیوە شاعیری وەک من و غەزەلنووس نا، بەڵکو خەیاڵی کەسانێک کە لە ئێمە بەهێزترن. ئامێریان هەیە، چیمەنتۆ و کۆنکرێت و شیش و ئەسفەلتیان هەیە. کرێکار و ڕەنجبەر و کۆیلەی شادومانیان هەیە. دەتوانن خەیاڵە دڕندە و شێتەکانی خۆیان لەسەر زەوی دروست بکەن. کە ماشێنەکە لە بەشە ڕووتەڵ و بێ ڕوخسارەکەی شارەوە گەیشتە بەردەم پاسەوانە چکۆلان چکۆلە و کاسکێت لەسەرەکان، وەک ئەوە وابوو لە سنووری وڵاتێکەوە بچێتە سنووری وڵاتێکی دی. پاسەوانە نەجیبەکان ئێمەیان ڕانەگرت و باڕۆن بە خێرایەکی وەها لێی خوڕی، وامدەزانی ئێستا نا ساتێکی دی وەک ئوتومبێلەکەی ڕۆبن ویلیامز لە فلیمی فلۆپەر دا دەفڕین. باڕۆن دەرفەتێکی جێ نەهێشت بە وردی ئەو ڕێگایە ببینم. کە چووینە نێو ماڵەکانی باڕۆنستانەوە من لە سەرسامی زیاتر هیچی ترم نەبوو. گەیشتن بەو جێگایە خەونی زۆر کەس بوو. وەک گەیشتن وابوو بە سەرزەمینی ئەفسانەی پادشا کۆنەکان. دەرگا و پەنجەرەی ماڵەکان زیاتر لەوی سەر زیاتر لەوەی سەرنجی شارێکی نوێی خوڵقاوم پێ ببەخشن، دیکۆری ئەفسانەی هەندێک لە فلیمە کۆنەکانیان بە یادا هێنامەوە. نیوەڕۆیەکی گەرم بوو. گەرچی جوانی ماڵەکان و زەخرەفە سەیرەکانی زۆر ڕایانگرتم، بەڵام هەستم کرد هێشتا هیچ لەو میعمار و بیناسازی و فۆرمە ستاتیکییانەی ئەوێ حاڵی نەبووم. باوەڕم بەوە نییە نیوەڕوانی گەرم لە ژێر هەتاوی زەق و زۆپدا سەیری دنیا بکەم. بۆ ئەوەی لە جێگایەک تێبگەم دەبێت ئێواران بیبینم یاخود شەو. یان بە ماوەیەک بەر لە کازیوە و شەفەق. بەڵام نیوەڕوان نا. هەتاوی زۆر سیحری شوێن دەمرێنێت و ڕەنگەکان دەکوژێت. من لەوانەم کە باوەڕم بە هەتاو نییە. هەموو جێگایەکی دنیا غەمێکی قووڵ و تایبەتی خۆی هەیە. هەتاو ناهێڵێت ئەو خەمە ببینین. هەموو ئەو میللەتانەی زۆر لەبەر هەتاودا دەژین، کامەرانی و ئازاریان ئاسان بۆ لەیەکدی جیا ناکرێتەوە. کەس لە خۆی پرسیوە بۆ دنیا لە ساتی خۆرئاوابووندا دەگاتە ڕۆمانسیترین و جوانترین ساتی خۆی؟ چونکە لەو ساتەدا زەوی لەژێر ڕەحمی هەتاو و لەژێر منەتی تریفەدا نییە. لەو ساتەدا زەوی خۆیەتی. ئا لەو کاتەدا سەیری درەخت و ئاو و هەور و جەنگەڵ بکەن. سەیری شارەکان بکەن. سەیری مەزرا و باخ و جێبارەکان بکەن. تەنیا لەو ساتەدا ڕووە ڕاستەقینە و غەمگینەکەی دنیا بە ڕوونی دەردەکەوێت. هەتاو جۆرەکە لە کۆمەکی ئیلاهی تا بەردەوام ئەو غەمە نەبینین کە لەسەر هەموو گەڵایەکی جیهان و لەناو هەموو دڵۆپە ئاوێک و لە هەموو گزنگێکی ورددایە. من بۆ ئەوەی لە نوێمیران تێبگەم دەبایە لە ژێر هەتاودا نەبینم. دەبوو بوەستم و چاوەڕوان بم. باڕۆنی بووکەشووشە شەرەفێکی گەورەی لێنام و بردمیە ماڵی خۆی. تا نەچوومە کۆشکی باڕۆن تێنەگەیشتم بۆ بینینی ئەم شوێنە مەترسییەکی گەورەی لەسەر خەیاڵی ئادەمیزاد هەیە. کۆشکێک بوو بە هەموو ڕەگەزە خە بەو کۆشکێک بوو هەموو ئەو ڕەگەزە خەیاڵیانەی تیادا بوو کە ئەندازیارەکانی ئەم مەملەکەتە پێی گەیشتبوون. ئاشکرا بوو ئەو گرووپە لە ئەندازیار بە شێوەیەکی سەیر کەوتوونەتە قەفەزی ئارەزووی باڕۆنەکانەوە. میری بووکەشووشە بەرەو ساڵۆنێکی ئێجگار گەورە پێشم کەوت. لەوێدا گەورەترین چلچلای دنیام لە سەقفەکەدا بینی. ساڵۆنەکە لە شێوەی بازنەیەکی گەورەدا بوو کە بە دوو چەشن قەنەفەی شاهانە پڕ کرابۆوە. بە ئەندازەیەک فێنک بوو وەک ئەوەی ئەندازیارەکان لوولەیەک لە هەوای بەهەشتیان بۆ ئەم ساڵۆنە ڕاکێشابێت. بێ ئەوەی هیچ بڵێم، ماوەیەک تەنیا لە دەوروبەرم دەڕوانی. لەو شتە ئەنتیک و سەیرانە ورد دەبوومەوە کە پێشتر لە خەیاڵەکانی خۆشمدا نەمبینیبوون. لە سوچێکی ساڵۆنەکەوە پلیکانێک بەرەو سەرەوە بەرز دەبۆوە. لە پلیکانی سیحراوی ناو تابلۆکانی مۆریس ئیشەر دەچوو. وا دیار بوو تا فەزایەکی قوللە ئاسا بڕوات و لەوێدا لە ساڵۆنێکی دیکە تا تەواو بێت کە لە سەرەوە ڕا بە جۆرێکی بازنەیی بە سەر تەواوی ڕووبەری ماڵەکەدا دەکشێت و بە سەر هەموو شاریشدا دەڕوانێت. ساڵۆنەکەی میرسەفین وەک زۆربەی ساڵۆنەکانی دیکەی باڕۆنستان هەم باخچە بوو هەم شانۆ. هەم ژوور بوو هەم مۆزەخانە. پڕ بوو لە گەڵای سەیر کە پێشتر لە هیچ جێگایەکی دنیادا نەمبینیبوو. حەوزی ماسی کە سەدان ماسی ورد و ڕەنگاوڕەنگیان تیادا بوو. چەندین پەیکەری سپی و بڕۆنزی کە وەک پەیکەرە یۆنانییە دێرینەکان دروست کرابوونەوە. هەندێک مافوور کە بە ئەندازەیەک قەشەنگ بوون، مرۆڤ حەزی دەکرد ئەژنۆ دادات و بە سەعات تەماشای وردەکاری نیگارەکانیان بکات. باڕۆن لە ماڵەکەی خۆیدا قیتتر و گەنجتر هاتە بەرچاوم. وەک چۆن حەقیقەتی من وەک ماجەلانی خەیاڵی تەنیا لەسەر کەشتیەکەم دەردەکەوت. ویقاری ڕاستەقینەی باڕۆنی بووکەشووشەش تەنیا لەم ساڵۆنەدا تەواو دەدرەوشایەوە. هەموو مرۆڤێک لە لانکی ڕاستەقینەی خۆیدا لە شێر دەچێت. میر سەفینیش لە ساڵۆنە گەورەکەی خۆیدا لە شێر دەچوو. باڕۆن وەک بزانێت بیر لە چی دەکەمەوە گوتی، چی دەکەیت؟ وەک ئەوی هاوینێکی گەرم بێت، وەک کاتێک بێت گوڵ بە هەتاو بمرێت و ئێمە لەسەر کانییەکی جاوید دانیشتبێتین و فێنکی بمانخوات. هەموو نەزانێک وا دەزانێت ئەوەی لە بورجێکی وەها جواندا بژی، چاوی لە جیهان دوورە و دڵی لە مەخلوقاتی تر غافڵە و هەناسەی لە هەناسەی ئادەمیزادان ناچێت. بەڵام ماجید سۆلاف. مرۆڤ لێرەوە جوانتر دنیا دەبینێت. ئەم قەڵاچکۆلانەیەش قەڵغانی منە. ئەم ماڵە شوێن جەنگی منە لەگەڵ دنیادا. ئەوەی لە شێر بترسێت ناتوانێت دەستەمۆی بکات و تێی بگات. ئەوەی لە ئاو بترسێت ناتوانێت مەلەی لە ناودا بکات. ئەوەی لە تیشک بترسێت ناتوانێت هاوینی خۆش بوێت. منیش لەم شارە ناترسم. من دنیام فەرامۆش نەکردووە. وا تێمەگە کە لە جۆرە کۆشکێکی وەهادا بوویت ئیدی لە دنیا غافڵ و لە خەم ڕەخساویت. من دنیام بۆ لە بیر ناکرێت. چاوەڕوانی چیت؟ ئێمە لێرەدا بخەوین؟ سیاچارە و بێ پاشەڕۆژە ئەو باڕۆنەی کە تێناگات لە پشت دەلبەندەکانی ئەم گەڕەکەوە چی ڕوودەدات. قسەکانیم وەک گەمەی پیاوێک تەماشا کرد، لێزانانە دەتوانێت بەلاغەت بەکاربهێنێت. ئێستا بە دڵنیایەوە قاچی خستبووە سەر قاچی و بەرامبەرم دانیشتبوو. هێدی هێدی سیگارێکی گڕ دەدا و مژی قووڵی دەکێشا. باڵا بەرز و پڕ ڕێز دەینواند. کەسێک بە سەر و سیما پیر بوو، بەڵام بە جووڵە و لەش لە هەر گەنجێک چابوکتر بوو. پیاوێکی خۆدار کە پشووی زۆر خۆشی ژیان نەیخستبوو. کە پشووی زۆر و خۆشی ژیان نەیخستبوو. لە ئاژەڵێکی پتەو و تۆکمە دەچوو کە بشێت بۆ شەڕی گەورە لە قەفەس بەری دەیت. تا ئەو کات سەرنجی هەموو ئەنگوستیلە زێڕانەی دەستیم نەدابوو، بەڵام دواجار پتر لە لە دە ئەنگوستیلەم لە پەنجەکانیدا بینی. هەر یەکەیان جۆرە نەخشێک و شێوە نقێمێکیان هەبوو. بۆ ئەوەی نەهێڵم گومانم لێ بکات، خۆم وا نیشان دا پەلەمە و جۆشێکی زۆرم بۆ بینی منداڵەکان هەیە. بەڵام بۆ ئەوی میریش نائومێد نەکەم گوتم، ماڵەکەت ئەندازیارێکی زیرەک و دەستڕەنگینێکی هەبووە، کەچی هونەرێکی زانیوە لێرەدا بەکاری هێناوە. میرسەفین بە پێکەنینەوە گوتی، هەر وا بووە. دنیا بێدادە. ئەندازیارەکان هەردەم بەروبوومی باخێک بۆ خۆیان دەبەن کە خەڵکی دی نەیچێندبێت، نەیچێنێت. هەموو کەس وا دەزانێت ئەم گەڕەکە بەرهەمی ئەندازە و خەیاڵی ئەندازیارەکانە. بەڵام وا نییە. شارە تازەکان، کۆشکە بێوێنەکان، باڵەخانە نهۆمدار و بڵندەکان یەکەمین جار لە سەری ئێمەدا دروست دەبن. وەک چۆن ئەوەی باران دروست دەکات ئاسمان نییە و دەریایە، ئەوەی کۆشکیش دروست دەکات هێزی هێڵکاری و زیرەکی ئەو نەخشانە نییە کە ئەندازیارێک دەیکێشێت، بەڵکو ئەو خەونەیە کە لە منداڵیەوە لە سەری خاوەن کۆشکەکاندا خەوتووە. خەیاڵی کۆشک دروستکردن لە منداڵیەوە لە مرۆڤدا سەوز دەبێت. پێش ئەوەی ئەم گەڕەکە لەسەر نەخشەی ئەندازیارەکان بەرز بێتەوە، لە خەیاڵی ئێمەدا خوڵقاوە. پێش ئەوەی ئەم ماڵە کاری ئەندازیارێکی زیرەک بێت، کاری خولیاکانی منە. من لە منداڵیمەوە ئەم ماڵەم لە خەیاڵی خۆمدا دروست کردبوو. بۆ ئەوەی کۆشکێکی جوانت هەبێت، سەرەتا پێویستت بە خەیاڵە. قسەکانی کەمێک ڕایانچڵەکاندم. سەیر بوو بەلامەوە باڕۆن وەک ڕۆح لەبەرێکی خەیاڵی قسە بکات. من لە بیرکردنەوەدا بووم کە باڕۆن داوەتی کردم سەیری باڵندە و گوڵەکانی بکەم. بەوەدا من خەیاڵم لای ئەوە بوو چۆن ئەو ئێوارەیە دەبەمە سەر. لە نێوان وەسفی گوڵ و ستایشی باڵندەکاندا هەموو دەرفەتێکم بەکار هێنا لە ڕووی دەروونییەوە خۆم بۆ شتە چاوەڕوان نەکراوەکان ئامادە بکەم. میر سەفین هەستی بە ماندوێتی و گێژیم کرد و گوتی ئێستا دەتبەمە جێگایەک پشوو بدەیت. دوای ناساندنی گوڵ و تووتی و کەنارییەکان، دەرگای ژوورێکی بۆ کردمەوە و گوتی ئەمە ژووری ئەلبوومەکانی منە. یەکەم جارم بوو لە ژیانمدا شتێک ببیستم ناوی ژووری ئەلبووم بێت. ژوورێکی زۆر گەورە بوو، دیوارەکانی سەراپا وێنەی بە وێنەی گەورە ڕازابووەوە. وێنەکان نیگاری باڕۆن بوون لەگەڵ سەرۆک و سیاسی و وەزیرەکاندا. ژوورەکە سێ ڕەفی درێژیشی تیادا بوو. دەیان ئەلبوومی نیگار لەسەر ئەو ڕەفانە دانرابوون. ناسیاویی من لەگەڵ باڕۆندا هێشتا توێژاڵی و ڕووکەش بوو. زۆر خۆشم لەوە هات مەرحەمەتی کرد و منی بردە یەکێک لەو ژوورانەوە کە جێگایەکی گرنگی خۆی و خانەوادەکەی بوو. تا ئەو کاتە نەمدەزانی باڕۆن خولیایەکی وەها زۆری وێنەگرتنی هەیە. ڕەفەیەکیان وێنە کۆنەکانی بنەماڵەکەیان و کۆمەڵێک نیگاری ناوازە بوو کە مێژووی هەندێکیان دەگەڕایەوە بۆ سەدەی 19. دوو قاتەکەی دیش ئەو وێنانە بوون کە باڕۆن لە ژیانی خۆیدا گرتبوونی. لە منداڵییەوە تا ئەمڕۆ، دەیان ئەلبوومی گەورە کە هەموویان بە پێی ساڵ و ڕۆژ پۆڵێن کرابوون. باڕۆن لە گەنجیدا کوڕێکی مووڕەشی قژ درێژ بوو. بەردەوام لە شارە گەورەکانی دەوروبەر وێنەی گرتبوو. وەک زۆربەی گەنجی ئەو سەردەمە، بڕێکی زۆر وێنەکانی لەسەر خواردنەوە و مێزی یانەکان بوو. باڕۆن نیگاری کچ و کوڕەکانی خۆی نیشان دام کە زۆربەیان ئێستا لە دەرەوەی وڵات بوون. ئەو دوو جار ژنی هێنابوو، 15 منداڵی هەبوو کە ئێستا بەسەر زەویدا دابەش بووبوون. هەندێکیان لە ئەمەریکا و هەندێکیان لە وڵاتە جیاوازەکانی ئەوروپا و چەندانێکیشیان لە ئوستوڕالیا دەژیان. من و باڕۆن لەو ژوورەدا چەند جارێک قاوە و چامان خواردەوە و بەردەوام خەریکی سەیرکردنی وێنەکان بووین. پێدەچێت باڕۆن لەگەڵ هەموو میوانێکی نوێدا ئەو کارەی کردبێت. نیشاندانی ئەو وێنانە بەشێک بوون لە سروشتی ڕێزلێنان و نزیکبوونەوە لای باڕۆن. شانازییەکی گەورەی بە ژیانی خۆیەوە دەکرد. ڕابردووی خۆی وەک ڕابردوویەکی ناوازە نیشان دەدا. ژیانی وەک ڕووبارێکی نەوەستاو نیگار دەکرد کە. کە ڕۆژەکانی پڕن لە سێبەری ئیش و لە تارمایی پەیوەندی و لە وێستگەی پڕ لە بڕیاری گەورە گەورە. من زوو هەستم بەوە کرد باڕۆن بە ستایش و سەرسامی من خۆشحاڵ دەبێت. کەسێک بوو بۆ ئەوە دەژیا ئەوانی دیکە سەرسام بکات. دەبایە ڕێزێکی زۆر و مەدهۆشییەکی گەورە نیشان بدەیت تا وا نەزانێت تۆ نرخ بۆ ئەو ژیانە جەنجاڵ و دڵە دونیاگەڕەی ئەو دانانیت. ئەو ڕەوشە پڕ سەرکێشەی ژیانی لە کوڕی تاقانەی دارتاشێکەوە کردبووی بە باڕۆنێکی گەورە. لای خۆی سەفەرێکی سندباد ئاسای گەورە بوو کە دەبایە بنووسرێتەوە. من بۆ ئەوەی خۆم نزیک بکەمەوە بەردەوام دەمگوت، جەنابی باڕۆن تۆ کەسێکی زەجری زۆرت کێشاوە، مەینەتێکی زۆرت بینیوە، ماندوو بووی، شتەکان ئاسان نەبوون. ئەو بە ویقارێکی شاهانەوە دەیگوت، هەن زێڕن و دەوەرێن و دەبن بە خۆڵەمێش و خاشاک، هەن لە مەعدەنی ترن و دەتوانن ببن بە زێڕ، هەن لە دایک دەبن و چنگیان پڕە لە تەڵا، بەڵام کە دەمرن کێلی گۆڕەکانیان لە بلۆکێ شکاوە، لە بلۆکی شکاوە. هەشن لە دایک دەبن برسین و کە دەمرن تابوتەکەیان لە زێڕە. من لە جۆری دووەمم. ئەوەی دەزانێت چۆن لە سەرزەمینی ڕەق تەڵا دەربهێنێت. دەمەو ئێوارێ باڕۆن منی لەگەڵ خۆیدا بردە دەرێ و پیاسەیەکی گشتی بە نوێمیراندا پێکردم. گەڕەکێکی لەوە گەورەتر بوو کە من چاوەڕوانم دەکرد. دوو یانی گەورەی نیشان دام. یەکێکیان لەم سەری نوێمیران ئەوی تریان لەو سەری بوو. یانەیەکیان ناوی یانەی نەمام بوو، ئەوی دیکەیان ناوی مرواری بوو. باڕۆنەکان و خێزانەکانیان پتر دەچوون بۆ ئەو دوو یانەیە. باسی لە کۆمەڵێک مەزرا و خانووی هاوینەش کرد کە لە دەرەوەی شار بۆ پشوو دروستی کردوون. باڕۆن پێی گوتم، نوێمیران گەڕەکێکی گەورەیە، سنوورێکی دیاریکراوی نییە. لە ناوەخندا سەیرتر و گەورەترە وەک لە شێوەی دەرەکی و ڕووکاری دەرەوەیدا دەیبینیت. کتێبێکی سیحرە، لە داخراندا بچووک و لە کرانەوەدا گەورەیە. ژیان لە نوێمیران وەک ژیان وایە لە ناو مەتەڵێکدا. حسابێکە ڕێککەوت ڕۆڵێکی گەورەی تیادا دەبینێت. هیچ کەس ناتوانێت دڵنیا بێت کە یەکێک لە دەرگاکان دەکاتەوە چی دەبینێت. لێرەوە هەموو دەرگاکان بە جۆرێک لە جۆرەکان تەلیسماوی و سەر بە دنیای نهێنین. تەنیا ئەو کەسانە ئاسوودە دەبن کە نایانەوێت مەتەڵەکان شی بکەنەوە. وەک چۆن نهێنی ئاسمان بە تێگەیشتن لە نهێنی تەنیا ئەستێرەیەک ناشکێت، نهێنی ئێرەش بە شکاندنی تەلیسمی تەنیا مرۆڤێک یان تەنیا ماڵێک ناشکێت. ئێرە وەک تیبە نییە. دەزانیت تیبە کوێیە؟ ها؟ وا مەزانە باڕۆنی برات گێلە و هیچ نەدیدەیە. باسی ئەو شارە مەلعونەت بۆ دەکەم کە ئۆدیبۆس کە ئۆدیبۆس چوو لەوێ ژۆکاستای دایکی خۆی مارە کردەوە. ئەو دێوە گەورەی پێش شارت لەبیرە؟ ها لەبیرتە؟ خۆ مە حیکایەتێک نییە کەس نەیبیستبێت. تۆ کە شارەزایەکی وەها زۆرت لە سینەمادا هەیە، دەزانیت ئۆدیبۆس کێیە؟ دڵنیام دەزانیت. ئەو مەتەڵەت لەبیرە کە هەر کەسێک هەڵی بهێنێت سیفێنێکس، ئەو شێر ئادەمە ترسناکە کە لەسەر بەردێکی زل دانیشتووە دەیکوژێت؟ نا برای من، ئێرە تیبە نییە. لێرە دڕندەیەکی تر حوکم دەکات. لێرە بە پێچەوانەوە، هەر کەس وەڵامی مەتەڵەکان بزانێت دەکوژرێت. هەر کەسێک مەتەڵەکان شی بکاتەوە لەوانەیە تیا بچێت. شوێن هەیە بە مەتەڵەکانی ناوی دەژی و دەمێنێتەوە. نوێمیران لەو شوێنانەیە. نە شەرمە و نە کوشتنی خۆرە. نە نهێنییە و نە شکاندنی زوڵمەتگای شەوە. نوێمیران نیشتیمانی نهێنییە وردەکانە. هیچ کەس بە دروستی نازانێت نهێنی گەورەی ئەم گەڕەکە چییە. بەدبەختە ئەوەی بۆ نهێنییەکی گەورە دەگەڕێت. هەموو شتەکان نهێنی بچووک بچووکن. نوێمیران مانای هەزار دەرگا، لە پشت هەر دەرگایەکەوە هەزار تەلیسم. لە کۆی ئەو تەلیسمانە شتێکی نوێ دروست بووە. دنیایەکی تر. ئەوەیە نوێمیران. تێنەگەیشتم بۆ باڕۆن ئەو زانیاریانەم دەداتێ. بەڵام هەستم کرد باڕۆن دەیەوێت هەر لە سەرەتاوە. دڵچنۆکی و نیهاندۆزیم بکوژێت. نەما زۆر ئەو حەرامانە ببڕم کە تووشی دەرد و گێچەڵی گەورەم دەکەن. هەر لەو گەشتە گشتی و خێرایەدا بە کۆڵانە بێدەنگەکانی قەڵای باڕۆنەکاندا میر سەفین بە دەستێکی شۆفێری دەکرد و بە دەستێکیش جگەرەی دەکێشا و قسەی دەکرد. گەلەک بە سادەیی گوتی، گوناه گوناهی باڕۆنەکان نییە. لە هەر شوێنێک مرۆڤ مەحکووم بێت بە ئەخلاق، سەرتاپای ژیان دەبێتە نهێنی. مرۆڤ بۆ ئەوە دروست نەبووە بوونەوەرێکی بە ئەخلاق بێت. پاش ئێستێک گوتی، دوای عومرێکی درێژ گەیشتوومەتە ئەو بڕوایەی نهێنی ئەو شتە نییە کە مرۆڤ لەوانی دی دەشارێتەوە، بەڵکو ئەو شتەیە کە مرۆڤ لە خۆی دەشارێتەوە. خەڵکی ئەم گەڕەکە بەر لەوەی شتەکان لە دنیا بشارنەوە، لە خۆیانی دەشارنەوە. لەبەر ئەوە هەموومان زۆر بەختەوەرین. هەستم کرد باڕۆنی بووکەشووشە دەیەوێت کەسێک لە دەرەوەی ئەم جیهانە، لە دەرەوەی هاوڕێ و کەسە نزیکەکانی خۆی، یەکێک لە خواری خوارەوەی دنیا گوێ لە بۆچوونەکانی بێت. زۆر مەبەستی بوو من شتێک لە بۆچوونەکانی سەبارەت بە دنیا بزانم. زۆر جار بێدەنگ دەبووم و گوێم دەگرت. خۆم وەک گەنجێک نیشان دەدا کە زۆر خۆشحاڵە کەسێکی بە ئەزموونی وەک باڕۆنی دەست کەوتووە قسەی بۆ بکات. گەرچی هەستم نەکرد باڕۆنم خۆش بوێت، بەڵام هەستم نەکرد ڕقیشم لێی بێت. قسەکانی سەبارەت بە نهێنی بۆ من سەیر و دوومانا بوون. من وا تێگەیشتم ترسی باڕۆنەکان لە خۆیان وا دەکات لە هەموو شت بەگومان بن. لەسەرەخۆ و بە شەرمەوە بە باڕۆنم گوت، میری ئازیزمان، گەر وا بێت ئەوا مرۆڤ تاکە بوونەوەرێکە دەتوانێت درۆ لەگەڵ خۆیدا بکات. پێت وا نییە کە هیچ بوونەوەرێکی تر جگە لە مرۆڤ ئەو توانای تیادا نییە کە درۆ لەگەڵ خۆیدا بکات؟ باڕۆن گوتی، هەر کات نهێنییەک ئاشکرا دەبێت، مرۆڤ دەبێت ڕووبەڕوو سەیری ڕووخساری خۆی بکات. هەیبەت شکێنە مرۆڤ ناچار کەیت سەیری خۆی بکات. مرۆڤ ئەو کەسانەمان هەموو ئەو کەسانەمان خۆش دەوێت کە نایهڵن ناخی خۆمان ببینین. هاوڕێتی ئەوەیە ڕێگام بدەی پتر لە خۆم ون بم. هەر کاتێک ئەو هەلە کوشندە ئەو هەڵە کوشندەیەت کرد و بوویتە مایەی ئەوەی باڕۆنێکی ئەم شارە سەیری ناو دڵی خۆی بکات، سەیری نهێنیەکانی خۆی بکات، بزانە تیا چوویت. دەبێت بڕۆیت و ئەم وڵاتە بەجێ بهێڵیت. لەم قسانەی باڕۆن زۆر ترسام. بەڵام دەمزانی تازە ناتوانم پاشەکشێ بکەم. ئۆتۆمبێلەکە هەندێ جار هێند خاو دەڕۆی گەڵای بابردووی پێشمان دەکەوت. گەڵای بابردوو پێشمان دەکەوت. باخەوانێکمان بینی چیمەنەکانی ئاو دەدا. کۆتەیەکمان بینی دوودڵ بوو لە نیشتنەوە. پاسارییەکمان بینی سەیری پاسارییەکی تری دەکرد. پاش کەمێک لە بەردەم ماڵێکی ئێجگار ئەفسانەیی و گەورەدا وەستا. دیوارەکانی بەردی سپی و ڕەنگی پەنجەرەکانی شەرابی بوون. خانوویەکی سێ نهۆمی گەورە بوو کە پێدەچوو شەیتان خۆی ئەندازیاری بووبێت. لەگەڵ هەموو جوانییەکدا شتێکی شەڕانی تیادا بوو. شتێک ڕاستەوخۆ نە لە دیکۆر و نە لە کەرەستەی تەلارەکەدا بەدەر نەدەکەوت. شەڕانگێزییەکی شاردراوە و نادیار، کە پێدەچوو بە تەنیا من هەستی پێ بکەم. باڕۆنی بووکەژووژە بە دەنگێکی گڕ و خاڵی لە هەر نەغمەیەک، وەک گۆڕی کەسێکم نیشان بدات گوتی، ئێرە ماڵی باڕۆنی سێبەرە. من هەنگاوی یەکەمم بەرەو دەرگاکە نا. هەستم کرد سێبەرەکانمان زۆر لە پێش خۆمانەوە دەڕۆنە ژوورێ. ناوی ڕاستەقینەی باڕۆنی سێبەر مەهدی خوداداد بوو. لەو کەسانە بوو کە لە دنیای کە لە دوای ساڵی 97ەوە دەوڵەمەند بووبوون. سەرەتا تەنیا بەردەستی یەکێک لە بەرپرسە گەورەکانی حیزب بوو. لەوانە بوو کە بازاڕی بۆ دەکردن. لە نانەوەخانە نانی بۆ دەهێنانەوە، ئۆتۆمبێلی دەشت. دواتر بووبوو بە یەکێک لە پارەگێڕەکان. کەسێکی سوورفلی چکۆلانە بوو بە دەموچاوێکی گۆشتن و پڕ گرێوە. لە پیتەر ئەستینۆڤ دەچوو لە فیلمی سووڕانەوە بە دەوری زەویدا لە 80 ڕۆژدا. لەگەڵ پێرسی برۆسناندا، زەمانێک کە برۆسنان تازە ئەستێرەی دەدرەوشایەوە و هێشتا ڕۆڵە ئەفسووناوییەکانی خۆی لە زنجیرە فیلمەکانی جیمس بۆنددا نەبینیبوو. بەڵام مەهدی خوداداد دەوڵەمەندبوونی بە هانایەوە نەهاتبوو. چاکەت و پانتۆڵێکی ڕەش ڕەشی بریقەداری لەبەردا بوو. ورگێکی وەها دەرپەڕیوی هەبوو هیچ جیلێکی جوانی هیچ جلێکی جوانی دنیا ڕاستی نەدەکردەوە. قژێکی خاوی چەور بەسەریەوە بوو کە هێند خراپ ڕەشی کردبوو هەر کەس بیدیبایە دەیزانی خراپترین جۆرە بۆیی هیندی و پاکستانی بەکار دەهێنێت. باڕۆنی بووکەشووشە گوتی، بۆیە ناویان ناوە باڕۆنی سێبەر، چونکە هەندێک وا هەست دەکەن بە ئاسان بۆتە باڕۆن. لە هیچەوە دروست بووە. لەبەر سێبەرەوە هاتووە. وەک ئێمە ڕەنجێکی دوور و درێژی نەکێشاوە، عارەقەی نەڕشتووە. بەڵام هەندێکی دی وەک پیاوێکی ژیرەوانکێ سەیری دەکەن کە لە ژێرەوە لە دنیای سێبەر و تاریکیدا کار دەکات. باڕۆن پێشوازی گەرمی لێکردین. باڕۆن پێشوازی گەرمی لێکردین. خوڵقێکی زۆری قسەکردنی هەبوو. هێند لە بالکۆنە قەشەنگەکەیان دەدانیشتین لەگەڵ باڕۆنی بووکەشووشەدا کەوتینە باسکردنی ئەو ئەگەرە زۆرانەی دوای ڕووخانی دیکتاتۆر هاتوونەتە دەست. لە قسەکانیدا تێگەیشتم ژمارەیەک باڕۆن هەندێک لە بەردی ناوازە و ئاسەواری سەیری مۆزەخانەکانی باشووریان دەست کەوتووە و بە پارەی خەیاڵی فرۆشتوویانەتەوە بە ئێران. بەڵام لە ناکاو بابەتەکەیان گۆڕی و کەوتنە باسی پڕۆژەیەکی گەورەی ئاوەڕۆ کە باڕۆنی سێبەر بەتەمایە لەگەڵ یەکێکی دیدا جێبەجێی بکات. وەک گوێگرێکی شەرمن خۆم لە باسەکان وەرنەدا و بە هێمنی سەیری دەست و قاچی باڕۆنی سێبەرم دەکرد کە لە کاتی قسەکردندا دەیجووڵاند. پێشتر کەسێکم نەبینیبوو وەک ئەو لە کاتی قسەکردندا هێندە قاچی بجووڵێنێت. ئادەمیزادەکان زۆربەیان نیوەی سەرەوەیان دەجووڵێنن، بەڵام باڕۆن بە جۆرێکی کۆمیدی و خۆنەویست یاری بە قاچی دەکرد. میر بە هەموو ویقاری خۆیەوە بەرامبەر مەهدی خوداداد دانیشتبوو بە وردی گوێی دەگرت. ئاغای سێبەر سەرەتا بایەخێکی وەهای بە من نەدا. گەرچی قسەکانیان لەگەڵ میر سەفیندا گشتی و هەمەکاتە بوو، شتێک نەبوو پێویست و زووکار بێت. لەگەڵ ئەوەشدا وەها خێرا دەستی دەجووڵاند و بە ئارەزوویەکی وا وا گەرم باسی لە شتەکان دەکرد، وام دەزانی لە شت گەلێک دەدوێت بۆ ئەو زۆر ترسناک و گرنگن. لە نێوان قسەکاندا دووجار کوڕێکی گەنج بە جووتێک چاوی شن و قژێکی درێژ و کاڵەوە کاکاو و بسکیت و جۆرە شیرینیەکی دیکەی بۆ هێناین کە پێم وابوو لە خورما و گوێزی هیندی و بادەم دروست کراوە. ئەو شیرینیە هێند بەتام بوو ئومێد و چاوەڕوانی و هیوای تیا دروست کردم. هەندێک تام هەن وەها دڵت خۆش دەکەن دواتر حەز دەکەیت زۆر بژیت. بالکۆنەکەی باڕۆن بە چەشنێک شاعیری شاعیری و هێمن بوو، پڕ بوو لە دەنگی بولبولە خۆشحاڵ خۆشخوانەکانی ئێوارانی هاوین. من دەمویست زۆرترین ماوە لێرە دانیشتم و لەو شیرینیە خۆشەم لەو شیرینیە خۆشە بخۆم و گوێ لە دەنگی بولبولەکان بگرم. وەک ئەوەی باڕۆنی سێبەر بزانێت من گوێ لە بولبولەکان دەگرم گوتی، خودایە ئەم بولبولە مەلعوونانە، خودایە لە دەست ئەم بولبولە مەلعوونانە. هەموویان هەڵهاتووی قەفەزن. هەموویان لە قەفەزەکان هەڵدێن و دەڕۆن و لە دەرەوە لەسەر درەختەکان دەخوێنن. بۆ هەر کوێ بفڕن دێنەوە بۆ نوێمیران. لە بەهاردا ڕادەکەن و تا دەخوێنن دەخوێنن و دوایی دەمرن. من لە بولبول تێناگەم. ڕاستیت دەوێ جەنابی میر، من هیچ لە بولبول تێناگەم. بەلامەوە سەیر نەبوو پیاوێکی وەها لە بولبول تێنەگات. دواتر زانیم بە گشتی باڕۆنەکان لە بولبول تێناگەن. دوای ماوەیەکی درێژ ڕووی کردە من و گوتی، کەواتە تۆ حیکایەتخوانەکەمانیت. پێم بڵێ تۆ چ جۆرە حیکایەتێک دەگێڕیتەوە؟ پرسیارەکەی کتوپڕ و لەناکاو بوو. من کەمێک ڕاچڵەکیم. هەمووتان دەزانن ئەوە چ پرسیارێکی بێمەشکانەیە. تەنیا ئەوانە دەیکەن کە هیچ لە حیکایەت نازانن. بێ ئەوەی بیر بکەمەوە بە هێمنی گوتم، جەنابی میر، حیکایەتی ئەو فریشتە پاکانەی کە لە ئاسمانەوە دێن و ماوەیەک لەسەر زەوی دەمێننەوە. حیکایەتی ئەو پەپوولەیەی حیکایەتی پەپوولەیەکی ڕەش کە لە نێوان دوو باخدا شەڕێکی گەورە هەڵدەگیرسێنێت. حیکایەتی هەنگوینی خەیاڵ کە هەر کەس بیخوات شێوە و ڕەنگی دەگۆڕێت و لە سیما و ڕوخساری پەریان نزیک دەبێتەوە. حیکایەتی کچێکی نەخۆش کە ناوی فرمێسکە و بەردەوام لەگەڵ ئەو مراویانەدا قسە دەکات کە لە گۆمی مەنگی ئەشکی ئەودا مەلە دەکەن. ئەوانە و سەدان حیکایەتی تریش. ئاغای سێبەر کەمێک ڕێشی خوراند و گوتی. حیکایەتی خەیاڵی شتێکی باشە، بەڵام حەز دەکەم منداڵەکانم فێری بینینی دنیا بن، فێری ڕەوشتی بەرز بن، فێری خۆفیداکاری بن و نیشتیمانەکەی خۆیان خۆش بوێت. لەو ساتەدا هەستێکی سەیرم تیادا بوو پێڵاوەکانم داکەنم و بیدەم بەسەری باڕۆنی سێبەردا. من ڕقم لەو هەموو پیاو و ژنانەیە کە زۆر باسی نیشتیمان دەکەن. لە منداڵیەوە دەزانم هەموو ئەوانەی زۆر باسی نیشتیمان دەکەن لەوانی دی زیاتر ئەگەری خیانەت و دڵڕەقی و بێ ویژدانیان تیادایە. بەڵام نە بەڵام بە نەزاکەت و ڕێزەوە گوتم، جەنابی باڕۆن، منداڵان بەر لەوەی فێری خۆشەویستی نیشتیمان بن، دەبێت فێری خۆشەویستی ژیان ببن. دەبێت فێر بن پەپوولەیان خۆش بوێت. حەزیان لە دەنگی بلبل بێت. جەنابی باڕۆن، نیشتیمان لە کۆمەڵێک شتی بچووک دروست بووە. مرۆڤ گەر ئەو شتە بچووکانەی خۆش نەوێت، نیشتیمانیشی خۆش ناوێت. پێدەچێت قسەکانم بۆ باڕۆن سەیر و تازە بووبێت. بەڵام هەستم کرد هەڵەیەکی گەورەم کردووە. نەدەبایە لە یەکەم ڕستەوە بەو چەشنە تۆوی گومان سەوز بکەم. بەڵام خۆشبەختانە کابرا لەوە گێڵ و کاڵفامتر بوو لەو قسانە تێبگات. سەیرم لێهات باڕۆن قسەیەکی توندی بەرامبەر نەکردم. دواجار تێگەیشتم باڕۆنەکان ترسێکی گەورەیان لەو خەڵکانە هەیە کە پێیان دەڵێن ڕۆشنبیر. دیار بوو ئەویش منی لە ڕێزی لە ڕیزی ئەواندا حیساب کردووە. پێدەچوو لە ساتی یەکەمەوە بێ ویستی خۆم وەک ڕۆشنبیرێک خۆم وێنا کردبێت. بارۆنی سێبەر دوای ئەو قسانە ڕووی لێ وەرگێڕام و بە شتێک لە گەرمی و خێراییەوە، وەک ئەوەی شتێک وشەکان لە گەروویدا ڕاو بنێت، بە میرسەفینی گوت، بە هەر حاڵ، منداڵەکانم حەزیان لە هەموو چیرۆکێکە. بارۆن، منداڵی ئێمە و ئەوان نابێت بە یەک. وا نییە؟ وا نییە؟ نابێت بە یەک. نابێت بە یەک. ئەوە بەهانەیەکی دی بوو ئەم پیاوەم خۆش نەوێت. ئەو مرۆڤانەی منداڵی خۆیان بە منداڵی دیکە بەراورد دەکەن ترسناکن. دەشێت هەمیشە لە بۆسەدا بن بۆ ئەوەی تۆڵەی خۆیان لە جیهان بستێنن. من حەزم دەکرد زوو بەو منداڵانە بناسێنن کە دەبایە چیرۆکیان بۆ بگێڕمەوە. من ڕۆحێکی غەمگینم تەنیا لەگەڵ منداڵاندا ئارام و ئاسوودە دەبووم. بەڵام هەردوو باڕۆن بێ ئەوەی گوێ بدەنە من بەردەوام قسەیان دەکرد. ناوی کۆمەڵێک سیاسی و بازرگانیان دەهێنا من نەمدەناسین. هەندێ جار ناوی یەکێک لە کۆمپانیاکان دەپەڕیەوە ناو ڕستەکانیان. هەردووکیان دڵنیا بوون من سەر لەو قسانە دەرناکەم. کە ئێوارە ڕووی لە تاریکی کرد، باڕۆنی سێبەر بەو قامەتە خڕچەشنەی خۆیەوە پێشم کەوت بۆ قاتی سەرەوە. ماڵەکەی باڕۆنیش سەرتاپا فەرش و هۆرتەی گرانبەها بوو. خامۆشییەکی قووڵ و بێدەنگییەکی سەیر باڵی بەسەر تەواوی کۆشکەکەدا گرتبوو. باڕۆن لە سەرەوە دەرگای ژوورێکی گەورەی کردەوە و پێکەوە چووینە ژوورێ. سەرەتا بە هۆی تاریکییەوە هیچم نەبینی. لەناکاو وەک تیشک بە لێشاوێکی گەورە پەلامارم بدات، چەندەها گڵۆپ داگیرسان. پێشتر لە ژیانمدا ژوورێکم نەبینیبوو هێندە زۆر گڵۆپی تیادا بێت. تا چەند چرکەیەک بەردەوام گڵۆپ دادەگیرسا. بۆ ئێستێک ڕووناکی هێند زۆر بوو من دەستم گرت بە چاومەوە. لە ناوەڕاستی ژوورەکەدا وەستام و ئەو منداڵەم لە دەستێک جلی سپیدا بینی، کراسێکی سپی و کابۆیەکی کچانەی سپی. لەسەر قەراغی قەرەوێڵەکەی دانیشتبوو. کەمێک توڕە و غەمگین دیار بوو. هیچ شتێکی لە باوکی نەدەچوو. دەموچاوێکی باریک و ساف و سپی هەبوو. قژێکی نەرمی زۆر ڕەش. جلەکانی و ڕوخساری بە جۆرێک سپی بوون، دیمەنێکی ترسناکیان پێ بەخشیبوو. بەڵام نیگای هێمن دەینواند. ژووری منداڵەکەش لەوە خۆشتر بوو لە ژووری منداڵان بچێت. پڕ بوو لە دۆڵابی گەورە گەورە کە پێکڕا لە تەختەی زۆر گران و نایاب دروست کرابوون. قەرەوێڵەکەشی. لە دیکۆر و شێوەدا لە شێوەی دۆلفینێکی بچکۆلەدا نەخشە نەخش کرابوو. هەستم کرد بینینی باڕۆنی بووکەشووشە منداڵەکەی دڵخۆش کردووە. بە نیگا و سەیرکردنیدا دیار بوو باوەڕی بە باڕۆن لە باوەڕی بە باوکی گەورەترە. گەرچی باڕۆن پیاوێک بوو هیچی ئەوتۆی لە منداڵان نەدەزانی، بەڵام بەهۆی دیاری و یارییەکانیەوە منداڵان خۆشیان دەویست. ئاغای سێبەر منی بە منداڵەکەی خۆی ناساند. کچێکی نۆ ساڵ بوو بە ناوی نەونیگاوە. باڕۆن بە نەونەو بانگی دەکرد. جووتێک چاوی سەوز و گەورە و سیحراوی هەبوو. لە چاوی پشیلەیەکی ڕەش دەچوو لە تاریکیدا بدرەوشێتەوە. باڕۆن وەک هەموو پیا ئەو پیاوە بێمێشکانەی ئەم وڵاتە کە نازانن قسە لەگەڵ منداڵدا بکەن، دەمی پان کردەوە گوتی، کاک ماجید حیکایەتی خۆشت بۆ دەکات. کاک ماجید حیکایەتی خۆشت بۆ دەکات. منداڵەکە بە چاوە گەشەکانی سەیری کردم و هیچی نەگوت. نە ئەو هەستی بە شتێکی تایبەتی کرد و نە من. ترسناکە ئەو من ترسناکە منداڵان لە ساتی یەکەمەوە ڕقیان لێت بێت. دواتر زۆر بە زەحمەت دەتوانیت شتەکان ڕاست بکەیتەوە. لە ڕاستیدا منداڵان زۆر پاک و بێگوناه نین. هەموان بە جۆرێک لە جۆرەکان جۆرە حوکمێکی پێشوەخت و کیناویان لە دڵدا هەیە. کە ناونیگا سەیری کردم لەوە دەترسام پێشوەخت ڕقی لێم بێت. بەڵام شتێکی ئەوتۆ تایبەتیم لە چاویدا نەخوێندەوە. پێم سەیر بوو کە باڕۆن بەر لە خوداحافیزی بە ئەسپایی بە منی گوت نەونیگا کچی ئەو نییە، بەڵکو برازای ژنەکەیەتی، کە لە ڕووداوێکی نادیاردا تیاچووە. منداڵەکەش دوای مردنی باوکی تووشی کۆمەڵێک دۆخی دەروونی سەخت بووە کە مرۆڤ دەبێت زۆر ئاگاداری بێت. پاش ئێستێکی کەم ئەوان ڕۆیشتن و من و ئەو پێکەوە لە ژوورەکەدا ماینەوە. دوو سەعاتم هەبوو لەگەڵ نەونیگادا بیبەمە سەر. لەگەڵ ڕۆیشتنی ئەواندا خامۆشیەکی گەورە باڵی بەسەر ژوورەکەدا کێشا. ئەوەی لە ماڵی باڕۆنی سێبەردا سەیر بوو ئەو بێدەنگیە بوو. بێدەنگیەکی هێند قووڵ و دەست سالار بوو مرۆڤ دەترسا. بۆ ئیستێک وەک شتێک ئیفلیجی کردبم سەیری ئەو منداڵەم کرد و لە شوێنی خۆم نەجوڵام. پاش تۆزێک ئەو گوتی، تۆ بەڕاستی ناوت ماجیدە؟ بەڕاستی یان گاڵتە دەکەیت؟ ئەوە منی تۆزێک ئارام کردەوە گوتم، بەڕاستی ناوم ماجیدە، بەڕاستی. بە چاوە سەیرەکانی گوتی، تۆ چەند حیکایەت دەزانی؟ چوومە تەنیشتیەوە گوتم، هەزار حیکایەت. لەوانەیە زیاتریش. بە تەواوەتی نازانم. کەس ناتوانێت بزانێت چەند حیکایەت دەزانێت. کە دەست دەکەین بە ژماردنی حیکایەتەکان، وردە وردە چیرۆکی تریشمان بیر دەکەوێتەوە کە حسابمان نەکردوون. بە شەرمەوە گوتی، بەڵام من دوو حیکایەت دەزانم. دوان و هیچی تر. پوورە نەرمینم دەڵێت، دوو حیکایەت بۆ کچێک لە تەمەنی مندا زۆر کەمە. من دەستێکی بچووکم بە قژی داهێنا و گوتم، من دڵنیام تۆ لە دوو حیکایەت زیاتر دەزانیت، دڵنیام. بە خەفەتێکەوە گوتی، نا، من بەس حیکایەتی سەندرێلا دەزانم، لەگەڵ حیکایەتی ئاونگی کچی پادشا. لەوە زیاتر هیچ شتێکی تر نازانم. من سەیرم کرد و بە دڵنیایەوە گوتم، نا، تۆ حیکایەتی زۆر دەزانیت، مرۆڤ زۆر شت دەزانێت کە وا دەزانێت نایزانێت. زۆر شتیش نازانێت کەچی وا دەزانێت دەیانزانێت. ئێمەی مرۆڤ وەهاین. بە سەرسامییەوە سەیری کردم، چاوەکانی بە ئەندازەیەک جوان بوون مرۆڤی دەترساند. من لە سەفەرە خەیاڵیەکانیشمدا چاوێکی وەها پاک و ساف و بریسکەدارم نەبینیبوو. بە ئەسپایی پرسی، ئەی تۆ حیکایەت دەزانیت؟ کە من دەیزانم و کەچی وا دەزانم نایزانم؟ تۆزێک وەستام و سەیری بووکەشووشەکەی تەنیشتیم کرد و گوتم، بێگومان، حیکایەتی ئەو بووکەشووشەیە، کە یەکێکە لە حیکایەتە خۆشەکان. تۆ دەیزانیت و کەچی وا دەزانیت نایزانیت. سەیری بووکەشووشەکەی کرد و گوتی، مەبەستت هی سۆیە؟ من بە کەمتەرخەمییەکەوە شانم هەڵتەکاند و گوتم، هەڵبەت مەبەستم هی سۆیە. بە خەفەتێکەوە سەیری کردم و بە ئەسپایی بۆ ئەوەی بووکەشووشەکە گوێی لێ نەبێت گوتی، بێدەنگ بە. هیسۆ باوکی مردووە، نابێت بزانێت. من گوتم، ئا، باوکی مردووە؟ چۆن مردووە؟ بۆ پێی ناڵێت کە باوکی مردووە؟ بە چرپەوە گوتی، باوکی لە ئەسپ کەوتۆتە خوارێ. تێدەگەیت؟ باوکی لە شەردا لە ئەسپ کەوتۆتە خوارێ و مردووە. گوتم، ئەی هیسۆ ئێستا چی دەکات؟ بە ئەسپایی گوتی، هیچ ناکات. بە ڕۆژ دەچێتە بەر ئەو پەنجەرەیە و چاوەڕوانی باوکی دەکات. من ناهێڵم کەس پێی بڵێت. تێدەگەیت؟ هەتا تۆش بۆت نییە پێی بڵێت. پوورە نەرمینیش بۆی نییە پێی بڵێت. بە ئەسپایی گوتم، گەر تۆ حەز نەکەیت من پێی ناڵێم. بەڵام دەتەوێت تا کەی پێی نەڵێیت؟ بووکە شووشەکەی گرتە باوەشی و گوتی، تا هەتا هەتایە. من دەستم بە سەریدا هێنا و گوتم، زۆر باشە، پێی ناڵێین. تێدەگەیت؟ پێی ناڵێین. من و تۆ پێکەوە نامەی بۆ دەنووسین. تێگەیت؟ دڵخۆشیەکەین. دەڵێین ئەوە نامەی باوکتە. دیاری بۆ دەنێرین. دەڵێین باوکت چووە بۆ وڵاتێکی تر. تا بتوانێت لەوێوە دیاریت بۆ بنێرێت. زەردەخەنەیەکی گەورە کەوتە سەر ڕوخساری و بە گەرمییەوە گوتی، دەڵێین باوکت چووە ئاڵتوون بدۆزێتەوە. تێگەیت چووە ئاڵتوون بدۆزێتەوە. خۆشبەختانە هەستم کرد لێم نزیک دەبێتەوە. من گوتم، دەبینیت؟ تۆ حیکایەتی هیسۆ بە تەواوەتی دەزانیت. ئیتر پوورە نەرمین ناتوانێت بە ئاسانی پێت بڵێت تۆ حیکایەتی کەم دەزانیت. ناتوانێت. تۆ ئێستا سێ حیکایەت دەزانیت. بە سەرسامیەوە گوتی، بەڵام ئەوەی هیسۆ حیکایەت نییە. باوکی هیسۆ بەڕاستی مردووە. منیش پێم گوت، دەزانم. بەڵام کە تۆ دەیگێڕیتەوە دەبێت بە حیکایەت. هەر وەختێک تۆ بە جوانی شتێک بگێڕیتەوە، ئەوە حیکایەتە. گرنگ نییە ڕاستیە یان نا. بە گومانەوە سەیری کردم و گوتی، بەڵام نامەوێت حیکایەتی هیسۆ بۆ کەس بگێڕمەوە. گەر پوورە نەرمین بزانێت هیسۆم لێ دەسێنێت. چونکە ئەو دەڵێت من نابێت قسە لەگەڵ هیسۆدا بکەم. هیسۆ بووکەشووشەیە، ڕۆحی لەبەردا نییە. من نەمزانی بڵێم چی. گوتم، نەونیکا گوێ بگرە. من ئەمشەو دوو چیرۆکت فێر دەکەم. دوو چیرۆک. دەتوانیت سبەی هەردووکیان بۆ پوورە نەرمین بگێڕیتەوە. من هەر شەوێک بێم دوو چیرۆکت فێر دەکەم. پاش ماوەیەکی تر تۆ لە پوورە نەرمین چیرۆک زیاتر دەزانیت. بە خۆشحاڵیەوە سەیری کردم و گوتی، ئیتر دەتوانم بە پوورە نەرمین بڵێم کە بۆنی پیازی لێ دێت؟ دەتوانم پێشی بڵێم لەو حیکایەتە زیاتر دەزانم. دەتوانم واشی لێ بکەم بگری. من سەیرم کرد و پێم گوت، بەڵێ، دەتوانیت وای لێ بکەیت بگری. زۆربەی منداڵانی نومیرا غەمگین بوون. زۆربەیان وەک نەونەو چیرۆکێکی نهێنی لە دڵیاندا بوو. تەلیسمێک و گرێیەک لە ژیانیدا هەبوو کە نەیاندەویست کەس بیکاتەوە و بیزانێت. دواتر کە لە دنیای ژن و پیاوانی نومیرانیش نزیک بوومەوە، بۆم دەرکەوت نومیران گەڕەکێکە سەرتاپای لە نهێنی دروست بووە. ئەو شەوە دەستم کرد بە گێرانەوەی یەکەمین چیرۆکی خۆم بۆ نەونیگا. بەو جۆرە بووم بە حیکایەتخوانی منداڵانی باڕۆنەکان. لە ماوەیەکی کەمدا چیرۆکەکانم لە نومیراندا دەنگیان دایەوە. ئەو حەزە بێسنوورەی منداڵان لە حیکایەتەکانم دەرگای هەموو ماڵەکانی نومیرانی بۆ خستمە سەر پشت. وای لێهات لە ئێوارەوە بە سەر ماڵی باڕۆنەکاندا دەگەڕام. کۆشکی هیچ باڕۆنێک لە کۆشکی ئەوی دی نەدەچوو. هەمیشە لەبەر دەرگا ئیشکەرێک یان خزمەتچییەک دەرگای لێ دەکردمەوە و بە ناو ساڵۆن و ڕاڕەوێکی درێژدا منی دەبردە قاتی سەرەوە. منداڵانی باڕۆنی منداڵانی نوێمیران هەموویان تێکڕا لە قاتی سەرەوە دەژیان. دەمێک دەچوومە ماڵی باڕۆنەکان، کۆشکەکانیان وەها خامۆش و بێدەنگ بوون، ترسم لێ دەنیشت. چەندین هەفتە کارم کرد و یەک ئافرەتیشم لە نومیراندا نەبینی. وام دەزانی ئەم گەڕەکە گەورەیە تەنیا پیاوان و منداڵان تیایدا دەژین. ڕێگای منیان وا ڕێک خستبوو نەچێتە سەر ڕێگای هیچ ژن و کچێکی ئەو گەڕەکە. وەک ئەوەی یەکێک بە نەخشەیەکی ورد هەموو ڕێگای هاتوچۆی منی کێشابێت. تا شەوێکیان باڕۆنی بکۆشەشا داوەتی کردم و لەو داوەتەدا جوانترین ژن و کچانی باڕۆنستانم بینی و لەوێدا ژنی باڕۆنی مریشکیشم ناسی. لە شەوگاری ئەم شارە ڕامام و خوێنم بینی. حەسەن تۆفان، مایس و حوزەیرانی ساڵی 2004. یەکەم جار غەزەلنووسم لە بەهاری ساڵی 1998 دا ناسی. ئەو کات ئەو لە مێژ بوو بە هەزارباخدا دەسووڕایەوە. غەزەلنووس زۆر بە ئاسانی دەرگای ماڵی خۆی بۆ خەڵکی غەریب دەکردەوە. لە دوای ڕاپەڕینەوە ماڵەکەی ناو نابوو بنکەی منداڵانی بێ سەرپەرشت. خۆی دەرامەتێکی وەها گەورەی نەبوو، کۆمەڵێک ڕێکخراوی بیانی لە بەخێوکردنی منداڵەکاندا کۆمەکیان دەکرد. ماوەیەک بەر لەوەی دەست بکەین بە نووسینی ئەو کتێبە گەورەیە، ئێوارەیەک چووم بۆ ماڵی غەزەلنووس و منداڵە خەیاڵییەکانی ئەوم بینی. بەخێوکردنی دە منداڵی کچ و کوڕ لە ئەستۆی غەزەلنووس بوو. پیرێژنێک و پیرەمێردێکی چکۆلانە لە بەخێوکردنی منداڵەکاندا کۆمەکیان دەکرد. زارۆ خەیاڵیەکانی جوانترین منداڵی دنیا بوون. هەموویان شتێک لە نیگاری فریشتە و کەمێک لە عەتری ئاسمانیان پێوە بوو. ئەو هەردەم بە شانازیەوە دەیگوت، ساف خەیاڵم و پاک عیشقن. بەیانیان شۆفێرێکی پیر بە پاسێکی کۆن دەهات بە دوایاندا و دەیبردن بۆ خوێندنگا. هەمیشە بە هاتوهاواری زۆر هەمیشە بە هاتوهاواری زۆر و بە سەر و سەدای بێ وێنە ئەم ماڵەیان پڕ کردبوو لە دەنگ. کە دەرسیم تاهیرم لە ناویدا بینی، لە ناویاندا بینی، سەرسام بووم. ئەو تەنها لەوانی دی گەورەتر و ناشیرینتر نەبوو، بەڵکو بۆنێکی خراپیشی لێ دەهات. گەنجێکی سەرزل کە بە جۆرێکی بێمانا شەرمن و ترسنۆک دیار بوو، جووڵە و ڕۆیشتنی لە ئەسپ دەچوو نەوەک لە مرۆڤ. لوتی بە ئەندازەیەک بوو مرۆڤ لە تەماشاکردنی دەترسا. هەوڵەکانی غەزەلنووس بۆ ڕاهێنان و فێرکردنی تێکڕا مایە پووچ و بێسوود بوون. ئەم کوڕە لە دۆخێکدا نەبوو هیچ فێر ببێت. ڕۆژێک کەسێک بە ناوی عەتارەوە دابوویە غەزەلنووس و لەو کاتەوە غەزەلنووس سەرپەرشتی دەکرد. تاکە بەهرەی ئەوە بوو دەیتوانی گۆڕ هەڵکەنێت و لاشە بدۆزێتەوە. بەر لەوەی لاشەی موراد جەمیل بدۆزێتەوە، کەسمان باوەڕمان بە تواناکانی نەدەکرد. غەزەلنووسیش بە گومان بوو لە هێزی ئەو. بەڵام دۆزینەوەی ئەو لاشەیە سەرەتای بڕوای بە تینی من بوو بە بەهرە. سەرەتای بڕوای بە تینی من بوو بە بەهرە سەیر و توانا نهێنییەکانی ئەو. دوای دۆزینەوەی لاشەکەی موراد، داوام لە غەزەلنووس و هاوڕێکانی دیکەم کرد تا تەلسمی موراد جەمیل شی نەکەینەوە، بە دوای هیچی دیکەدا نەگەڕێین. ئێمە گرووپێکی لەوە بچووکتر بووین بتوانین لە یەک کاتدا دوای کۆمەڵێک حیکایەت بکەوین. دوا ئەوە ئیشەکەش لەوە پڕمەترسیتر بوو کە حیسابمان بۆ کردبوو. ئەو شەوەی دەرسیم لاشەکەی لە پێش چاومان دەرهێنا، من لەو باوەڕەدا نەبووم ژیانمان بەو جۆرە بگۆڕێت. پێش ئەو لاشەیە هەر یەکەمان کۆمەڵێک حیکایەتی لە بەردەستدا بوو. زۆریان پڕ تەم و سەرشار لە نهێنی بوون. بەڵام ڕووی ترسناکی مەرگ ئەو کاتە دەست پێ دەکات کە مرۆڤ لاشەیەکی نەناسراو دەدۆزێتەوە. هیچ شتێک لە لاشەیەکی نەزانراو سیحراویتر نییە. ساڵگەلێک کە پیاوکوژ بووم هەرگیز نەچووبوومە سەر قوربانییەکانم. بەردەوام لە دوورەوە تەقەم دەکرد و وەک با هەڵدەهاتم. ئەگەرچی خەڵکانێکی زۆرم کوشتبوو، بەڵام دووبەدوو لەگەڵ لاشەیەکدا نەمابوومەوە. بە دیار کوژراوێکەوە نەوەستابووم. من پیاوێک بووم لە لاشەکان هەڵدەهاتم. بۆیە ناویان نابووم تۆفان. دوای دۆزینەوەی لاشەکەی موراد، من شتەکانم ئاسایی وەرگرت. بەڵام هێدی هێدی هەستم کرد ئەو مردووە کاریگەریکی سەیری لەسەرم هەیە. هەستم کرد شەوان دێتە خەوم. چەند شەوێک بۆ ئەوەی لە مۆتەکە و نیگاری ترسناکی ئەو دەرباز بم، هەڵدەهاتم بۆ هەزارباغ. بەڵام ئەو مەیتە بە دوامەوە بوو. دواجار، مرۆڤ چەند دڵڕەق و بێڕەحم بێت، چەند ژیانی لە کوشتن و خوێنڕشتندا بردبێتە سەر، مردووێکی بۆ پەیدا دەبێت وازی لێ ناهێنێت. موراد جەمیل لەو مردووانە بوو کە دەستبەرداری مرۆڤ نابن و دەبێت دوای چیرۆکەکەیان بکەویت. ئادەمیزادەکان هەموو دەمرن و دەکوژرێن. ئەوە چارەنووسی مرۆڤە. بەڵام لە ناو ئەو لێشاوە ئەبەدییەدا مردوویەک لەناکاو لە نێوان هەموواندا دەردەکەوێت و مردنی وەک تەلیسم و سیحرێکی جیاواز و بێ بن دەردەکەوێت. وەک ئەوەی چی نهێنییەک لە دنیادا هەیە لە مردنی ئەودا خۆی قفڵ بدات. من زۆر بیرم لێ کردەوە. من زۆر بیرم لێ کردۆتەوە. هەموو مردنێک لە سندووقێک دەچێت. مردن هەیە سندووقی کراوەیە و دەتوانین ئاسان سەری هەڵبدەینەوە و تەماشای ناوەکەی بکەین. دەتوانین دەست بەرین و لە بنی ئەو سندووقەدا هەموو نهێنییەک دەربهێنین. بەڵام مردنیش هەیە سندووقێکی داخراوە. گەر سندووقەکەش بشکێنین نهێنی زیاتر و زیاتر دەدۆزینەوە کە بۆمان تەفسیر ناکرێت. ڕاستە من پیاوکوژ بووم. لە ساڵانی هەشتادا خەڵکانێک زۆر کوشتەی چەکی من بوون. لە نێو ئەوانەدا خەڵکانێکی خراپی تێدا بوو کە شایستەی مەرگ بوون، یاخود بە بیرکردنەوەی شۆڕشگێڕانی ئەو سەردەم و زەمانە بە شایستەی مردنم دەزانین. خەڵکانێکیشی تیادا بوو بێگوناه بوون. هێند هەیە بە جۆرێکی دی بیریان لە شۆڕش و ژیان دەکردەوە. لەگەڵ ئەوەشدا هەستم نەدەکرد هیچ یەک لەو مردووانە ڕام دەگرن و وا دەکەن بیر بکەمەوە. هەموو شۆڕشێک لەگەڵ خۆیدا کۆمەڵێک مرۆڤی لەو جۆرە دروست دەکات کە دەکوژن و ناگەڕێنەوە سەر تەرمی کوژراوەکان. دوای مردنی دایکم من بە جۆرێک لەو گوڵستانە گەورەیەدا نوقم بووبووم، بە جۆرێک سەرقاڵی کردنەوە و داخستنی دەرگا نهێنیەکانی هەزارباغ بووم، خەریک بوو لە یادم دەکرد چی لەم دنیایەدا هەیە. بەڵام ئەو لاشەیە، ئەو لاشەی موراد جەمیل منی ناچار کرد بگەڕێمەوە دنیا. وەک ئەوەی لاشەی من بێت و ئیشی من بێت ئەو کەسە بدۆزمەوە کە کوشتوومی. هەندێک مردن وەک ئاوێنە وایە، کاتێک سەیری دەکەین خۆمانی تیادا دەبینین. من لەو شەوە هەستم کرد لە ژێر گوشاری ئەو مردووەدام. ئاخ! هەندێ جار بینینی لاشەیەک لە خوێندنەوەی هەزار کتێب زیاتر کار لە ژیانی مرۆڤ دەکات. من لەو شەوە سەراپای تێڕوانینم گۆڕا و دەمگوت دەبێت شتێک بۆ ئەم لاشەیە بکەین. من ئومێدم وایە کەس ڕێگای نەکەوێتە سەر لاشەیەک. بەڵام گەر ڕێگاتان کەوتە سەر جەستەیەکی وەها جوان، نابێت هەڵبێن و پشتی تێ بکەن. دەبێت تا کۆتایی لەگەڵیدا بڕۆن. ماوەیەک بەسەر دۆزینەوەی لاشەکەدا ڕۆیشت و ئێمە هیچ شتێکی گرنگمان چنگ نەکەوت. بە ئەرکی خۆمانم زانی لاشەکە بگوازینەوە بۆ جێگایەکی لایەقتر و بە نهێنی لە سوچی گۆڕستانێکی بە حورمەتدا بینێژین. ئەوە کەمترین شتێکە مرۆڤ بتوانێت بۆ لاشەیەکی بێکەس بیکات. ئێوارەیەک ویستم بێ ئاگایی غەزەلنووس لاشەکە بگوازمەوە بۆ گۆڕستانی گەورەی شار و بە نهێنی لە ناو گۆڕەکاندا جێگایەکی بۆ بکەمەوە و بە جۆرێکی بە حورمەتانە بیخەمەوە ژێر خاک. ئێمە تازە دەستمان لەوە شتبوو پۆلیس و ئاسایش شتێک بدۆزنەوە. هەموو دڵنیا بین بکوژانی موراد جەمیل گەر بێت و بە دەردی خودا نەمرن و تووشی بەڵای دی نەبن تا هەتا هەتایە بە ئازادی دەسوڕێنەوە. شەوێک گەڕامەوە بۆ سەر گۆڕی ئەو مردووە غەمگینەی لە کەندەڵانێکی چەپەکی قەراخ شاردا نێژرابوو. شوێن لاشەکەم هەڵدایەوە و بەڵام هیچی تیادا نەبوو. هیچ شتێک. وەک شێتم لێ هات. وەک ئاژەڵێکی نائومێد زەویم بە چواردەوری خۆمدا هەڵدەکەند. بەڵام سوودی نەبوو. ئاشکرا یەکێک دوای ئێمە دووبارە گۆڕەکەی هەڵدابۆوە و لاشەکەی دەرهێنابوو. من هەندێک وردە جل و ئاسەواری دیکەم لە جێگاکەدا دۆزیەوە کە ئاشکرا لە کاتی گواستنەوەی لاشەکەدا کەوتبوون. لە هەموویان گرنگتر پارچەیەک قوماشی کراسە پرتەقاڵییەکەی بوو. ونبوونی تەرمی موراد جەمیل تەلیسمێکی گەورەی تر بوو کە هەتان کە هاتە ناو حیکایەتەکەوە. کە چیرۆکەکەم بۆ خەزەنووس گێڕایەوە بێ ئەوەی بایەخ بە چیرۆکەک بدات. بە جۆرێکی پڕ خەیاڵ سەیری کردم و هەندێک شتی لەبەر خۆیەوە گوت کە ئەو کات هیچی لێ تێنەگەیشتم. ئەوەم وا تەفسیر کرد کە غەزەلنووس هێندەی مەراقی دۆزینەوەی نهێنی کوشتنەکەیەتی، مەراقی لاشەکەی نییە. ونبوونی ئەو لاشەیە بووبووە خولیایەکی کوشندەی من. وا تێگەیشتم ئەوەی موڕادی کوشتووە یەکەمین جار نەیتوانیوە لاشەکەی بشارێتەوە، بەڵکو خێرا لەو کەندەڵانەدا کردوویەتی بە ژێر گڵەوە، دواتر پاش ماوەیەک لەبەر هەر هۆیەک بێت لاشەکەی گواستۆتەوە بۆ جێگایەکی دی. جێگایەک کەس دەستی نەیگاتێ. شەوێکیان بۆ یەکەم جار دوای چەندەها ساڵ دەمانچەکەم دەرهێنایەوە و کەوتمە ئەو دەشت و دەرانەی قەراخ شار. ئەو چەند شەوە پێشتر لە یانەی پیاوکوژە بێ ئیشەکاندا بردمە سەر. ئەو هەستەیان تیا دروست کردم کە بە شەو شتگەلێکی ترسناک لەم شارەدا ڕوو دەدەن. شتگەلێک کەس نایبیستێت و نایبینێت. ئەوانەشی دەیبیستن و دەیزانن بێدەنگی لێ دەکەن. بێ ئەوەی بە هیچ کەس بڵێم، شەوان بەرەو ئەو پێدەشتە ساردانەی نزیک شار دەکەوتمە ڕێ. دڵنیا بووم گەر دان بە خۆمدا بگرم، گەر سەبرم هەبێت، شتێک دەبینم. من چەند شەوێکی دی لەگەڵ دەرسیم تاهیردا دەچوومە دەرێ و ڕووبارێکی زۆری دەشتایە و ڕووتەنە خۆڵاوییەکانی نزیک شارمان پشکنی. بەڵام هیچی تازەمان دەست نەکەوت. دەرسیم بە چنگە بلدۆزەر ئاساکانی بە خێرایی چەندەها جێگای هەڵکۆڵی. لە هەندێ جێگادا کەلاکی هەندێک ئاژەڵ و ئێسکی بەجێماوی سەگێک و کۆمەڵێک کەللەسەری مانگامان دۆزیەوە. بەڵام نەگەیشتینە شتێک پەیوەندی بە ئیشەکەی ئێمەوە هەبێت. ئەو ماوەیە هێند شەوان دەرسیمم هێنابووە دەرێ، بێخەوی و ماندوێتییەکی زۆر لەسەر ڕوخساری بوو. گەنجێک بوو نەیدەتوانی بڵێت نا. هەر شتێکمان پێ بگوتایە دەیکرد و زۆر کەمیش قسەی دەکرد. بە جۆرێکی سەیر گوێرایەڵی غەزەلنووس بوو. هەستم دەکرد لە دڵەوە خۆشی دەوێت. گەر غەزەلنووس لێی زویر ببایە تووشی تووڕەیی و هەڵچوون و نائارامییەکی گەورە دەبوو. بەوەدا زۆر خراپ لەگەڵ منداڵەکانی دیکەدا دەجوڵایەوە. غەزەلنووس زویری دەکرد و زۆر پیای هەڵدەشاخا. لەگەڵ ئەوەشدا هاوکارێک و دۆستێکی نزیکی ئەو بوو. زۆر ڕۆژ ئەو نانی دەکڕی. ئەو وردە شتی بۆ منداڵان دەهێنایەوە. ئەو ماوەی من شەوان دەمبرد بۆ پشکنینی دەوروبەری شار، گوێڕایەڵ و بێ چرپە بوو. هەموو شتەکان وەک خۆی دەکرد. هەستم دەکرد جۆرە توانایەکی نهێنی لە ناخیدایە، گەر مرۆڤ باش ئاڕاستەی بکات، لەوانەیە شتێکی دیکەی لێ دەربچێت. کە زەوی دەدڕی لە ئامێرێکی گەورە دەچوو، بەڵام دواتر ماندووبوونێکی سەیری پێوە دیار بوو. زۆر جار ئامۆژگاریم دەدایە کە لەسەر خۆ ئیش بکات، بەڵام لە زوو هەڵاتنی خۆر و ئاشکرابوونی بەیانی دەترسا. هەردەم بەر لە ڕووناکبوونەوەی دنیا دەمگێڕایەوە بۆ شوێنی خۆی. کە دەگەیشتینەوە ماڵی غەزەلنووس، وەها ماندوو بوو سەرتاپای ڕۆژەکە یەک تەختە دەخەوت. دواجار بڕیارم دا بە تەنیا و بێ دەرسیم تاهێر ڕوو بکەمە قەراخ شار. شتێکی تاریک و ڕەش. خواستێکی نهێنی بۆ تێگەیشتن لەم شارە پیس و پۆخڵە دەیبزواندم. چەندەها شەو بێهودە دەسووڕامەوە لەو دوو شەقامە کەمەربەندیەکەی شاردا بۆسەم دادەنا. چوار شەوی یەکەم شتێکی ئەوتۆم نەبینی. لە شەوی پێنجەمدا لە کەندەڵانێکدا خەوم لێ کەوتبوو، لەسەر دەنگی وڕەی ماشێنێک بە ئاگا هاتمەوە. ماشێنێک لایتەکانی کوژاندبوو و بە هەموو دەشتا سەرکەوت. 200 مەتر دوور لە من وەستا و دوو کەس دابەزین و دەرگای پشتەوەی ماشێنەکەیان کردەوە و یەکێک بە دەنگێکی بەرز هاواری کرد، کوڕی حیز، دابەزە! هاوارەکە وەها بڵند و بەرز بوو، وام دەزانی ئەوە شەو خۆیەتی دەقیڕێنێت. لەبەر ڕۆشنایی مانگەشەوەکەدا بینیم کوڕێکی گەنجیان داگرت و کەوتنە لێدانی. یەکێک لە ناو ماشێنەکەوە گوتی، کوڕی قەحبە، دایک حیز، خوشک لە باوەش، کە پێم گوتی لێی دەردەچیت، یەعنی لێی دەردەچیت، تێئەگەیت؟ لێی دەردەچیت. کوڕی حەیوان ئیتر تووشی سەرئێشەمان ناکەیت. کوڕەکە بۆ ئێستێک لەبەر چاوم ون بوو. دڵنیا بووم لەسەر زەویەکە کەوتووە. بە وردی نازانم لێدانەکانیان چەندی خایاند، بەڵام ماوەیەکی درێژ لەو کوڕەیان دا. لەو ماوەیەدا گوێم لە دەنگی پیاوێکی دی بوو کە پێدەکەنی و دەیگوت، ئاغا گیان، ئەزیەتی مەدە. قەسەم بەم تاریکیە پاکە. قەسەم بە ڕۆشنایی سوبح کە تۆزێکی دی تەواو دنیا ڕووناک دەکاتەوە، ئەم کوڕە بە قسەمان دەکات. ئاغام، من هەست دەکەم بە قسەمان دەکات، ئەمە کەسێکی دڵپاک و بە حورمەتە، زۆر بە نامووسە، تا بڵێی ساحێبی نەزاکەتە. پیاوێکی درێژ بوو، دەنگی لە تاریکیەکەدا لە دەنگی هەمووان بەرزتر بوو. بەردەوام پێدەکەنی و لەو جۆرە قسانەی دەکرد. زۆر لەو قسانەی کرد، باسی جوانی سوبحی کرد، سوێندی بە بولبول و عەندەلیبەکانی باخ خوارد، سوێندی بە بۆنی کەنێرە و ڕیحانە خوارد. وەها ناسک قسەی دەکرد، سەرم لەو سەر و زمانە شیرینەی هات. ئەوانی دی جنێویان بە کوڕەکە دەدا و بەو شێوەیە دڵ ئەو بەو شێوەیە دڵنەوایی دەدایەوە. جار جار یەکێک لە ناو ماشێنەکەوە دادەبەزی و هەندێک شەقی لە کوڕەکە هەڵدەدا و دەیگوت، گەر بە خۆشی خۆت لێی دەرنەچیت، گەر بە خۆشی خۆت لێی دەرنەچیت، یەک هەفتەی تر فیلمی خوشکەکەت بۆ لێدەدەم. تێئەگەیت؟ تەنیا دوو ڕۆژت هەیە لێی دەرچیت و هەموو ئەوانی تریش ڕازی بکەیت. تێئەگەیت؟ ماوەیەکی زۆر درێژ لە کوڕەکەیان دا. بە درێژایی ئەو ماوەیە چرکەیەکم لێ نەبیست. دوای ئەوەی ماندوو بووبوون، سوار ئۆتۆمبێلەکەیان بوون و ڕۆیشتن. من لەو ماوەیەدا چەند جارێک خەیاڵی ئەوە کەوتە سەرم خۆم بهاومە ناو مەسەلەکەوە، بەڵام نەمدەتوانی پێشبینی دەرەنجامەکان بکەم. دەترسام شتەکان ڕێگایەک بگرنە بەر، دواجار بە من نەگیرێتەوە و ئەو کوڕە بەدبەختەش تیا بچێت. وەستام و چاوەڕوانی ئەوەم دەکرد شتەکان ڕەوشی ڕەوشی سروشتی خۆیان وەرگرن. کە ئەوان ڕۆیشتن و ماشێنەکەیان گەیشتە سەر شەقامەکە و جارێکی دی لایتەکانی ڕۆشن بوونەوە، من خۆم گەیاندە ئەو گەنجە بەستەزمانە کە پێدەچوو ئازارێکی ئازارێکی زۆر بە سەر و سنگی گەیشتبێت. کوڕەکەی ئێجگار بێجورم و چکۆلە بوو. تێنەگەیشتم چۆن بەرگەی ئەو لێدانەی گرتووە. سەیری لێ هات لەو شەوە تاریکەدا، لەو دەشتە کاکی بە کاکی و ڕووتەنەدا یەکێک دەم و دەست بگاتە سەری و یارمەتی بدات. پێدەچوو بە تەمای مردن بووبێت و هیوایەکی بە ژیان نەمابێت. من هەڵم گرت و سەریم خستە سەر ڕانم و دڵسۆزانە لێم پرسی، چیت بۆ بکەم؟ بە هێواشی گوتی، بمبە بۆ ماڵی خۆت. بۆ جێگایەک پشوو بدەم. ئاو بخۆمەوە. دام بە کۆڵی خۆمدا و لە لێواری شەقامی گەورەوە دوای چاوەڕوانیکی زۆر بە تاکسیەکی خەواڵووی دەمەوبەیان گەیاندمە ماڵەوە. ئازارێکی کوشندە لە زگیدا بوو. ویستم بیبەم بۆ بیمارستان، بەڵام تکایەکی زۆر و نائاسایی لێ کردم کە نەیبەم. گوتی برینەکانی کوشندە نین و لە بیمارستان تووشی دەردەسەری گەورە دەبێت. منیش بێ ئەوەی هیچ پرسیارێکی لێ بکەم وازم لێ هێنا بخەوێت. بە شێوەیەک شەکەت و ماندوو بوو هەشت سەعاتی بێ وچان خەوت. کە بە ئاگا هاتەوە دووی پاش نیوەڕۆ بوو. من خواردنم ئامادە کرد و سفرەیەکی فەقیرانەم ڕازاندەوە. لە دەم و چاو شتندا کۆمەکیم کرد و پێم گوت بە برایەکی خۆت حیسابم بکە و چ شتێک بە من دەکرێت من کۆمەکیت دەکەم. دیار بوو گەنجێکی وەفاناسە و بە ڕێزێکی زۆرەوە گوتی، تا مردن ئەو فەزڵ و یارمەتییەی منی لە یاد ناچێت. بێ ئەوەی من هیچ بڵێم، خۆی حیکایەتی خۆی گێڕایەوە و گوتی، ئەمە دووەم جارە لێی دەدەن. ئەوانەشی لێیان داوە پیاوانی قەیسەرن. بە قسەی ئەو، قەیسەر شا بازرگانێکی شارەکەیە، نیزگایەتیەکی زۆری لە حوکمڕان و پیاوانی دەسەڵاتەوە هەیە. هاوڕێی زۆربەی بەرپرسە گەورەکانە. مەسەلەکە ئەوەیە قەیسەر کە شەریکی دوو بەرپرسی زۆر پایەدارە، بە پارەیەکی ناچیز بازاڕێکی کۆنی کڕیوەتەوە. ئەوە سێهەمین گوزەرە کە دەیکڕێتەوە. ئەمجارە دەیەوێت هەموو دوکاندارەکان دەربکات بۆ ئەوەی بیڕوخێنێت و شتێکی نوێ لە جێگایدا بەرز بکاتەوە. ئەم و هەندێ دوکانداری دیکە سوێندیان خواردووە دەرنەچن. بەڵام دوای ئەو لێدانەی دوێنێ شەو دڵنیا بوو گەر دەرنەچێت دەیکوژن. من نەمزانی چۆن ئامۆژگاری بکەم. لێم پرسی، ئەوانە دەناسیت کە لێیان دایت؟ گوتی، بیانناسم و نەیانناسم سوودی نییە. ئەوان هیچ نین، کرێکارن، ئیشی خۆیان دەکەن و پارە وەردەگرن. ئەو ڕۆژە بە خەمێکی زۆرەوە ماڵاوایم لەو کوڕە گەنجە کرد و. چووم بۆ لای شبر و تەواوی حیکایەتەکەم بۆ گێڕایەوە. شبر بەلایەوە سەیر نەبوو. بە پێکەنینەوە سەیری کردم و وەک گاڵتە بە عەقڵی من بکات گوتی، هەموو ڕۆژێک شتی لەوە خراپتر ڕوو دەدات. هەموو ڕۆژێک. حەسەن تۆفان تۆ لەمێژە لەم شارەدا ناژیت. من لەو ڕۆژەوە بڕیارم دا بەردەوام بم. دەبایە بزانم چی لەم شارەدا ڕوو دەدات. لاشەی موڕاد جەمیل بەردەوام بەرەو ئەو دەشتاییە ڕایدەکێشامەوە. شەوان هەستم دەکرد لاشەکە بە ژیانمدا دەسوڕێتەوە. دەبایە بزانم و ببینم و تێبگەم. لە شەوی بێدەنگ و ترسناکی ئەم شارەدا شتی سەیر و عاجبایەتی ڕوویان دەدا. لەو شەوە سەیرانەدا ئافرەتێکم بینی کوشتیان و لاشەکەیان لەگەڵ خۆیاندا برد. کوڕێکم بینی بە بلۆک سەریان پان کردەوە و لاشەکەیان سووتاند. کۆمەڵێک منداڵم بینی پیرەمێردێک بە بەرد دەکوژن. خەڵکی تریشم بینی دەهاتن و لە چۆڵەوانیدا دەگریان. دزی بچووک و ناچیزم دەبینی کە پارچە ئاڵتوونی دزراویان دەهێنا و دەیانشاردەوە. ژن و پیاوم دەبینی لەناو ئەو بەردەڵانەدا بەدەم ترس و لەرزێکەوە کە دەماری دەتەزاند ڕایان دەبوارد. کچ و کوڕم دەبینی دەهاتن و بێ ئەوەی پەنجە بۆ یەک ببەن بەسەر شانی یەکدا دەگریان و دەڕۆیشتن. هەستم کرد لەو شەوانەدا بەرزبوونەوە و نزمبوونەوەی فریشتەش لە نێوان زەوی و ئاسماندا دەبینم. خودا خۆی دەبینم دادەبەزێت و سەردانێکی کوچە خەوتووەکانی ئەم شارە دەکات و دەڕوات. هەموو شتێکم بە چاوی بینەرێکی خەمگین تەماشا دەکرد. نەمدەتوانی دەست لە هیچ وەردەم. نەمدەتوانی هیچ بگۆڕم. من لەو شەوانەدا تێگەیشتم کە گەورەترین دڕندەیی و بێڕەحمی ئەم دنیای ئێمە لەوەدایە گەر مرۆڤ دەست بۆ چەک نەبات ناتوانێت هیچ بگۆڕێت. بەڵام من ناشرینی دنیام زیاتر پێ قبوڵ بوو قبوڵ بوو لەوەی چەک بە چەک بیگۆڕم. چەکیش هیچ نییە جگە لە تاوانێک کە مرۆڤ دەیخاتە سەر تاوانەکانی دیکە. لەو شەوانەدا چۆن ماجەلانی ڕاستەقینە سەیری فیلمە سەیر و عاجبایەتیەکانی خۆی دەکرد، منیش سەیری فیلمی ترسناکی ئەم دنیایەم دەکرد. منیش وەک گوڵسۆلاڤ تەنیا بینەرێک بووم لە سینەمایەکی گەورەتر و سەیرتر و کراوەتردا. هەندێک شەو هێندەم خەو دەهات بەو ئێسکە ڕەق و ئیرادە ئاژەڵ ڕەنگەی خۆمەوە لە تەپوتۆزی نزیک ئەو شەقامە باسنەییە مەلعوونەدا شەکەت و بێبڕست وەنەوز گێژی دەکردم و وام هەست دەکرد هەموو ئەم شتانە بەدەم خەوە دەبینم. بەڵام هەندێ شەویش بە ئەندازەیەک وریا بووم، فێنکی دەمەوبەیان و سەرمای بەر لە کۆتایی شەو بەختەوەریان دەکردم. گەر کارەبا هەبایە هیچ شتێک لە دنیادا بە ئەندازەی بینینی هەموو ئەو گڵۆپە داگیرساوەی شار لام جوان نەبوو. بەڵام بینینی ئەو هەموو خوێنەی ناو ئەو شەوە غەمگینی کردم. بەڵام بینینی ئەو هەموو خوێنەی ناو شەو غەمگینی کردم. جاران وام هەست دەکرد ئەم شارە بە خەوتوویی جوانە، بەڵام ئێستا نا، هەست دەکەم بە خەوتووییش پڕە لە تارمایی و جنی ڕەش، بە خەوتووییش پڕە لە خوێن و خەم. مەعشوقەیەکی ڕاستی لە باخێکی خەیاڵیدا یان مەعشوقەیەکی خەیاڵی لە باخێکی ڕاستیدا. غەزەلنووس و تریفەیا بەحری لە دوای ساڵی 1996 ەوە. کە تریفەیا بەحری لە بەهاری ساڵی 1996 دا ون بوو، عەتار وای دەزانی لەگەڵ قافڵەیەکی قاچاخدا دەرچووە بۆ دەرەوەی وڵات. ئەو بە حوکمی ئەوەی نیزیکایەتیەکی زۆری لەگەڵ هەموو قاچاخچیەکاندا هەبوو، ئاگاداری ئەو گرووپانە بوو کە بە شەو ڕێک دەخران و لە شارەوە بەرەو ئەستەنبوڵ دەکەوتنە ڕێ. چەند هەفتەیەک بێ پشوو تەواوی قاچاخچی و پێشکاروانەکانی بەسەر کردەوە و پرسیاری ئەو کچە چکۆلانە چاوڕەشەی لێ کردن. بەڵام هەوڵەکانی بێسوود بوون. کەس زانیارێکی ئەوتۆی نەدەزانی. ئاخر لەم شارەدا چەند کچی ئەسمەر و چکۆلە و چاوڕەش هەبوو؟ 100,000؟ نازانم لەوانەیە زۆرتریش. جگە لەوە. ئەوانەی کە بۆ ئەستەمبوڵ دەکەوتنە ڕێ، زۆربەیان شوناسی نادروست و ساختەیان پێ بوو. کەس ناوی ڕاستەقینەی کەسی نەدەزانی. لەو دەمەدا کە عەتار بۆ تریفایە بەحری دەگەڕا، خانمیە بەحری لە ماڵی غەزەنووسدا بوو. لەو ماوەیەدا پێکەوە چووبوونە بیمارستانەکان. پێکەوە گوڵیان بۆ ئەو کچە نەخۆشانە بردبوو کە لەسەر قەرەوێڵەکانی بیمارستانی گشتی بێ هاودەم و هاوخەم مێش تێیدا بوون. ئەو نزیکییە شتێک لە ئولفەتی لە نێوانیاندا دروست کردبوو. لە هەوای سەرەتای موحیببەت دەچوو. کێشەی هەرە گەورەی غەزەلنووس ئەو عیشقە سیحراوی و قووڵەی بوو بۆ شاژنی هەزارباخ، کە وەک نهێنییەکی گەورەی ژیانی دەیپاراست. شتێک بوو نەیدەویست تریفەیا بەحری بیزانێت. نەدەبایە هیچ ژنێکی ئەم دنیایە بە حیکایەتی ئەو خۆشەویستیە نهێنی بزانێت لەگەڵ کچێکدا کە هەمووان بە ڕەمزێکی خەیاڵی ناو گۆران ناو گۆرانی گۆرانیبێژە کوردەکانی ساڵانی زووی دەزانن. ئەو ڕۆژەی تریفەیا بەحری لە کارخانەی مافوورەکە هاتە دەرێ بە جۆرێک تەنیا و تێکشکاو بوو هەموو دڵێک بۆی دەسووتا. خۆی بە بوونەوەرێکی ڕووت دەبینی کە کەسێک نییە بیپارێزێت. ئەو پیاوانەی کارخانەکەیان کڕیبوو ئاسان لێ نەدەگەڕان بڕوات. ترسێکی گەورەی هەبوو وەک سەی قادری نیا بیفڕێنن و وەک کۆیلە کاری پێ بکەن. ترسی هەبوو بیخۆن. ماوەیەک بوو لە فۆبیا سەیرەدا لەو فۆبیا سەیرەدا دەژیا کە جانەوەرێکی گەورە لە ناو تاریکیەوە سەیری دەکات و دەیەوێت بیخوات. شەوێکی باران بوو چوو بۆ ماڵی غەزەلنووس. ترسەکانی بە جۆرێک بوون جگە لای غەزەلنووس لە هیچ جێگایەکی دی دنیا ئارامی نەدەگرت. لەگەڵ ئەوەشدا هێشتا شتێکی ئەوتۆی لەسەر ئەم پیاوە ڕیشنە نەدەزانی کە بە غەزەلە سەیر و خەیاڵییەکانی دنیای پڕ کردبوو. پێشتر بیری لەوە نەکردبووە کە دەخوازێت و لە خەیاڵیایەتی شوو بکات. وەک کچانی تر عومرێکی لەوەدا بەسەر نەبردبوو. بیر لە سێفات لە سیفاتی مێردی پاشەڕۆژ بکاتەوە. لەو کچانە بوو کە زۆر کەم بیر لە شووکردن و پیاو و سۆز دەکەنەوە. دەبێت بڵێم ئێمە لە وڵاتێکداین لەو جۆرە ئافرەتە ئاسنینانەی زۆر تیادایە. لەو ژنە ڕەقانەی گەر بمرن ئامادە نین بچووکترین هەوای سۆز لە ڕوخساریاندا دەرکەوێت. بەڵام لە ڕاستیدا تریفە لەو خانمە کەللە ڕەق و. بزنگ بەردینانە نەبوو، بەڵام ژیانی وەها ڕۆشتبوو ڕێکەوتی پیاوێک نەکات ژنیەتی لە خەو هەستێنێت. زۆربەی ئەو خانمانەی ئاوها سارد و ڕەنگ زەرد و خێو ئاسا زەوی تەی دەکەن، خەڵکێکن دواجار کەسێک نەبووە لە خەویان هەستێنێت. ئەوە تووشی سەهۆڵبەندانی دڵ و بەدبەخت بوونی لەشی کردوون. وەک چۆن مرۆڤ دەبێت ماندوو بێت تا بێ هۆشێک دەهێنێتەوە سەر خۆی، دەبێت پیاویش ئاوها ماندوو بێت تا لە ژێرەوەڕا پشکۆی خامۆش و سووتەک ئاسای ژنێتی لەوانەدا دەگەشێنێتەوە. هەندێک پیاو هەن دەتوانن خامۆشترین خۆڵەمێش داگیرسێننەوە، بەڵام زۆربەی پیاو ئەو سەبرەیان نییە، ڕاستەوخۆ مەخلوقێکیان دەوێت بۆیان ڕووت بێتەوە و هەموو هونەرەکانی پێکەوە خەوتوون بێ شەرمانە بزانێت و ماندووبوونی نەوێت. وەلێ دەبێت بزانین مرۆڤ تەنیا بە سەبر دەگاتە ئەو پلەیە بە سەبری زۆر. تریفە لەو کارخانەیەدا جگە لە مەستی و خەیاڵ هیچی دی نەژیابوو. لە بری ئەوەی بیر لە لەشی خۆی و عەشقی خۆی بکاتەوە، خەیاڵی لای ئەو پاڵەوانە مەستانە بوو کە لە مافوورەکاندا بۆ ئومێد و بەختەوەری و وەفا و خۆشەویستی دەگریان. دڵی لای ئەو کچانە بوو کە هاوکار و هاودەمی بوو. ئازاری ئەوان بە چەشنێک دەیبرد خۆی لە بیر دەچووەوە. ئەو چەند ساڵەی کارخانەکە ساڵانی نزیکبوونەوەی بوو لە ئازاری ئەو کچە کرێکارانەی ماندووبوونی کارخانەکەیان لە چاوی دۆست لە چاو دۆزەخی ماڵدا بە بەهەشت دەزانی. هەردەم دەیان و برینپێچ و لە لایان بوو. ڕەنگە ئەو ژنانە خۆیان نەبن کەس نەزانێت تریفە چەند بە تەنگ ئێش و ئازاریانەوە هاتووە. هەموو دەردی خۆیان دەبردە بەر دەمی ئەو. تا وای لێهات تریفە ساتێکی نەبوو تەماشای ژیانی خۆی بکات. ئەوانەی مەراق و کێشەکانی خەڵکی دەیانبات زۆر جار دەکەونە ناحەقی دەرحەق بە مرۆڤەکانی ناو خۆیان. بەڵام هەموو دەزانین دادپەروەرترین مرۆڤ ئەو کەسەیە کە دەرحەق بە خۆی بێڕەحمە. تریفە کە لەو کارخانەیەش هاتە دەرێ هەردەم بیری لای ئەو خانمە غەمگین و کەساسانە بوو. ئەو ڕۆژەی دەیویست لە عەتار هەڵبێت چوو بۆ لای یەکێک لەو ژنە چکۆلانەی چوو بۆ لای یەکێک لەو ژنە چالاکانەی لە کۆمەک و یارمەتیدانی ژناندا دەستبەکار بوون. کلیلی خانووە تازەکەی خۆی خستە بەر دەمی و گوتی. من ماوەیەک دەبێت لە پێش چاو نەمێنم. هەندێک کێشە و دەردی تایبەتی خۆم هەیە. هەر کات ویستتان کەسێکی بەدبەخت حەشار بدەن ئەوە کلیلی ماڵی منە. خۆتان چۆنتان پێ باشە وا بکەن. ئەو ڕۆژەی کە تریفە کلیلی ماڵەکەی خۆی دانا و ویستی خۆی ون بکات، لە ڕاستیدا نەیدەزانی بۆ کوێ بچێت. ئێوارەیەک درەنگ چوو بۆ لای غەزەلنووس. پێی وابوو وەک سەرەتا ئەو دەشێت کۆمەکی بکات و جێگایەکی بۆ بدۆزێتەوە. دەترسا خۆی لای گەلاوێژینیا یاخود لای کیشانی قاڵیچن حەشار بدات. کێ دەیزانی ژیانی ئەو بەستەزمانە چۆنە؟ دوای ئەو عەتاریش لەوە شەیتانتر و فێڵچنترە لەو جێگانەدا نەیدۆزێتەوە. خەزەنووس دواهەمین هیوای ڕاستەقینەی بوو. دڵنیا بوو کەس خەیاڵی بۆ ئەم پیاوە ڕیشنە ڕۆمانسی و خەیاڵزادەیە ناچێت. لەو کاتەوەی خەزەنووسی ناسیبوو زۆر جار ئارەزووی ئەوەی هەبوو ماڵەکەی ببینێت. مەسەلەکە تەنیا فزوڵێکی کچانە نەبوو. بە پێچەوانەوە هێزێکی نهێنی و ناوەکی و قووڵ ئەو حەزەی تیا سەوز دەکرد. کە گەیشتە لای غەزەنووس لەو باوەڕەدا نەبوو لە جێگایەکی وەها سەیردا بژی. ماڵی غەزەنووس لە دەرەوە بچووک و خەوتوو و سادە دەینواند. لە یەکێک لە هەرە کۆنترین گەڕەکەکانی شاردا بوو. جێگایەک ماڵەکان هێشتا تۆزی ئەمارەتە دێرینەکانی لێ هەڵدەستا. شار لەوێدا هێشتا بۆنی ئەسپ سواری دێرین و بۆنی تاعوون و بۆنی باجگرە عوسمانیەکانی لێ دەهات. تریفە کە پێ خستە ناو کۆڵانەکەیانەوە، هەستی ئەوەی هەبوو دەگەڕێتەوە بۆ دوور، دەچێتەوە بۆ سەردەمە دێرینەکان، بۆ ڕۆژگاری فەقێی عاشق و مەلای لە ئیلاهیاتدا خنکاو. بەڵام کە بەرەو ماڵی غەزەننووس هەنگاوی نا، هێزێکی لە خۆی گەورەتر و سەیرتر دەیڕفاند. لەبەر دەرگاکەدا تەماشای خۆی کرد. لە یەکێک نەدەچوو بێ گوناه بێت و بۆ کۆمەک بگەڕێت. بەڵکو بە خانمێکی دەکرد دوای سەفەرێکی پڕ لە کاری حەرام بە شەرمەوە بگەڕێتەوە بۆ ماڵی خۆی. پێشوازی غەزەننووس پێشوازییەکی گەرم بوو. گەرچی هاتنی کتوپڕ بوو، بەڵام وەها دیار بوو وەک ئەوەی ڕێک خرابێت و نووسرابێت و یەکێکی دی بە وردی ئامادەی کردبێت. ماڵی غەزەلنووس و باخەکەی لە ناوە شتێکی دی بوون. ئێجگار پڕشکۆ و سیحراوی دەیاننواند. لە دەرەوە کە لێت دەڕوانی تەنیا یەک دوو درەختی سەوز دیار بوو، بەڵام لە ناوە گوڵەکان و دارەکان شکۆی خۆیان و هەیبەتی شاهانەی خۆیان هەبوو. وەک ئەوەی لە شکۆی باخەکەی شەرم بکات، وەک لە بیری چووبێتەوە ئەویش لە نەوەی یەکێک لە خێزانە ناودارەکانە، بە ترس و شەرمێکی گەورەوە لە ژووری میوانەکەدا دانیشت و سەیری لەو هەموو منداڵە فریشتە ڕەنگە هات کە بە دەوریدا ڕایان دەکرد و دەیان قیژاند و هاواریان دەکرد. کە ئەو هەموو منداڵەی بینی وا هاتە خەیاڵی کە خەزنەنووس چەندین ژنی هەبێت و حیکایەتی ژیانی خۆی بە دروستی بۆ ئەو نەگێڕابێتەوە. لەو کاتەوەی ئەو کوڕەی دیبوو ئەو جۆرە هەستە سەیرەی هەبوو. هەستێک کە وەسف ناکرێت. وەک ئەوەی لەناکاو هەوایەکی سارد ناخت بگرێت. ئەو کات نەیدەزانی خۆشەویستی چییە. عەشق تا ئەو ساتەش لای ئەو نرخێکی ئەخلاقی بوو کە وەک کچێکی گەنج دەبایە بەرگری لێ بکات. بەڵام پێشتر ئەزموونێکی عاشقانەی ڕاستەقینەی نەدیبوو. ئیدی دنیایەکی عەجیبە، خەڵکانێک هەن نازانن عەشق چییە و دەبن بە پاسەوانی. خەڵکانێکیش هەن عاشقن و دەبن بە جەلادی. بەڵام دڵنیا بوو ئەو ئێوارەیە شتێکی ناسروشتی لە دڵیایەتی. شتێک کاتی دەوێت تا بە تەواوەتی بزانێت چییە. هەڵبەت خۆشەویستی وەک دەرد وایە، نزیکایەتی و خزمایەتییەکی زۆری لەگەڵ نەخۆشیدا هەیە. ئەو چەند مانگەی دوایی کە چەند جارێک غەزەلنووسی بینیبوو، کە پێکەوە سەیری مافوورە خەیاڵییەکانیان کردبوو، هەموو جارێک ئەو هەستە ساردەی هەبوو. شتێکە وات لێ دەکات حەز بکەیت بەتانییەک لە خۆتەوە بپێچیت و خۆت داپۆشیت. هەستێکە وەک سەرمای پێش داگیرساندنی ئاگرێکی گەورە وەهایە لە ناختدا. تریفە ئەو ڕۆژە کە لە ژووری میوانە خاڵی و ساردەکەی غەزەلنووسدا دانیشت، چاوەڕوانی ئەوەی دەکرد دایکی منداڵەکان دەرکەوێت و بەخێرهاتنی بکات. بەڵام هیچ کەس دیار نەبوو. لەناکاو هەستی بە ئولفەت و ماڵخۆیی کرد، وەک ئەوەی جارێکی دیکە لەم ماڵەدا بووبێت، وەک ئەوەی گەڕابێتەوە بۆ جێگایەک کە جێگای ڕاستەقینەی خۆیەتی. خودایە، چەند سەرسام بوو کە چیرۆکی ئەو منداڵانەی لە دەمی غەزەلنووس 20. لەو کاتەدا بروسکە ئاسا کۆی ژیانی بە بەردەمیدا ڕابورد. تێگەیشت ئەوەی ئەوی بەرەو ئەم ماڵە هێناوە دەستی ڕێکەوت نییە، بەڵکو هێزی چارەنووسە. تریفە لەسەر کورسییەکی سادە لە هۆڵەکەی ماڵی غەزەلنووسدا دانیشت و بە چاوی پڕ فرمێسکەوە گوێی دەگرت. غەزەلنووس حیکایەت دوای حیکایەت چیرۆکی ئەم منداڵانەی دەگێڕایەوە کە بەرهەمی عیشقی خەیاڵی بوون. کچ و کوڕی کۆمەڵێک دایکی بێچارە بوون کە لەگەڵ خەونەکانی خۆیدا خەوتبوون. بە حەرام عاشقبازی خەیاڵیان کردبوو. دواجار ئەم منداڵە بێکەسانەیان دروست کردبوو کە ئەگەر غەزەلنووس نەیگرتبایەنایەتە خۆی، لەوانە بوو خۆیان و دایکیشیان بکوژرێن. غەزەلنووس بۆ ئەوەی منداڵەکان لە کوشتن و سەربڕین ڕزگار بکات، جار دوای جار لەم بنکەی تەنهایی خۆیدا ئەم کوڕ و کچە فریشتە ئاسا و خەیاڵیانەی گرتبووە خۆی. نەوەیەکی حەرامزادە بوون کە نیوەیان لە جوانی و نیوەیان لە نەفرەت دروست بووبوو. جگە لە غەزەلنووس کەس نهێنی ڕاستەقینەی ئەوانی نەدەزانی. تریفەیا بەحری تا کۆتایی گوێی دەگرت. بە چاوێ پڕ ئەشکەوە بەسەر دەستی غەزەلنووسدا دەنووشتایەوە و ماچی بکات. پێی دەگوت، تۆ فریشتەیت، تۆ لە جنسی مرۆڤ نیت، تۆ وەک ئێمە گوناهت نییە. وەک شێت یەکێک لە منداڵەکانی هەڵدەگرت و دەگریا. وەک شێت یەکە یەکە دوای ئەو منداڵە بچووک و گەورانە دەکەوت و دەگریا. خۆی بە خوشکی هەموویان دەزانی. بەدەم فرمێسکەوە دێڕ دێڕ حیکایەتی خۆی دەگێڕایەوە. حیکایەتی زگپڕبوونی دایکی بەو، چیرۆکی لەدایکبوونی بەبێ باوک لە ژنێکی نەخۆش، ژیانی وەک کچێکی بێکەس لەگەڵ جەوهەریا بەحریدا. شتەکان بۆ غەزەلنووس سەیر و سیحراوی بوون. ئەو لەو کچانە بوو کە وزەیەکی سەیری گێڕانەوەی هەبوو. تا ئەو کات کچێکی وەها کامڵی نەبینیبوو، بەرهەمی ئەو عەشقە ناکام و ئارەزووە خەیاڵییانە بێت کە لە بری ئەوەی بمرن و ببن بە سەراب، لە شێوەی مرۆڤێکی خەیاڵیدا دەردەکەون. هەر لەو شەوە سەیرەدا غەزەلنووس بەسەر دەستە سیحراوییەکانیدا دەنووشتایەوە و ماچی دەکرد و دەیگوت، تریفە یا بەحری، شووم پێ بکە و ببە هاوڕێی ژیانم. کەس نازانێت داوایەکی وا سەیر و کتوپڕ لە چییەوە هاتووە. دەبێت ڕیشەکانی لەو کلتوورە لەناکاو و پەلەیەوە هاتبێت کە نێرانی ئەم وڵاتە چەندین سەدەیە دەیگرنە بەر. ئەو کلتوورەی پیاوێک لەناکاو دەچێتە بەردەمی خانمێک و داوای پەیوەندی لێ دەکات، داوای هاوسەری لێ دەکات و لە هەمان ئان و ساتیشدا وەڵامێکی ڕۆشن و ڕوونی دەبێت. یان لە شەیدایی غەزەلنووس و سەرسامییەوە بە تریفەیا بەحری سەرچاوەی گرتووە، یان لە هەوڵێکی جوامێرانەی پیاوێکی مەردەوە هاتووە کە بە ڕاستی ویستوویەتی ئافرەتێک لە محنەتێکی ڕاستەقینە و گەورە دەربهێنێت. هەموو ئەو منداڵانەی ئەو شەوە هاتنی تریفەیا بەحریان لە نزیکەوە دی، تەواوی وردەکارییەکانی ئەو چەند سەعاتەیان لە یادە. هەموو ئەو ساتەیان لە بیرە کە غەزەلنووس وەک ئەوەی جنۆکەیەکی ڕەش دەستی لێ وەشاندبێت، یاخود بووبێت بە دوای یەک بە داوی یەکێک لە خەیاڵە بێ پەروا و باڵدارەکانی تریفەوە لە بەردەمیدا کڕنووش دەبات و دەڵێت، ئاسمان و هێزە سەیر و نادیارەکانی دنیا تۆیان ناردووە. من و تۆ بە ڕێکەوت یەکتریمان نەبینیوە. تۆ ئەمشەو هەر وا و ئاسان ڕووت لە ماڵی من نەکردووە. من وەچەی غەزەلنووسەکان و تۆ کچی خەیاڵە ناکامەکان. تا مردن هاوڕێت دەبم. پێویستم بە تۆیە و تۆش پێویستت بە منە. تۆ ئەو نیوە خەیاڵی منیت کە فڕیویت و کەوتوویتە سەر سووچێکی تری دنیاوە. ساڵانێکی درێژ منداڵان ئەو قسە سەیرانەی خەجەلنووسیان دەگوتەوە. ئەو تۆن و شێوە گوتنەوەیان وەک خۆی لاسایی دەکردەوە. کوڕەکان دەچوونە بەر دەم کچەکان و کڕنووشیان دەبرد و بە لاقرتییەوە دەیانگوت، ئەمشەو خەیاڵ تۆی ناردووە تا ڕزگارم بکەیت و ڕێگام بدەیت ڕزگارت بکەم. ڕووداوەکانی ئەو شەوە بە هەر جۆرێک گوزەریان کردبێت، نیشانی ئەوەن کە تریفەیا بەحری و غەزەلنووس لەو ساتەوە زانیویانە کە بێ یەک ناتوانن بژین. هەموو دەزانین ئەوەی ئەو کات بە یەکیەوە بەستبوون خۆشەویستی نەبووە، بەڵکو هێزێکی لە خۆشەویستی گەورەتر و ئاڵۆزتر و قووڵتر بووە کە خەیاڵە. خۆشەویستی بەبێ خەیاڵ وەک ڕێکەوتنی دوو دوکاندارە لەسەر تێکەڵکردنی دوکانەکانیان. ئەوەی سیحری خەیاڵ پێکیانەوە دەبەستێت، پەیوەندییان درێژتر و خۆگرتووتر دەبێت. خۆشەویستی ڕووت زوو پیر دەبێت و دەمرێت. بەڵام دوو بوونەوەر کە دوو خەیاڵی ناکۆتایان هەبێت، هەست بکەن هەردووکیان بە ڕێگایەکی درێژدا هاتوون و ئەو ڕێگایە لە دوورەوە، لە دووری دوورەوە بە جۆرێک ئاڕاستەی وەرگرتووە بگاتە یەک. هەر یەکەیان توێشوویەکی درێژ ئازار و درێژی ئازار و خەیاڵی پێ بێت و بیەوێت نیشانی ئەوی دیکەی بدات. ئەو کات دەکەونە ناو دەریایەکی ناکۆتاوە کە تەنیا مەرگ دەتوانێت کۆتایی پێ بهێنێت. خەیاڵ یەکێتییەکی قووڵتر و پتەوتر لە خۆشەویستی لە ناو ئادەمیزادەکاندا دروست دەکات. ئەو کاتەی یەکتریان ناسی، غەزەلنووس کوڕێکی پڕ ئەزموونتر و دنیادیدەتر بوو. تریفەش خەیاڵێکی دڕ و سافتری هەبوو. بەڵام هەردووکیان نەیاندەزانی چۆن درێژە بە ژیانیان بدەن. مرۆڤ چەند خەیاڵی بەهێز و بەرین بێت، پێویستی بە حەقیقەتێک هەیە بۆی بژی. لەو شەوەدا دوو کەس بە یەک دەگەیشتن و هەر یەکەیان بە شێوەی خۆی بۆ ڕاستییەکی گەورە دەگەڕا. تریفە پێی وابوو لەو ماڵەدا خێزان و قەبیلەی خۆی دۆزیوەتەوە. دوای پیربوون و نەخۆشکەوتنی فەوزی یاسەمی، ئەو کچێکی بێکەس بوو. بەڵام ئێستا دڵنیا بوو کە ئەو هەمیشە یەکێک بووە لە ڕوحلەبەرە خەیاڵییەکان. خەزەلنووس باسی ئەو دابەشبوونە ترسناکەی خۆی بۆ دەکرد کە لە نێوان خەیاڵ و حەقیقەتدا بەو شەوە دەستی دەگرت و وەک شێت دەیبرد بۆ باخی مەهناز. پێکەوە دەرگای ئەو خانووە خەیاڵییەیان دەکردەوە. غەزەلنووس ئەم جێگایەی وەک کەعبەی خۆی تەماشا دەکرد. تریفە بەو باخەدا دەگەڕا، دەستی لە گوڵە پەمەییەکان دەدا، بۆنی ڕۆحی کچێکی دەکرد گوڵستانێکی بێ سنووری جێهێشتبوو. تریفە ئەو باخەی وەک خەیاڵێک دەبینی کە پەلاماری حەقیقەت دەدا. ئێستا کە بۆنی بەو گوڵانەوە دەکرد، دەیزانی هەموو خەیاڵێک دەبێت بە جۆرێک لە جۆرەکان پەلاماری حەقیقەت بدات. دەبێت هەموو مرۆڤێک بڕێک لە خەیاڵی خۆی لە ناو جەرگەی حەقیقەتدا سەوز بکات. ئیدی لە شێوەی گوڵێکدا بێت، لە شێوەی باخێکی چکۆلەدا بێت، یاخود لە شێوەی منداڵێکی خەیاڵیدا بێت. غەزەلنووس لە ناو گوڵ و باڵندە و تریفەکانی مەهنازدا کەمێک بە شۆکاو دەردەکەوت. نەیدەویست ڕاستەوخۆ وا نیشان بدات کە پێشنیاری هاوسەرێتی لە لایەن ئەوە بەرەنجامی غەمخۆرییەتی بۆ ژیانی تریفە. یاخود بە هۆی ترسی ئەوەوەیە لە سەرگەردان بوونی خانمێک وەک دوڕێکی وەک دوڕێکی دەگمەن و یاقوتێکی بێ وێنە دەیبینی. بڕیاری هاوسەرێتی لەگەڵ تریفەدا بڕیارێکی شێتانە بوو. هەموو مرۆڤە عاقڵەکان بە جۆرێکی شێتانە ژن دەهێنن و شوو دەکەن. ئەوە تەنیا کەسانی دنیاپەرست و قازانج پێون بە وردی هەموو شتێک هەڵدەسەنگێن و بڕیاری هاوسەری دەدەن. ژنهێنان شتێکە هەمیشە بڕێک لە شێتی و هەڵەشەیی و بیر وەلانانی دەوێت. گەر مرۆڤ زۆر وردەکار پێوانەکاری بکات ناتوانێت هاوسەرگیری بکات. غەزەلنووسیش یەکێک بوو لەو پیاوە شێتانە کە زۆربەی ڕەوشی ژیانی بێ بیرکردنەوە تەی کردبوو. خەیاڵزایەک بوو کە خەیاڵ و خولیای لەناکاو دەیهێنا و دەیبرد. وازهێنانی لە قوتابخانە شێتانە بوو. خەڵوەتی شەش ساڵی لەناو غەزەلدا شێتانە بوو. بازدانی بۆ سەر مینبەرەکانی شیعر شێتانە بوو. سەفەری بە کیشوەری خەیاڵدا شێتانە بوو. لەخۆگرتنی بۆ منداڵە بێ باوکەکان شێتانە بوو. بوونی بە مامۆستای خەیاڵ شێتانە بوو. کڕینەوەی بۆ ماڵی سەیفەدین مارۆ شێتانە بوو. حەزی بۆ سەبری شێتانە بوو. هەموو شتێکی شێتانە بوو. بەڵام شێتێکی پڕ ویقار. شێتییەک مرۆڤ بە ئومێدەوە گرێ دەدات. ئیدی بۆ دەبێت ژنهێنانی بوونی بە مێرد و باوک شێتانە نەبێت؟ بەڵام چۆن دەتوانێت لە سەعاتێکی جۆش و داخ بوونی دڵ و هەستانی سۆزدا بڕیاری وەها گەورە بدات؟ کەی ئەوە لەگەڵ ئەو ویقارە دەروێشەی ئەودا دەگونجێت کە شێتانە غەزەل دەخوێنێتەوە و جیهان بە خۆی مەست دەکات؟ نا، ئەوەی غەزەلنووسی ئازار دەدا ئەو عیشقە ئەستەم و ناکام و هەڵهاتووەی ئەو بوو بۆ سەبری، بۆ گوڵستانەکانی هەزارباخ. عەشقی هەرە گەورەی ژیانی ئەو سەبری بوو. عەشقی هەرە گەورەی ژیانی ئەو سەبری بوو. کە بوونەوەرێکی شەوانە و سەرابی نەگیراوە. بوونەوەرێکە جگە لە ئیلهامی غەزەل، جگە لە پەیوەندی بە هەموو کانگایەکی نەمری خەیاڵەوە، ڕێگایەکی بۆ ئەم سەرزەمین و دنیایە پێ نییە. سەبری ئەو خانمە ئەفسانەیی و نەگیراوە و خەیاڵییە کە هەموو پیاوێکی دنیا لە خەونە تاریک و نهێنییەکانیدا ڕاوی دەکات. ئەو ئافرەتە ئەفسانەییە کە مرۆڤ دەبێت بەش بەش لە ناو هەموو ئافرەتانی دیکەی دنیادا بیدۆزێتەوە. سەبری نموونەی ئەو ژنە بوو کە عاشق نابێت، بەڵکو تەنیا عاشقی دەبن. لەبەرئەو موڵکی هیچ یەک لە عاشقانی نییە. ئەوە نهێنی گەورەی دڵی بوو کە دەبایە هەتا هەتایە بیشارێتەوە. سەختە مرۆڤ بە ئافرەتێک بڵێت تۆ دەکەمە هاوسەرم لەبەرئەوەی بڕێک لەو سیفەتانەت تیادایە کە لەو خانمە خەیاڵیەی ناو باخچەکانی ڕۆحمدا هەیە. هیچ پیاوێک بە جۆرە زمانێکی وەها لەگەڵ مێینەیەکدا قسە ناکات. بەڵام پێدەچێت غەزەلنووس هێندە بە خەیاڵی تریفە و کارەکتەر و ژیانی سەرسام بووبێت، بڕێکی زۆری ئەو سیفەتە سەیر و خەیاڵیانەی تیادا ببینێت کە لەو خانە نموونەییەی ناو باخەکانی خەیاڵدا هەبوو. تریفە لەو کچە ئەسمەرە ڕۆحسووکانە بوو کە مرۆڤ ڕاستە و ڕاست حەز دەکات ببێت بە هاوڕێیان. لەو کچانە بوو بە دیتنی شتێک لە هێمنی و بڕوا و مەستبوونت تیا دروست دەبوو. لەوانەی گەر پەنجەیەک بدات لە دەستت، ئازارێکی گەورەشت هەبێت هێور دەبێتەوە و لەسەر خۆ ژانەکانت ئارام دەبنەوە. شتێک لە چاوە ڕەشەکانیدا بوو کە ڕاستەوخۆ خەفەتی دەبرد و ئاسوودەیی بانگی دەکرد. کە ڕاستەوخۆ خەفەتی دەبرد و ئاسوودەیی بانگ دەکرد. هەموو ئەو ژنانەی تر کە هاتبوونە سەیر سەر ڕێگای غەزەلنووس ژن بوون. قەشەنگ بوون. پڕ بوون لە خەیاڵ. بەڵام هیچیان بوونەوەرێک نەبوون بە سەیرکردنی چاویان ڕۆح لە ئازارەکانی پاک بێتەوە. تریفە لەو ژنانە نەبوو کە سیحریان بەسەر هەموو جەستەیاندا دابەش دەبێت، بەڵکو لەو کچە چکۆلە و بێ جورمانە بوو کە دەبێت لە نزیکەوە سەیری چاوی بکەیت. هەموو سیحری لەو چاوە ڕەشە سەیرانەدا بوو کە لە ناکاو زیرەکی و بریسکە و خەمخۆرییەکانیان خەمخۆرییەکیان تیادا دەردەکەوت، دەگمەن و ڕۆح هەژێن بوو. غەزەلنووس هەر جارێک یا بەحری بینیبوو، سەرنجی ئەو چاوە سەیرانەی دابوو. سەرنجی ئەو دەستانەی دابوو. کردەی خستنە سەر شانی هەر کەسێک وەها پڕ سۆز بوون، تیشک و شەبەنگی ناو ڕۆحی ڕاستەوخۆ لە سیمای دەردەدارەکاندا وەک ئاسوودەگییەکی قووڵ دەکەوتەوە. لەو ماوەیەدا کە پێکەوە دەچوون بۆ لای خەڵکانی نەخۆش، ئەو دەستانەی تریفە، ئەو پەنجە باریکانەی، ئەو چاوانەی کە لەناکاو بە سۆزێکی سەیر دەدرەوشانەوە، خەزەنووسیان ماندوو کردبوو. ئەو لەگەڵ جەمعیەتی ژنانی سەرگەردان و پەژموردەدا هەزاران ژنی لەم شارەدا بینیبوو. ژنانی سەدان جار لە تریفە جوانتر و غەمگینتر. بەڵام هیچ کات چاوێکی وەها ئارام و پڕ خەیاڵ و بێ نیازی نەبینیبوو. چاوێک جگە لە موحیببەت نیگایەکی تری بۆ دنیا تیادا نەبێت. دەستێکی دیکەی وەهای نەبینیبوو. غەزەلنووس دەیزانی پیاوانی دی وەکو ئەو سیحرەی تیادا نابینین، وەکو ئەو ئەو سیحرەی تیادا نابینن. پیاوانی ئەو شارە سیما و پێست و مەمک و سمتی ئافرەت شێتیان دەکات. بەڵام کەسێک حەز لە دەستی کچێک بکات، حەز لە پەنجە باریکەکانی بکات، تیشکێکی نهێنی ناو چاو شێتی بکات، ئەوە شتێکی دەگمەن بوو. تریفە لەوە زیرەکتر بوو تێنەگات خەزەلنووس بە سەرسام و بەو سەرسام و مەدهۆشە، بەڵام هێشتا شێتانە عاشقی نییە. بیرۆکەی زەماوەندکردن شتێکی کوتوپڕ و قورس، بەڵام بزوێن و خەیاڵ ئەنگێز بوو. لە قووڵایی دڵیدا حەزی دەکرد شوو بە غەزەلنووس بکات، بەڵام وەک سەرسەختییەکی کچانە ڕایپێچێت، وەک ئەوەی بۆ شتێکی قووڵتر و خەیاڵتر بگەڕێت، ڕەزامەندی شێتانە و پەلەی خۆی ئاشکرا نەکرد. ئەو شەوە تا درەنگ پێکەوە لە باخی مەهنازدا مانەوە. هەوڵەکانی غەزەلنووس بۆ ڕازیکردنی ترێفیا بەحری بێسوود بوون. ئەگەرچی ئەزموونێکی لە خۆشەویستیدا نەبوو، بەڵام غەریزەیەکی قووڵی کچانە وای لێ دەکرد بڵێت، تەنیا ئەو عاشقانە نەمرن کە ناگەن بە یەک. قەناعەتێکی دێرین و سۆفیانە و کلاسیکی بوو کە ئێستا جوانیەکی زیاتر و سەیرتر و کتوپڕی دەدا بە تریفە. ئەو شەوە لەگەڵ هەموو دەردەکانیدا وا هەستی دەکرد شتەکان خێرا و ئاسان تێدەپەڕن. بەڵام هەموو تێگەیشتنی ئەو بۆ خۆشەویستی قورستر و ئاڵۆزتر بوو. خۆی گەلێک سووک دەهاتە پێش چاو گەر لە شەوێکی وەهادا شوو بکات. دواتر حیکایەتەکە بۆ هەیبەت و ویقاری کچانی قورس دەکەوتەوە. وەک ئەوەی لە شەوێکی لێقەوماندا ڕووی کردبێتە ماڵی کەسێک و هەر لەو شەوەدا لەبەر ترسی و وێڵی و بێکەسی شووی کردبێت. ئەو لەمێژە ئەو هەستە سەیرەی بۆ خەزەلنووس هەبوو. لەو شەوە دوورەوە کە لە ماشێنەکەی عەتاردا یەکیان بینی، لەو کاتەوە بە ئومێدەوە بە بە ئومێدە بە بیبینێتەوە. بەڵام ئێستا شتەکان وا وا ئاسان دەهاتن، هیچ خەیاڵبازێکی ڕاستەقینەی نەدەخستە سەر هەوا و جۆش و خرۆش. خەیاڵبازی ڕاستەقینە بە عەشقی وەها ئاسان ڕازی نابێت. تریفە شتەکانی ئاڵۆزتر و قورستر دەویست. لە دەمی منداڵییەوە، لە سەردەمێکەوە کە لەگەڵ مەخلوقە نەبینراوەکاندا یاری دەکرد، گەڕان بۆ شتێکی ئەستەم و خەیاڵی لە دڵیدا بوو. هیچ گەمەیەک لەوە عاشقانەتر نییە ببیتە عاشقێکی نەگیراو کە بۆ مەعشوقەیەکی نەگیراو دەگەڕێت. ئێستا دوای چەندین ساڵ کە مرۆڤ بیر لەو ڕۆژە دەکاتەوە، وەک ئەوە وایە دەستێکی نهێنی پاڵی بە غەزەلنووسەوە نابێت لە سەرەتاوە دەستپێکردنێکی تراژیدی دەست پێ بکات. ئەو هەموو ژیانی لە غەزەلدا بردبووە سەر. دڵنیا بوو خۆشەویستی شتێکە لە سەرکەوتندا دەمرێت و لە نوشوستیدا دەژی. ئەو لە هەموو جێگایەک ناوی وەک عاشقێکی جاوید ڕۆیشتبوو. ئێستا کە بیر لەو خولیا کتوپڕ و سەیرەی دەکەینەوە، لە شەوێکی وەهادا لە میوانێکی وا ناسک و شەرمن داوای هاوسەری بکات، حەقمانە بپرسین، کێ دەڵێت خەزەلنووس هەر لە سەرەتاوە نەیزانیوە کە تریفەیا بەحری مەخلوقێکی سەرابوون و گیراوە؟ ئەو لەو پیاوانە بوو کە پیشەیان ئەوەیە سەراب بدۆزنەوە و دوای بکەون. من وا هەست دەکەم غەزەلنووس دواجار ویستیەتی خۆی بە خۆشەویستی ناکام و ئەستەم گەمارۆ بدات. بۆیە هەمان ئەو شەوە تریفەی بردەوە بۆ باخی ماناس تا نیشانی بدات عەشقی ناکام چ سیحر و جوانییەکی ئەبەدی جێدەهێڵێت. چ باخ و لالەزارێک ساز دەکات و چ خەیاڵێکی ناکۆتا دەخوڵقێنێت. غەزەلنووس ویستویەتی لە عەشقدا هەرگیز نەگاتە کۆتایی. ئەو شێتیەیە کتوپڕ و خۆفڕێدانە لە ناکاوەی بۆ بەرپێی تریفەیا بەحری ڕێگایەک بووە بۆ ئەوەی درێژە بە غەزەلەکانی بدات. بە جۆرێک لە جۆرەکان دڵنیا بوو سەرۆکاری لەگەڵ چ بوونەوەرێکی سەختدایە. ویستویەتی لە عەشقێکی ئەفسانەیی و ئەستەمەوە باز بدات بۆ عەشقێکی ئەفسانەیی و ئەستەمی تر. ڕەنگە لە ساتی یەکەمەوە دڵنیا بووبێت کە تریفەیا بەحری هەمان یاری لەگەڵدا دەکات. هەمان گەمەی ئومێد و نائومێدی کە عاشقان شێت دەکات. هەردووکیان کەم تا زۆر نهێنی گەمەیەکیان زانیوە. نهێنی گەمەکەیان زانیوە. زانیوانە تەنیا کاتێک دەتوانن تا هەتا هەتایە پێکەوە بن کە دەستیان نەگاتە یەک. ئەوەی عەشق پلەیەک لە زەویەوە بەرەو ئاسمان بەرز دەکاتەوە ئەوەیە لە مەعشوقەدا بۆ دیوە ئەستەم و خەیاڵیەکەی بگەڕێیت. مرۆڤ لە هەموو چەشنەکانی خۆشەویستیدا بۆ ئەو کەسە ڕاستەقینەیە ناگەڕێت کە لە بەردەمیدایە، بەڵکو لەناو ئەو کەسە ڕاستەقینەیەدا بۆ بوونەوەرێکی دیکەی خەیاڵی دەگەڕێت. خۆشەویستی سەرەتا تەنیا بینینی ئەو بوونەوەرەیە، سەرنجدانی تارمایی ئەو مەخلوقەیە کە لەژێر پەردەیەکی ئەستوورەوە دەجوڵێتەوە. عەشق کە گەورە دەبێت ئەو پەردەیەیە هێدی هێدی تەنک و تەنکتر دەبێتەوە. بەڵام کە دەمرێت ئەو پەردەیە هێدی هێدی ئەستوور و ئەستوورتر دەبێت. ئیتر چیتر مرۆڤ ئەو مەخلوقە خەیاڵیەی ناو ئەوی دی نابینێت. ئەو کات کە لە باخی مەهنازدا دەسووڕانەوە، هەردووکیان سەیری چاوی یەکیان کرد و قووڵ ئەو ڕۆح لەبەرە خەیاڵیەیان بینی. هەر کاتێک نێر و مێیەکی سەر ئەم زەوییە سەیری چاوی یەک دەکەن، بۆ ئەو بوونەوەرە خەیاڵەی ناو یەکدی دەگەڕێن، وەلێ کەم جار دەیدۆزنەوە. تریفەیا بەحری سوور بوو لەسەر ئەوەی دەبێت هەموو شتێک تەنکتر بێت. سوور بوو لەسەر ئەوەی هەردووکیان گەمەکە تا دوورترین جێگا ڕاکێشن. عەشق یارییە، بەڵام یارییەکی قورس. ئەوانەی عەشق زۆر ئاسان. دەکەنەوە دەیکوژن. ئەوانەی عەشق زۆر ئاسان دەکەنەوە دەیکوژن. تریفەیا بەحری وا بیری دەکردەوە. ئەو شەوە کە تریفە نووست هەستێکی سەیری هەبوو. هەستێکی تێکەڵاو لە خۆشی و ئازار. یەکەمین جار بوو لە ژیانیدا لە ماڵێکی گەورەدا لەگەڵ پیاوێکی غەریبدا بنوێت. پیاوێک لە جێگایەکی نانزانراوی ئەو ماڵەدا وەکو ئەو خەوتبوو. تا بەرەبەیان بیری لەو پێشنیارە سەیر و کتوپڕەی غەزەلنووس دەکردەوە. دڵنیا بوو لەناو ئەم غەزەلنووسەدا مەخلوقێکی تر هەیە کە ئەم دەیبینێت و نایبینێت. دەردەکەوێت و دەڕوات. ئەو ئەم مرۆڤە نەبینراو و خەیاڵییەی خۆش دەوێت، نەوەک ئەو کەسەی لە گۆشت و خوێن و ئێسک دروست بووە و لەبەردەمیایەتی. دەبوو بگاتە ئەو کەسە، بگاتە ئەو مەخلوقە خەیاڵییە. بەیانی کە هەستا، هەموو بیرکردنەوەکانی شەوی بە غەزەلنووس گوت. لەو ڕۆژەوە ڕێگای ئەو پەیوەندە سەیرەی نێوان تریفە و غەزەلنووس درێژ بووبۆوە. هەردووکیان چاوەڕوانی ئەو ساتە سیحراویەی ئاشکرابوونیان دەکرد. ساتێک مرۆڤ نازانێت پێی دەگات یاخود نا. تریفەیا بەحری وەک بەرپرسی سەرەکی منداڵە بێسەرپەرشتەکان لەو ماڵە دەمایەوە. ئەو ڕێکخراوە بیانییانەی کە دەرامەتی بەخێوکردنی ئەو منداڵە هەتیوانەیان گرتبووە ئەستۆ، شادمان بوون ئافرەتێک سەرپەرشتی خانەکە بکات. ماڵەکە چەپەک و دوورەزار بوو. ئەوانەی دەهاتنە ئەوێ خەڵکانێکی تایبەت و بڕوادار بوون. بەوەدا شوێنەکە وەک بنکەی کۆمەڵێک منداڵی بێ دایەن سەیر دەکرا. مانەوەی تریفە وەک سەرپەرشتیار و بەخێوکەر و دادەی منداڵەکان ئاسایی و بێ گرێ چووە ڕێوە. ئەو ماوەیە غەزەلنووس زۆربەی کات لە ژێرزەمینەکەدا خەریکی غەزەلیات بوو. ڕیشێکی درێژ و قژێکی دەروێش ئاسا و نیگایەکی لە جاران خەمگینتری هەبوو. ماوەیەک بوو تەنیا غەزەلەکانی لەبەر نەدەکرد، بەڵکو خۆشی غەزەلی دەنووسی. بەیانیان کە لە هەزارباخ دەگەڕایەوە، غەزەلەکانی شەوی تۆمار دەکرد کە لە کە لە لالەزارەکاندا بە ئیلهامێکی نهێنی بۆی دەهات. هەندێ جار بە خۆی و کراسە زەیتوونییەکەیەوە دەهاتە سەرێ و تا ماندوو دەبوو کۆمەکی بە منداڵەکان دەکرد و یاری لەگەڵدا دەکردن. هەندێ جاریش هەندێک لە غەزەلەکانی خۆی بۆ تریفە بەحری دەخوێندەوە و مەست و دێوانەی دەکرد. لە یەک کاتدا نزیک یەک و دووریش لە یەک دەژیان. ئەوە یاسای گەورەی هاوسێیەتی و هاوڕێیەتییان بوو. ڕۆژ دوای ڕۆژ ئاگرێکی چکۆلانە لە ناخیدا گەورە دەبوو. ڕۆژ دوای ڕۆژ ئاگرێکی چکۆلانە لە ناخیاندا گەورە دەبوو. ڕۆژ دوای ڕۆژ هەستیان دەکرد شتێک لە ناوەوە ئازاریان دەدا. هەردووکیان بۆ ئەو ئازارە دەگەڕان. ئەو ئازارە تاکە نیشانەی ئەوە بوو کە نزیکن لە یەک و بۆ یەک دەژین. ئەوە ئەو پێوانە کلاسیکەی ئەڤین بوو کە هەردووکیان لە باوانیانەوە بۆیان مابۆوە. عەشق گەر تا سەر ئێسقان ئازارت نەدا، ناتوانێت کامەرانت بکات. غەزەلنووس هێدی هێدی ڕوخساری دەروێشێکی شێتی وەردەگرت. ئێستا لە کۆڕ و کۆبوونەوەکاندا وەک دێوانەیەک دەردەکەوت. وەک جاران تەنیا غەزەلی نەدەخوێندەوە، بەڵکو هەندێ جار غەمگین و ئەشکبار دەینواند. شەوان هەمیشە دەچوو بۆ هەزارباخ. تریفەیا بەحری ماوەیەکی درێژ ئاگاداری ئەو گەشتە شەوانەی غەزەلنووس بوو. ئەو هەموو شەوێک منداڵەکانی بەسەر دەکردەوە، دایدەپۆشین، ئاوی دەدانێ، دەستی دەدا لە دەموچاویان. شەوێکیان مراوی ئاوی نەخۆش بوو. مراوی کچێکی چکۆلانە بوو، ناوی ڕاستەقینەی خۆی هەرمین بوو، بەلام لە منداڵییەوە هەمووان بە مراوی ئاوی بانگیان دەکرد. شیرین و پەری ئاسا بوو. کچەکە تایەکی وەها زۆری هەبوو مرۆڤ دڵی بترسێت. تریفەیا بەحری هەموو ئەو ماڵە بەدوای غەزەلنووسدا گەڕا تا لە خەو بێداری بکاتەوە و کچەکە بەرێت بۆ بیمارستان، بەڵام نەیدۆزیەوە. شەوانی دیش دیسانەوە ئەو چیرۆکە دووبارە بۆوە. تریفەیا بەحری دڵنیا بوو غەزەلنووس زۆربەی شەوان دەچێت بۆ جێگایەکی نادیار، لە شوێنێکی دیکە و لە سەرزەمینێکی خەیاڵدا ون دەبێت. ئەو پیاوە لە پاڵ نهێنیە گەورەکانی ژیانیدا خاوەنی نهێنیەکی تاریکتر بوو کە تریفە ئاسان بۆی تەفسیر نەدەکرا. غەزەلنووس ڕۆژ دوای ڕۆژ لە نوان دوو عەشقی خورافی و ئەستەم و بێ حاسڵدا دابەش دەبێت. ئێستا کە بیری لێ دەکەینەوە خەیاڵ ئەنگێز و باوەڕنەهێنە. ژن و پیاوێکی گەنج کە هەردووکیان بە جۆرێک لە جۆرەکان شەیدای یەکن، بەڵام ماوەیەکی درێژ لە ماڵێکدا دەژین. پێکەوە کار دەکەن، بەڵام دەست بۆ یەک نابەن، لێویان بەر لێوی یەک ناکەوێت، لەززەت لەوە دەبینن کە دوور بن، دەستیان نەگاتە یەک و ئازار بچێژن. ئاشکرا دوا ئومێدیان ئەوە بوو بگەنە پلەی سووتان. دوا ئاواتیان ئەوە بوو ئەزموونی سۆفییە کۆنەکان دووبارە بکەنەوە. لە دوو ڕۆح نەدەچوون سەر بە سەر بەم سەردەمە بن. دوو جەستەی نامۆ بوون بەم شارە و بەم سەرزەمینە. غەزەلنووس بۆنی کتێبە کۆنەکانی غەزەلی لێ دەهات. بۆنی ئەو لاپەڕە زەردانەی مەلای سوختەی لێ دەهات، وەکوو ئەو بووبوو، وەکوو ئەوە بوو مەحکووم بێت بەوەی وەک شاعیرە کۆنەکان بژی. وەک عاشقە دێرین و قەلەندەرەکان عومر بەرا بکات. تریفەش نەوەی مان و نەوەی مافوورچنە خەیاڵییە کۆنەکان بوو. لە کچی سەر فەرشە خەیاڵیەکانی خۆی دەچوو. ئەو کچانەی عاشقیان دەبین و نایانگرین. ئەمڕۆ دوای ئەو هەموو ساڵە تێدەگەین خولیای تریفەیا بەحری بۆ عەشقی سووتێنەر، بۆ حەسرەتێک کە تێر نابێت، ڕەنگە پەرچەکردارێکی ڕۆحی بووبێت بەرامبەر سەردەمێک کە هێدی هێدی شار تیایدا پڕ دەبوو لە خواستی ژیانی پڕ لەززەت و ئاسان. سەردەمێک هیچ مرۆڤێک نەیدەویست کار بکات. وڵات پڕ بوو لە پیاوی بێ ئیش، لە دەیان هەزار جووتیار کە کێڵگەکانیان جێ دەهێشت و لە کۆمەڵێک شار و شارۆچکەی تاریک و نووتەکدا لەسەر وڕەوڕی دینەمۆ شەو و ڕۆژ نانیان دەخوارد و سەیری سەتەلایتیان دەکرد. مرۆڤ سیحری زەوی لەیاد کرد و سروشت بەهایەک و ئیش نرخێکی نەما. خەڵک هەموو پێکڕا شادمان بوون. هەموو پێکڕا ئاسوودە لە سایەی دەسەڵاتێکدا دەژیان هەوڵی دەدا بێ ئیشی خۆی وەک ئیش نیشان بدات. سەردەمێک دەروازە و سەرەتای ئەو ڕۆژگارانەی دواتر دواتر بوو کە پارەی زۆر، خواردنی زۆر لە ئاسمانەوە دەبارین. خەڵکانێک دروست بوون کە تەنیا شێتی ئۆتۆمبێلی ڕەونەقدار بوون و شەویش لەناو ئۆتۆمبێلەکانیاندا دەخەوتن. خەڵکانێکی تریش تا تووشی دڵپەشێوی دەبوون و دەمردن سەیری فلیمە ئیرۆتیکەکانیان دەکرد. کە تازە بە تازە بە لەشاو ڕووی دەکردە ئەو شارە. لە شاردا هەندێک گرووپی سەیر و ڕەفتاری پێشتر نەبینراو دەرکەوت. ئەو گرووپانە پەیدا بوون کە گەنجێکی لە خۆبایی بە ناوی میز پاشاوە سەرکردایەتی دەکرد. پەلاماری کتێبخانەکانیان دەدا و میزیان بە کتێبەکاندا دەکرد. گرووپی ئەو گۆرانیبێژە دەنگ ناخۆشانە سەریان هەڵدا کە کەچەڵێکی کاسێت لەسەر بە ناوی بولن بولن پێشەنگیان بوو. لە هەر جێگایەکدا گۆرانیان بگوتایە سەدان ڕۆحی مەیموون ئاسا لە دەوریان سەمای دەکرد. ئەو یانە و چێشتخانە تایبەتیانە کرانەوە کە مرۆڤ دەیتوانی لەوێ تا وەک بەرازی لێ دێت بخوات. شەقامەکان بە شەو پڕ دەبوون لە بۆنی ڕشانەوەی ئەو سەرخۆشانەی هەموو شاریان وەک ئاودەستخانەکانی ماڵی خۆیان سەیر دەکرد. خەڵکێک لەو شارەدا دەیانخوارد و دەڕشانەوە، دەیانخوارد و دەڕشانەوە. شەوان بای ڕووەو باشوور دووکەڵی ئاگردانی پیاوە مەست و بخۆرەکانی لە چیاکانەوە دەگێڕایەوە و لەناو شاردا ئەو دووکەڵە مرۆڤی دەخنکاند. ئێواران سەدان هەزار سەیرانکەر دەچوونە قەراخ شار و بەرامبەر یەک دادەنیشتن و وەک لە کێبڕکێیەکی ترسناکی خواردندا بن، یەک پیشانی یەکتریان دەدا کە دەتوانن چەند زۆر بخۆن. مرۆڤ بۆ هەر جێگایەک دەچوو ئادەمیزادێکی بە لەفەیەک گۆشتی گەورەوە دەبینی. تریفەیا بەحری کە ئەو کات چەند ساڵ بوو لە بەحری خەیاڵدا تەنیا مافووری قەشەنگی چینی بوو، لەم دنیا تازەیە تێنەدەگەیشت. لەو دەمەدا کە خەریکی مامەڵەی کڕینی خانووەکەی بوو، بۆ هەر لایەک دەڕۆیشت، خەڵکی دەبینی لە ڕاڕەوی دائیرە و لەسەر مێزی ئیشەکانیان بە پارووی گەورەوە دانیشتبوون. ژنانی قەڵەوی دەبینی بە گووپی پڕەوە فایلی تاپۆ و باج و موڵکداریان لە نێوان ژوورەکاندا دەهێنا و دەبرد. وڵاتێک بوو لە ژووری سەرۆکەکانەوە. لە هۆڵی پارلەمانەوە تا ناو کتێبخانەکان و هۆڵی زانکۆکان هەمووی بۆنی چێشتخانەی لێ دەهات. هەندێک لە سەرکردەکانی وڵات و ئەندامی بیرۆی سیاسی حیزبەکان وەها ئاوسابوون، مرۆڤ دەترسا ڕۆژێک با وەک میزەڵان بیانفڕێنێت و بیانفڕێنێت بۆ ئاسمان. هەر لەو ساڵانەدا گرووپێکی ئیسلامی بچکۆلە دەرکەوت کە شێخێکی بە حورمەت سەرۆکیان بوو. مرۆڤیان سەر دەبڕی و گۆشتەکەیان دەخوارد. هەموو شتێک لەو شارەدا دەخورا و هەموو شتێکیش لە دەوری خواردن دەسووڕایەوە. جگە لە بیرکردنەوە لە خواردن، ئادەمییەکان بیریان لە هیچی تر نەدەکردەوە. تریفەیا بەحری سەیری لێ هات کە دەیبینی شۆفێری تاکسییەکان هەموو بە دەستێک سووکان دەگرن و بە دەستێک لەفە دەخۆن. پۆلیسە قەڵەوەکانی هاتوچۆ لە فولکەکاندا دەوەستان و پێکڕا بابۆڵەی گەورە گەورەیان بەدەستەوە بوو. تاکە هونەرێک کە باوکان فێری کوڕەکانیان دەکرد ئەوە بوو چۆن شیش لێ بدەن و چۆن لەفە بپێچنەوە. تاکە هونەرێک کچان لە دایکیانەوە فێر دەبوون ئەوە بوو چۆن چێشت لێ بنێن و پیاوان بە مەزاقی گۆشت سەرشێت بکەن. سەردەمێک کە خانمی یابەحری لەگەڵ غەزەلنووسدا چوو بۆ بیمارستان، سەیری لێ هات کە دەیبینی پزیشکەکان بە لەفەوە دەچن بۆ ساڵۆنی نەشتەرگەری و بە لەفەوە دێنە دەرێ. لەبەر خواردن مرۆڤەکان ئەوەیان لە بیر کرد کە دەبێت باخچەکانیان ئاو بدەن. شار وشکییەکی گەورە و درەختەکان ئافاتی سەیر ڕووی تێکردن. لە هەموو جێگایەکدا خوان دەڕێزێنرایەوە و سفرە دەکرایەوە. تریفە سەیری هەر جێگایەکی دەکرد دەیبینی شێوازی خواردن و ڕەفتاری بخۆری تەواوی دنیای گرتۆتەوە. مرۆڤەکان قسەیان لەگەڵ یەکدا نەدەکرد، بەڵکو یەکتریان دەخوارد. کوڕ کچی خۆش نەدەویست، بەڵکو دەیخوارد. ژن مێردی خۆش نەدەویست، بەڵکو دەیخوارد. فرۆشیار کڕیارەکانی دەخوارد و کڕیاریش فرۆشیارەکان. ئەو ڕۆژەی سەی قادری نیایان بانگ کرد و حیکایەتی فرۆشتنی کارخانەکەی بۆ گێڕایەوە، دڵنیا بوو سەی قادر خوراوە. بەیانیان کە دەچووە ناو کرێکارەکانی مافوور و سەیری چاوی ژنەکانی دەکرد، دڵنیا بوو مێردەکانیان شەو دەیانخۆن. لەو دەمەدا فۆبیا و ترسی خواردن لە تریفەیا بەحریدا دروست بووبوو. بەو ترسە گەورەیەوە چوو بۆ لای خەزەنووس. ئومێدەوار بوو کە ئەو کوڕە نەیخوارد. کە خەزەنووس پێشنیاری هاوسەری بۆ کرد، تریفا بەحری هێشتا لەو ترسەدا دەژیا. ئەو شەوەی بڕیاری دا مەسەلەی شووکردن بە خەزەنووس دوا بخات، دەیوست بکشێتەوە بۆ جێگایەکی خەیاڵی، بۆ ئەو دیو پەرژینێکی نەبینراو، بۆ جێگایەک بتوانێت سەیری دنیا بکات و نەخورێت. تریفە زۆر زوو لەگەڵ منداڵەکاندا ڕاهات. ئەو کات پتر لە نۆ منداڵ لەو ماڵەدا دەژیان. سەیری لێهات پیاوێک تەنیا توانیبێتی ئەو هەموو منداڵە بەو چەشنە وەها گەورە بکات. ڕاستە بەردەوام باجیەکی چکۆلە و پیرەمێردێکی ڕووخۆش لەوێ بوون بۆ کۆمەکی. بەڵام لەگەڵ ئەوەشدا خەزەنووس ڕەنجی زۆری دەدا. کە لە سەروو تاقەتی مرۆڤەوە بوو. ڕەنجی زۆری دەدا کە لە سەروو تاقەتی مرۆڤەوە بوو. تریفە لە یەکەم شەوە بەر لە خەوتن منداڵەکانی دادەنا و حیکایەتی بۆ دەکردن. منداڵەکان هەندێکیان ورد بوون، تەنیا سێ لەوانە هێدی هێدی خەریک بوو دەڕسکان و گەورە دەبوون. خەیاڵوان و بولبول و باخان. بولبول کوڕێکی نابینرا بوو، هەمووان بە بولبولی کوێر بانگیان دەکرد. باخانیش کچێکی چاوکاڵ و سپیکەلە بوو کە بە ئەندازەیەک لە بووکە شووشە دەچوو. دەبایە دەستی لێ بدەیت تا بزانیت مرۆڤە و زیندووە. خەیاڵوانیش منداڵێکی هێمن و خەمگین بوو، بەردەوام بۆنی گوڵی دەکرد و بێهۆش دەبوو. ئەوە گەورەترین دەردی ژیانی بوو. ڕۆحی هێند ناسک بوو، بەرگەی بۆنی گوڵی نەدەگرت. هەرسێکیان بە زوویی بوون بە هاوڕێی تریفە. گەر منداڵەکان لە قوتابخانە یاخود لە باخچەی ساوایان بوونایە، غەزەلنووس هەمیشە بەیانیان دەخەوت. دەمەو نیوەڕوان بە قژێکی دەروێش ئاساوە هەڵدەستا، دەبایە بەردەوام بە ئاوی سارد خۆی بشوات بۆ ئەوەی خەبەری بێتەوە. عەسرانیش بە قژ و ڕیشێکی تەڕەوە دەکەوتە ناو بەحری غەزەلیاتەوە. شەوێکیان سەر کەوتە سەرەوە بۆ لای تریفەیا بەحری. ئەو شەوە بۆ یەکەم جار. ئەو شەڕە گەورەیە دەستی پێکرد کە دەتوانین بە شەڕی غەزەل ناوی ببەین. غەزەلنووس هێدی هێدی دەگەیشتە ئەو بڕوایەی کە ئەم ئافرەتە چکۆلانەی خۆش دەوێت. دەبایە ڕۆژانە غەزەل بۆ تریفەیە بەحری بخوێنێتەوە. غەزەلەکانی خۆی، ئەو غەزەلانەی لە خوێنی دڵی تکابوون. دەبایە تریفە شەو و ڕۆژ لەگەڵ هێزی ئەو غەزەلانەدا لە جەنگدا بێت. لەگەڵ هەموو غەزەلێکدا هێزێکی گەورە بەرەو ئامێزی ئەو پیاوە پاڵی پێوە دەنا. بەڵام نەدەبوو وەک ژنانی تر عاشق بێت. دەبوو لەو کاتەدا کە پێویستی بە نزیکییە دوور بکەوێتەوە. نە لەبەر ئەوەی ناوێرێت جەستەی خۆی بخاتە یارییەکی وەهاوە، بەڵکو لەبەرئەوەی مەعشوقە دەبێت تا هەتا هەتایە وەک خەیاڵێکی ئەفسانەی و ئەستەم بمێنێتەوە. مەعشوقە کەسێک نییە لە بەردەمتدا، بەڵکو نیگارێکە لە خەیاڵتدا. کۆی غەزەلەکانی غەزەلنووسیش بەو ڕێگایەدا دەڕۆیشتن. تریفە ڕۆژ دوای ڕۆژ زیاتر هەستی دەکرد کە غەزەلنووس هەمان یاری دەکات. یاری هەڵهاتن بە جەستە و نزیک بوونەوە لە ڕۆح. هەندێ جار پێکەوە دەچوون بۆ باخی مەهناز. ڕوویان لە ناو گوڵی پەمەیی و جاوید و بۆندارەکان دەکرد. ڕۆژێک لە ڕۆژان خەزەنووس لە نێوان درەختەکانی ئەو باغی حەسرەتەدا پێی گوت دەیەوێت چیرۆکی مەهناز مارۆ و باغە ئەفسانەییەکەی بکاتە کتێبێک. لە شتێکدا بنووسێتەوە و بۆ منداڵەکانی بەجێ بهێڵێت. بەڵام ئەی هەزاران کوژراو و مردووی تر، بەڵام ئەی هەزاران کوژراو و مردووی تر، ئەی ئەوانەی لە جەنگدا دەکوژرێن، ئەی ئەو کوردانەی لە ئاوەکانی سەفەردا دەخنکێن، ئەی ئەوانەی حەسرەتی کتوپڕ دەیانکوژێت، ئەی ئەوانەی بە مردوویی بەسەر زەویدا دەڕۆن. ئەی ئەو نەخۆشە بێ ئومێد و بێ دەرمانانەی لەسەر قەروێڵەکانی بیمارستان کەوتوون؟ ئەی ئەو پیرانەی دەمرن بێ ئەوەی هیچ لەسەر ئەم زەمینە حاڵی بووبێتن؟ ئەی ئەو کیژانەی دی کە لەم سەرەوە بۆ ئەو سەری وڵات لەناکاو گڕ دەگرن؟ ئەی ئەو کوڕانەی بێ هۆیەکی دیاریکراو خۆیان دەکوژن؟ ئەی ئەو لاشە نادیارانەی ناو بە ناو دەردەکەون؟ لەو باخەدا بیرۆکەی ئەو کتێبە خەیاڵیە گەورەیە لە دایک بوو. کتێبێک لە هەموو کتێبەکانی دنیا گەورەتر بێت. کتێبێک کە هەرگیز کۆتایی نایەت. چیرۆکێک چیرۆکی هەموو ئادەمیزادەکان لە خۆ بگرێت. تریفەیا بەحری ئێجگار سەرسام بوو بەو بیرۆکەیە. ئەوەی کتێبێک بنووسن هەرگیز دوایی نەیەت. کتێبێک درێژترین کتێبی دنیا بێت. هەتا هەتایە مرۆڤەکان تیا بنووسن و کۆتایی نەیەت. کتێبێک بەردەوام هەڵی دەیتەوە و نەگەیتە دواهەمین لاپەڕە. چونکە هەمیشە کەسێک لەم شارەدایە بە ئەشکەنجەوە دەمرێت. ئەشکەنجەیەک کە سروشت و خودا نەیان ناردووە. بەڵکو مرۆڤ دروستی کردووە. ئەو بیرۆکەیە وەک ڕێگایەکی گەورە وەها بوو بۆ ئەوەی خۆیان لە ئازاری ئەفین دوور بخەنەوە. چەندەها ڕۆژی دی بیریان لەوە کردەوە کە دەبێت تیپێکی گەورە بسازێنن. دەبێت ئەوانە بدۆزنەوە کە لە نووسینی ئەو کتێبەدا کۆمەکیان دەکەن. ئیدی غەزەلنووس دەبایە بگەڕێت و بگەڕێت. ئەو لە گەڕانی خۆیدا گەلێک هاوڕێی زۆری دۆزیەوە. توخمی ئیمپڕاتۆریەتە خەیاڵیەکەی گەورە بوو. بوو بە خاوەنی هەرێمێک تەماحی تێبکەن. با لێرەدا کەمێک بوەستین و بتانگێڕمەوە بۆ سەرەتای کتێبەکەم. بۆ ئەو شوێنەی پرسیارێکم لێ کردن و هەروا سادە و ساکار بێ وەڵام بەجێم هێشتن. پێم گوتن لەگەڵ خۆتاندا بیر لەو پرسیارە بکەنەوە کە دەشێت مرۆڤی تەواو کێ بێت؟ داوام کرد سەبرم لێ بکەن تا تەکنیکی ڕێکخستن و گێڕانەوەکان وەها ڕێک دەخەم بتوانم لە جێگایەکدا وەڵامی ئەم پرسیارە بدەمەوە. هەست دەکەم ئێرە شوێنێکی باش بێت کەمێک ڕاتان بگرم و پێکەوە لە وەڵامی ئەو پرسیارە ئەبەدییە ڕابمێنین کە لە مێژە مرۆڤەکان و کۆمەڵگاکان ئازار دەدات. هەر کات بیر لەو شەوە دەکەمەوە کە تیایدا تریفەیا بەحری پێشنیاری هاوسەری غەزەلنووسی ڕەت کردەوە، هەست دەکەم هەر یەک لە تریفەیا بەحری و غەزەلنووس هەردووکیان لە قووڵاییدا کوشتەی ئەو گەڕانە بوون بۆ مانای مرۆڤی تەواو. لە شوێنێکی دنیادا کە شتەکان دەڕووخێن و پێوەرەکان دادەبەزن و ئادەمییەکان لە ئاژەڵی نەوزن نزیک دەبنەوە، لەو شوێنانەدا هەردەم خەڵک گەلێک پەیدا دەبن پتر بۆ کەماڵ و هەستپڕی دەگەڕێن. دەیانەوێت پڕ سۆز و ئەڤینبەخش بن. لەو ساتانەی مێژوودا کە زۆرینەی مرۆڤەکان خۆیان تا ڕاددەی مێش و مەگەز، بەراز و گورگ نزم دەکەنەوە. ژیانیان بچووک دەبێتەوە بۆ سەر هەندێک پنتی تەسک و خەیاڵیان نامێنێت و زەینیان ڕاستی وەرناگرێت و چاویان ئەو دیوی شتەکان نابینێت. لەو ساتانەدا مرۆڤگەلێک لەدایک دەبن کە کەماڵی خۆیان لەوەدا دەبینن فراوان و بێسنوور و هەمەدەست و باڵدار بن. کەسانێکن ڕوحیان لە فڕین ناوەستێت و بێ وەستان لە ناو پێچاوپێچەکانی وجوددا دەسوڕێنەوە. مەخلوقگەلێکن وەڵامی بچوکبوونەوەی مرۆڤ و تەسکبوونەوەی جوگرافیای خولیاکانی بەوە دەدەنەوە هەوڵ بدەن لە هەموو جێگایەکی دنیادا بن. لەم سەری خەیاڵ و لەو سەری حەقیقەتدا بژین. لەم سەری تەنیایی و لەو سەری تێکەڵی و هاودەردیدا بسوڕێنەوە. بێ سنوور خۆیان بن و بێ سنووریش بۆ ئەوانی دی لێرە بن. تەنیا بن و تێکەڵ بن. خود بن و جیهان بن. درەختێکی بچووکی قەراخ جۆگە بن و تەواوی دارستانەکەش بن. غەزەلنووس کەسێک بوو دەیویست لە یەک کاتدا ئەو سەری سنووری خەیاڵ و ئەو سەری سنووری حەقیقەت پێکەوە بژی. دەیویست لەو کاتەدا کە لە حەقیقەتدا نوقم دەبێت، لە خەیاڵیشدا مەلە بکات. لەو کاتەدا کە ئەو پەڕی جوانی و تەلیسم و زیندوێتی خەیاڵ دەژی، ئەو پەڕی تاڵی و تاریکی و ژنکوژی حەقیقەتیش ببینێت. مرۆڤی تەواو لای غەزەلنووس ئەوە بوو کە حەقیقەت و خەیاڵ لە ناویدا دەتوانن سەیری یەک بکەن. نا، ناڵێم پێکەوە ئاسوودە بژین، یان پێکدا نەدەن، یان لەگەڵ یەکدا نەجەنگن، بەڵکو دەڵێم سەیری یەک بکەن. مرۆڤی ئاسایی کەسێکە حەقیقەت لە ناویدا ناوێرێت سەیری خەیاڵ بکات. حەقیقەت ئاسان دەتوانێت خەیاڵ بکوژێت. مرۆڤی خەیاڵیش مرۆڤێکە ناوێرێت زۆر توخنی ڕاستی بکەوێت. دنیای ڕاستەقینە وەک وێستگەیەکی شەمەندەفەر تەماشا دەکات کە لێوەی بەرەو خەیاڵ دەڕوات. بەرامبەر دنیا بێباک و کەمتەرخەم دەردەکەوێت. بەڵام مرۆڤی تەواو هەردووکیانە. هەردوو بوونەوەرەکەیە. هەردوو مەخلوقەیە کە بەرامبەر یەک دادەنیشن و چاو دەبڕنە یەک و قسە دەکەن. خۆشەویستیش لای مرۆڤی تەواو ئەوەیە کە مەحبوبە بوونەوەرێکی ڕاستەقینە بێت و بتوانێت وەرگەڕێت و ببێتە بوونەوەرێکی نەگیراو و خەیاڵی. هەروەها بوونەوەرێکی خەیاڵی بێت و بشێت و بتوانێت ببێتە حەقیقەت. مەعشوقە لای مرۆڤی تەواو کەسێکە مرۆڤ نازانێت ڕاستیە یان خەیاڵ، بوونی هەیە یاخود وەهمە، لێرەیە و دەیبینین یاخود تەنیا لە خەوندایە. لێرەوە ژیانی مرۆڤی تەواو، عەشقی مرۆڤی تەواو، ژیان و عەشقێکی ئەستەمە. تریفەیا بەحری، لەو ساتەدا کە ئەڤینی غەزەلنووس ڕەت دەکاتەوە، دەزانێت گەر ببێتە ژنی غەزەلنووس، دیوە خەیاڵەکەی خۆی دەخاتە بەر گەمەیەکی ترسناکەوە و دەبێتە بوونەوەرێکی دنیایی. دەبێتە کەسێک لە گۆشت و خوێن و جەستە. بەڵام تریفە لەو کیژانە نییە بتوانێت ڕۆڵە جۆرێکی دڵدارەکی وەها ببینێت. ئەو لە ئەندێشەی ئەوەدایە چۆن ببێتە مەعشوقەیەکی خەیاڵی. کە پێدەچێت لای ئافرەت باڵاترین مەعشوقە بوون بێت. کە پێدەچێت لای ئافرەت باڵاترین پلەی مەعشوقە بوون بێت. یاداشتەکانی بارۆنی خەیاڵ. ڕۆژێک بۆ یەکەم جار مافوورێکی خانمی یا بەحریم بینی، پێی سەرسام بووم. سەرەتا وام دەزانی دەستکردی قاڵیچنە سیحربازەکانی ئێرانە. دواتر بۆم دەرکەوت کە بەرهەمی کارخانەیەکی بچووک و چەپەکی خۆماڵییە. هێندەی چاوم بەو فەرشە کەوت، تێگەیشتم کەسێک دروستی کردووە، سەرقاڵی خەیاڵات و پەروەردەی تێڕامانی شاعیرانەیە. لە زۆر شوێنی دی پەنجە سیحراویەکانی ئەو مافۆرچنەم بینیەوە. لە زۆر ماڵی پارەدار و لای گەلێک بەرپرسی بە مەقام و فەرش و ڕاخەری ئەو دەستە ئەفسووناویەم بەر چاو کەوت. من بووم لە نیهانی خۆمدا گوتم دەبێت ئەو دەستەی ئەم مافوورانە دروست دەکات، ئەو خەیاڵەی بیریان لێ دەکاتەوە، ئەو ئامێرەی دەیانچنێت موڵکی من بن. من پێویستیم بەوە بوو خەیاڵاتی هەموو دنیا کۆ کۆبکەمەوە. نازانم کەی ئەو خولیا چۆ سەرمەوە ببم بە یەکەم کڕیاری خەیاڵ. نا، مەڵێ خەیاڵ شتێکە ناکڕدرێت. بە درێژایی مێژوو هەر مرۆڤە و خەیاڵی خۆی دەفرۆشێت. یەکەم شتێک مرۆڤ لە مێژووی خۆیدا فرۆشتبێتی خەیاڵە. پیاوانی ئایین لە خێڵە سەرەتاییەکاندا ئەوانەی پێکوڵکەری دین بوون سەرەتا جگە لە خەیاڵ هیچی دیان نەبووە بیفرۆشن. دین سەرەتا بریتی بوو لە هونەری فرۆشتنی خەیاڵ. من کە ئەو مافوورانەم بینی تێگەیشتم ئەم شارە ڕۆحێکی نەفرین و دڵهەژێنی خەیاڵ گرتوویەتی. پێشتر بەو چەشنەی لە هیچ کوچەیەکدا بەر هێز و تەوژمی خەیاڵ نەکەوتبووم. گەلێک کتێبی کۆنیشم لەسەر ئەم شارە خوێندەوە. لە یاداشتی گەڕاڵ و گەڕیدە کۆنەکانەوە تا دەگاتە سەر ئەو مێژووە تازانەی هەندێک مێژوونووسانی کورد لە سەدەی بیستدا نووسیبوویان، پێناچێت مێژووی دوور و نزیکی ئەم شارە شتێکی ئەوتۆی لەسەر خەیاڵ تێدا بێت. هەر شارێکیش ئاشکرا شتێک لەسەر خەیاڵی خۆی نەدرکێنێت، لە ژێرەوە ڕا شتی ترسناک تیایدا ڕوو دەدەن. وا مەزانن من کەسێکی بێباکم کە قسەی بێمانا فڕێ دەدەم. من کوچە بە کوچە و گوزەر بە گوزەر ئەم شارە گەڕاوم. لە ڕووکەشدا ئەم شارە ئاسەوارێکی خەیاڵی تیادا نییە. من هەمیشە پرسیومە دەبێت خەیاڵ چووبێت بۆ کوێ؟ وا مەزانن من لەوانەم کە دەمەوێت پەیکەر بۆ خەیاڵات دروست بکەم. نا، من لەگەڵ هەموو حەز و سەرسامی و ڕێزێکمدا بۆ خەیاڵ، لەو کەسانەم کە لە خەیاڵ دەترسن. خەیاڵ لەو شتانەیە کە مرۆڤ تیایدا دەبینێت و ئاگاداریەتی ئاسایی و قەشەنگە. بەڵام کە دیار نەما، کە بە شارێکدا پیاسەت کرد و شوێن دەستی خەیاڵت نەبینی، ئەوا بترسە. هیچ شتێک خەیاڵ هیچ شتێک لە خەیاڵ ترسناکتر نییە کاتێک دەبێت بە هێزێکی نهێنی. من لەگەڵ دەفتەری سیاسی حزب و لەگەڵ جەنابی سەرۆکیشدا دوو بە دوو قسەم لەسەر ئەم مەسەلەیە کرد. لەسەر ئەم مەسەلە ترسناکە کرد. گەر تێنەگەین ئینسانەکان ئاشکرا خەیاڵ لە چی دەکەنەوە، پاشەڕۆژێکی تاریک و ترسناک چاوەڕێمان دەکات. خەیاڵ لە ژێرەوە دەبێتە خولیای ترسناک، دەبێت بە وەسوەسەی کوشندە، بە ئارەزووێکی حەرام کە کەس لە کەنار لە کەنار و بنی دەریاکەی تێناگات. کە زۆر بەم شارەدا پیاسە دەکەم، کە سەرنجی گومەز و منارە و قەڵاکانی دەدەم، کە بە قەیسەرییە سارد و پەشۆکاوەکانیدا دەگەڕێم، هەست بەو خرۆشانە خرۆشانەوە ترسناکە ترسناکەی خەیاڵ دەکەم. خەیاڵ لەم شارەدا بەردەوام لە ژێرەوە ئیش دەکات. من شەو کە لەگەڵ ژنە قەشەنگ و سپیکەلە و باڵا بەرزەکەی خۆمدا دەخەوتم، هەستم بە هیچ خەیاڵێک نەدەکرد. لەشی سارد و بێ خەیاڵ و بێ ئەفسوون دەهاتە بەرچاوم. جارێک تاقیم کردەوە لەگەڵ ژنی بەڕەڵای کۆنە دۆستێکی گەنجیمدا خەوتم کە یەک بە هەزاری ژنەکەی خۆم جوان نەبوو، لەگەڵ ئەو لەگەڵ ئەوەدا شتەکان جۆرێکی تر و تامێکی تریان هەبوو. من چووم بۆ لای مەلایەکی ناسیاو کە زۆر ئیمانم بە دەستپاکی و خوداناسی هەبوو. هەموو حیکایەتەکەم بۆ گێڕایەوە. پێم گوت خەیاڵات مرۆڤ بەرەو حەرام دەبات، بەرەو بیرکردنەوەی خراپ. ئەم شارە خەیاڵی تیا نییە. پێم بڵێ مامۆستا خەیاڵاتی مرۆڤەکان کە ون دەبن دەچن بۆ کوێ؟ مەلای فرەزانستم پێی گوتم هەموو خەیاڵەکان دەچنە ژێرەوە و دواتر وەک شەهوەت و ئارەزووی خراپ دێنەوە دەرێ. وەک هێزێک کە دەستەمۆ کە دەستەمۆ ناکرێت و دەستی بەسەردا ناگیرێت. بەڵام لەگەڵ ئەوەشدا گوتی. خەیاڵی خنکاو و شاردراوە لە خەیاڵی ئازاد و بەڕەڵا باشترە. مەلاکان و سیاسیەکان پێیان وایە ئەم شارە بەم ڕوخسارە بێ خەیاڵ و شەرمن و کۆنەیەوە کەمتر وەسوەسەی خراپ و خولیای حەرام دروست دەکات. بەڵام من دەزانم خەیاڵ نامرێت. وەک ژێرپەنجەیەکی بەد و بێ دەرمان لە ژێرەوە گەورە دەبێت و گەورە دەبێت. من دەویست هەموو خەیاڵبازەکان بکڕم و بیانناسم. بیانکەم بە دۆست. گەر سەریشی نەگرت لەسەر زەوی بیانسوڕێنمەوە. لەسەر زەوی بیانسڕمەوە. من بووم ڕۆژێک ئەو سێ پیاوە دڵسۆزەم نارد کارخانەی مافوورەکەم بۆ بکڕنەوە. سێ کەس لەوانەی دەزانم لە سەوا و مامەڵەدا دەستکراوە و لێزانن. سەرسەختی ئەو خاوەن کارخانەیە، کارخانە بەدبەختە تووشی بەڵای گەورەی کرد. من لەگەڵ کوشتندا نیم. تا نەگەمە بەردەم یەکێک وەک بارگیرێکی چەمووش سەرسەختی دەنوێنێت. نا، لەگەڵ کوشتندا نیم. بەڵام کە گەیشتە ئەوەی یەکێک وەک بارگیرێکی چەمووش سەرسەختی بنوێنێت، ئیتر ڕەحم لە دڵمدا نامێنێت و خۆم بۆ جڵەو ناگیرێت و ناکرێت و شتی خراپم لێ دەوەشێتەوە. تا دواجاریش کە عەبدولقادری نیا هەر نەیویست پەڕە و پەیمانی فرۆشتنی کارخانەکە مۆر بکات، من لە بەردەمیدا دەستم کرد بە گریان و ویستم بەری دەم، چونکە وەک کەسێک ڕێزم بۆ ژیانی مەخلوقاتەکانی تر هەیە. دەمەوێت بە ئاسوودەیی لە وڵاتێکی قایم و ڕێکدا بژیم، کوردستانێکی ئارام بۆ هەموومان. ئەوەیە ئومێدی من. لەبەرئەوە ڕۆژێک لە ڕۆژان نەمویستووە کەس بمرێت، مرۆڤ مادام زمان و پارەی هەیە واتە دەتوانێت هەموو شتێک بێ کوشتن بباتەوە. واتە دەتوانێت هەموو شتێک بێ کوشتن بباتە ڕێوە. مرۆڤ تا ئامادە بێت پارەی زۆرتر سەرف بکات کەمتر پێویستی بە چەقۆ و تفەنگ هەیە. هیچ شتێک وەک پارە مێژووی لە توندوتیژی زیاد پاک نەکردۆتەوە. بەڵام هەراوهوریای شەریکە بێ مێشکەکان، دەنگەدەنگی هەندێک لەوانەی لە دەفتەری سیاسی ئاگاداری مەسەلەکە بوون، ترس لەوەی قسەکان بە جۆرێک بکەونەوە جەنابی سەرۆک لەکەدار بێت، ئەوانە قادری نیایان کوشت و لەو گۆڕستانە نهێنیەدا ناشتیان. بەر لەوەی کار لە کار بترازێت دوا هەوڵم لەگەڵ قادری نیادا دا و بێسوود بوو. پێم گوت ئێستا خوێنی خۆت لە گەردنی خۆتە. من هەموو شتێکم لەگەڵدا کردی. لەو ساتەدا کە قادری نیایان کوشت، سێ پیاوە دڵسۆزەکەی من سووک و هەرزان کارخانەکەیان لەو ژنە سەرسپییە مەکربازە کڕییەوە کە دوای مردنی پیرەمێردەکەی مێردی، عەقڵیش و خەیاڵیشی لەدەست دابوو. بەڵام دەردی ڕاستەقینەی من ئەو کات دەستی پێ کرد کە تریفەیا بەحری لەو کارخانەیە هەڵهات. وەک جانەوەرێکی وریا بە هەر داوێکی دوور و نزیک، وەک باڵدارێکی گەوی کە لە دوورەوە ڕاشێوەی ڕاوکەر و نەیار دەخوێنێتەوە، بێ ئەوەی تۆزێک بوەستێت خۆی لەو کارخانەیە کێشایەوە. دەبایە تەواوی دنیا بە دوایدا تەی کەم. هەرچەند مردنی قادری نیا دەستەکانی شل کردم، لە بەردەم سەرۆکدا گریام. بەڵام پێویست بوو تریفەیا بەحری بدۆزمەوە. دەبوایە دایبنێم و بیبینم. بە چ خەیاڵێک و بە چ هێزێک دەتوانێت ئەم موعجیزاتانە دروست بکات؟ شەوێک چووم بۆ لای عەتار لێی پاڕامەوە تریفەیا بەحریم بۆ بدۆزێتەوە. خەڵاتی گەورە و تەماعی قورسم خستە بەری. دەمزانی ئەو هەموو شتێک دەکات. پێم گوت توندوتیژی و ڕق و بێڕەحمی نەبێت هەموو کارێک بکە. من کە کارخانەکەم کڕی مەبەستم کڕینی خەیاڵەکانی تریفەیا بەحری بوو. ئیشەکەم بەو ئامێرە بێ ڕۆح و قاڵی بافە بێ بەهرانە نەبوو کە لەسەر کەتەلۆگی ئامادە ئیشیان دەکرد و بێ خەیاڵ مافووریان دەچنی. چەند هەفتە من و عەتار عەوداڵی دۆزینەوەی ئەو کچە بووین کە وەکو ئاسمان هەڵیکێشێت کە وەک ئاسمان هەڵیکێشێت و زەمین قووتی بدات ون بوو. هیچ جێگایەک نەما بۆی نەگەڕێین و نەماندۆزیەوە. عەتار شەهریاری شووشەیی بەکار هێنا و نەگەیشتە هیچ. عەتار شەهرەیاری شووشەشی بەکار هێنا و نەگەیشتە هیچ. ڕۆژێک کە زانیم تریفە بەحری لە کوێیە، من ئیدی کارخانەی مافوورەکەم فرۆشتبوو. بەڵام لەگەڵ ئەوەشدا هێشتا وەک شێت بەدوای کڕینی خەیاڵی ئەوه بووم. من بەردەوام لەسەر نەخشەیەکی ورد دەڕۆیشتم. دەمویست هەموو خەیاڵ و خولیای ئەم شارە دواجار بێت دواجار بێن و بڕژێنە ئەو نەخشەیەی منەوە. بەردەوامیش دەمگوت. ئەی خوای مەزن لە چاکە و لە خراپە پشتم بە پشتم بە و کۆمەکم بکە. حەسەن تۆفان و مورتەزای شەیتان سەرەتای هاوینی 2004 سەرەتای هەشتاکان سەرەتای ئیش کردنم بوو وەک گەنجێکی چالاک لە شانەکانی ئیغتیالاتدا. ئەوکات تاریکی و تەمومان و نهێنی قیبلەگای من بوو. لەو سەردەمەدا زۆر سەرنجی ڕوخساری پیاوکوژەکانم نەدا. دەبێت ڕاستی بڵێم، ئەوکات ڕوخساری مرۆڤ شتێکی گرنگ و سەرنجڕاکێش نەبوو. ڕوخسارەکان وەک یەک و بێ سیحر و بێ جیاوازی بوون لەلام. لەگەڵ تێپەڕینی زەماندا پتر لە دەموچاوی هاوڕێ کۆنەکانم ڕادەمام. خەڵکانێکیان تیادا بوو بە کردەوە خوێنڕێژ و بە ڕوخسار وەک فریشتە وەها بوون. هێندێکیشیان بە هەردوو ڕووکاردا دیمەنێکی ترسناکیان هەبوو. من خۆم لە هیچیان نەدەچووم. غەزەلنووس پێی دەگوتم من پیاوکوژێکی خەیاڵیم. لەگەڵ ناسینی غەزەلنووسدا ئەو هەوڵە سەیرانەی ئەو بۆ پاککردنەوەی ڕۆحم دەستی پێ کرد. سەرەتا من تەنیا گوێم لەو غەزەلانە دەگرت کە لە هەزارباخدا بۆ سەبری دەخوێندنەوە. شەوان کە ڕووم لە نێو ئەو گوڵزارە دەکرد، لە نابەینی پێچاوپێچە ئاڵۆزەکاندا ئاڵۆزەکانی باخدا خۆم حەشار دەدا و لە ناو ئەو بۆ عەترە زۆرەدا بە نهێنی گوێم لە غەزەلەکانی دەگرت. گوێگرتن لە غەزەلنووس وەک سەفەرکردن وابوو بۆ سەردەمە کۆنەکان. بۆ ڕۆژگارێک باخات نرخی نەبوو. شیعر بە مەبەستی لالەزارەکاندا نەدەخوێنرایەوە. شیعر بە مەستی لە لالەزارەکاندا دەخوێنرایەوە. شاعیران بەهای گوڵیان دەزانی. کە لەو باخەدا گوێم لەو شیعرانە دەگرت، ئارەزووێکی سەیرم بۆ شەراب و مەی تیا دروست دەبوو. مرۆڤ وای لێ دەهات بە مەستییەوە بۆ مەستی بگەڕێت. شەوان کە هێدی هێدی لە بەرەبەیان نزیک دەبووینەوە، لە پەناگای خۆم دەهاتمە دەرێ و وام دەردەخست تەنیا پیاسەی ڕێکەوت بۆ ئەو کوچەیە هەڵیگرتووم. غەزەلنووس لەو باوەڕەدا بوو ئەو دە ساڵەی من لە شانەکانی ئیغتیالاتدا گوزەراندوومە ساڵی خەیاڵین. ساڵگەلێکن بۆ ئازاردانی خۆم دروستم کردوون. من هیچ نیم جگە لە پیاوکوژێک بە خەیاڵ. ئەو خولیایە سەرەتا شێتی دەکردم، بەڵام غەزەلنووس باوەڕی وابوو کە من لەم باخەدا حەقیقەتی خۆمم دۆزیوەتەوە و نابێت ونی بکەم. بە بڕوای ئەو من بە درێژایی ژیانم گوڵاوساز بووم. هەرچی حیکایەتی کوشتن و خوێن و دڵڕەقی هەیە لە ئاوازی نیوەیەکی خەیاڵکرد و شەڕانگێزی منە کە تەنیا ئازاری نیوە باشەکەم دەدات. من ڕۆژێک وەک شێت چووم بۆ لای شبر و داوای کۆمەکیم لێ کرد. ئەو کات شبر هیچی دەربارەی غەزەلنووس نەدەزانی. پێم گوت، شبر، وەسوەسەیەک لە دڵمدایە، دەبێت بۆتی بدرکێنم. من هەندێ جار وا هەست دەکەم هەرگیز پیاوکوژ نەبووم. وا هەست دەکەم ئەو دە ساڵە تەنیا خەیاڵ بوون. من لەو دە ساڵەدا دەستم بۆ ڕۆحی هیچ ئادەمیزادێک نەبردووە. هیچ کەسێکم نەکوشتووە. هەرچی شتێک لە دڵمدا هەیە تەنیا خەیاڵە. خەیاڵە و هیچی تر. منیش هیچ نیم جگە لە پیاوکوژێکی خەیاڵی. شبر قسەکانی منی لا سەیر بوو. گوتی، حەسەنی بیزۆ، مرۆڤ ناتوانێت ڕابردووی خۆی بگۆڕێت. دەتوانێت دژی بێت، بەڵام ناتوانێت تەواو بیسڕێتەوە. لەگەڵ ئەوەشدا بیرۆکەی ئەوەی من پیاوکوژێکی خەیاڵیم، هانی دەدام بە ئاراستەیەکی دی بڕۆم. لە ڕاستیدا هیچ کات تا سەر نەمدەتوانی لەگەڵ ئەو قسانەدا بڕۆم. ماوەیەک شەوانە ئەو دەمانچە کۆنەم دەردەهێنا و سەیرم دەکرد. ئەو دەمانچەیە مایەی دڵنەواییم بوو. هەمیشە دوا بەڵگەی دەدامێ کە من پیاوکوژێکی ڕاستەقینەم. هێند سووک و سادە و دۆستانە لە دەستمدا بوو، وەک ئەوە بوو بیری پەنجەکانم بکات. من تێنەدەگەیشتم خەزەلنووس چۆن ئەو هەموو ڕەحم و بەزەیی و خەیاڵ و ئەڤینەی کۆ کردۆتەوە. من نەمدەتوانی وابم. نەمدەتوانی دنیا و باخچە و ڕووناکی و ئەستێرەم وەها خۆش بوێت. کەسێک بوو هەموو شتێکی ئەم دنیای بە هێزێکی بێوێنەوە خۆش دەویست. من ئەو ماوە درێژەی گوێم لە دەنگی دەگرت، تێدەگەیشتم کە تین و تاوی غەزەلەکانی تەنیا لە مانا و شێوەی بەیتەکاندا نییە، بەڵکو لە ڕاستگۆییە قووڵەکەیەوە سەرچاوە دەگرێت. بەڵکو لەو ڕاستگۆییە قووڵەوە سەرچاوە دەگرێت کە لە دڵیەوە هەڵدەقوڵا. هەندێ جار وام دەزانی یەکێک لە ئاسمانەوە قسەم لەگەڵدا دەکات. یەکێک لە هەرە دوورترین جێگاکانی ئاسمانەوە. دواتر زانیم زۆربەی ئەوانەی گوێیان لە غەزەلنووس دەگرت بێ ویستی خۆیان سەیری ئاسمانیان دەکرد. زۆر جار کە بەو باخەدا دەگەڕاین باوەڕم دەکرد کە غەزەلنووس ڕاست دەکات، من پیاوکوژێکی خەیاڵیم. شەوێک وام هەست کرد شبریش پیاوکوژێکی خەیاڵییە، ئەویش وەک من کوشتەی وەهمەکانی خۆیەتی. گەرچی من چەندین جار گوللەکانم لەسەر جەستەی بینیبوو، گەرچی من چەندین جار جێ گوللەکانم لەسەر جەستەی بینیبوو، بەڵام دەمگوت هەموو ئەوانەش جێ گوللەی خەیاڵین. دوای ونبوونی لاشەکەی موڕاد جەمیل، ژیانم لە نێوان هەزارباخ و پێدەشتە تاریک و شەقامە ساردەکانی شاردا دابەش بوو. لەو کاتەوەی حیکایەتی ئەو کتێبە کەوتبووە کەلەمان، ئیشێکی زۆرم لەگەڵ ئەو دەفتەردارە چکۆلانەدا دەکرد کە پێویستیان بە نەخشە و پلانە وردەکانی من هەبوو بۆ ئەوەی بێ ترس بگەنە شوێنی مەبەست و بگەڕێنەوە. ئەوکات بۆ سۆراخی باڕۆنەکان و بە ئومێدی بینینی جەعفەری مەغۆلی هەفتەی دوو شەویش لەگەڵ شبردا دەچووین بۆ یانەی پیاوکوژە بێ ئیشەکان. شەوێکیان لە حەوشی یانەکەدا لەگەڵ دوو دۆستی دێریندا قسەم دەکرد. لە پشتەوە گوێم لە دەنگێک بوو گوتی، ئۆی خوایە چەند بەستەزمانە، چ بێکەسە! قەسەم بە تامی مەی هێندەی خواردۆتەوە لە زەوی بڕاوە. قەسەم بە زرنگەی جامی بادە ئاگای لە خۆی نییە. با پێکڕا دوعای بۆ بکەین خودا ڕەحمی پێ بکات و بێتەوە هۆش خۆی. هەمان ئەو دەنگە بوو کە چەند شەوێک پێشتر لە پێدەشتەکەدا دڵنەوایی گەنجەکەی دەدایەوە. شێوەی قسەکردنی هێند تایبەتی و سەیر و بێباکانە بوو، دەم و دەست ناسیمەوە. دڵنیا بووم هەڵەم نەکردووە. ئەو بوو. هەمان ئەو پیاوەی کە لە تاریکیدا سوێندی بە دەنگی بولبول و عەندەلیبەکان دەخوارد. کە ئاوڕم دایەوە پیاوێکی باڵابەرزم بینی لە دەستێک جلی کوردیدا، جووتێک سمێڵی ناڕێک و بژی هەبوو. برۆ ئەستوورەکانی برۆی هەندێک لە پیاوکوژە دێرینەکانی هێنایەوە یادم. شبر بە ئەسپایی پێی گوتم، ئەوە مورتەزای شەیتانە، یەکێکە لە ترسناکترین خزمەتکاری باڕۆنەکان. پەیوەندییەکی تایبەتی لەگەڵ ئەو ڕەحمان نەجیبدا هەیە کە ئێستا بە باڕۆنی پۆرسەلان دەناسرێت. بارۆنی پۆرسەلان بازرگانێکی گەورەی شووشە بوو. بیرۆیەکی لە تاران و بیرۆیەکی دیکەی لە دوبەی هەبوو. لە حیزبدا پلەی زۆر بەرز بوو. بە کۆمەکی کەسانی وەک مورتەزا و بە یارمەتی ئەو تۆڕە گەورەیەی لە نێو حیزبدا چنیبووی، تەواوی بازاڕی شووشەی لە وڵاتدا داگیر کردبوو. بازرگانە بچووکەکانی پلیشاندبۆوە. بە لێدان و هەڕەشە و مەرجی قورس یەکە یەکە دەری کردبوون. هەر کەسێک بە مەرجەکان و دەستوورەکانی ئەو ڕازی نەبایە، بە شێوازی خۆی ڕازی دەکردن. سەیرم لێ هات کە شبر گوتی، مورتەزا دۆستێکی نزیکی جەعفەری مەغۆلییە و جەعفەر یەکێکە لە پشت و پەنا گەورەکانی ئەم پیاوە. بە وردیش باسی ئەوەی کرد کە گومانێکی زۆر دەکرێت کە مورتەزا لە پشت هەندێک لەو ژنکوژانەوە بێت کە بەردەوام لەم شارەدا ڕوو دەدەن. مورتەزا لەگەڵ ڕووخۆشیەکەیدا شتێکی ترسناک لە دەنگ و نیگا و سەیرکردنەکانیدا هەبوو. گەرچی قسەی خراپ لە دەمی نەهاتە دەرێ نەدەهاتە دەرێ، گەرچی پێدەکەنی، بەڵام نەیدەتوانی لەو دێوەزمە و دەعجانێکی نەیدەتوانی لە دێوەزمە و دەعجانێکی سامناک نەچێت. بە قسەی شبر، مورتەزا سەرەتا ئەکتەرێکی شانۆی سەرکەوتوو بووە، دواتر لە سەردەمی دیکتاتۆردا لەسەر ئەوەی کۆمەکی بە هاوڕێیەکی کردووە ژنەکەی خۆی بە چەقۆ بکوژێت، شەش ساڵ چۆتە زیندان. دوای بەربوونی بەهۆی خزمایەتی باڕۆنی پۆرسەلانەوە لە شەوانی ئەم یانەیە تاریک و سەیرانەدا کە خراپترین مەخلوقاتی ئەم شارەی کۆدەکردەوە، لەناو دووکەڵی جگەرە و بۆنی عەرەق و. هەناسەی شەراباوی ئەم پیاوانەدا کە شەو و ڕۆژ باسی پارە و ئافرەت و بەرپرسە باڵاکان و شەڕی ناو باڵەکانی حکومەت و حیزب دەکەن، ڕێگا دەگرێت و شوێنی خۆی دەدۆزێتەوە. ئێستا هەمووان وەک سەگی تایبەتی باڕۆنی پۆرسەلان سەیری دەکەن. ئەو کات مورتەزا لە ناو گرووهی بلیارددا زۆر دەردەکەوت و سەروکارێکی زۆری لەگەڵ ئەواندا هەبوو. بۆ ئەوەی بزانن گرووهی بلیارد چییە، دەبێت شتێکی کەم لەو دابەشبوونە ناوەکییەی ناو ئەو یانەی حاڵی بین. ئەو ماوەی من ژیانی نێو ئەو ئادەمیانەم لە نزیکەوە بینی، هەستم کرد لە ناو یانەکەدا جۆرە دابەشکردنێکی نهێنی کار هەیە. جۆرە ڕیزبوونێک لە بەرزەوە بۆ نزم لە گۆڕێیە. بچووکترین و نزمترین تاقم گرووهی خەسیوەکان بوو. ئەوانە زۆربەیان خزمەتکار و ئیشکەر و پاسەوان و ڕۆژنامەنووس و هەواڵدزی بەردەستی میرەکان و بارۆنەکان بوون. هەر کەس تازە تێکەڵ بە یارییەکە ببوایە، لە پلەی خەسیوەوە دەستی پێ دەکرد و کەمە کەمە بەرەو سەرەوە سەر دەکەوت. شبر گوتی، حەسەنی پیزۆ، یەکەم جار کە مرۆڤ دەچێتە ئەو گرووپەوە، لەوێدا بە کارێکی ورد و نەشتەرکارییەکی زیرەک عەقڵ و خەیاڵ و ڕەحمی دەخەسێنن. دواتر پلەیەک و ناوێکی دەدەنێ. ئەو پلەیە مەرجی هەموو سەرکەوتنەکانی دواترە. لەوان باڵاتر و گرنگتر گرووهێک بوون ناویان گرووهی ڕازیانە بوو. ناوەکە سەرەتا بۆ من بێ مانا و سەیر بوو. دواتر تێگەیشتم ئەو گرووپە ئیشیان ئەوەیە بە دوای بیرۆکە ئەو بیرۆکە سەیر و خولیا ڕەشانەدا بگەڕێن کە لە بازاڕدا سەر هەڵدەدەن. سەروکاریان لەگەڵ هەندێک خەڵکیشدا بوو لە دەرەوەی سنوور. ناوی کاڵای سەیر و سەمەرەیان بۆ دەناردن. خۆیان پارەدار نەبوون، بەڵام دراو لە هەر دەرگایەکەوە بهاتبایەتە ئەم وڵاتە دەیانزانی. گوێیان هەڵدەخست، بۆنیان دەکرد. هێندەی بیانزانیایە هەر کەسێک بیرۆکەیەک یان پڕۆژەیەکی ناوازەی هەیە، بە پەلە هەوڵیان بۆ بارۆنەکان دەهێنا و بە پەلە هەواڵیان بۆ بارۆنەکان دەهێنا و ئەوانیش بە کۆمەکی کۆمەڵێک گرووپی بچکۆلە لە ژێر گوشاری هەڕەشەدا یان دەبوونە شەریک یاخود تەواوی پڕۆژەکەیان داگیر دەکرد. لەبەرئەوەی بەردەوام لە بازاڕدا بوون، بۆنی کاری و زەنجەفیل و بەهارات و ڕازیانەیان گرتبوو، ئیدی ئەو ناوەیان بەسەر دابڕابوو. گرووپێکی دی هەبوو ناویان تیپی بلیارد بوو. ئەو گرووپە یەکێک بوو لە ترسناکترین تاقمەکانی یانەکە. ئیشێکی سەیر و ئاڵۆزیان هەبوو. نرخیان بەرز دەکردەوە و دەیانشکاند، پارەیان باڵا دەفڕاند و نزمیان دەکردەوە. نرخی موڵک و عەقاراتیان دەگۆڕی. بە پلان و بەرنامە بەهای شوێنیان دەشکاند و بەرز دەکردەوە. نرخی بەنزینیان دەگۆڕی، نرخی ئوتومبێلیان دەشکاند، سنووریان دەبەست و دەیانکردەوە. یەکێک بوون لە هەرە بەهێزترین کەسانێک کە ڕاستەوخۆ فەرمانیان لە دەفتەری حیزب و ئەندامە باڵاکان و باڕۆنە زۆر زۆر گەورەکانەوە وەردەگرت. شبر پێی گوتم، زۆربەی ئەوانەی دەبن بە بەرپرسی گەورە، دەبن بە بەڕێوەبەری گەورە، بە ئەندامی ئەنجوومەنە جۆربەجۆرەکان، بە فەرمانبەرانی دەستڕۆیشتوو لێرەوە دەست پێ دەکەن. لەم گرووپەوە دێنە دەرێ و دواتر بە پێی توانایان تا پلەی وەزیری بەرز دەبنەوە. ئەمانە هەموو وڵات وەک سەرمێزێکی بلیارد تەماشا دەکەن. ئارەزوویان لە هەر تۆپێک بێت لێی دەدەن. هەموویان بە جۆرێک لە جۆرەکان کۆمەڵێک تۆپی چکۆلانەی سەر مێزی ئەوانین. هەموومان بە جۆرێک لە جۆرەکان کۆمەڵێک تۆپی چکۆلانەی سەر مێزی ئەوانین. ئەم تاقمە ئێواران کە دەهاتن بۆ یانەکە ویقارێکی زۆریان دەنواند. وەک سیاسەتمەدار ڕەفتاریان دەکرد. مرۆڤ بەخیلی بە حیشمەت و هەیبەتیان دەبرد. بەڵام دواتر هێندەیان دەخواردەوە میزیان دەکرد بە خۆیاندا و دەڕشانەوە. بەڵام سەیر بوو بەلامەوە ئەم پیاوانەی بەردەوام بۆنی میز و جگەرە و عارەقیان لێ دەهات دەتوانن ڕۆڵێکی وەها گرینگیان لە حوکمکردنی ئەم شارەدا هەبێت. زۆر جار مورتەزا لەسەر مێزی ئەوانە دادەنیشت. هەندێ شەو کە مەست دەبوو دەچووە سەر مێزەکان و سەمای دەکرد. هەندێ جاک دەمبینی دیمەنی ئەو شەوەم دەهاتەوە یاد. ئەو وشانەم دەهاتەوە بەر گوێ کە لە تاریکیدا بیستبووم. بەردەوام بە دوو چاوی حەپەساوە تەماشام دەکرد. زۆر جار دوور بە دوور سەیری یەکتریمان دەکرد و بۆ یەکتر پێدەکەنین. من نەمدەزانی ئاخۆ منم چاودێری ئەو دەکەم یاخود ئەوە چاودێری من دەکات. شەوێکیان هەستم کرد مورتەزای شەیتان لێم دەڕوانێت. دڵنیا بووم ترسێکی بێوێنە لە چاوانیایەتی. لەو شەوەوە هەستم کرد لێم هەڵدێت و تەماشام ناکات. بەڵام چۆن واشەیەک بۆ کەروێشکێکی بچووک و ترسنۆک دادەبەزێت، ئاوها دوای کەوتم. لە یاری و نواندن و خۆ ڕەنگکردنەکانی نەترسام. وەک چۆن یەکێک بە دوای ڕەنگی ڕاستەقینەی حەربایەکدا ڕابکا، وەک چۆن یەکێک بە دوای ڕەنگی ڕاستەقینەی حەربایەکدا ڕادەکات، دوای کەوتم و هەموو ئومێدم ئەوە بوو وای لێ بکەم ڕەنگی ڕاستەقینەی ڕۆحی خۆی بنوێنێت، خۆی ببینێت، وای لێ بکەم هەست بکات. ئەویش تۆپێکی بلیاردە. تۆپێک ئەم جارە من لە دوورەوە دێم و خۆمی پیا دەکێشم. گەڕانەوەی عەتار. ئەو کاتەی غەزەلنووس و تریفەیا بەحری بۆ خەڵکانێک دەگەڕان لە ئامادەکردنی درێژترین کتێبی مێژوودا کۆمەکیان بکەن، گەلەک مەخلوقاتی ناوازە هاتنە ژیانیانەوە. سەرەتا ئەو دوو برایە لە ژیانیاندا دەرکەوتن کە لە هەرێمێکی دوورەوە هاتبوون و دەیانگوت بە دوای ئیلهامێکدا دەگەڕێن درێژە بە ئیشەکانیان بدەن. دوای گەیشتنی درێژ دوای گەشتێکی درێژ بە ناوچەکانی باکووری خۆرهەڵاتدا ڕوویان لەم شارە کردبوو. توانایەکی گەورەیان هەبوو زەویە وشک و خاکە بەیارەکان سەوز بکەن. دوو برا بوون ماوەیەک لە هەر کێڵگەیەکدا بمانایەتەوە دەیانکردە لالەزار و سەوزەوار. پیاوانێک بوون هێزێکی سیحریان لەسەر لەسەر سروشت هەبوو. لە هەر جێگایەکدا بوونایە دەبوو بە باخ. لە سەرەتای نەوەدەکانەوە بەشداری ئاوەدانکردنەوەی گەلێک گوندیان کردبوو. هەر وەرزە و لە گوندێکدا نیشتەجێ دەبوون. ئیشیان ئەوە بوو بە سۆز و موحیبەتەوە سەیری کێڵگەکان بکەن، سەیری درەختەکان بکەن، گیا و گوڵ بە نیگا بلاوێنن بۆ ئەوەی سەوز ببنەوە. هەمیشە چەند هەفتەیەکی پێدەچوو تا بەری نیگاکانی خۆیان دەبینی، بەڵام چاویان هەڵەی نەدەکرد و بەرهەمیان مسۆگەر و دابین بوو. یەکێکی نەناسراو ئەو برایانەی ناردبوو بۆ لای غەزەلنووس تا ئیلهامی زیاتر وەرگرن، تا لەوێ نیشتەجێ بن و لە گوند و کێڵگە و مەزرا وێرانەکانی قەراخ شارەوە دەست بە سەوزکردنەوەی دنیا بکەن. کە لە حەوشەکەدا دەرکەوتن، کەمێک ماندوو و چەپەڵ دیار بوون. ڕیشهاتوو و سەرگەردان دەیاننواند. غەزەلنووس و تریفە پێشوازییان کردن. گەرماویان بۆ ساز کردن و لەسەر سفرەی خۆیان دایان نان. غەزەلنووس شیعری خۆی بۆ خوێندنەوە و بە غەزەل هێز و تین و تاوێکی تری پێ بەخشین. ژوورێکی جەبەکیان دانێ و لێ گەڕان خۆیان بکەنەوە و جلی سەرکار و نێو باخ بگۆڕن و پشوو بدەن. هاتنی ئەو دوو برایە بە جۆرێکی کتوپڕ ژیانی غەزەلنووس و تریفەیا بەحری پڕ کرد. ڕۆژانێکی زۆر هەر چواریان پێکەوە لە دەشتاییەکان و گوندەکان و مەزراکانی نزیک شاردا ون بوون. بۆ باخی بێ حاسڵی جووتیاری هەژار و کێڵگەی بێ بەری خەڵکانی بێ دەرەتان دەگەڕان سەوزی بکەنەوە. لەو ڕۆژەوە برا سەوزەکان کە هەمووان بە برایانی دولبەر دەیانناسین، هەر کات لە سەوزکردنی باخێک دەبوونەوە دەگەڕانەوە بۆ لای غەزەلنووس. ماوەیەک پشوویان دەدا و پیاسەیان دەکرد و بە شاردا دەگەڕان، گوێیان لە غەزەل دەگرت و وزەی نوێیان دەکردە بەر ڕۆحیان. لەو سەردەمەدا غەزەلنووس و تریفە بەحری هەستیان کرد هاوڕێی زۆر قەشەنگیان هەیە، لە زۆر شوێنی دنیاوە دۆست ڕوویان تێدەکات. سنووری ئیمپڕاتۆریەتە خەیاڵیەکان بێوێنە گەورە دەبێت. غەزەلەکان لە هەموو شوێنێکی شار و هەرێمە نزیکەکانەوە خەڵکیان ڕادەکێشا. لەو ماوەیەدا خانووەکەی تریفیا بەحری بووبوو بە یەکێک لە سەنتەرە گرینگەکانی حەشاردانی ژنان. بە ڕووکەش نیشتەجێی ژن و مێردێکی تەمەندار بوو. بەڵام لە ژێرەوە پەناگەی هەندێک لەو خانمە ڕاکردووانە بوو کە جێگایەکیان نەبوو خۆیانی تیا بگرنەوە. لە یەکێک لە ڕێکخراوە سەربەخۆکانی ژنانەوە. کیژێک بە ناوی نەورەسی گوڵسۆلاف کرابووە سەر کار و نهێنپاریزی ئەو ماڵە. کچێکی باریکەلەی نەشمیل بوو بە قژێکی کاڵ و جووتێک چاوی گەشەوە. تریفەیا بەحری بۆ یەکەم جار ماجیدی گوڵسۆلاڤی لە ماڵی ئەودا بینی. نەورەس و ماجیدی گوڵسۆلاڤ خوشک و برایەکی ناکۆک بوون و لەگەڵ دایکێکی ڕووخۆش و دەم بە خەندەدا دەژیان. کچ و دایکەکە ماجیدیان وەک شتێکی بێ سوود سەیر دەکرد کە هەموو کاتی خۆی لە سەیرکردنی فیلم و دروستکردنی نەخشەیەکدا دەباتە سەر کە نە مانای هەیە و نە کۆتایی. برایەکی دیکەیان هەبوو دەمێک ساڵ بوو لە سکۆتلەندا دەژیا. مانگانە بە پۆستێکی تایبەت کۆمەڵێک فیلم و گۆڤاری ئینگلیزی تایبەت بە سینەمای بۆ ماجید دەنارد. خێزانێکی کەمدەرامەت بوون، بە خانەنشینییەکی کۆنی باوک و بە مووچەیەکی کەمی نەورەس و کۆمەکییەکی بچووکی برا ئاوارەکەیان دەژیان. ماجیدی گوڵسۆلاف جگە لەوەی خۆی وەک لۆردێکی ئینگلیزی دەگۆڕی و پیاسەی دەکرد، کارێکی دی نەبوو. بە درێژایی ژیانی بێ ئیش بوو. تا ئەو کات هاوڕێیەکی نەبوو. کوڕێکی بێکەس لەوانەی مرۆڤ هەمیشە بە تەنیا دەیانبینێت. کە تریفەیا بەحری بۆ یەکەم جار چووە ماڵی نەورەس، ماجید هێند نەبوو دەستی کردبوو بە وانەدادانی ئەو منداڵە کوێرانە. هەر لە سەرەتاوە تریفە گوڵزۆلاڤی وەک کوڕێکی کەمێک بەدهەوا و خۆویست هاتە بەرچاو کە لەگەڵ هەموو خراپییەک لەگەڵ هەموو خراپییەکیدا شتێک لە ناسکی و سیحریشی تیادایە. کوڕەکە هەر لە بۆشناخی و ویقاریدا زیادەڕەوی نەدەکرد، بەڵکو جۆرێک لە کاریزما و هێزی نهێنیشی تیادا بوو کە مرۆڤ ئاسان تێنەدەگەیشت لە چیەوە سەرچاوەیان گرتووە. دوای چەند هاتوچۆیەکی دۆستانە نەورەسی گوڵسۆلاڤ و تریفەیا بەحری بوون بە دوو دۆستی دەستەخوشکی دڵسۆز و بەوەفا بۆ یەک. دوو کچ دەیانتوانی هەموو نهێنیەک لای یەکتری بدرکێنن و ڕازەکانی قووڵایی دڵی خۆیان بۆ یەکدی باس بکەن. ڕۆژێک تریفە و نەورەس دەرگای ژوورە داخراوەکەی ماجیدیان کردەوە. لەودیو ئەو دەرگایەوە تریفە دنیایەکی تری بینی. هێندەی چاوی بەو نەخشە سەیرەی ماجید کەوت، تووشی جۆرێک سڕبوون هات. ماجید درێژترین نەخشەی خەیاڵی دنیای لەسەر دیوارەکانی ئەو ژوورە دروست کردبوو. نەخشەیەکی ئەبەدی و بێکۆتا بوو کە دەکرا تا هەتا هەتایە پڕ بکرێت لە شار و گوند و دەشت و دەری خەیاڵی. ناوی جێگاکانت هێند سەیر و شاعیرانە بوون، تریفەیان سەرسام کرد. خاکی بەور، بەحری گومان، ڕێگای خەون، شاری چاوەڕوانی، شاخی ئومێد، کەناری کۆتران، کەمانستان، پەروانەی شین، باخی خۆکوشتنی ئەستێرە، گۆمی سەوسەن، شارۆچکەی شکۆفە، جۆگەی غەم، باخی پڵنگ و دەیان ناوی سەیرتر. تریفە لە سەیرکردنی ئەو نەخشەیەوە تێگەیشت کە سەروکاری لەگەڵ مەخلوقێکی خەیاڵیدایە. مەخلوقێک کە دوور لە دونیا و بێئاگا لە هەموو بوونەوەرە خەیاڵیەکانی دیکە دەژی. ژوورەکەی لە پاڵ ئەو نەخشەیەدا پڕ بوو لە سەدەها فیلمی ڤیدیۆ و کتێبی ئینگلیزی و عەرەبی و کوردی کە بە فۆرمی کتێبخانەیەکی قەشەنگ ڕێک خرابوون. شوێنەکە بە جۆرێک پاک و شیک بوو مرۆڤ ئارەزووی دەکرد زۆرتر تیایدا بمێنێتەوە. کە خانمی تریفەیا بەحری لەو ژوورە هاتە دەرێ، دڵنیا بوو دنیایەکی تایبەتی و دەگمەن و نائاسایی بینیوە. نائاسایی بینیوە. لەگەڵ گەڕانەوەیدا بۆ ماڵ، چیرۆکی ئەو نەخشە سەیر و خەیاڵییەی بۆ خەزەنووس گێڕایەوە. گەنجێک کە نەخشەیەکی ناکۆتای جیهانێکی تر لەسەریایەتی کە سەرتاپای خەیاڵە. حیکایەتی ئەو نەخشەیە بە جۆرێک غەزەلنووسی ورووژاند، دەیویست هەر ئەو ساتە بڕوات و سەیری ئەو نەخشەیە بکات. ڕۆژێک دواتر تریفەیا بەحری بلبلی کوێری برد و لە قوتابخانە خەیاڵی ماجیدی گوڵسۆلافدا ناونووسی کرد. هەڵسوکەوتی گوڵسۆلاف لەگەڵ خانماندا بە جۆرێک پڕ ویقار و بەڕێز بوو، زیاتر سەرنجی خانمانی یا بەحری خانمی یا بەحری ڕاکێشا. وانەکانی گوڵسۆلاف سەفەرکردن بوو لەسەر کەشتییەکی خەیاڵیی بە خاکێکی ناکۆتا و نەبڕاوەدا. ئەو ڕۆژە کە بولبولی کوێر بۆ یەکەم جار چووە قوتابخانە خەیاڵیەکەی ماجیدی گوڵسۆلافەوە، تریفە وەک لەسەر ئاگر بێت چاوەڕوانی هاتنەوەی دەکرد. لەگەڵ گەڕانەوەی بولبولدا بە وردی هەموو حیکایەتەکەی پێ گێڕایەوە. بەڵام بولبول بە جۆرێک مەست و ورووژا بوو، نەیدەتوانی ئاسان هەموو شتێک بگێڕێتەوە. منداڵەکە بەڕاستی گەشتێکی ڕاستەقینەی بەسەر زەمینێکی تردا کردبوو. بۆ یەکەم جار هەستی دەکرد شتگەلێکی بینیوە کە لە تاریکی کوێریدا پێشتر نەیبینیبوون. بە وردی وەسفی هەندێک باخ و ئاو و لالەزاری دەکرد، باسی باڵداری خورافی و ئەسپی فرەسەر و ماری زمانزانی گێڕایەوە کە تەنیا لە دارستانە دوور و خاکە نەبینراوەکاندا هەن. ئەوە غەزەلنووسی پتر خرۆشان و زیاتر وای لێکرد بیر لە هاوڕێتی ماجید بکاتەوە. ڕۆژێک لە دەرگای پۆلە خەیاڵییەکەی ماجیدی گوڵسۆلاڤ ڕۆژێک لە دەرگای پۆلە خەیاڵییەکەی ماجیدی گوڵسۆلاڤدا دەرکەوت. گەلێک ئاسان لە زمانی یەکدی تێدەگەیشتن و زۆر خێرا بوون بە دۆستی یەک. دوای پیاسەیەکی درێژ، غەزەلنووس بۆ یەکەم جار هەندێک لە غەزەلەکانی خۆی بۆ خوێندەوە. مرۆڤ چەند بەدهەوا و لە خۆ ڕازی بایە، ئەو غەزەلانە شتێکی نهێنی و قووڵیان تیادا دەبزواند. کاریگەری غەزەلەکان لەسەر دڵی گوڵسۆلاڤ وەها گەورە بوو، لەوێدا دەستی کردە ملی غەزەلنووس و گوتی، بە کۆمەکی ئەم غەزەلانەی تۆ، دەکرێت سنووری نەخشە خەیاڵەکەی خۆم بێ ئەندازە گەورە بکەم. هەر ئەو ڕۆژە بێ وەستان و دوودڵی غەزەلنووسی بۆ بینینی نەخشە خەیاڵەکەی خۆی داوەت کرد. گوڵسۆلاڤ پێشتر دەرگای ژووری خۆی بۆ کەس نەکردبۆوە. هیچ کەس پێشتر بە ئاگاداری و ڕەزامەندی ئەو چاوی بەو نەخشەیە نەکەوتبوو. کەچی بۆ یەکەم جار لە ژیانیدا داوەتی غەزەلنووسی کرد و هەموو نەخشەکەی خستە بەردەم. جۆرە داوەتێکی وەها وەک بەستنی پەیمانێکی قووڵ و ڕاگەیاندنی هاوڕێیەتییەکی ئەبەدی وابوو. ئەو سەرزەمینەی گوڵسۆلاڤ دروستی کردبوو، سەدان جار لەو دەڤەرە خەیاڵیانە گەورەتر بوو کە غەزەلنووس بینیبووی. بەڵام غەزەلنووس دڵنیا بوو هەردووکیان بە چەند دارستان و پێدەشت و باخ و دەریاچەی وەک یەکدا تێپەڕیون. دڵنیا بوو خەیاڵ کیشوەرێکی ڕاستەقینەیە. هەموو ئەوانەی پیا گوزەر دەکەن زۆر جار هەمان شت دەبینن. بەڵام هەرگیز، هەرگیز ڕێکەوتی یەکدی ناکەن. دوای چوار ساڵ نەورەسی گوڵسۆلاڤ تریفەی جارێکی دی بردەوە بۆ ماڵی خۆی. بۆ ناو ئەو کچە پەژموردانەی بە نهێنی لە خانووەکەی ئەودا دەژیان. ڕۆژێک ئەو پێی خستە ئەوێ پڕ بوو لە بۆنی ئەشک، لە کچی وەک تارمایی، لە مەخلوقاتێک باوک و برا و مێرد بە خەنجەر و چەقۆ و چەکی دیکەوە بە دوایاندا دەگەڕان. کۆمەڵێک ئافرەت ئەم خانووە نهێنییە نەبێت، بستێک زەوی دی نەبوو بیانگرێتە خۆی. تریفە خۆی بە بەختەوەرترین کچی ئەم دنیایە دەزانی، کە توانیوێتی ڕۆحی ئەم بەدبەختانە ڕزگار بکات. کچێکی بێ هیوا و ترساو کە ئەم ماڵە دوا پەناگەیان بوو. ئیدی زوو زوو دەگەڕایەوە بۆ ناو ئەو کیژانە. هەندێک شەو لەگەڵیاندا دەخەوت. کۆمەڵێک بوونەوەری دیل بوون کە دەبایە تا هەتا هەتایە دیل بن. هەر لە یەکەم ڕۆژەوە تریفە کەوتەوە سەر خولیای ئەوەی دووبارە تەونێکی چنینی مافوور پەیدا بکات و ئەو کیژە دڵتەنگانە فێری قاڵی و مافوور چنین بکات. دڵنیا بوو ئەوە تاکە شتێکە بتوانێت لە ڕێگایەوە خۆشی و ئەوانی دیش خۆشی و ئەوانی دیش بەختەوەر بکات. نەوڕەسی گوڵسۆلاڤ سەیری لێهات کە بینی تریفە پاش ماوەیەکی زۆر کەم تەواوی ژێرزەمینی ئەو ماڵەی بۆ جۆرە کارێکی وەها ڕێک خستووە و ئامێرگەلێکی سادەی لەوێدا داناوە و کەرەستەی تەون و جۆڵایی دامەزراندووە و دەتوانێت هەر ئێستا دەست بە مافوورچنین بکات. ئەو وەرزە لە ساڵی یەکەمی سەدەی نوێدا ئارام و بێ دەردەسەر دیار بوو. دۆستی زۆر ڕووی دەکردە ماڵیان و ڕۆح لە بەرە خەیاڵیەکان هەردەم لە گەورەبووندا بوون. تریفە ویژدانی ئاسوودە و ڕۆحی پڕ لە شادومانی ئیش ئیشکردن بوو. ژیانی یاریکردن ژیانی یاریکردنی بەردەوام بوو لەگەڵ منداڵەکاندا. بە تەنگەوەهاتنێکی دایکانە بوو بۆ فێرکردن و پاراستنیان. شەوانەش بە سەعات لەگەڵ نەورەسی گۆسۆلافدا بە تەلەفۆن قسەی دەکرد. بەختەوەر بوو کە ژیانێکی پڕی هەیە. هەمیشە شتێک هەیە بیکات. بەڵام لەگەڵ ئەو هەموو دڵنیایی و ئاسوودەییەدا هەستی بە زیادبوونی ترسەکانی خۆی دەکرد. هەستی دەکرد بەردەوام جانەوەرێک بەدوایەوەیەتی و دەیەوێت پەلاماری بدات. شەوانێک کە لە حەشاری ماڵەکەی خۆی دەهاتە دەرێ و. دەیویست بگەڕێتەوە بۆ لای منداڵەکان. لە ڕێگای گەڕانەوەدا ئەو ترسە سەرەتایی و تاریکەی وەها زیادی دەکرد، دەبایە بە خێرایی خۆی فڕێ دادات خۆی فڕێ بداتە تاکسییەکەوە و بە پەلە بگەڕێتەوە. ترسەکە تەنیا بۆ خۆی نەبوو، بەڵکو وا هەستی دەکرد جانەوەرێک هەیە دەیەوێت منداڵەکانیش بخوات، دەیەوێت غەزەلنووس بخوات، دەیەوێت نەوڕەسی گوڵزۆلاڤ و کچ و ژنە ڕاکردووەکان هەمووی بخوات. ترسەکانی بەردەوام سروشتی سەیر و شێوەی پێشبینییەکی تاریکیان وەردەگرت. بەیانییەک وەک دەنگێکی ڕەش لە ناویدا هاوار بکات، هەستا و بە غەزەلنووسی گوت، دەبێت کتێبەکانی غەزەل بشاریتەوە. دەبێت کتێبەکانی غەزەل ببەیتە جێگایەک دەستی هیچ ئادەمیزادێک نەیگاتێت. دەبێت لەم ماڵە دووری بخەیتەوە. من خەوم بینیوە. تێئەگەیت؟ خەوم بەو کتێبانەوە بینیوە و دەسووتێن. خەوم بینیوە. دەبێت ئەو کتێبانە ببەیت بۆ شوێنێک لە خۆت زیاتر هیچ ئادەمیزادێک نەیزانێت. نابێت منیش بیزانم و نابێت هیچ کەسی دیکەش بیزانێت. داواکەی تریفە هێند سەیر و توند بوو نەدەکرا غەزەلنووس گوێی لێ نەگرێت. ڕۆژێک غەزەلنووس بڕیاری دا زۆربەی دەستنووسەکانی خۆی بگوازێتەوە بۆ جێگایەکی نادیار. بۆ شوێنێک ئەو کات جگە لە خۆی هیچ ئادەمیزادێک نەیدەزانی. بەڵام دوای چەند ساڵ لەو ڕۆژە دەرکەوت هەستەکانی تریفە بەحری چەند دووربین و ورد و تیژنیگا بوون. چوار ساڵ دوای شاردنەوەی کتێبخانەی غەزەل، لە کۆتایی ساڵی 2003 دا، چەند مانگێک بەر لە دۆزینەوەی لاشەکەی موڕاد جەمیل، عەتار بە خۆی و سەر و فەساڵە تایبەتییەکەیەوە دەرکەوت. ئێستا سەری زلتر و نیگاکانی چڵێزتر و غەمگینتر دیار بوون. ئێوارەیەک بێ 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 هیچ وادەیەکی پێشوەخت و ئاگادارییەکی پێشینە، توێتا تازەکەی خۆی لە بەردەکی ماڵی غەزەلنووسدا وەستاند و هاتە ژوورێ. پیاوێکی چکۆلانە و ڕیوەڵی تری لەگەڵدا بوو کە ساڵانێک لەمەوبەر شاگرد قەسابێکی لەڕ و نەخۆش بوو. ئێستا زیاد لە حەوت ساڵ بەسەر هەڵاتنی تریفەیا بەحریدا لە کارخانەی مافوورەکە تێپەڕیبوو. لەگەڵ ئەوەشدا بینینەوەی عەتار دڵی خانمی یا بەحری ڕاچڵەکاند. پێدەچوو عەتار زۆر شت بزانێت. دۆزینەوەی تریفە یا بەحری لەم ماڵەدا سەرسامی کرد. زەردەخەنەیەکی وەها پیس و بەمانای گرت، خانم یا بەحری ترساند و لە دڵەوە ڕایچڵەکاند. ئەو ڕۆژە تریفە یا بەحری تێگەیشت عەتار هەمیشە و هەمیشە تا مردن بە دوایەوەتی. غەزەلنووس لە مێژ بوو عەتاری نەبینیبوو. دوای وەرگرتنی دەرسیم تاهیر بە ڕێککەوت یەک جاری دی لای حوسنی خەیاڵ سڵاویان لە یەک کردبوو. بەڵام ئەو پیاوە چکۆلانەی هاودەمی ئەوی باش دەناسی. ئەویان خەسیو عەزیز بوو. لە شاگرد قەسابەوە هێدی هێدی سەرکەوتبوو تا بووبوو بە موڵک فرۆشێکی گەورە. خەسیو ئێستا لە بازاڕی عەقار عەقاراتدا هێرش و ڕمبازێنی خۆی هەبوو. بازرگانە گەورە و ڕاستەقینەکان حسابیان بۆ دەکرد. شارەزاییەکی بێوێنەی زەویوزار و کێڵگە و باغ و دەڤەرە کشتوکاڵیە گرینگەکان بوو. یەکێک بوو لەوانەی لە ژێرەوە پارە و پوولی لە بن نەهاتووی سیاسەتمەدارێکی گەورەی دەگێڕا. ئەو ئێوارەیە پێدەچوو بۆ کارێکی زۆر تایبەتی و گرنگ هاتبێتن. عەتار دەستی خستە سەر شانی غەزەلنووس و گوتی، غەزەلنووسی برام، مامۆستای گەورەی خەیاڵ، بە کارێکی گرینگ هاتووینەتە ماڵی تۆ، هیوادارم دڵمان نەشکێنیت. ئێمە ڕاسپاردەی پیاوێکمان پێیە کە نایەوێت ئاشکرا خۆی دەربخات. ئەم برا عەزیزەم کە ناوی عەزیز هاوشارییە، بەرپرسی موڵک و ماڵی ئەو پیاوچاکەیە. بە هیوای ئەوەی لەسەر نرخێک بگیرسێینەوە و بگیرسێینەوە کە هەمووان ڕازی بکات. عەتار لە ماوەی ئەو چەند ساڵەدا گەشەیەکی بێوێنەی بە دیپلۆماسیەتی کڕین و فرۆشتنی خۆی دابوو. تۆڕێکی تایبەت و نهێنی لە هەواڵگر و خەبەرناس پێک هێنابوو کە لە هێز و متمانەدا بەرتەقای دەزگا دەوڵەتییەکانی پۆلیس و ئاسایش دەبوو. وەک هەمیشە گوێ ئاونگەکانی تەڕ و سەرکەپووی دڵۆپێک عارەقی ڕەشی پێوە بوو. دەبایە لەگەڵ دەستپێکردنی مامەڵە و حساباتدا زوو زوو دەستەسڕێک دەربهێنێت و نێوچاوانی وشک بکاتەوە. ساڵ دوای ساڵ زیاتر سەری دەڕووتایەوە. بەرەو ئەوە دەچوو. لە ماوەیەکی کورتدا تاڵەمووێک چی بەسەریەوە نەمێنێت. عەتار بە هەمان لێزانی خۆیەوە گوتی، هەموو دەزانین تۆ کتێبخانەیەکی گەورەی غەزەلیاتت هەیە. ساڵگەڵێکی زۆرە تۆ لەم کتێبخانەی دەخوێنیتەوە. خەیاڵاتی جوان دروست دەکەیت. بیستوومە کە تۆ بە شیعر بەدبەختی دەگۆڕیت بۆ خۆشبەختی و خەم دەکەیت بە جۆرە گوڵاوێک کە ڕۆح ئاسوودە دەکات. من خۆم لە بواری شیعر و ئەدەبیاتدا دەست سپی و بێ بەهرەم. لە ڕاستیدا دەرەقەتی بە ئەدەبیات نایەم. سەری لێ دەرناکەم و لە نرخی تێناگەم. دیارە هەرچیەک لەو دنیادا لەو دنیادا بکڕیت و بفرۆشیت ئیشی تیا دەکەم. دیارە هەرچیەک لە دنیادا بکڕێت و بفرۆشرێت ئیشی تیا دەکەم. ئەزیزم کاسبی مەکینەی ژیانە. مەکینەی ژیانە. لای برا بچووکتان کاسبی لەسەرو عیشقەوەیە. کاسبی نەبێت بازاڕیش نابێت. کە بازاڕیش نەبوو ژیان نابێت. من دەڵێم بازاڕیش وەک ئەدەب مەحەکە. مەحەکی گەشە و پەرەسەندنە. میللەتێک بازاڕ و ئەدەبیاتی نەبێت دەمرێت. بازاڕ و ئەدەبیات ئەوە پێوانەی هەموو شتێکە. عەفووم کە، لەوانەیە ئێوە بۆچوونێکی ترتان هەبێت، کە بێگومان من زۆر خۆشحاڵانە گوێی لێ دەگرم. بەڵام بەندە زۆر ناوبانگی غەزەلیاتی ئێوەی بیستووە. لێرە و لەوێ غەزەلی جەنابتان بەر گوێمان کەوتووە. بەڵام عەزیزی من، نرخی زێڕ لای زەرەنگەرە. ئەمڕۆ ئێمە لەسەر داوای یەکێک لە پیاوە چاکەکانی ئەم شارە کە گەنجێکی بە لوتف و ڕۆشنبیر و ئەدەبدۆستە، لێرەین تا شتێک لەو کتێبخانە گەورەی ئێوە لە بواری غەزەلیاتدا بکڕینەوە. بەڵێ عەزیزی من، ئەو کتێبخانە گەورە و دەگمەن و بێوێنەی غەزەلیات کە بیستوومە دەڵێن سامانێکی تەواوەتی نەتەوایەتی و گەورەیە و دەبێت لە شوێنێکی گرنگدا بپارێزرێت. ئەمە پێشنیاری پیاوچاکێکە کە حەز دەکات تۆ زەنگین بکات و ئەدەبەکەش لە بەڵای کتوپڕ و ناگەهان بپارێزێت. پیاوێک لەبەر هەندێک ئیعتیباراتی تایبەتی خۆی ناوێت دەربکەوێت و کەس بیناسێت. بەڵام هەموو دڵنیاین چ مەبەستێکی پاک و چ نیازێکی ڕاستگۆیانەی هەیە. غەزەلنووس بیری لەوە نەکردبووە هیچ کەسێک هەبێت بیەوێت کتێبخانەی غەزەلەکەی لێ بکڕێتەوە. پێشنیارەکە کتوپڕ و سەیر و شوێنگومان بوو. ئەو کتێبانە موڵکی ئەو نەبوون تا بتوانێت بیانفرۆشێت. لە سەرەتاوە هەستی کردبوو ئەو غەزەلانە موڵکی هەموو ڕۆحلەبەرە خەیاڵیەکانە. موڵکی ئەو ژمارە ئادەمیزادەیە موڵکی ئەو ژمارە ئادەمیزادە کەمەیە کە تا ئێستا شیعر دەتوانێت مەستیان بکات. جنسێک هێدی هێدی بەرەو کەمبوونەوە دەڕوات. موڵکی ئەوانەیە کە دەتوانن چاو بنوقێنن و خەون بە دنیایەکی ترەوە ببینن. با ئەو دنیایە ئەستەم و نەکردە و ئەفسانەیی بێت، بەڵام مرۆڤ هەمیشە پێویستی بەوەیە لە پاڵ ئەم دنیایەدا دنیایەکی تری هەبێت. نە لەبەر ئەوەی دەبێت بەرەو ئەو جیهانە بەرەو ئەو جیهانەی دی ڕابکات، بەڵکو لەبەر ئەوەی بەبێ ئەو جیهانەی دی ناتوانێت لە دنیای خۆی تێبگات. ئەو غەزەلانە دەلیلی غەزەلنووس بوون بۆ ناو ئەم شارە، بۆ کوچە تەسک و تۆزاوییەکانی، بۆ ژیانی غەمگینی ژنان، بۆ ئەو خەونانەی لە قووڵایی پیاواندا خەوتبوون. بەبێ ئەو غەزەلانە نەیدەتوانی لە پیسی و خوێن و ئازاری ئەم شارە تێبگات، لە کوڕە ناکامەکانی نزیک بێتەوە، بۆ کچە عاشقەکانی بگری، لەگەڵ پیرەمێردە سەرسپییەکانیدا ببێتە هاوڕێ، پیرێژنەکان بڕوا و متمانەی پێ بکەن. ئێستا چی دەبێت گەر ئەو غەزەلە سیحراویانە بکەوێتە دەست کەسێکی جادووباز کە تەنیا ڕۆح فریو دەدات و دڵ ئەشکەنجە دەدات؟ چی دەبێت ئەم غەزەلانە بکەوێتە دەست یەکێک کە دەیەوێت لە ڕێگای خەیاڵەوە حەقیقەت لە بیر مرۆڤ بەرێتەوە. سیحری خەیاڵ ئەوەیە کە تێمان دەگەیەنێت لەسەر چ زەوییەک دەژین. چی دەبێت ئەم خەزەلانە بکەوێتە دەستی کەسێک نەیەوێت لە موحیببەت تێبگات. بکەوێتە دەستی عاشقێکی درۆزن کە هێندەی خۆیان مەستە، کە هێندەی خۆیان مەبەستە، عەشقیان لا گرنگ نییە. چی دەبێت گەر غەزەلەکان بکەوێتە دەست کەسانێک؟ کە بەرتەقای خەیاڵ میهر و موحیبەتیان نییە. ئەو لە ماوەی ئەو چەند ساڵەدا هەموو شتێکی کردبوو غەزەلەکان کۆمەکێک بە مرۆڤ بکەن ڕوونتر خەیاڵ بکات، زیاتر لە ئەڤین نزیک ببێتەوە، پتر ڕۆحیان بۆ یەکتر بکەنەوە و هێزی خۆشەویستیان تیادا بێت. ئەی چی دەبێت گەر یەکێک بیەوێت ئەم خەزەلانە بسووتێنێت، ئەم خەزەلانە داگیر بکات و ڕاوی مەعشوقەی پێ بکات؟ چی دەبێت گەر بەکاری بهێنێت بۆ ئەوەی هێزی پێ دروست بکات؟ ئاخر خەیاڵ دەتوانێت هێزی وەها گەورە بێت، هێزێکی وەها گەورە بێت دنیا سەرلەبەری بگۆڕێت. ئێستا چۆن دەتوانێت ئەم دوو مرۆڤە تێبگەیەنێت کە داوای کڕینی شتێک دەکەن کە نافرۆشرێت؟ غەزەلنووس لە ژیانیدا چاوەڕوانی ئەوەی نەکردبوو یەکێک بیەوێت غەزەلەکانی بکڕێت. بەڵام ئێستا دڵنیا بوو مرۆڤێکی نادیار هەیە کە بە دوای خەیاڵەکانیەوەیەتی. بە هێمنی بێ ئەوەی تووڕە بێت و خۆی زویر بکات بە عەتاری گوت. عەتاری ئەزیزم، من تێدەگەم. ئێوە کاسپێکی زیرەک و فرە بەهرەن. تێدەگەم بازاڕ و قەیسەری شار، شاری ئێمە وەک باخی مەیموونی لێ هاتووە کە هەموو کەسێکی عاجبایەتی و هەموو جانەوەرێکی بە جووڵە دەتوانێت کلکی تێوەربدات. ماوەیەکە بازاڕ بە جۆرێکی ترسناک گەورە بووە. مرۆڤ گەر دوکاندار نەبێت شەرم لە حاڵی خۆی دەکات. من دەزانم شاری ئێمە هەموو شتێکی تا دەفرۆشرێت، هەموو شتێک. لە سەرەسۆدەوە تا مرۆڤ. بەڵام عەتاری ئەزیز، هاوشاری برا، هەندێک شت نافرۆشرێن، هەندێک شت هەن بە مانای مرۆڤەوە گرێدراون. ئایا ڕۆماننووسێک ڕۆمانەکەی خۆی دەبەخشێتە کەسێک کە نازانێت وشەکان و قارەمانەکان و ئازارەکانی لە کوێوە هەڵقوڵیون؟ هێزی هەندێک شت لە سەرچاوەکەیدایە، لەوەدایە لە دەستی کێدایە. من نیازێکم نییە بە نیازی غەزەلەکانم بفرۆشم. چونکە نافرۆشرێن. من تەنیا دەتوانم بۆ خەڵکێکی عاشقی دوای خۆم جێیان بهێڵم. کتێبخانەی غەزەل شتێکە گەر عاشق نەبیت و دەستت بەر کتێبەکانی بکەوێت دەبنە تۆز و غوبار. کتێبخانەکەی من جۆرێکە تەنیا من دەتوانم دەست بۆ لاپەڕەکانی بەرم. ڕاسپاردەی مەخلوقێکە کە ئەمانەتی خۆی خستووەتە گەردنی من. لەبەرئەوە عەتاری برام، بەو پیاوە دڵپاک و دەست پاکە بڵێ، کتێبخانەکەی من کتێبخانەیەکی خەیاڵییە کە بۆ فرۆشتن نییە. مرۆڤ دەتوانێت گوێ لە غەزەلەکانی بگرێت، بەڵام ناتوانێت بیکڕێت. مرۆڤ ناتوانێت غەزەل بکڕێت، بەڵکو دەتوانێت تیای بژی. ئەستەم بوو عەتاری زەزل و گوێ بە ئاونگ لەگەڵ خەسیو عەزیزدا لە قسەکانی غەزەلنووس تێبگەن. پێیان وا بوو کێشەی هەرە گەورەی پێشدەم هەر مامەڵەیەکی دنیا ڕێکنەکەوتنێکی ئادەمیزادەکانە لەسەر نرخ. لای عەتار هیچ شتێک نەبوو لە سەر زەویدا بۆ فرۆشتن نەبێت. هێند هەیە مرۆڤ دەبێت نرخی تەواوی لەسەر دانێت. خەسیو عەزیز لە شەڕواڵ و مراخانەی تەسکەکەیدا وا دەردەکەوت بودجەیەکی بەرز و کراوەی خرابێتە بەردەست. لە پێشنیاری باخی سادەوە دەستی پێکرد تا گەیشتە ئەوەی دەڤەری گەورە و مەزرای هەزاران فەدانی پێ ببەخشێت. لە خەزنەی پڕ پارە و تا سندوقی پڕ گەوهەر و مرواری پێشنیاری کرد و سوودی نەبوو. خەسیو عەزیز پتر لە ڕەوانەکراوی سوڵتانێک دەچوو هاتبێت خوازبینی کچە شازادەیەک بکات. ئەو ڕۆژە کە دڵشکاو لە ماڵی غەزەنووس هاتنە دەرێ، پێیان گوت، ئەو پیاوە ئەدەبدەستە بە جۆرێک عاشقی غەزەلەکانی تۆ بووە، دەستبەرداری هیچ ڕێگایەک نابێت پەشیمانی تۆی پێ بکڕێت. غەزەلنووس دەستی خستە تەر شانی هەردوو دەڵاڵە غەمگینەکە و گوتی، بەو پیاوچاکە بڵێن کە شیعر موڵکی هیچ ئادەمیزادێک نییە. کەس ناتوانێت شیعری هەبێت. کەس ناتوانێت غەزەل لەسەر خۆی تاپۆ بکات. تەنیا دەتوانێت شیعر و غەزەل و خەیاڵ بەکار بهێنێت تا دنیای خۆی لێ ون نەبێت و تا دنیای لێ ون نەبێت و خۆی ون نەکات. ماجیدی گوڵسۆلاف بۆ یەکەم جار باڕۆنی خەیاڵ دەبینێت. ماجیدی گوڵسۆلاف هاوینی 2004. وەک گوتم شەوێکیان باڕۆنی بووکەشووشە داوەتی ئاهەنگێکی گەورەی کردم و چووم بۆ ناو باڕۆنەکان. باڕۆنی بووکەشووشە دەیزانی من لەو جۆرە ئاهەنگانەدا سەر و دەردم نییە و دەشێوێم و دەست و قاچی خۆم ون دەکەم. لەگەڵ ئەوەشدا کە هەواڵەکەی پێ گوتم، زۆر پێداگری گرت بچم و لەوێ ئامادە بم. ئاهەنگێکی خێزانی گەورە بوو کە باڕۆن بە بۆنەی گەڕانەوەی کوڕێکیەوە لە ئەوروپا سازی کردبوو. تەڵەیەک بوو لە تەڵە زێڕینەکانی باڕۆن تا کوڕەکەی ناچار بکات کچی یەکێک لە میرە گەورەکان هەڵبژێرێت و نیشانەی بکات. ئەو دەم ئەو جۆرە ئاهەنگانە باو بوون. ئەوانەی کوڕیان لە هەندەران دەگەڕانەوە، بۆنەی وایان دروست دەکرد تا کوڕەکانیان بتوانن دڵخوازی خۆیان بدۆزنەوە. تا کوڕەکانیان بتوانن دڵخوازی خۆیان بدۆزنەوە. زۆربەی ژنان و کچانی نوێمیران لەوێ بوون. هەموو جوانترین و سەیرترین جلی خۆیان لەبەر کردبوو. چەند وەخت من لەو شارە پیس و پۆخڵەدا ژیابووم تا ئەو کاتە نەمدەزانی جۆرە ئاهەنگێکی وا گەورەی تیا ساز دەکرێت. بۆ ئەوەی وەک گەمژەیەک دەرنەکەوم و زۆر نەکەومە بەر چاو، کەمێک درەنگ چووم بۆ یانەی مرواری کە ئاهەنگەکەی لێ ساز دەکرا. کە گەیشتمە ساڵۆنەکە پڕ بوو لە میوانی بۆندار و بە پرشە و ورشە. بەڵام هێشتا خزمەتچییەکان دەستیان بە خزمەت و تیپە مۆسیقییەکان دەستیان بە گۆرانی نەکردبوو. شوێنێکی سەیر و بۆنەیەکی بێوێنە بوو بۆ من. پێشتر لە هەموو ژیانمدا هێندەم کچ و ژنی جوان ئاوها بەسەر یەکەوە نەبینیبوو. هەموو بە ویقارێکی زۆرەوە لەسەر مێزەکان مێزەکانی خۆیان دانیشتبوون. هێشتا میکیاجەکانیان نوێ و بۆنی عەترەکانیان تیژ بوو. سەرتاپای ساڵۆنەکە بۆنی جۆرە گوناهێکی نادیاری لێ دەهات. باڕۆنی بووکەشووشە کە منی بینی ئامێزی بۆ کردمەوە و بە گەرمی پێشوازی لێ کردم و بە گوێیدا چرپاندم. کوڕی خۆم، ئێوارەیەکی خۆش بژی. بە عەقڵی ئەو کاتە خۆشحاڵ بووم کە باڕۆن بە کوڕی خۆی بانگی کردم. بە هێمنی باڕۆنم جێهێشت و وەک کەسێکی نابەلەد و دەستەپاچە لە دوا ڕیزی هۆڵە گەورەکەدا لەسەر مێزێک دانیشتم. داوەتەکە کەسانی دەستخاڵی وەک منی کەم تیا بوو. زۆربەیان لەگەڵ ژن و کچی خۆیان دەهاتبوون. پیاوانی بێ ئافرەتی وەک من یاخود لە پێشی پێشەوە یان لە پشتی پشتەوەی ساڵۆنەکە دانیشتبوون. بە جۆرێک دەبایە لە سەرەتاوە دیار بین کە ئێمە بێ هاوسەر و هاودەمی ئافرەتین. جۆرە جیاکردنەوەیەکی نامرۆڤانە بوو. دەرکردن و بەلاوە خستنێکی گەورە بوو. بەڵام سوودێکی هەبوو. هەندێک لە ژنان و کچان زیاتر تەماشایان دەکردین. لەگەڵ ئەو پەراوێز نشینەیەدا چونکە جوانترین جلی خۆم لەبەر کردبوو. قژم بە سەیرترین شێوە داهێنابوو. لەنێو هەموو گەنجەکانی ساڵۆنەکەدا نامۆ و ناوازە دەردەکەوتم. لە سەرەتاوە کوڕێکی گەنج لە تەنیشتمەوە دانیشت، کە پێ دەچوو ئەویش تەنیا بێت. بە دەنگێکی غەمگین بەڵام دڵنیا و زبر خۆی پێ ناساندم، ناوی پێرس بوو، پێرسی ئەندازیار. بە نیگایەکی کەمێک گوماناوی و ناپاکەوە سەیری کردم و گوتی. تۆ کوڕی حیکایەتەکانیت، وا نییە؟ کوڕی حیکایەتەکان؟ نەمزانی مەبەستی چییە. بێ ئەوەی وەڵامی بدەمەوە گوتی، من دەتناسم. من باش دەتناسم. من باڕۆنی دەریاچە ماممە. دەزانم تۆ شەوان حیکایەت بۆ منداڵان دەگێڕیتەوە. دەزانم، پێویست ناکات بترسیت. پێویست ناکات. من بە سەرسامییەوە سەیرم کرد و گوتم، ناترسم. بۆ بترسم؟ گوتی، منیش لە باڕۆنەکان نیم. هێند هەیە ئەندازیاری کارەبام. ئیشیان بۆ دەکەم. وات دەزانی من لە باڕۆنەکانم؟ ها؟ وات دەزانی من لەوانم؟ دەزانم کە تۆ وا دەزانی منیش لەوانم. بەڵام من لە باڕۆنەکان نیم، من ئیشیان بۆ دەکەم. مۆلیدەیان بۆ دادەنێم و بۆیان چاک دەکەم. کارەبایان بۆ دابین دەکەم. هەموو شتێکیان بۆ دەکەم. منیش وەک تۆ وام. دەتوانم بچمە ناو ماڵی باڕۆنەکانەوە. زەردەخەنەیەکی پڕ مانا و پیسی گرت و بە چپە گوتی، منیش دەتوانم بچمە هەموو ژوورەکان. هەموو ژوورەکان. دەتوانم بچمە حەمام و تەوالێتەکانیش. بە هێمنی دەستی خستە سەر شانم و گوتی، من براتم برا. لە هەر کەس دەترسیت لە من نەترسیت. تێئەگەیت؟ بە برایەکی خۆتم دابنێ. منیش ڕقم لێیانە. بەڵام دەبێت ئاگات لە خۆت بێت. زۆر ئاگات لە خۆت بێت. من تەماشام کرد و هیچم نەگوت. ئەو چپاندی بە گوێمدا. سەیرکە، باڕۆنی توتی دەبینیت؟ ئاخ، دەزانم تۆ نایناسیت. تۆ کەس ناناسیت. تۆ تازەیت. باڕۆنی توتی یەکێکە لە دەوڵەمەندترین باڕۆنەکان. سەرۆک چی بڵێت وەک توتی دەیڵێتەوە. لەبەر ئەوە ناویان لێ ناوە باڕۆنی توتی. ئەی باڕۆنی ئاسک؟ ئاخ، من بە باڕۆنی ئاسک سەرسامم. دەزانی بۆ ناویان ناوە باڕۆنی ئاسک؟ نازانیت. لەبەرئەوەی کەسێکی تر لە دنیادا نییە بتوانێت وەکو ئەو بتوانێت ئاسک ڕاو بکات. گەورەترین ڕاوکەری ئاسکە. بە ڕاوکردنەوە ئاسک دەگرێت، بە ڕاکردنەوە ئاسک دەگرێت. من نەمبینیوە، بەڵام بیستوومە. دەڵێن دەتوانێت سوار پشتیان بێت و دەستەمۆیان بکات و شتی تریش. ئەو دەیویست شتێک بڵێم. من بۆ ئەوەی هیچ گومانێک دروست نەکەم گوتم، ئەی باڕۆنی چینی کوا؟ دەمەوێت باڕۆنی چینیم پیشان بدەیت. لەو کاتەدا کە قسەمان دەکرد، هێدی هێدی دەنگە دەنگ و خەڵبەخەڵبێکی زۆر دەکەوتە ساڵۆنەکە. تیپی مۆسیقاکە کەمە کەمە ئامێرەکانیان تاقی دەکردەوە. دەنگی ناسکی هەندێک کچ و دەنگی پێکەنینی دوو ژنی قەڵەو لە بەردەمماندا نەیاندەهێشت تەواو تێبگەم چی ڕوودەدات. کە پرسیاری بارۆنی چینیم لە پێرس کرد، کەمێک سەری خوران و گوتی، همم، بارۆنی چینی. بارۆنی چینی نابینم. ئەو یەکەم کەس بوو ڕێگای بازرگانی لەگەڵ چیندا کردەوە. بەڵام پیاوێکی هیچە. ئا، تۆ نایناسیت. سەرێکی دێز و جووتێک چاوی بچووکی هەیە. لە کوپەیەکی شکا لە کوپەیەکی شکاو دەچێت بە کەتیرە نابێتیانەوە بەیەکەوە. شێوەی باڕۆنی چینیم بەلاوە گرنگ نەبوو، دەمویست سوود لەو ئێوارەیە وەرگرم تا سەرەداوێکم دەست کەوێت بمگەیەنێتە ژنەکەی باڕۆنی مریشک. ئەو ئێوارەیە پێرس زۆربەی باڕۆنەکانی نیشان دام. ژیانی زۆربەیانی دەزانی. لە هەواڵی دەوڵەمەندبوون و سەرچاوەی سامانیەکانیاندا پسپۆڕ بوو. من هەرگیز شتێکی وام نەدرکاند گومانم لێ بکات. هێدی هێدی ئاهەنگەکە دەستی پێکرد و ویقار و بێدەنگی سەرەتا نەدەما. لەسەر خۆ جار جار بە هەیبەتێکی میرانەوە قومێکم لە بیرەکەم دەدا. خۆشحاڵ و وریا بووم. نەدەبایە شتێک بکەم ئەو شوێنە بدۆڕێنم کە بەدەستم هێنابوو. ویقار هێزی من و بەشێکی گەورەی فەلسەفەی ژیانم بوو. هەستم دەکرد لەگەڵ گەرمبوونی ئاهەنگەکە و خاوبوونەوەی کۆتەکان و تەنکبوونەوەی شەرمدا ژمارەیەکی زۆر لە کچان و ژنانی ناو هۆڵەکە سەیرم دەکەن. هەندێک لە پیاوان هەر لە سەرەتاوە وەها سەرخۆش بووبوون نەمدەزانی دوایی بە چی دەگیرێنەوە و چۆن دێنەوە هۆش خۆیان. دەنگی مۆسیقاگەش وەها بەهێز و دڵتێکدەر بوو، جەستەکان تەنیا دەیانتوانی بە خواری و ناڕێکی، بە دەرچوون لە فۆرمی ئادەمی لەسەر جۆرە مۆسیقایەکی وەها هەڵپەڕن. پێرس هێدی هێدی دەیخواردەوە و غەمگین دەبوو. دیار بوو لەو بەدمەستانەیە کە دەخۆنەوە و بە خەم و دەردەکانی ژیانەوە دەیگرن. بەڵام لەگەڵ زۆری بادە و مەینۆشیشدا هێشتا هۆشێکی کراوە و داگیرساوی هەبوو. زوو زوو بە منی دەگوت، وا مەزانە کە بێزاری باڕۆنی دەریاچەم ئیتر تەواوە. باڕۆنی دەریاچە؟ هه، گەوادی وا! چ سوودێکی بۆ من هەبووە؟ شەو و ڕۆژ لە ناو مۆلیدە و بۆنی بەنزین و گرمەگرمی دینەمۆدا کاس بووم. هه. باڕۆنی دەریاچە. باڕۆنی دەریاچە. سەعۆلی خلە بەڕۆن. مامی عەزیزم خۆی ناوناوە میری دەریاچە. ئاغای سەر ئاوەکان. باڕۆنی بەحر. بیرۆی هەیە. هه. سەعۆلی خلە بەڕۆن سکرتێرەی هەیە. ڕاستت دەوێت من حەزم لە سکرتێرەکەی کردووە. پیشانت بدەم؟ ها حەز دەکەی بیناسیت؟ حەزەکەیت؟ کچێکی باریکەلەی ئێجگار ناسکی لە کاوبۆیەک و تیشێرتێکی سووری کاڵدا پیشان دام و گوتی، ئەوە سکرتێرەی باڕۆنی بەڕۆنە. سەیرکە و خۆت قسە بکە، من هیچ ناڵێم. لە کاتێکدا ئەو سکرتێرەی باڕۆنی بەڕۆنی نیشان دام، کچێکی دی لە تەنیشت سکرتێرەکەیەوە بوو بە شێوەیەکی بەردەوام و عاشقانە سەیری منی دەکرد. کچێک بوو باریک و کەڵەگەت، قژێکی زەردی کورتی هەبوو کەمێک لوولی کردبوو. جووتێک چاوی ئێجگار کاڵی هەبوو. وێنەی ئەو چاوانەم تەنیا لە سینەمادا بینیبوو. سوێندتان بۆ دەخۆم لە جێسیکا لانج دەچوو لە فیلمی پۆستەبەر دووجار لە زەنگ دەدات. هەمان سەیرکردن. هەمان درەوشانەوەی ئیرۆتیکی. هەمان سیحر کە ئەژنۆی مرۆڤ دەشکێنێت. جۆرە کچێک بوو من لە خەونەکانمدا دەمبینی. سەیرکردنەکانی هێند قەشەنگ و خەیاڵی بوون، وام دەزانی ئەو کچەم لە جێگایەک لە جێگاکانی ناو ئەم مەملەکەتە گەورەی خۆمان خۆمدا بینیوە. وام هەست دەکرد ڕۆژێک لە کەشتی دابەزیوم و لە جێگایەکی نادیار لە نزیک جەنگەڵێکی گەورە بەم کچە گەیشتووم. بەڵام خەیاڵ بوو، خەیاڵێکی پڕوپووچ، هەرگیز نەمبینیبوو. لەو کچانە بوو کە هێند جوانن ناوێریت خەونی ئەوە ببینیت لێیان نزیک ببیتەوە. لەگەڵ گەرمبوونی ئاهەنگەکەدا، لە کاتێکدا من و پێرسی ئەندازیار چەند جارێک جێگای خۆمان گۆڕی، هەڵدەستاین و دادەنیشتین، دەڕۆیشتین و دەگەڕاینەوە، لە مێزی خواردنەوەکە نزیک دەبووینەوە. قاپی گەورەی زەڵاتەمان تێدەکرد. ڕیزی هەڵپەرکێکەرانمان تێکدەدا. بە درێژایی ئەو کاتە لەناو جەنجاڵی خۆڵەکەدا، هەستم دەکرد ئەو کچە زیاتر لەوانی دی بۆم دەگەڕێت و سەیرم دەکات. لە پێرسم پرسی، ئەو کچە دەناسیت لەگەڵ سکرتێرەکەی مامتا وەستاوە؟ ئەو کچە کراس پەمەییە؟ ئەوەی تەوقەیەکی سپی بە قژیەوەیەتی؟ پێرس گوتی، ئەها، مەبەستت تیشکان تاهیرە؟ ئەوە کیژێکی تازەیە. دەڵێن لە ماڵی بارۆنی مەدەنیدا ئیش دەکات. بە قسەی منەکەیت، پرسیار لە کچی وا ناکەیت. بارۆنی مەدەنی لە هەموو پیاوانی نوێمیران ژنبازترە. تێئەگەیت لە هەموویان ژنبازترە. لە مەسەلەی ئافرەت و سۆزانی و ژنی خراپدا شارەزاترین پیاوی ئەم شارەیە. ئەم شارەی چی؟ بڵێ ئەم مەملەکەتە. لە بەسڕەوە بیگرە ئافرەتی خۆی هەیە تا دەگاتە سەر بۆسفۆر. خەڵکێکی تایبەتی هەن ئیشی بۆ دەکەن. پێی وایە جنس بەشێکە لە شارستانیەت و مەدەنیەت. لەبەر ئەو ناویان ناوە باڕۆنی مەدەنی. تا ئێستا ژنی نەهێناوە. ئەوەی من دەیزانم ئەم تیشکانە کچی هاوڕێیەکی خۆیەتی. بە قسە کچی بازرگانێکی کوردە لەوانەی لە دوای ڕاپەڕینەوە چوونەتە بەغدا. باوکی لە کاتی گرتنی بەغداددا لەلایەن ئەمریکییەکانەوە کوژراوە. تەنیا ئەم کچەی هەبووە کە باڕۆنی مەدەنی کردوێتی بە دایانی خوشک کردوێتی بە دایانی خوشکەزایەکی چکۆلانەی هەشت ساڵانە. بە ناوی سێوانەوە. لە ڕاستیدا نازانم ئەو حیکایەتە ڕاستە یان نا، بەڵام بەو جۆرە بیستوومە. سێوان یەکێک بوو لەو منداڵانەی من حیکایەتم بۆ دەکرد. تا ئەو کات دوو جار حیکایەتم بۆ کردبوو، بەڵام هیچ کەسم لەو ماڵەدا نەبینیبوو. بێ ئەوەی بتوانم ئەو قژە ئەو کچە قژ زەردە لە خەیاڵی خۆم دەربکەم، لە دەرفەتێکی گونجاودا پرسیم، برای ئەندازیار، کەسێک هەیە ناوی باڕۆنی مریشک بێت؟ تۆ ناوی وات بیستووە؟ پێرس پێکەنی و گوتی، ئەوە باڕۆنی مریشکە، ئەوەیە. پیاوێکی باریک و زۆر کەڵەگەت و سەر ڕووتاوی پیشان دام کە سەر و سمێڵی وەها ڕەش کردبوو، لە دەوڵەمەندی نێو فیلمە تورکیە کۆنەکان دەچوو. لە ناوەڕاستی ڕیزێک ژنی ئاڵوواڵادا دەستی گرتبوو هەڵدەپەڕی. پێرس بە کەمێک گێژییەوە گوتی، کێ هەیە باڕۆنی مریشک نەناسێت؟ نیوەی ئەم شارە موڵکی باڕۆنی مریشکە. من بۆ ئەوەی وا دەرنەکەوم نیازێکم هەیە، گوتم، ڕاستت دەوێت، من ناوبانگی ژنی باڕۆنی بریشکم بیستووە، هەڵبەت وەک ژنێکی بەڕەحم و باش. حەزم دەکرد بیبینم. هەر ئەوەندە، ئیدی هیچ دەربارەی ئەو خێزانە بەڕێزە نازانم. زۆر خواردنەوە هێدی هێدی کاری لە ئەندازیارەکە دەکرد. بە خاوی سەری هەڵبڕی و گوتی، ژنی باڕۆنی مریشک ئەو کراس شینەیە. ئەو ژنەی لەو سەر لەگەڵ دوو کچی گەنجدا دانیشتووە. کەوایەکی پوولەکەی لەبەردایە. ئەو شەوە بۆ یەکەم جار ژنی باڕۆنی مریشکم بینی. لە دوورەوە بە ژنێکی باریک و غەمگین دەچوو. چەند ساڵێک لە مێردەکەی گەنجتر دیار بوو. لە ژن و کچەکانی دی کەمتر تێکەڵاوی ئاهەنگەکە دەبوو. ئەو شەوە شا دەرفەتی من بوو بگەمە ژنی باڕۆنی مریشک. لەوانە بوو تا ساڵێکی دیش هەلی وەها نەڕەخسێت و ڕێکەوتی وەها نەیەتە دەستم. پێرس زۆر خێرا و لەسەر یەک دەیخواردەوە. چەند جارێک پێم گوت کە ئەو جۆرە خواردنەوەیە خراپ مەستی دەکات. بەڵام گوتی لە شانزە ساڵیەوە بێ مشکانە دەخواتەوە و ئێستا ناتوانێت خۆی چاک بکات. دەمزانی لە ماوەیەکی کورتدا چیتر توانای قسە و بیرکردنەوەی نامێنێت. من کەمە کەمە لە پێرس دوور کەوتمەوە بۆ ئەوەی دەرفەتێک بهێنم و لەگەڵ ژنی باڕۆنی مریشکدا قسە بکەم. بێ ئەوەی شتێکی ئەوتۆ لە هەڵپەڕکێ بزانم، چەند سوڕێک تێکەڵاوی بازنەکە بووم و هاتمە دەرەوە. هەر جارەی دەچوومە دەستی کەسێکەوە. ماوەیەکی درێژیش لە هیچ دەستێکدا نەدەمامەوە. لە ناوەڕاستی ئاهەنگەکەدا هەستم کرد ژنی باڕۆنی مریشک دەیەوێت هەڵپەڕێت. دەنگی گۆرانیبێژەکە هێند ناخۆش و بێویقار بوو، گۆرانییەکانی هێندە سادە و گەمژە بوون، مرۆڤ دەبایە بە هەڵپەڕکێ دەنگی گۆرانیبێژەکە لە خەیاڵی خۆی دەرکات و لە بیر خۆی بەرێتەوە. لەبەرئەوە هەموو بە شێوەیەکی شێتانە هەڵدەپەڕین. بە جۆرێک قاچیان دەدا بە زەویەکەدا دەترسام چلچراکانی سەقفەکە بکەوێتە خوارێ. هەستم کرد ئەو هەڵپەڕکێ هیسترییە هەمووانی وەها مەست کردووە کەس ئاگای لە خۆی نییە. لە یەکێک لە سوڕەکاندا فرسەتم هێنا و چوومە دەستی ژنی باڕۆنی مریشکەوە. هێندە دەستیم کرد بە پەلە گوتم، خانم من کارێکی گرنگ بە تۆیە، کارێکی زۆر گرنگ، پەیوەندی بە چیرۆکی مردنی موراد جەمیلەوە هەیە. هێند ئەو قسانە لە زارم ترازان، هەستم بە پەشۆکان و ڕاچڵەکانێکی قووڵ لە لەشیدا کرد. دەستی ساردێکی کتوپڕی تێگەڕا و بێدەنگییەکی کوشندە گەرووی گرت. بەڵام وەک بترسێت، وەک هەڵبێت، پاش ئیستێکی زۆر کورت دەستی بەردا و هەڵپەڕکێکەی بەجێهێشت و گەڕایەوە سەر مێزەکەی خۆی. من بێ ئەوەی بشڵەژێم و ویقاری خۆم تێک بدەم، لەسەر هەڵپەڕکێ بەردەوام بووم. هەستم کرد لە دوورەوە بە چاوێکی ترساو سەیرم دەکات. ئا لەو ساتەدا بە جۆرێک دڵم بۆی سووتا، حەزم دەکرد هەرچییەکم کردووە کارێک بکەم ئارامی بکەمەوە. بە تایبەت ژنێکی گەلەک غەمگین و پاک هاتە بەرچاوم. بە جوانێکی تراشیدیەوە. جوانیەک هەست دەکەیت خەم دروستی کردووە نەوەک سروشت یان خۆشبەختی. دڵنیا بووم لە نیازم تێگەیشتووە. ترسێکی بێ هۆ و بێ بەهانەی تیا دروست بووبوو. من ئەو کات هیچ شتێکم لەسەر پەیوەندی ژنی باڕۆنی مریشک لەگەڵ موراد جەمیلدا نەدەزانی، هیچ شتێک. لەبەرئەوە نەمدەزانی وشەکانم چییان لای ئەو بەجێهێشتووە. لە خەیاڵی ئەوەدا بووم کە بە جۆرێک لە جۆرەکان خۆم بگەیەنمە ئەو. بەڵام لەناکاو دوو شتی سەیر ڕوویاندا. هەردووکیان تەواوکەری یەک بوون و هەردووکیشیان پێکەوە ژیانی منیان سەرلەبەر گۆڕی. دوای دوو سوڕ هەڵپەڕکێی زۆر گەرم گەڕامەوە بۆ لای پێرس کە نیوەهۆش لەسەر کورسیەکەی دانیشتبوو. لە دنیا بڕابوو بە دەنگێکی زۆر نزم مەستانە گۆرانی بۆ خۆی دەگوت. لەگەڵ دانیشتنمدا ئەو قژە ئەو کچە قژ زەردەی لە جێسیکا لانج دەچوو بە مەبەست بە بەردەمدا هات و لە ژێرەوە بە دوو پەنجە سڵاوی لێ کردم و بە زمانێکی ناسک و بە دەنگێکی ئەسپایی گوتی، کوڕی حیکایەتە خۆشەکان، چۆنیت؟ وای گوت و بێ ئەوەی چاوەڕوانی وەڵامەکەم بکات تێپەڕی. مەبەستی بوو تەنیا پردێکی بچووک دروست بکات، پردێک کە دەشێت دواتر مرۆڤ ئاسان ئیشی لەسەر بکات و بەهێزتر دایڕێژێت. دوای چەند چرکەیەکی کورت لەوە، لە کاتێکدا هێشتا سەیری ئەو گوڵە سپیە جوانەم بە قژی ئەو کچەوە دەکرد، کوڕێکی گەنج هاتە بەردەم و گوتی. بەڕێز ماجیلی گوڵسۆراف، بمبوورە دەبێت کەمێک لە ئاهەنگەکە دوورت بخەمەوە. میری خەیاڵ لە ژوورێکی تایبەتدا لە قاتی سەرەوە چاوەڕێت دەکات. زۆر حەز دەکات بتبینێت. نازانم ئاخۆ کەس لە ئێوە ئەو هەستە ژیاون؟ دوای ئەوەی پێتان خستۆتە ژوورێکەوە هەست بکەن ژیان و چارەنووستان سەراپای گۆڕابێت. من دڵنیام ئەو جۆرە هەستانە دەگمەنن. بەڵام شەوێک کە پێم خستە ئەو ژوورە تایبەتەی باڕۆنی خەیاڵەوە جۆرە هەستێکی وام تیا دروست بوو. پێشتر ناوی باڕۆنی خەیاڵم نەبیستبوو. ژوورەکەی لە قاتی سەرەوە بە جۆرێک گەورە و فراوان بوو لە ژووری کاپتنی کەشتییەکی ئەفسانەیی دەچوو. تەواوی یانەی مرواری موڵکی ئەو بوو. قاتێکی قاتێکی ڕەشی ئاوریشمی لەبەردا بوو، کراسێکی قاوەیی تۆخ. لە هەموو ئەو باڕۆنانە گەنجتر بوو کە بە دیداریان گەیشتبووم. کەسێکی باریک بوو بە جۆتێک بە جووتێک برۆی ڕێک و درێژەوە. سمێڵی نەبوو. بەڵام خاڵێکی ڕەشی لەسەر لێوی بێوێنە قۆزی کردبوو. لەوانە دەچوو کە ماوەیەکی زۆر لە خۆرئاوا ژیاون و دواتر خۆشگوزەرانی و دەوڵەمەندی ئێرە فریوی داون و گەڕاونەتەوە. بەڵام لەگەڵ ئەو ڕوخسار و شێوە نیگارە فەرەنگییەدا ئەو لە خۆرئاوا نەژیابوو. وەک خۆی دەیگوت کوڕی هەمیشەیی ئەم شارە بووە. ئەو شەوەی منی بانگهێشتی ژوورەکەی خۆی کرد، هەستم بە هیچ نەکرد. نەمدەزانی چۆن بیر دەکاتەوە و بیر لە چی دەکاتەوە. یەکێک بوو لەو ڕۆحانەی گەر چاک چاکەکار بان یان خراپەکار بە ئاسانی تێیان ناگەیت. سەرەتا وام هەست کرد بۆ ئەوە بانگی کردووم لەسەر هەندێک لەو حیکایەتانە قسە قسەم لەگەڵدا بکات کە بۆ منداڵانی نوێمیران دەیگێڕمەوە. بە نازناوی چیرۆکنووسی منداڵانی نوێمیران پێشوازی کردم. هێدی هێدی ئەو جۆرە ناوانە بەسەرمدا دەبڕان. خەڵکی لەو گەڕەکەدا منیان بە حیکایەتخوانی منداڵی باڕۆنەکەم بانگ دەکرد. بەڵام باڕۆنی خەیاڵ وەها گەرم پێشوازی کردم، ڕووگیر و دەستەپاچە بووم. گوتی، من ناوبانگی چیرۆکەکانی تۆم لە منداڵانی نوێمیرانەوە بیستووە. هەموویان تۆ وەک فریشتەیەک تەماشا دەکەن لە ئاسمانەوە هاتبیت. لە ڕاستیدا من حیکایەتخوانێکی باش نەبووم. جگە لە منداڵان نەمدەزانی لەگەڵ کەسی تردا ئازا و ئازادانە قسە بکەم. ئێستاش دەڵێم منداڵانی نوێمیران هێندەی حەزیان لەو نهێنییانە دەکرد کە لەگەڵ مندا بەشیان دەکرد، حەزیان لە خودی حیکایەتەکان نەدەکرد. باڕۆنی خەیاڵ بە ناوی سەحەر ئاغاوە خۆی پێناساندم. هەندێک لە بەرپرسە حیزبییەکان بە میر سەحەر بانگیان دەکرد. لە باپیرە دەرەبەگییەکانیەوە زەویوزارێکی بێشومار و بێ حسابی بۆ بەجێ مابوو. لە زۆر شوێنی شاردا زەوی و موڵکی گەورەی هەبوو. لە حیزبدا پلە و پایەکی بەرچاوی گرتبوو. ئەو کات نەمدەزانی لەبەرچی ناویان ناوە باڕۆنی خەیاڵ. خۆی گوتی حەزی هەرە گەورەی خوێندنەوەی حیکایەتی سەفەرە خەیاڵییەکانە. بەراورد بە باڕۆنەکانی دیش خوێندەوارتر دیار بوو. پێکەوە باسمان لە سەفەرە خەیاڵیەکانی گلیڤەر کرد. حیکایەتی زۆربەی گەشتە گەورەکانی جۆڵ ڤێرنی خوێندبۆوە. هەردووکمان تەبا بووین لەسەر ئەوەی فۆرست گامپ جوانترین فیلمی ساڵانی نەوەدەکانی هۆڵیودە. تەبا بووین لەسەر ئەوەی کە ئەدەبیاتی سەفەر یەکێکە لە سیحراویترین لقی ئەدەبیات. بە خەمگینییەوە گوتی، مرۆڤ حەقیقەتی خۆی تەنیا لە گەشتدا دەخوێنێتەوە، بەڵام هەموو گەشتێک نا. هێدی هێدی هاتینە سەر باسی سیندیبادی دەریاوان. ئاماژەیەکی ڕاگوزەری دا بە ماجەلان و گەشتە سەیرەکانی و خولیا شێتانەکەی بۆ سووڕاندنەوە بە دەوری زەویدا. بە دەنگێکی پڕ مانا لێی پرسیم، بە ڕای تۆ چەند جۆرە زەوی دیکە هەیە مرۆڤ بە دەوریدا بسووڕێتەوە؟ گوتم، جەنابی میر سەحەر، هەر مرۆڤە و زەوییەکی نهێنی لە ناخیایەتی کە دەتوانێت بە شێوازی خۆی بە دەوریدا بسووڕێتەوە. بە نیگایەکی خەیاڵییەوە لێی پرسیم، واتە هەموو کەسێک کیشوەرێکی دوور و نەدۆزراوە لە ڕوحیایەتی؟ لەسەرەخۆ گوتم، وا دەزانم وەها بێت، وەک ئێوە فەرمووتان، هەموو مرۆڤێک کیشوەرێکی دوور و نەدۆزراوە لە ناخیایەتی. بەڵام هەمیشە لە نێوان ئێمە و ئەو کیشوەرەدا دەریایەکی بەرین و تاریک هەیە. دەریایەکی بەرین و تاریک. هەناسەیەکی غەمگینی هەڵکێشا و گوتی، هەموو کەسێکیش ناتوانێت ئەو دەریایە ببڕێت، وا نییە؟ ناتوانێت. منیش بە هەمان حەسرەتەوە گوتم، بەڵێ جەنابی باڕۆن، کەمن ئەوانەی دەتوانن، کەمن ئەوانەی دەتوانن بیبڕن. بە جۆرێکی کتوپڕ لێی پرسیم، تۆ دەتوانیت یارمەتیم بدەیت؟ ئەو دەریایە ببڕم، دەتوانیت؟ لەو ساتەدا هەستم کرد باڕۆنی خەیاڵ زۆر زیاتر شت لەسەر من دەزانێت لەوەی دەری دەخات. ساتێکی بێدەنگی و تەماشاکردنی قووڵ کەوتە نێوانمان. ئەو سەیری منی دەکرد و من سەیری ئەوم دەکرد. بۆ ئەوەی زۆر زۆر نەمترسێنێت گوتی، هەموو کەسێک پێویستی بە یەکێکە لە بڕینی ئەو دەریا تاریکەی ناو خۆیدا کۆمەکی بکات. بۆ ئەوەی زیرەکانە بابەتەکە بگۆڕم گوتم، میر سەحەر، زۆر کەس هەن تەماحیان لە داگیرکردنی دەریای ناو ڕۆحی ئەوانی ترە. گەر هەر مرۆڤە بایەخێکی گەورە بە دەریای ناو ڕۆحی خۆی بدات، گەر وا بکات، هەموو کەس دەتوانێت ئەو دنیا خنکاوەی ناو ڕۆحی خۆی بدۆزێتەوە. وەک ئەوەی هەردووکمان بە ئاماژە لە یەکدی گەیشتبێتین، وەک ئەوەی چەند وشە قووڵ و کاریگەرە بۆ ئەمشەو، بۆ ئەم شەوە جەنجاڵە بەس بێت، وەک ئەوەی ئەو چەند وشە قووڵ و کاریگەرە بۆ ئەم شەوە جەنجاڵە بەس بێت. باڕۆن بێدەنگی منی بە هێمنی وەرگرت و پرسیارە سەیرەکەی خۆی دووبارە نەکردەوە. دواجار بە حورمەتێکی زۆرەوە پێشم کەوت و داوای لێبوردنی لێکردم و پەیمانی دامێ کە بە زوویی یەکدی دەبینینەوە. بەر لەوەی بچمە دەرێ گوتی، مامۆستا! من لە نوێمیران بەرپرسی ئاسایشم. هەر کارێکت هەبوو دوودڵ مەبە. عەزیزم، لە خزمەتتام. نەمزانی ئاخۆ دواڕستەی هەڕەشەیە یاخود پێشنیارێکی دۆستانەیە. بە هێمنی سەیرم کرد و گوتم، جەنابی باڕۆن وا دەکەم. دڵنیابە وا دەکەم. کە گەڕامەوە بۆ ساڵۆنەکە، بە جۆرێک شپرزە و سەرتێکەڵ بووم، هیچ شتێکم بە ڕوونی نەدەبینی. ڕوخسارم وەها پڕ پرسیار و شپرزەییم وەها سالار بوو، کاتێک لەبەر ئاوێنەی تەوالێتەکاندا تەماشای خۆمم کرد، لە جۆنی دیپ دەچووم لە هەندێک لە دیمەنەکانی فیلمی From Hell لەگەڵ هیسەر گرامدا. ئەو فیلمە خوێناویە کە مرۆڤ تووشی خەوی ناخۆش و ترسناک دەکات. سەرم بە جۆرێک دەخولایەوە نەمدەتوانی کەس ببینم. نەمتوانی جێگاکەی خۆم بدۆزمەوە. لەسەر کورسییەکی خاڵی دانیشتم و لێگەڕام دەنگی ترسناکی گۆرانیبێژەکە ئازارم بدات. وەک ئەوەی کۆمەڵێک چاو سەیرم بکەن و چاوەدێرم بن، وەک ئەوەی هەموویان بە نهێنی من بزانن، ترسێکی سەیر دایگرتم. دەمودەست هەڵبێم و نوێمیران بۆ خۆیان و منداڵەکانیان بەجێ بهێڵم. لەناکاو باڕۆنی بووکەشووشە هاتە بەردەمم و بە نیگایەکی سەیر و پڕ ماناوە سەیری کردم و لێی پرسیم، ماندوویت کوڕی خۆم ماندوویت؟ بە ئەسپایی گوتم، جەنابی باڕۆن، من ئەم جۆرە ئاهەنگانەم زۆر نەبینیوە. ڕانەهاتووم شەو تا ئەم کاتانە گوێ لە مۆسیقای وا بەرز بگرم. گەر لوتف بفەرموون و بە یەکێک تا تا دەرەوی نوێمیران بمبەن، لەوێوە خۆم ڕێگا شارەزام و دەگەڕێمەوە. سوپاستان دەکەم. ئێوە هەردەم لوتفتان هەیە. هێندە هەیە کەمێک خواردنەوەی زۆر تووشی سەرئێشەی کردووم. هەست دەکەم بە جۆرێکی بێمانا گێژ و ناجۆر کەوتووم. میر سەفین بە سەرسامییەوە گوتی، خواردنەوەی زۆر؟ خواردنەوەی زۆر؟ بە دوو پەرداخ بیرە دەڵێیت خواردنەوەی زۆر؟ ئەو کات زانیم بە درێژایی ئاهەنگەکە چاودێریان کردووم. گەر چاوێکی وردەکار هەموو شتێکی منی بۆ باڕۆنی بووکەشووشە نەگێڕاوەتەوە، باڕۆن لە کوێ دەزانێ من تەنیا دوو پەرداخ بیرەم فڕ کردووە؟ ئەو شەوە کە گەیشتمە دەرەوەی نوێمیران وام دەزانی لە جەهەنەم هەڵاتووم. حەزی بێسنوورم بۆ سەرکێشی و تەهەلوکە لاواز و بێتین کەوتبوو. پێم وابوو باڕۆنەکان هەموو شتێکی نێو ڕۆحی من دەبینن و دەتوانن بمخوێننەوە. هەزار پرسیارم لە خۆم دەکرد کە نەمدەتوانی وەڵامی هیچیان بدەمەوە. بۆ دەبێت مارۆنی خەیاڵ منی بانگ کردبێت؟ بۆ باسی ماجەرانی لەگەڵدا کردم. بۆ ویستی من کۆمەکی بکەم دەریا خەیاڵیەکەی ناو دڵی خۆی ببڕێت. دەبێت ژنی باڕۆنی مریشک کێ بێت؟ دەبێت هیچ شتێکی لای باڕۆنی خەیاڵ و باڕۆنی بووکەشووشە درکاندبێت؟ تا ئەو کات هیچ شتێکم لای هاوڕێکانم نەدرکاندبوو. ئەمشەو هەستم کرد یارییەکە وردە وردە خەریکە ترسناک و ئاڵۆز دەبێت. بۆ ڕۆژی دوایی لە ماڵی غەزەنووس کۆبووینەوە و بە شانازییەوە گوتم، هاوڕێیان، من بێ ئاگای ئێوە ماوەیەکە دەڕۆم بۆ ناو باڕۆنەکان. ئیشێکی لە گرنگ ئیشێکی گرنگم لە نوێمیران دەست کەوتووە و تێکەڵ بە منداڵانی ئەو گەڕەکە بووم. وەها بە شانازییەوە قسەم دەکرد، خۆشم و ئەوانی دیش سەرسام بوون. پڕ فەخر و شکۆ خۆم دەرخست. شەرمم کرد باسی ترسەکانی خۆم بکەم. وا خۆم نواند کە نیەتم وەهایە تا نهێنی کوشتنی موراد جەمیل نەدۆزمەوە لە نوێمیران نەیەمە دەرێ. بەڵام لە ناخی دڵدا، لە تاریکی دەرووندا حەزم دەکرد هەڵبێم و بڕۆم بۆ جێگایەکی تر. بینینی باڕۆنی کولەکە، ماجەلانی ڕاستەقینە، هاوینی 2004. ناتوانم لێرە ماتۆڕ لێبخوڕم. مرۆڤ بۆ ئەوەی ماتۆڕ لێ بخوڕێت پێویستی بە شەقامە، شەقامی ڕاستەقینە. جیاوازی نێوان شەقامی ئاسایی و ڕاستەقینە ئەوەیە، شەقامی ڕاستەقینە ئەو هەستەت پێ دەبەخشێ لە ئاسمانیت، ئازادیت، سنوورێک ناتگرێت، ڕێگایەک هەیە دەیگریت و وەک شێت دەڕۆیت و بەربەستێک ناتوەستێنێت. ئەو هەستەت هەیە کە تا ئەو سەری گەردوون لە بەردەمتا کراوەتەوە و تۆ دەتوانیت پیا بفڕیت. ئاخ! ئەی شەقامە بێ کۆتا و گەورەکان! ئۆتۆسترادە بێ کۆتاییەکان! خێرای دوور درێژەکان! خێرا ڕێ دوور درێژەکان! ئێوە منتان لە خۆرئاوا گیر کرد. 24 ساڵە ئەو هەستەم هەیە کە دەفڕم. ئاوڕ لە هیچ نادەمەوە. بێباک لێ دەخوڕم و تەواو. ئەزیزان، لێخوڕینی ماتۆڕ لە گوێگرتن لە مۆسیقا دەچێت. هەمان ڕیتمی بێسرەوت. هەمان شنەبای بەرەو ڕوو. هەمان بەرزی و نزمی و لاربوونەوە. زۆر جار هەمان کەوتن و پەڕین و مردنیش. بەڵام ئەم شارە بەدبەختە، بە شەقامە تەسکەکانیەوە، بە هەزارەها ئوتومبێل و ماشێنە کۆنەوە کە ڕێگاکانیان گرتووە، دەتگرێت و ناهێڵێت بڕۆیت. ڕاستیتان دەوێت هەموو شارەکانی دنیا ناشرینن، بەڵام هەندێک شار هەیە ڕات ناگرن و دەتوانیت خێرا پیا تێپەڕیت و بڕۆیت. هەندێک شاریش هەیە ڕیتمی ڕۆیشتن لە نێویاندا بە جۆرێک خاو و پڕ گرێیە هەردەم دەبێت بوەستیت و تەماشا بکەیت. لە کاتێکدا من ژیانی خۆم وا بەرنامە کردبوو نەوەستم و تەماشا نەکەم. وەلێ ئادەمیان بەدبەخت و بێ دەربازن. دواجار هەر مرۆڤە و شتێک هەیە ڕایدەگرێت و دەیوەستێنێت. لەشی ئەفسانە بۆ من ئەو قولاپە نهێنییە بوو کە لە ئاوی خۆم دەری هێنام و بەرەو دەریایەکی دیکەی بردم. ئێستا شەو و ڕۆژ بیر لە لەشی ژنی خائینی خاوەن ئوتێلەکە دەکەمەوە. هەست دەکەم ونبوونی باران و لەشی ئەفسانە منیان بەم شارەوە گرێ دا. دوو ئافرەت کە یەکێکیانم نەبینیوە، نازانم لە چی دەچێت، نادیار و نەگیراوە، ئافرەتێکیش بێ شەرم هەموو لەشەی خۆیم دەداتێ و بێ سنوور لەگەڵمدا دەکرێتەوە. ئەم دوانە بە جۆرێک سەریان لە من شێواند، بۆ هەتا هەتایە منیان بەم زەویەوە گرێدا. هیچ شتێک وەک ئافرەت پیاو بە شوێنەوە نابەستێتەوە. نەفرەتی ئافرەت و نەفرەتی شوێن یەک شتن. گەر ژن نەبێت پیاوان جەستەیەکی گەڕۆکن کە لە هیچ جێگایەک سرەوت ناگرن. ئەو ڕووتیە نەرم و نیانەی ئەفسانە، ئەو کەمە زبریە سیحراویەی سەر پێستی، ئەو دابەشبوونە ناهەنە ناهاوییەکەی ساردی و گەرمی لە جەستەیدا منیان دێوانە کرد. تەماشاکردنێکی چاوە خەواڵووەکانی هەموو ڕووناکی و تاریکیەکانی ناخمیان تێکدا. بیستنی وشەیەک لەو دەنگە لەو دەنگە نووساوەی هێمنی و سەقامگیری منی شێواند. لەگەڵ هەر ئافرەتێکدا خەوتبێتم هەستم نەکردووە وەها تاریک یان بەو جۆرە دەدرەوشێمەوە. هەستم نەکردووە لەشی ئەوان شوێنی وەها دوور و نەبینراو لە ڕۆحمدا ڕۆشن دەکاتەوە. بەڵام لەگەڵ ئەفسانەدا تیشکی ناو ژیانم دەجوڵا. زۆر جێگای ڕووناک لە ڕۆحمدا وەک شەوەزەنگ دەرکەوت و جێگای نوێ و هەرێمی تازە ڕووناک بوونەوە. کاتێک پێکەوە دەخەوتین، هەستم دەکرد ڕەشەبای ئەم شارە لە جەستەمدا لەدایک دەبێتەوە. بۆنی کووچەکان لە خەو هەڵدەستن. مەخلوقاتی نوێ دەڕوێن. باڵندەی تازە دەبینم. ئەستێرەی گەورە گەورە بەناو سەرمدا تێدەپەڕن. نەیزەک بەر جەستەم دەکەوێت. هەوا جۆرە دەستێکی دیکەی هەیە. ڕەشەبا ڕزگارم دەکات. شەپۆل لە نزیکمەوە دەدوێت و گوڵ لە دڵمدا دەیکات بە تۆفان. نا، وا مەزانن ئەوانە هەستی شاعیرانەی پیاوێکی دوورە شیعرە کە دواجار بە شیعر وەسفی هەستێک دەکات کە بە وشەی ئاسایی ناکرێت. ئەوانە ڕاستی بوون. من تیا دەژیام و دەمبینی. ناتوانم پەیوەندی خۆم و ئەفسانە بە خۆشەویستی ناو ببەم. من و ئەو یەک وشە باسی خۆشەویستیمان نەکرد. لەشی ئەو شوێنی لەدایکبوونەوەی هەستەکانی من بوو. خۆشەویستی نەبوو، بەڵکو دۆزینەوەی کیشوەرێکی تر بوو. وەک ئەوەی کە لەو پەڕی خێراییدا لەناکاو هەست بکەیت خۆت و ماتۆڕەکەت لە ئاسمانن. هەست بکەیت فڕیویت و لەسەر دەریاچەیەک، مێرگێک، شارێکی ئەفسووناوی وەستاویت. هەست بکەیت لەناکاو لەسەر ماتۆڕەکەت بوویت بە مەخلوقێکی تر. جۆرە دەستێکی تر و چاوێکی تر و بوونێکی ترت هەیە. ئەفسانە عەشق نەبوو. پیاوێکی وەک من کە بەسەر لەشی سەدان ئافرەتدا تێپەڕیوم، ناتوانم قسە لەسەر خۆشەویستی بکەم. دەتوانم تەنیا قسە لەسەر شەیدابوون و دۆزینەوە و سەرسامی بکەم. من زۆر شار و دوورگە و ڕۆخی سیحراوی دنیام بینیوە، بەڵام هیچیان ئەو سروشتە مێخەکبۆ و بغرد ئاسایەی لەشی ئەو ژنە خائینەیان نەبوو. شەوێکیان لەگەڵیدا خەوتبووم، هەستم کرد بۆنی باخ دەکەم. بۆنی زەویەک دەکەم دیواری تیادا نییە. مرۆڤ هەر دەڕوات و دەڕوات و ناگاتە کۆتایی. هەستم کرد لەشی ئەم ژنە خائینە تاکە کوچەی ڕاستەقینەی ئەم شارەیە. ئەفسانە لای من تەنها ژنێک نەبوو کە دەکرا عاشقی بم، بەڵکو ڕۆحی ئەم شوێنە بوو. ئەو هەناسەیە بوو کە لە گوڵی مردووی ناو باخەکانی ئەم شارە دەمبینی. ئەو باڵە بوو کە باڵندە غەمگینەکانی سەر ئوتێلەکە پێی دەفڕین. هەرکات لەگەڵیدا دەخەوتم، لەگەڵ زوڵمات و نهێنی و ئارەزووە تاریک و کوژراوەکانی ئەم جێگایەدا دەخەوتم. لەشی ئەو، هەموو ئەو باخ و بۆن و مەلمەسەی هەڵگرتبوو کە سەدان ساڵ بوو لێرە نێژرابوون. کە لەگەڵیدا دەخەوتم، دەمزانی ئاوات و ئارەزووی هەزاران پیاو دەهێنمە دی کە ساڵەهای ساڵ بوو هاتبوون و بەم ئوتێلەدا تێپەڕینبوون و ئەفسانەیان بینیبوو. ئەویش کە لەگەڵمدا دەخەوت، وەک ئەوە بوو لەگەڵ تینوێتی هەموو پیاوانی دنیادا بۆ سۆز و ماچ و جەستە بخەوێت. دڵنیا بووم ئەفسانە دەزانێت. من کاتێک بە کووچە و شەقامە ناڕێکەکانی ئەم شارەدا دەگەڕێم، بە خەیاڵی خۆم وا دەزانم ئەم شارەم بینیوە. ئەو دەیویست بە سیحر و ئەو دەیویست بەو سیحر و ئەفسوونەی لەشی خۆی پێم بڵێت کووچەی هەرە ڕاستەقینەی ئەم شارە ئەم ئارەزووە خنکاوانەی لەشی منە. جیاوازی نێوان لەشی ئەفسانە و لەشی ئافرەتەکانی دیکەی دنیا ئەوە بوو کە تامی لەشی ئەو تامی دۆزینەوەی باخێکی نهێنی هەبوو. لەشی ئەفسانە باخێکی گەورە بوو، بەڵام تا دەتکردەوە پتر بۆنی ئەفسووناویت دەدۆزیەوە. هەر باغێک لە مێژ بێت داخرابێت کە دەیکەیتەوە دەبینیت بووە بە شوێنێکی گوڵ و میوەی نەبینراو. ئێوارەیەکیان کۆمەڵێک ڕۆژنامەی زۆرم کڕی و گەڕامەوە بۆ ژوورەکەم. ئەو ماوەیە هەموو ڕۆژنامە بێماناکانی ئەو وڵاتەم دەخوێندەوە. هیچ شتێک بە ئەندازەی خوێندنەوەی ڕۆژنامەیەکی خراپ بۆ تێگەیشتن لە هەرەسی ڕۆحی شارێک باشتر نییە. مرۆڤ تا ڕۆژنامەکان نەخوێنێتەوە نازانێت چۆن نەفامی و گەمژەیی لەم شارەدا بڵاو دەبێتەوە. من لەوانە نیم کە لەزەت لە خوێندنەوەی گەمژەیی دەبینن. بەڵام لە هاوینی گەرمی ئەو شارەدا نەمدەزانی چی بکەم. بە دەگمەن ئەمسانەم دەبینی. کە یەکدیشمان دەبینی هەردووکمان بێدەنگ بووین و هیچی ئەوتۆمان نەدەگوت. من شەو و ڕۆژ چاوەڕوانی دەرکەوتنەوەی مورتەزای شەیتانم دەکرد. لە دووڕیانێکی سەیردا دەژیام. سیحری ئەفسانە و ئەو لەزەتە خەیاڵیەی خەیاڵیانەی لەگەڵ ئەودا دەمبینی، لەوە گەورەتر بوون من بتوانم ئاسان جێیان بهێڵم و بڕۆم. بەڵام نەشم دەتوانی پێشنیاری ئەوەی بۆ بکەم لەگەڵمدا هەڵبێت و پێکەوە بچین بۆ وڵاتێکی تر. هەستم دەکرد ئەو سیحرەی من بە ئەفسانەوە گرێ دەدات تەنیا لەم شارەدا کار دەکات و مانای هەیە. بۆنی قووڵایی ئەم شارە لە لەشی ئەو ژنە دەهات. بۆنی ئەو خەیاڵە خەوتوانەی دەیانەوێت لە خەو هەستن لە مەمک و ناوک و ڕانە ئەسمەرەکانی دەهات. گەر من لە شوێنێکی دیکەی دنیادا لەگەڵ ئەفسانەدا بخەوتمایە، لەوانە بوو ئەو لەزەت و ئەفسوونەم لێ نەدیبایە. وەک چۆن سیحری زیندانییەک زۆر جار بە زیندانەکەیەوە گرێدراوە، سیحری ئەفسانەش بەم شارەوە گرێدرابوو. کە بۆنی لەشی ئەوم دەکرد، بۆنی باخە خەوتووەکانی ئەم شارەم دەکرد. دواجار ئێوارەیەک مورتەزای شەیتان بە خۆی و قاتێکی خۆڵەمێشیەوە دەرکەوت. پڕ بوو لە خەندەی ناشرین. پێی گوتم، ئێستا دەتوانم بتبەم بۆ لای باڕۆنی کوولەکە. بێ ئەوەی بیر بکەمەوە خۆشحاڵ و پڕ لە چاوەڕوانی دوای کەوتم. بە دەم گۆرانی گوتنەوە پێشم کەوت، وەک یەکێک لەسەر پەتێکی باریکی سێرک بڕوات لەنجەولاری دەکرد. هەندێ جار ئاوڕی لێ دەدامەوە و بە دەنگێکی بەرز پێدەکەنی. ماوەیەکی درێژ بە ناو بازاڕ و کووچە و کۆڵانێکی زۆردا منی کێش کرد. هەمیشە لەبەر خۆیەوە گۆرانی دەگوت، فیکەی لێ دەدا. خۆی بەختەوەر نیشان دەدا. بەڵام لەگەڵ ئەو بەزم و نواندنەشدا بەراورد بەو بەیانییەی کە خۆی کرد بە ژوورەکەمدا کەمدووتر و ئاڵۆزتر دەهاتە بەر چاوم. هەستم دەکرد بۆیە گۆرانی دەڵێت تا زمانی خۆی بگرێت و شتێک نەدرکێنێت. لەگەڵ هەموو ئەو ڕوخسارە پڕ بەزەییەدا سەرقاڵ و خەیاڵی تر خەیاڵ پڕ دیار بوو. ئاشکرا لە کاری لە کاتی گۆرانی گوتندا بیری لە شتی تر دەکردەوە. مرۆڤ کەم جار دەتوانێت لە کاتی گۆرانی گوتندا بیر لە شتی دیکە نەکات دی بکاتەوە. بەڵام دڵنیا بووم مورتەزا دڵپەشێو و نائاسوودەیە و بیر دەکاتەوە. دوای سەعاتێک ڕۆیشتن منی برد بۆ جێگایەک پێدەچوو گەنجینەیەکی کۆن بێت و لە مێژ بێت کەس ڕووی تێنەکردبێت. خانوویەکی کۆنی گڵ کە وەها بە داکەوتبوو، پێدەچوو بەرگەی بارانی ئەم زستانە نەگرێت. بە نێوان گەلێک ژووری داڕووخاودا ڕۆیشتین. ڕاڕەوێکی درێژمان تەی کرد و لە پشتەوە ڕا حەوشەیەکمان بینی کە دوو ژووری سادەی چیمەنتۆی لەسەر بوو. لە یەکێک لەو دوو ژوورەدا باڕۆنی کوولەکە چاوەڕوانی منی دەکرد. گەنجێکی سپیکەلەی سمێڵ ڕەش بوو. جووتێک چاوی بچکۆلە و لووتێکی بچکۆلانەتر و دوو گووپی ئەستوور و ڕوخساری مەخۆلییەکی غەمگینیان پێ پێ بەخشیبوو. دوو دەستی زۆر گەورەشی هەبوو. لە ژیانمدا ئادەمیزادێکم نەبینیبوو چەپۆکانی وا گەورە بێت. بە قامەتێکی درێژ و قژێکی خاو و کورتەوە لە ژوورەکەدا دەهات و دەچوو. پیاوێک بوو هیچی لەو وێنەیە نەدەچوو کە مورتەزای شەیتان بۆ منی نیگار کردبوو. بارانیش لە هەموو نامەکانیدا باسی ئەوەی نەکردبوو چۆن شووی بەم پیاوە کردووە. لە زۆربەی نامەکاندا بە پیاوەکەم یان شووە بەدبەختەکەم ناوی دەهێنا. پێشتر چەندین نیگار و وێنەم لە خەیاڵی خۆمدا بۆ کێشابوو، بەڵام هیچیان دروست نەبوون، وەک ئەو دەرنەچوون. کە چوومە ژوورێ، زەرفی نامەکانی باران لەسەر مێزەکە دانرابوو. تەوقەیەکی لەگەڵدا کردم و جێگایەکی نیشان دام. پەرداخێک و بتڵێک ئاوی مەعدەنی خستە بەر دەستم. گوتی، کەواتە تۆ خاڵی بارانیت؟ بێ ئەوەی هیچ بڵێم خۆی بە من ناساند و گوتی، خۆزگایە لە شوێن و کاتێکی تردا یەکتریمان بناسیبایە. ویقارێکی دەستکرد لە دەنگیدا بوو. مورتەزای شەیتان ویستی هەستێت و بڕوات، باڕۆن داینا و گوتی، مورتەزای ئازیز، بۆ کوێ؟ خۆت دەزانیت بێ تۆ من هیچم بۆ ناکرێت. بە کەمێک غەمەوە گوتی، گەر باران لێرە بایە،. بە بینینی تۆ خۆشحاڵ دەبوو. من بە ساردییەکەوە پرسیم، جەنابی باڕۆن، من هاتووم تا بزانم باران لە کوێیە. لەو سەری دنیاوە گەڕاومەتەوە تا بزانم باران لە کوێیە. وابزانم تۆ لە هەر کەس زیاتر دەتوانیت یارمەتیم بدەیت. ئەو دەستپێکردنە ساردەی من کەمێک باڕۆنی ترساند و بە گومانەوە سەیری دەوروبەری خۆی کرد و گوتی، من؟ من ناتوانم یارمەتیت بدەم. منیش نازانم باران لە کوێیە. ها، جەنابی سوودی شازەمان، لێگەڕێ. ئەو لکەیەکی ڕەشی گەورەیە بە ئابڕوومەوە. لێگەڕێ. من نازانم چی بکەم و چی بە خەڵک بڵێم. هێندەم خەیاڵ هەبوو گوتوومە ژنەکەم بۆ خوێندن سەفەری ئەڵمانیای کردووە. ئەوەندەم خەیاڵ هەبوو. دڵنیا بووم درۆ دەکات. شتێک لە دەنگ و دەست و نیگایدا بوو پێی دەگوتم بارۆنی کوولەکە درۆ دەکات. بە هێمنیەوە پاڵم دایە و گوتم باران ژنی تۆ بوو دەبێت بزانی چی لێ هات. دەبێت بزانیت. باڕۆن بە پەشۆکانەوە گوتی شەوێکیان گەڕامەوە بۆ ماڵەوە و باران نەمابوو. هەموو ئەم شارەم بە دوایدا تەی کرد و نەمدۆزیەوە. هەڵبەت دەبێت لەگەڵ ئەو کوڕە نامەردەدا ڕای کردبێت. دەبێت وای کردبێت. دەبێت حورمەت و ڕێز و شەرەفی منی خستبێتە ژێر پێیەوە. دەبێت خۆشەویستی منی بۆ هەتیوێکی دەستبڕ فرۆشتبێت کە پێش باران میوەی ژن و کچی ئەم شارەی لە خشتە بردبوو. تۆ بە من بڵێ. خاڵی ئازیز، تۆ بە من بڵێ چۆن دەتوانم بیدۆزمەوە؟ من بە ساردییەوە سەیرم کرد و گوتم، جەنابی باڕۆن، تۆ باران شکورت کوشتووە یان نا؟ لەو کاتەدا مورتەزای شەیتان خۆی هاویشتە ناو حیکایەتەکە و گوتی، شازەمانی عەزیز، شازەمانی برام، تۆ چۆن وا دەڵێیت؟ باڕۆن و کوشتن؟ باڕۆن فریشتەیە، کوشتن؟ خوای گەورە، کوشتن؟ تۆ چۆن بیر لە شتی وا دەکەیتەوە؟ کێ دەڵێت باران خان کوژراوە؟ ها؟ کێ دەڵێت باران خان کوژراوە؟ چۆن خەیاڵتان بۆ شتی وا دەچێت؟ هەستم کرد هەردووکیان نمایشێکی گەورەم لەگەڵدا ساز دەکەن. بێ ئەوەی بترسم گوتم، سەیرکە جەنابی باڕۆن، گەر باران هەڵبهاتایە، گەر بیویستایە خۆی بکوژێت، گەر سەفەری دەرەوەی وڵاتی بکردبایە، منی ئاگادار دەکردەوە. باران یان لە جێگایەکدایە کەس دەستی بە دەستی بە کەس ناگات یاخود نەماوە. یەکێک کوشتویەتی و کردوێتی بە ژێر گڵەوە. خۆت ئەم ڕۆژانە ڕۆژنامەکان دەخوێنیتەوە، دەزانیت ئەم جۆرە حیکایەتانە چەند زۆرن. تێئەگەیت لەم دوو ڕێگایە زیاتر ڕێگای تر نییە. باڕۆن گوتی، ئەگەرێکی تریش هەیە، ئەویش خوشکەزاکەی ئێوە لە جێگایەکی ئەم دنیایەدا لەگەڵ دەنکە تازەکەیدا بە جۆرێک نوقمی خۆشی و کەیف بووە، ئێمەی بیر چۆتەوە. ئەو ئەگەرەش هەیە. بە تووڕەیەوە گوتم، دڵنیام وانییە، دڵنیام. لەوانەیە حەزی لە یەکێکی دی بووبێت، بەڵام ئەو وێنەی تۆ لەسەر باران دەیکێشیت ڕاست نییە. مەبەستم بوو باڕۆن تووڕە بکەم، بەڵام مورتەزای شەیتان وەک هەمیشە لەو ساتانەدا خۆی دەخستە ناو قسەکان و نەیدەهێشت باڕۆن لە ڕاستەڕێ دەربچێت. مورتەزا گوتی، شا زەمانی عەزیز. هی هی هۆ شا زەمانی عەزیز. تۆ لە دەرەوە بوویت. خودا شاهیدە کە تۆ هێشتا لەم شارە حاڵی نەبوویت. هێندە دڵپاک و خۆشنیازیت کەس ناناسێت. هێندە دڵپاک و خۆشنیازیت کەس ناناسیت. تۆ دڵێکی وا سافت هەیە بە زەحمەت لە خەڵکی ئەم دنیا تازەیە تێدەگەیت. قەسەم بە هەر هەورێکی پاک کە ئێستا بەسەر ئەم شارەدا دەڕوات، تۆ لە دنیایەکی تردا ژیاویت و هیچ لەم شارە تێناگەیت. خانمی باران خانمی باران تۆ نازانیت باڕۆن چەند ئەو ژنەی خۆش دەویست نازانیت چۆن لە هەوا دەیپاراست و چۆن ئیرەی بە نەسیم دەبرد گەر بەری بکەوتایە ئۆ خوای عالەم تۆ خەیاڵت بۆ شتی زۆر خراپ دەڕوات نازانیت کە محبەتی باڕۆن بۆ خانمی باران بە ئەندازەیەک بوو بیری دەکردەوە بە چێژی خۆی ئاڵتونی بۆ بکڕێت و بیکات بە دیاری بۆی. من ئێستاش تێناگەم ئەوە چ سادە و ساکارییەک بوو، چ بەدبەختییەک بوو ژنێکی سەنگین و سەلاری وەک ئەو. دوای فریوی دەمڕووتێکی وا بێنەزاکەت کەوت کە جگە لە دەموچاوێکی جوان و زمانێکی لووس زیاتر ساحێبی هیچی دی نەبوو. ژن هەندێ جار مایەی بەدبەختین بۆ خۆیان و بۆ پێوە بێچارەکانیان. ئێستاش ناچێتە مێشکمەوە مرۆڤ چۆن دەتوانێت باڕۆن بە منداڵێکی وەها بێنەزاکەت و کەم یوقار بەراورد بکات. تۆ باڕۆن ناناسیت. باڕۆن ناناسیت. من پرسیم، گەر وایە، گەر ئێوە ئەو کوڕە دەناسن کە باران پەیوەندی لەگەڵدا هەبووە، لە ئەو چ باسە، ها؟ دۆستان لە ئەو چ خەبەرە؟ باڕۆنی گولەکە سوور هەڵگەڕا و گوتی، ئەویش سەروشوێنی نییە. من ماوەیەکی درێژ سەرقاڵی سۆراخکردنی بووبووم هیچم دەست نەکەوت. هیچ. بە ئارەزوویەکی گەورەوە پرسیم، دەتوانم بزانم ناوی چییە؟ دەتوانن پێم بڵێن ناوی چییە؟ تا منیش بکەومە سۆراغی. من نازانم ناوی چییە. نازانم. باڕۆن بە پەشۆکانەوە گوتی، چ سوودێکی هەیە ناوی بزانیت؟ چ سوودێکی هەیە؟ ماوەیەکی درێژە من و ئاسایش و خێزانەکەشی بە دوایدا دەگەڕێن و هەواڵمان لێی نییە. کەسێکی بێسەروشوێنە. لەو شەوە کە باران ون بووە، ئەویش بێسۆراغە و دیار نییە. حیکایەتەکە ڕوون و ئاشکرایە، هەردووکیان پێکەوە هەڵهاتوون. پێکەوە ڕوویان لە شارێک لە وڵاتێکی تر کردووە. بە سەبرەوە گوتم، بەڵام جەنابی باڕۆن، گەر ناوی ئەو کوڕە بزانم، لەوانەیە بتوانم بیدۆزمەوە. لەوانەیە. دوای کەمێک گومان و دوودڵی، ناوی موڕاد جەمیلە. تێگەیت؟ ناوی موڕاد جەمیلە. هێند بە ڕقەوە ناوی ئەو کوڕەی هێنا، من کەوتمە گومانەوە. خەریک بوو زیاتر قسە بکات. مورتەزای شەیتان پەڕییە نێوانمانەوە و گوتی، قەسەم بە خوا، قەسەم بە هەوای پاک، قەسەم بە گوڵی خۆت و یەکێک بوو لەو گەنجە سەرکەشانەی کە کێشەی گەورەی لەم شارەدا دروست دەکرد. کە کێشەی گەورەی لەم شارەدا دروست کرد. یاری بەناوبانگ و شەرەفی زۆر خێزانی نەجیب زادە و ڕەسەن کرد. یەکێک بوو لەو مەلعونانەی کە خوا بەهرەیەکی ڕەشی پێ بەخشیبوو. تێناگەم و نازانم و تەفسیرم بۆی نییە. گەر بڵێم ئافاتێک بوو، دواجار بارانی برد و ڕۆیشت. وەک دەستێکی شەیتانی، ئای خوایە گیان، وەک دەستێکی شەیتانی پیس و نمەک نەناس کە دێت و لە ماڵەکەتدا شتێکی بە نرخ دەبات. من بە گومانەوە سەیری هەردووکیانم کرد و گوتم، لەوانەشە یەکێک باران شکور و موراد جەمیلی پێکەوە کوشتبێت. لەوانەیە. ئەوەش ئەگەرێکە لە ئەگەرەکان. مورتەزا گوتی، تکایە، تکایە بەڕێز شازەمان، تکایە لە بەردەم باڕۆندا قسەی وا مەکە. تۆ هیچ شتێک دەربارەی دڵی ئەم پیاوە نازانیت. ئای خوایە! ئای خوایە! قەسەم بە دەنگی بولبولی بەرەبەیان، قەسەم بە ترپەی دڵی کوکوختی و کۆتر. سیولە، عەزیزم سیولە، تۆ هیچ لە مەحبەتی ئەم پیاوە تێناگەیت. بمبوورە، بەڵام گەر مردن شتێکی حەقیش بێت، ئەو بۆ باران مردن بە حەق نازانێت. بە سەرسەختییەکی گەورەوە قسەکانم بە مورتەزا بڕی و پەنجەم بەرز کردەوە گوتم، جەنابی باڕۆن، من دەست لە خوشکەزاکەم هەڵناگرم. لەو سەری دنیاوە هاتوومەتەوە تا تێبگەم. نەمدەزانی دەتوانم چی بکەم، بەڵام نائومێدییەکی قووڵم لە چاوی باڕۆندا بینی. هەستم کرد باڕۆن منی بۆ ئێرە بانگ کردووە تا گەمەیەکم لەگەڵدا بکات. بەڵام بەهۆی نەزانی و نەبوونی کارامەییەوە، بەهۆی ڕقێکی نهێنییەوە، نەیدەتوانی گەمەکە تا کۆتایی ڕایکێشێت. وەک گەنجێکی ترساو هاتە بەرچاوم کە دەیوست من لە شتێکی ترسناکدا بێلایەن بکات. نەمدەزانی شوێنی مورتەزای شەیتان لەو گەمەیەدا چییە، بەڵام زۆر لە چاوە بچووکەکانی باڕۆن دەترسام. ئەو شەوە کە گەڕامەوە بۆ ئوتێلەکە، هەستم کرد تارماییەکی چکۆلانە و ڕەش بە دوامەوەیە. نەمدەزانی باڕۆن دەتوانێت چی بکات. بڕیارم دا بکەومە گەڕان بە دوای موراد جەمیلدا. بەڵام بەر لەوەی دەست بە گەڕان بکەم، ئەو ڕووداوە ڕوویدا کە بۆ ماوەیەک منی لەو شارە دوور خستەوە. یاداشتەکانی باڕۆنی خەیاڵ. گرنگ ئەوەیە کەس نەتناسێت. بە جۆرێک خۆت بگۆڕیت کەس نەزانێت تۆ چ جۆرە خەیاڵێکت لەسەردایە. گەڕان بەم شارەدا ئاسان نییە. گەرچی ئەم شارە شوێنێکی یەک نەتەوە و یەک دینە، بە دەگمەن خەڵکی غەریب و نەناس ڕووی تێدەکەن. لە ڕووی ڕێژەی تاوان و دزی و خراپەوە شارێکی ئاسایی و بێ ترسە. کەچی بۆ هەر جێگایەک دەچیت کۆمەڵێک چاو بە گومانەوە سەیرت دەکەن. وا هەست دەکەم خەڵکی ئەم شارە پێکڕا دەرحەق بە یەک خۆیان بە نامۆ دەزانن. بە دەگمەن مرۆڤێک دەبینیت متمانەی تەواوت پێ ببەخشێ. متمانەی تەواو ببەخشێتە ئەوانی دی. لەو ڕۆژانەدا کە خۆم دەگۆڕی و وەک نەناسێک بە شاردا دەگەڕام، ترسێکی تاریک لە دڵمدا بوو کە لە سووچێک لە سووچەکاندا یەکێک ئامبازی سەرم دەبێت و بە خەنجەرێکی ژەهراوی دەمکوژێت. خەیاڵی ئەوەی من بە خەنجەرێکی ژەهراوی دەمرم خولیایەکی بە مانای منداڵی منە. ئێستاش تێناگەم بۆ هەست دەکەم وەک خەلیفە عومەر بە خەنجەرێکی ژەهراوی دەکوژرێم. ڕەنگە ئەوە کاریگەری خراپی وانەکانی دین و مێژوو بێت کە ئەو وێنە ترسناکەیان لەسەری مندا سەوز کردووە. گەرچی دوای گەورەبوونم بوومە پیاوێکی سکولار و تا پلەیەکی باڵا لە یەکێ لە حیزبە عەلمانیەکاندا بەرز بوومەوە، بەڵام لێتان ناشارمەوە کە خەیاڵم هەردەم پڕ بووە لە خولیا و ترسی دینی. ئەوەی بە پلەی یەکەم پاڵی پێوەنابم ببمە سکولار، بڕوایەکی فەلسەفی قووڵ نەبوو، بەڵکو ترس بوو لە دەنگی مەلاکان، لە دوعای بەرەبەیان و هاواری تەراویح و بانگ و سەڵای بەرەبەیانی جەژن. باوکم پیاوێکی دیندار بوو کە ئومێدی دەکرد ببمە یەکێک لە سەرکردەکانی ئیسلام. هەڵبەت گەر بمایە و منی لە ئامێزی ئەو هەموو پیاوە قاتلەبەر و ئەفەندییە سکولارەدا بدیبایەتەوە، گەلەک خەفەتبار و خەمگین دەبوو. من لەمێژە دەمویست باوکم لەبیر بکەم. زۆر جار وا هەست دەکەم گەر خۆم نەدەمە دەست ئەو پڕۆژە خەیاڵیانەی ناو سەرم، ناتوانم ئەو نیگا غەمگینەی ئەو فەرامۆش بکەم کە لەو دیو قەبرەوە تێم دەگرێت. دڵنیام خۆی غەرقی ڕەحمەت بێت و گۆڕی پڕ لە نوور بێت، ئێستاش دەشێت ئومێدی ئەوە بێت چاک ببمەوە و ڕوو لە ئیمان بکەمەوە و ببم بە ڕابەرێکی دینی ناسراو. ئەو ترسەی کە لە تاریکیدا یەکێک بە خەنجەر دەمکوژێت، بەشێکی درێژکراوەی ئەو ترسەی ناو ڕۆحم بوو بەرامبەر بە باوکم. هەندێک شەو دوور و نزیک هەندێک پاسەوانی تایبەتیم دوای خۆم دەخست بە جۆرێک بتوانم بمپارێزن و سەریشم لێ نەشێوێنن. گەلەک چاوم لە هەموو کوچەیەکدا بڵاو دەکردەوە و زۆر گوێی تایبەتیم هەڵدەسپارد هەواڵم بۆ بهێنن. بەڕێوەبەری ئاسایش و فەرماندەی گشتی پۆلیس و لێپرسراوانی هەواڵگر لە حیزبدا هاوڕێم بوون و ئامادە بوون بۆ هەموو کۆمەکیەک. هەریەکەیان تەمەنایان دەکرد من کارێکیان پێ بسپێرم. هەموون دەیانزانی من چەند لەسەرێک لە سەرۆک نزیکم و چەند دڵی منی دەوێت. بەڵام بە دەگمەن دەیانزانی من بۆ چ جۆرە هەواڵێک عەوداڵم. ئەو دنیای من بۆی دەگەڕام و ئەو زەویەی من بۆ دۆزینەوەی وێڵ بووم زۆر لە دوورگە دوور و عاسیەکانی ناو ئۆقیانوس تاریکتر و ترسناکتر بوو. دواجار لە ڕێگای گەنجێکی توسیرە تۆسیرامخۆرەوە لەوانەی بۆ پەیداکردنی پارەی شووشەیەک دەرمان هەموو شتێک دەفرۆشن، چیرۆکی ئەو عاشقە ئەدەبیانەم 20 کە کۆ دەبنەوە و لەسەر چەند بەیتێکی ئەفسووناوی هەندێ سرووتی عاجبایەتی عەشق و سەمای دەروێشانە بەڕێوە دەبەن. ئەو دێڕە پەڕاگەندە و سەیرانە بە جۆرێک کاریگەر و دڵهەژێن بوون، منیان خستە سەر خولیای گەڕانێکی دوور و درێژ بۆ غەزەلی تر. هەست دەکەم ئەو غەزەلانە لە سەرەتاوە هێزێکی ڕاکێشانی گەورەیان هەبووبێت کە هەموو کەسێکیان خستبێتە سەر خولیای بیستنی هەرچی زۆرتر و زۆرتری غەزەلە. سیحری خەیاڵ ئادەمییەک دروست دەکات، هەرگیز ماندوو نابێت لەوەی بیرکردنەوە تا کۆتایی بڕوات. بەوەدا خەیاڵ کۆتایی نییە. ئیدی ڕۆحێکی تێرنەخۆر دروست دەکات کە سنوور و مەودا ناناسێت. من لەگەڵ بیستنی ئەو چەند بەیتە پەڕاگەندانەی غەزەلدا کەوتمە سەر شەوقی ئەوەی غەزەلی زیاترم هەبێت. پێشتر ناوی غەزەلنووسم بیستبوو، بەڵام نەمدەزانی کەسێکی چ کارەیە. پیاوانی دەوڵەت و سیاسەتمەدارانی ئێمە هەرگیز تێنەگەیشتوون ڕۆڵی قەسیدەبازێک. ئەدەبنووسێک دەشێت چ گەورە بێت. سەرەتا خۆم لە هەر ڕووبەڕووبوونەوەیەک لەگەڵ ئەو پیاوەدا پاراست. هەڵەیە کە نیازێکی نهێنیت هەبوو زوو ڕوخساری خۆت دەربخەیت. باشترە دوور بە دوور زەوی بکێڵیت و مەرام خۆش بکەیت و خۆت دەرنەخەیت. من لە دوای هەڵهاتنی تریفەیا بەحریەوە ئامۆژگارییەکی قووڵی ئەو عەتارە مەکربازەم گرتە گوێ کە پێی گوتم دەبایە لە بری کارخانەی مافوورەکە سەید قادری نییەمان بکڕیبایە. من ئێستا فێر بووم بەر لەوەی کاڵاکان بکڕم گەر بۆم کرا یەکێک لە نزیک کاڵاکانەوە دەکڕم. لە گەشتی سەرەتایی و سەیرمدا بە دوای غەزەلەکاندا نهێنی عاجبایەتیم دۆزیەوە. بۆ یەکەم جار دوو مەخلوقی سەیر کە ناویان بەمە و مەمۆ بوو دەرکەوتن و پێیان ڕاگەیاندم کە کۆمەڵێک غەزەلیان هەیە لای هیچ ئادەمیزادێکی تر وا بە کامڵی دەست ناکەون. ئەوان حیکایەتی دەرکەوتنی غەزەلنووس و شەوە سەیرەکانی یانی فەرمانبەرانیان گێڕایەوە. پێیان گوتم کە ئەوان لەو شەوانەوە تێکستی تەواوی ئەو غەزەلانەیان لەبەرە کە بەیازەکانی غەزەلنووس و ناو سەری ئەوانی لێ دەرچێت، نوخسەیان لە هیچ جێگایەکی دنیادا نییە. نرخێکی زۆریان لەسەر غەزەلەکان دانا و پارەی خۆیان وەرگرت و کۆپییەکی ئەو شیعرانەیان بۆ جێهێشتم. هەر ئەوانیش لە بوونی ڕۆحلەبەرە خەیاڵیەکان ئاگاداریان کردمەوە. پێشتر نەمدەزانی ڕۆحلەبەری خەیاڵی هەن کە دوور لە یەک و بێ ئاگا لە یەک و پەرتەوازە دەژین. بەڵام وەک نهێنیەکی ترسناک ترسناکم بۆ ئاشکرا بکەن، وەک بیانوێت غەزەلنووس تووشی تەهەلوکەیەکی گەورە بکەن، پێیان گوتم غەزەلنووس خولیای ترسناکی هەیە، خولیای ترسناک. ئەوانیش بە وردی نەیاندەزانی ئەو خولیا ترسناکانە چین. بەڵام منیش دڵنیا بووم هەر مرۆڤێک هێزی وەها گەورەی هەبێت، خولیای ترسناکیشی دەبێت. دوای ئەوەی کە ئەو غەزەلانەم دەست کەوت، چەند شەوێک لەسەر یەک نەخەوتم. سەرەتا تەنیا بیرم لە جوانی دێڕەکان و مۆسیقای قافیەکان و قووڵی ماناکان دەکردەوە. بەڵام کە زیاتر لێیان ڕامام، تێگەیشتم سیحری گەورەی ئەو غەزەلانە لەوەدایە کە پاڵ بە مرۆڤەوە دەنێت بڕوات ورد سەیری نهێنی هەموو ژیان بکات. وا سەیری من مەکەن وەک ئەوەی نەفام و نەزان بم و ماڵ و سامان و بێئێشی یاخود تێربوون و وەڕسبوون لە ڕۆتینی ئاسوودەیی منیان خستبێتە سەر خولیا و کەڵکەڵەی خەیاڵات. نهێنی ئەو خەیاڵانە لەوەدایە کە وامان لێ دەکەن شتێک بکەین. بجوڵێین، سەیری ناوەوەی خۆمان بکەین. ئەو کیشوەرە خەیاڵیە بدۆزینەوە کە لە دڵماندایە. لەو کاتەوەی من ئەو خەزەلانەم لە بەمۆ و مەمۆ کڕیوە، کەوتمە خولیای چاودێریکردن و بەدواداچوونی ئەو پیاوە. هەست دەکەم من زۆر درەنگ بە چیرۆکی ئەوم زانیوە. هەمیشە بە کوچەکان و کۆڵانەکانی ئەم شارەدا دەگەڕام و دەمگوت، کوا خەیاڵ؟ ناکرێت شارێک لەسەر ئەم ئەستێرەیە هەبێت کە بە هیچ جۆرێک ئاسەواری خەیاڵی تیا نەبێت. نابێت. دەبێت خەیاڵ لە جێگایەکدا خۆی شاردبێتەوە کە من نایبینم. سەردەمێک مافوورەکانی تریفەیا بەحریم بینی، هەستم دەکرد سەرەداوێکم بەرەو ئەو پەنا و حەشارانە دۆزیوەتەوە کە خەیاڵ خۆی تیا شاردۆتەوە. من گەلەک شاری دیکەی دنیا چووم بۆ ئەوەی تێبگەم خەیاڵ چۆن ئیش دەکات، چۆن دەردەکەوێت. هەموو ئومێدم ئەوە بوو گەڕەکێکی ئەفسووناوی و خەیاڵکار لەم شارەدا دروست بکەم. لە شارەکانی دیکەدا مرۆڤ بە زوویی خەیاڵ دەدۆزێتەوە. لە شێوەی بینا و باخچەکاندا، لەو پەیکەرە جوانانەدا کە باخەکان دەڕازێننەوە. لە چاوی عاشقەکانیدا، لە کتێبخانە گەورەکانیدا، لە مۆزەخانەکاندا، لەسەر شانۆ و ئۆپراکان، لە جلوبەرگی ژنەکانیدا، لە دیمەنی کڵێسە و مزگەوت و پەرستگاکاندا، لە ڕێکخستنیاندا بۆ ژیان، بۆ گوڵ، بۆ سفرە و خوان. لێرە نەبێت، لەم شارە پیسەدا نەبێت، کە لە گەنجیمەوە وەک شێت بە کوچەکانیدا دەگەڕێم و دەپرسم کوا خەیاڵ؟ کوا خەیاڵ؟ لە دەرەنجامی سەفەرەکانمدا گەیشتمە ئەو یەقینەی دوو شێوەی شار لەسەر ئەم ئەستێرەیە شەیتان دروستیان دەکات. یەکێکیان ئەو شارانەیە کە خەیاڵ تیا بەرەڵڵا و بێ سنوور و بێ جڵەوە، خەیاڵ تیا سالار و سەروەرە، خۆی سەرداری هەموو یاساکان و دەستی کراوەیە و ئازادە چی دەکات بیکات و چی دەڵێت بیڵێت. جۆرە شارێکی ترسناکی دیکەش هەیە کە ئەویش دەستکردی شەیتانە، وەک ئەم شاری ئێمە کە خەیاڵی تیا نییە. کوچە و کۆڵانی خاڵییە لە ڕەنگی خەیاڵ. تیشکی ئەستێرەکانی وەک تۆزە و تریفەی مانگی غەمگین و بێگانەیە. دەڕۆیت و جگە لە پیسی حەقیقەت هیچی تر نابینی. لەم شارانەدا مرۆڤ بۆ ئەوەی خەیاڵدار دیار نەبێت، وەک بوونەوەرێکی تەپۆ و چەپەڵ و بێ ئارەزوو خۆی دەردەخات. کە سەر بەرز دەکاتەوە و تەماشای ناونیگای دەکەیت، دەیەوێت خەیاڵەکانی بشارێتەوە. وەک چۆن سمۆرە لە دارستانەکاندا گوێز دەشارێتەوە. ژن و پیاوی ئەم شارە خەیاڵەکانیان دەشارنەوە و دواتر هەرگیز ناچنەوە سەری. ها، ئێوە کەستان لە خۆتان پرسیوە بۆ لەگەڵ ئەو هەموو ڕق و دڵڕەقیەی لەم شارەدا هەیە، مرۆڤەکانی شەرمن دەنوێنن؟ چونکە شەرم ئەو دیوارەیە کە ناهێڵێت ئەو خەیاڵانە بخوێننەوە کە هەر ئادەمیزادێک بە نهێنی لە سەری خۆیدا هەڵیان دەگرێت. ڕۆژی وەها هەبووە بە سەعات بە دەوری کووچەکان و مزگەوتەکان و منارە و قەڵا و بورج و دەبۆ غەمگینەکەی ئەم شارەدا سووڕاومەتەوە و سەیری چاوی خەڵکیم کردووە. هیچ ئادەمیزادێک ناهێڵێت ماوەیەکی زۆر بە ڕوونی سەیری چاوی بکەیت. ناهێڵێت گلێنی هیچ ئاشکرا بێت، هیچ ئاشکرا بکات و هیچ بڵێت. ئەم شارە خەیاڵ دەکوژێت. منیش ئەوە دەزانم. ئەوە ڕاستییەکە زۆر درەنگ مەخلوقە خەیاڵیەکانیش تێی دەگەن. نازانم بینینی ئەم قەڵا و گومەز و قەیسەریە تاریکانە چەند کاریگەری خراپیان لەسەر خەیاڵ هەیە. من دەزانم پێشتر دەسەڵاتدارە کۆنەکان دەرحەق بە خەون و خولیا دڵڕەق بوون و خۆڵێکی کپ و هەوایەکی گۆڕئاسایان بەسەر ئەم شارەدا کردووە. من دەمویست دەسەڵاتێکم هەبێت خەیاڵ خۆی لە پێش چاوم ون نەکات. ئەوە خولیای هەرە گەورەی منە. خەیاڵی ئادەمیزادەکان ببینم، لەززەتیان لێ وەرگرم، سوودیان لێ وەرگرم. گەر ترسناک بوون دەستەمۆیان بکەم، گەر یاخی بوون ڕایان بهێنم، بیانکڕم، بیانبەخشم، بیانلاوێنم و بیانترسێنم. من ویستم پلان بۆ دروستکردنی گەڕەکێک دابنێم بۆنی ئەفسانەی لێ بێت. بەڵام لەم شارە نەگریسەدا هەر هێندەی پلانێکت هەبوو، هێندەی نەخشەیەکت هەبوو، جنۆکەکان تێت ئاڵێن و دەیانەوێت بزانن چی دەکەیت، بۆ دەکەیت، بۆ کێی دەکەیت. ڕۆژگارێک کە فەرمانی مەکتەبی سیاسی حیزب زەویەکانی نوێمیران بەسەر بەرپرس و پەرلەمانتار و وەزیرەکان و پارەدارە گەورەکاندا بەشکرا، من دەمویست شارێکی خەیاڵی دروست بکەم. بەڵام ژمارەیەک لە ئەندامانی بیرۆی باڵای حیزب هێند گەمژەن ناتوانن بۆنی پارە لە بۆنی خەیاڵ جیا بکەنەوە. گەڕەکێکی خەیاڵ دروست بکەیت جیاواز لەوەی گەڕەکێک دروست بکەیت کۆشکەکانی بۆنی دەوڵەمەندی لێ بێت. من لە ڕاستیدا نەمدەزانی گەڕەکێکی خەیاڵ دەبێت چۆن بێت، بەڵام دەمزانی دەبێت شتێک بێت وەک مافوورەکانی تریفەیا بەحری، شتێک بێت وەک غەزەلەکانی غەزەلنووس. دەشمزانی کە جۆرە جێگایەکی وەها بە کەسانی وەک تریفەیا بەحری و غەزەلنووس دروست ناکرێت. من بە ئەزموونی بچووک و کەمبەهای خۆمەوە دەڵێم زۆربەی بوونەوەرە خەیاڵی ڕاستەقینەکان ڕقیان لە دەسەڵاتە. بێ ئەوەی لەوە تێبگەن جوانی و لەززەتی دەسەڵات لە جوانی و لەززەتی خەیاڵ کەمتر نییە. خەیاڵ بەبێ دەسەڵات وڕێنەیەکی شیرینە. ئەوە تەنیا دەسەڵاتە دەتوانێت بوون ببەخشێتە خەیاڵ، بیکات بە حەقیقەت. ترسناکن ئەوانەی نایانەوێت جوانی ناو خەیاڵەکانیان ببنە حەقیقەت. ترسناکن ئەوانەی تێناگەن دەبێت هێزێک و پلانێکی گەورە هەبێت کە ئادەمیزانەکان هەر یەکەیان بە حوکمی شوێنی خۆی بەشێکی بچووکی ناو ئەو پلانە بێت. بەدبەختە ئەوەی لە جۆرە پلانێکی وا ڕادەکات. بەدبەختە ئەوەی جێگای ڕاستەقینەی خۆی جێ دەهێڵێت و دەیەوێت خۆی شاهەنشای خەیاڵی خۆی بێت. درێژترین. کتێبی مێژوو. درێژترین کتێبی دنیا لەسەر دەفتەرێکی ئێجگار تایبەتی و گەورە دەنووسرا. ئەو کتێبە لە ماڵی غەزەلنووس لە ناوەڕاستی ژوورێکی تایبەتیدا لەسەر مێزێکی گەورە دانرابوو. درێژی و قەوارەی دەفتەرەکە بە جۆرێک بوو نموونەی لە هیچ دەفتەرفرۆشێکی دنیا دەست نەدەکەوت. غەزەلنووس لای یەکێک لە سەحافە خەیاڵبازەکان بە کردی دابوو. کابرایەکی چاویلکە لە چاوی پیر کە لە کتێبخانەیەکی پڕ کتێبی دینیدا بەرگی بۆ ئەو دەستنووسە کۆنانە دروست دەکرد کە خەیاڵی بایازناس و پسپۆڕی تایبەت هێنابوویان بۆ ئەم شارە. لە کۆتایی سەدەی 20 و سەرەتای سەدەی 21 دا ڕۆح لە بەرە خەیاڵەکانی ئەم شارە کەوتنە نووسینەوە و کۆکردنەوەی حیکایەتەکانی مردن. پێم وایە لەو قۆناغەدا هۆشیاری مرۆڤی ئێمە بەرامبەر مردن گۆڕانکارییەکی ڕیشەیی و قووڵی بەسەردا هاتبێت. ڕەنگە هۆکاری ئەو گۆڕانکارییە بە پلەی یەکەم بگەڕێتەوە بۆ کزبوونی جەنگی ئێمە و دەوڵەتە داگیرکراوەکان. بە درێژایی سەدەی 20 مردن وەک شتێکی جوان تەماشا دەکرا. بەڵام لەگەڵ ڕاپەڕیندا مردنگەلێکی وەها ناشرین پەیدا بوون کە مردنیان لە کارێکی ڕۆمانسییەوە گۆڕی بۆ ڕووداوێکی دزێو و پوچ پوچگەرا و تاریک. ئەوکات گرووپگەلێکی زۆر هەبوون وەک ئەندازیارە خەیاڵییەکان، کوڕە سەفەرییەکان، پاسەوانانی نێرگز، کتێبپەرستەکان، ژنانی پەژموردە، کچانی باراندوو، کە پێکڕا توخبە گەورەکانی ئیمپڕاتۆرەکەی غەزەلنووسیان لەم شارەدا پێک دەهێنا. غەزەلنووس شەرۆک سەرۆک و شاهەنشای هەڵبژێردراوی ئەو تاقمە خەیاڵیانە بوو کە لە ڕێگای غەزەلەوە دەیانناسی. ئەوان هەموو لە نووسینی درێژترین کتێبی دنیادا بەشدارییان دەکرد. زۆربەیان تەنیا زانیارییان لەسەر شوێن و ماڵی قوربانییەکان کۆدەکردەوە. ئیشیان ئەوە بوو ماڵی کچانی سووتاو و ناکام دەستنیشان بکەن. شوێن ماڵی قوربانییەکانی شەڕی ناوخۆ بدۆزنەوە. دایک و باوکی ئەو کوڕانە بدۆزنەوە کە لە دەریای ئیجەدا خنکان. سۆراخی ئەو ژن و پیاوە بێسەروشوێنانە بکەن کە لەناکاو ون دەبوون و کەس شتێکی دەربارەی چارەنووسیان نەدەبیستەوە. ئەوانەی دەفتەرەکانیان دەگێڕا، ئەو دەفتەرانەی دواتر بە ناوی دەفتەرە باڵدارەکانەوە ناویان ڕۆیشت، گرووپێکی چکۆلانەی حەوت کەسی بوون کە تریفەیا بەحری سەرپەرشتی دەکردن. جگە لە تریفە، دوو کوڕ و چوار کچی دیکە تەواوی کارەکانیان دەبردە ڕێوە. ئەو گرووپە ناویان دەفتەردارەکان بوو. ناوی ئەو گرووپە هەمیشە وەک نهێنی دەمێنێتەوە و دەبێت وەک نهێنیش بمێنێتەوە. چونکە ئیشی ئەو دەفتەردارانە دەشێت لە هەر کاتێکدا بێت دووبارە دەست پێ بکاتەوە. کاری ئەوان تا ئێستا تەواو نەبووە، بۆیە هەموو ناوهێنان و ئاماژەیەکی هەڵە لەوانەیە ژیانیان بخاتە مەترسییەوە. تەنیا شتێک بتوانین لەسەر دەفتەردارەکان بیڵێین ئەوەیە کە پتر لە فریشتە دەچوون. هەندێک لەو کەسانەی دەفتەرەکانیان بینیوە، هەندێک لەو کەسانەی دەفتەردارەکانیان بینیوە، لەو باوەڕەدان ئەوان مەخلوقاتی هێند بەڕەحم و ناسکن، هیچ ئادەمیزادێک گەر نهێنیشیان بزانێت ناتوانێت ئاشکرایان بکات. وەک فریشتە بێ هیچ وادەیەکی پێشوەخت لە حەوش و ماڵی قوربانیەکاندا دەردەکەوتن. ئەو کات وادە و شێوەی ئەو دەرکەوتنە زۆربەی کات غەزەلنووس و حەسەنی پیزۆی گوڵاو دایاندەنا. شتەکان بە جۆرێک ڕێکدەخران هیچ دەفتەردارێک نەکەوێتە بۆسەیەکی کتوپڕەوە. پیزۆ ئەندازیاری ڕاستەقینەی نەخشەکان بوو. کەسێک بوو هەموو زانیاریەکانی خۆی لەبارەی خۆشاردنەوە و خۆگۆڕین و خۆ دەربازکردنەوە لەو بوارەدا خستە کار. ئەوەی ئێستاش سەیرە و شوێنی وا شوێنی بڕوا نییە، هەستانی تریفەیا بەحرییە بە سەرپەرشتیکردنی گەشتی دەفتەردارەکان. خۆتان دەزانن خانمی یا بەحری بەردەوام هەستی دەکرد جانەوەرێکی گەورە بە دوایەوەیەتی. ئیدی چۆن چۆتە ژێر باری وەها کارێکەوە کە خاڵی نییە لە ترسی کتوپڕ و هەڵوێستی لەناکاو. وەک دواتر و دوای سۆراخ و تێفیکرینێکی زۆر تێگەیشتم، وەک دواتر و دوای سۆراخ و تێفیکرینێکی زۆر پێی گەیشتم، پێدەچێت خانم تەنیا بۆ خۆڕزگارکردن لەو ترسانە، یاخود بەگژداچوونەوی ئەو جانەوەرە خەیاڵیانەی ناو ژیانی، بەو کارە هەستابێت.